سڵاو ئازیزانم لە هەرکوێیەکن بەختەوەریتان بۆ دەخوازم بەشێکی تری کتێبی گەشتی ژیانی مەسعود محەمەدتان بۆ دەخوێنینەوە. کوڕی دووەمی حاجی ڕەسواغا ناوی خدراغا بوو. ئەسەری شەپڕوویەکی سووکی بەسەر دەم و لێڕانەوە مابوو، بەڵام تا بڵێی قسەخۆش بوو. ئەوسا لە بەهرەی قسەخۆشیەکەی بەڵەد نەبووم، دوای چارەکە سەدەیەک بە هاتوچۆی بەردەوام بۆ پشدەر لێی شارەزا بووم و بووینە برادەری جانی بە جانی. خدراغا لێیان دەگێڕایەوە کە لەگەڵ ورچ تێک ئاڵاوە و بە خەنجەر ورچەکەی کوشتووە. دواتر خۆی بۆمی گێڕایەوە کە لەگەڵ دوو کەسی دیکە سوێند دەخۆن بەیەکەوە بچن بۆ کوشتنی ورچێکی زەرەری لە مەڕ و ماڵ دابوو. دووەکەی دی تەڵاقیش دەهاوێن، بەڵام خدراغا ئەوسا بێژم بووە، دەچن بۆ ئەو کەرخەی کە بە زۆری ورچەکەی لێ دیتراوە. لەپڕ ورچەکە لە بن بەرد و تەڕاشی ژێر پێیانەوە بە هۆڕەهۆڕ لێیان هەڵدەستێتە سەر پاشوان. هەردوو برادەرە سوێند خواردووەکەی هەڵدێن بۆ ئەو بەری خڕێکی بە تەنیشتیانەوە بووە، تانوتیش لە خدراغا دەدەن خۆ ڕزگار بکا. خدراغا سوێندەکەی لە بیر ناچێ. ورچەکە مێزی لێ دەدا و دەکەوێتە دڕندەیی و هەڵگڵۆفتنی. خدراغاش خەریکی خەنجەرکێشان دەبێ، بانگۆز دەبن بۆ لێژایی و لێک جودا دەبنەوە. خۆ و تاڵا خدراغا دەکەوێتە باری سەرەوە و ورچەش لە بەرەو ژێری ئەو. کە تێک هەڵدەقرژێنەوە خدراغا دەرفەتی باشتر بووە و بۆی دەگونجێ ورچەکە بداتە بەر خەنجەران. ورچەکەی کوشتبوو، بەڵام بۆ خۆشی برینی زۆری لە ورچەکە هەڵگرتبوو، بە تەداوی کردن چاک ببۆوە. خدراغا لە مارت یا نیسانی 1964 کۆچی دوایی کرد. مەحموداغا کوڕی سێیەمی حاجی ڕەسواغا، چونکە جیرانمان بوو لە هێرۆ پتر لەوانی دیکە ئاشنامان بوو. لە زووەوە پێوەی دیار بوو مرۆیەکی لێهاتوو، تەنانەت لە موناسەبەدا کە وەفدی پشدەر دەچێ بۆ تاران و دیدەنی ڕەزاشا، بەر ساڵی 1927 کە ئێمە لە پشدەر بووین دەکا نوێنەری تایەفەی مەحموداغا ئەو مەحموداغایە بووە، وەک بشزانم زۆری وتوێژ لەگەڵ ڕەزاشادا ئەو کردبووی. تایەفەی مەحموداغا بە سەرۆکایەتی عەباسی مەحموداغا دژی ئینگلیزەکان بوون، تەنانەت لێی هەڵگەڕانەوە و لە نزیک دەربەندی ڕەمکان بە دیوی بیتوێندا شکاندیان و کوشتارێکی قورسیان لێکردن. مەحموداغای حاجی ڕەسواغا کە برازای عەباساغا بوو لە پاش مردنی عەباساغا وابزانم ساڵی 1946 بوو بە دەمڕاستی تایەفەی پشدەر و هەمیشەش لە بزوتنەوەی نیشتیمانی کوردایەتی نزیک بووە. لە ساڵی 1955 بە ناکات و لەپڕ کۆچی دوایی کرد. ناوە ناوە گەڕانی ئێرە و ئەوێمان دەکرد و نیوەڕۆژەمان لای یەکێک لەو خزم و دۆستانە دەخوارد کە چووینە سەردانی ماڵی خدراغا، وەک لە بیرمە هۆبەیان لە شوێنێک بوو پێیان دەگوت قوڵێ گەڵان. فەتحی ئەو ناوەی وەها دەگۆڕی هەموو جاران خەڵقەکەی لە قاقا دەهێنا. کوردی گوتەنی، ئەوی ئەو دەیگوت نایەتە گوتنێ. ئەوسا لە کوڕانی خدراغا هەر برایمم دیت کە سێیەم کوڕی بوو. لە منیش گچکەتر بوو یەک بە کەڵکی برادەریم نەدەهات. عەلی کوڕە گەورەی بوو ئەو سەفەرە نەمدیت. دوای چەندین ساڵ لە 1940 سەردانی سندۆڵانم کردەوە عەلی خدراغام دیت. عومەر کوڕی دووەمی کە من بووم بە نائیب ئەویش لە پشدەر بوو. لە نەوادیری عومەری خدراغا شتێک دەگێڕمەوە خۆمی تێدا تێشکاو بووم. تازە ڕێی ڕانیە بۆ ئۆتۆمبیل کرابۆوە، ڕۆژێکی هاوینە بە تەلەفۆن ڕێککەوتین کە ئێمە لە کۆیەوە و خاڵەکانم لە ڕانیەوە بچین بۆ چنارۆک و ئەو ڕۆژە ڕاببوێرین. ئێمە بەر لەوان گەیشتینە قۆناغ چونکە ڕێمان نزیکتر بوو. خۆشمان خانەخوێ بووین. منیش لە ژێر جلەکانەوە بە جامەم لەبەر بوو بۆ دەمی حەسانەوە. خاڵەکانم شێخ خدر و شێخ حوسێن کوڕی حاجی سەید گەیشتن. عومەری خدراغاش لەگەڵیاندا بوو. دوای بەینێک کەوتینە سەرباری خۆلێک کێشانەوە پاڵکەوتن، من جلەکانم لەبەر خۆ داکەند و بە بیجامەوە دانیشتمەوە. عومەری خدراغا کە دیتی کێفێکم داڕنی و کێفێکی دیکەی لە بندا بوو، بێ وەستان گوتی، فڵانە کەس، وەڵایی هەر دەڵێی سەفەرتاسی بوویت. خوا هەڵناگرێ قسەکەی زۆر خۆش بوو، ڕەنگە بە هەموو عومریشی هەر سێ چوار قسەی وەهای بۆ هاتبێ. ئەوسا مەحمود ئاغا کوڕی ئەوتۆی نەبوو لە تەمەنێکدا من بیبینم، ڕەنگە جارێ منداڵی نەبووبێ. دایکم پتر مایەوە لە ئێمەی منداڵی و سێ ئافرەتەکەی دیکە، وابزانم یا عیسمەت پەلەی کرد ئیتر نازانم لەبەر چی بوو، دەزانم پێش هاتنەوەمان بە ماوەیەک دایکم دڵی بەبەر نەوەستا لە ترسی دڕندەیی وەکوو ورچ من لەسەر زەوی بنووم. کەپریان کرد بۆ نووستنم. ڕەنگە هەر ئەو ترس و تەقیەیە هۆی هاندانی دایەنەکەم بووبێ لە پەلە کردن. چەند پیاوێکی ماڵی شێخ حەسەن بەگەڵمان کەوتن و بەرەو گەرمێن بووینەوە. کە لە دەربەند هاتینە دیوی بیتوێن، ڕێی گەڕانەوەمان گۆڕی، قۆناغمان بردی بردە ماڵی خاڵە خدرم لە سەیداوای نزیک ڕانیە. کچێکی حەلیمە ناو و کوڕە گەورەی جەلال ئەوە بوون لەگەڵیان بخافڵێین چونکە لە تەمەندا نزیکی یەکدی بووین. من جارێکی دیکە حەلیمەی کچی خاڵم نەدیتەوە هەتا جوانەمەرگ بوو، بەڵام لەگەڵ کاک جەلال بە درێژایی ڕۆژگار خزمایی و دۆستایی و براییمان هەتا ئێستاش بەردەوام بووە. چونکە هەوای ئەو ناوە بیتوێنییە و هاوین گەرمە، یەک شەو ماینەوە و بەڕێکەوتین بۆ سنارۆک، کەپریان حازر کردبوو، یان حازر کرا و لەوێ هاوینەکەی کە مابووی بەسەرمان برد. نازانم چۆناوچۆنی گەڕامەوە کۆیە و باوکم دیت، لەو بابەتە هیچم بیر نەماوە. ئەو سەفەرەی پشدەر چاوکردنەوەیەک بوو بۆ من. دنیا هەر ئەوەندە نەبوو کە لە کۆیە و دەوروبەری چاوم پێی دەکەوت. خەڵکیش بە خۆ و داب و دەستوور جۆری ژیانیانەوە هەر ئەوانە نەبوون کە لێیان ڕاهاتبووم. ئەو شاخە دوورانەی بە خەیاڵیش تێیاندا نەدەگەڕام، سەرنەرم بوون بۆ ژێر سمی وڵاغی کە سوار ببووم. خاکەکەشی بۆ ژێر بازی یاری و غارێنم تەسلیمم ڕووی کاغەز لووس و لێک بوو. لە ڕاستیدا بە پووش و دڕک و قەسڵ و کرت و غەرداڵ و قۆپی و ڕەن بانووەکانیەوە لە دەموچاوی ڕقهەڵستاو و گرژتر بوو. لە دوای ئەو سەفەرەوە کەسانێکی لە پشدەر و لای ڕانیە دەهاتن بەلامەوە لە جاران ئاشناتر بوون. باشتریان تێدەگەیشتم. خولاسە بێ ئەوەی ئەوسا بە وردی لە ئاکامی سەفەرەکەم بگەم، پەردەیەک لە سەر ڕووی مەجهول هەڵدرایەوە، چونکە هەرێمی ڕۆژهەڵاتی چنارۆک تا ئەو هاوینە وەک ژووری داخراو بوو. من منداڵانە ئاشنایەتیم بە کۆیە و هەندێ شوێنی وەکوو پێپازۆک و جەلیەوە هەبوو، بەڵام بە عومری خۆم دوو کیلۆمەتر بەرەو ڕۆژهەڵات لە چنارۆک تێنەپەڕیبووم، بەو سەفەرە شەقڵی ئەو تەڵەسمبەندەم شکاند. لە دڵی هەموو منداڵێکدا، بگرە هەموو کەسێکدا مەیلی زاڵبوون بەسەر کاری زەحمەتدا هەیە، تا ئەوەی وەها دەبێ لە پێناو سەرنەرمکردنی شتێکی مەیلەو و دوورەدەست، خەڵک خۆی دەهاوێتە مەترسییەوە. بۆ خۆت لێک بدەوە چەند کەس تا ئێستا لە هەوڵی سەرکەوتنی لووتە شاخە سەرسەختەکان تێچووە، هەروا بە ڕێوەشن بۆ تێچوونی تازە بە تازە. منیش لە تەمەنی هەشت ساڵیمدا مومکینکردنی نامومکینی تێپەڕین بە تەنگی خدران و بڕینی دەشتی بیتوێن و ئاوابوون بە دەربەندا بۆ دیوی پشدەر و گەڕان و ڕاوکردن لە کەمەری شاخەکانی هێندەی شکاندنی تەڵسمی باغی فازهری ناو داستانی ئەمیر ئەرسەلان تامەزرۆییمی شکاند. لەوە بەولاوە کە کاروانی توجارەکانی کۆیە لە ڕانیە و قەڵادزەوە بە چنارۆکدا دەگەڕان بۆ کۆیە سامی هاتنەوەیان لە دوورستانی ئەرزی موقەدەس بە سەرمدا نەدەهات. ئینجا چی بوو لە قەڵادزەوە هاتوونەتەوە، خۆ من چوار سەعاتە ڕێگەش بەو لای قەڵادزەوە ڕۆیشتووم. بە تاژیەوە شوێن ڕێویش کەوتووم. لەو ئاوە ساردانەی ناو شاخەکانیشم خواردۆتەوە. چاک بوو بەر لەوەی کژی بە سەر بچێ، ئەو وشەیەی تاژی بە بیری هێنامەوە کە شێخ حەسەن سێ تاژی زۆر جوان و پەسەند و نازگیراوی هەبوون ناویان سەقەر، سەرهەنگ و جەیران بوو. زۆر ڕۆژان ئەو تاژیانە دەتگوت لە بەرەو خەڵقە دەپاڕێنەوە بۆ ڕاو. وەها دەبوو لە خۆوە دەچوونە ڕاو بە کەروێشکی مردارەوە دەهاتنەوە. ئەغڵەب کەروێشکەکەشیان دەخستە ئاخوڕی وڵاغەکەی شێخ حەسەنەوە. بە هەمەحاڵ ئەو گەشتەی پشدەری لە تەجرەبەی منداڵیمدا بازدانێک بوو بۆ دەرەوەی پەرژینی دەوران دەوری هەڵسوکەوتی منداڵیم بگەڕێمەوە بۆ قوتابخانەکەم. لە سەرەتاکانی خوێندنمدا بووم چەند قوتابییەکی لەوانەی دەیانناسم دوای تێپەڕاندنی ئەزموونی بەکالۆریای پۆلی شەشەم و بەسەرچوونی کژی هاوینە چوونە بەغدا بۆ خوێندن. لەوانە کاک مەجیدی ئامۆزام و مەلا نافعی مەلا سەبوح و ڕەفیقی تاهیر چەلەبی بوون. مەلا نافع لە قوتابخانەی سنایع و دوەکەی دیکە لە سانەوی مەرکەزی وەرگیران. دوورکەوتنەوەی کاک مەجید هەلێکی ڕێکخست کە کاغەزی بۆ بنووسین و وەڵامی لێ وەربگرینەوە. یەک دوو نوسخە لەو نامانە ماون کە بە خەتی پلەی پۆلی دووەم و فکری ئەو تەمەنەم نووسیوە. نامەکان وەک چاوەڕوان دەکرێ بە کوردی نووسراون. خەتەکەیان دەخوێنرێتەوە. ئیملاکەشیان لە خوێندنی ئەوساوە هاتووە. وردە هەواڵ و نوکتە و سافیلکەی ئەو کاتەیان تێدایە، وەک ئەوەی کە داوا لە کاک مەجید دەکەم کاتێک گەڕایەوە بۆ کۆیە هەندێک سۆراو و سپیاو بە دیاری بۆ پلکە ئامینە بهێنێ. ئەو پلکە ئامینەیە ئافرەتێکی سەرسپی ڕووگەشی یارانی بوو. بەشی زۆری ساڵی لە ماڵی مامم ڕادەبوارد، چی دەشم نووسی بە مەجلیس بۆم دەخوێندەوە و تێر و پڕ هەموومان پێدەکەنین. پێکەنینی ئەو سەردەمانە تەمسیلی شارلی شاپلن و عادل ئیمامی نەدەویست. مەلا نافع مەکتەبی تەواو نەکرد و تەنها ساڵێکی لە بەغدا ڕابوارد. کاک مەجیدیش وابزانم لە ساڵی دووەمی خوێندنی دووچاری قەزاو قەدەرێکی خەتەرناک بوو، لەگەڵ چەند هەڤاڵێکی خۆی لە شارع الرشید بەرەو قۆناغیان دێنەوە، سەرخۆشێک ڕێیان پێ دەگرێ و دەکەوێتە مشت و مڕی بێهۆشانەی سەرخۆشی لەگەڵیاندا تاکو یەخەگیری کاک مەجید بووە چەقۆیەکی قەسابانی پێ دەبێ لە پەڵاسووەکانی بن پیلی دەدات برینێکی بێ ڕەزای تێ خستبوو. هەڤاڵەکانی خێرا دەیگەیەننە خەستەخانەی مەجیدیە. مامیشم لە بەغدا بووبوو خەبەری دەدەنێ و بەو کاتە ڕادەگا کە دەیبەن بۆ عەمەلیات. مامم دەیگێڕایەوە دەیگوت، یەکێک لە دکتۆرەکان بە دکتۆرێکی دیکەی دەگوت، لولا العظام لفتک بالاحشاء. نەشی دەزانی مامم باوکی ئەو بریندارەیە. ئەو ڕووداوە بووە هۆی تەگەرە لە خوێندنی کاک مەجید. بەینێک لە خەستەخانە بوو، کە دەرهات خوێندنی پێ نەدەکرا. ئیتر ئەو ساڵە هاتەوە کۆیە. لە بیرمە بە بۆنەی سەلامەتی کاک مەجید دوای هاتنەوەیان لە بەغدا بە ماوەیەک، مامم مەولوودێکی گەورەی بەڵاگێڕانە کرد تا بڵێی قەوغا و قەڵەباڵغ بوو. کاک مەجید جارێکی دیکە بۆی نەڕەخسا بچێتەوە بەغدا بۆ خوێندن، دوای تێپەڕینی کژی هاوینە چووە قوتابخانەی ناوەندی لە هەولێر. مەکتەبی سەرەتایی کۆیە لەو ساڵانەی کۆتایی 1920 دا شوێنێکی دیاری لە کۆمەڵایەتیدا هەبوو، جگە لە هەندێ مێشک تەسک کە بە هەموو بابەتی تازە قەڵس دەبن، خەڵقی کۆیە ڕێزیان لە مەکتەب و مامۆستاکان دەنا. قوتابی کە دەگەیشتە پۆلی پێنج و شەش بە چاوێکی تایبەتی سەیر دەکرا و لە ڕیزی پیاوان دادەنرا. لە زۆر باردا گوتراوە لێرەشدا دەیڵێمەوە، باوکم پشتگیرییەکی بەهێزی لە مەکتەب دەکرد و بە قسە و بە کردەوەش لە چاکە و پێشخستنی مەکتەبی نوێ خەریک بوو. لە مەجلیسەکانی خۆی و لە دوانەکانی ڕەمەزان زۆر جار باسی مەکتەب و بابەتە بەکەڵکەکانی کتێبە نوێیەکانی دەکرد. جارێکیان لەسەر مەسەلەیەکی دینی قوتابییەکی هەژاری ئەوسا، ڕەشید عارف کە دواتر بوو بە دەوڵەمەندێکی ناسراوی بەغدا، لەگەڵ مامۆستاکەی کە مەشرەبی بۆ لای سەلماندنی هەموو قسەی کۆنی نەدەچۆوە، لێیان بووە کێشە و ڕەشید قسەی مامۆستاکەی نەسەلماند. مەسەلەکە گەیشتەوە لای باوکم. بە ئاشکرا و لە قەڵەباڵغیدا باوکم پشتگیری لە ڕایەکەی ڕەشید کرد و کێشەکەی بە قازانجی ئەو ساغ کردەوە. ڕەشیدیش جارەها و بارەها تا کۆتایی ژیانی ئەو مەسەلەی باس دەکردەوە و خۆی پێ هەڵدەداوە و حەقیشی بوو. لە هەڵبەستدا باوکم تەمای چاکە و بەرژەوەندی بە قوتابی و قوتابخانەکەیانەوە پێوەند کردووە. ئەمە بەیتێکی نموونەیە لەو هەڵبەستانە. خاسە نەوباوەکانی مەکتەبی کۆ، دەبنە پشت و پەناهی میللەتی خۆ. مەدحی بابەتەکانی دەرسی مەکتەبی کردووە. عیلمی تەبیعەت عیلمی خودایە، قالە و قەوەلە گشتی هەبایە، عیلمی کیمیات گەر نەخوێندووە، بەخوا نازانی خوا چی کردووە. لە هەموو ئاهەنگەکانی مەکتەبی سەرەتایی و دواتریش کە قوتابخانەی ناوەندی کرایەوە، لە ئاهەنگەکانی ئەوێشدا باوکم حازر دەبوو. زۆر جارانیش گوتاری کردنەوەی ئاهەنگ هی ئەو دەبوو. دوو تەمسیل لە قوتابخانەی سەرەتایی پێشکەش کرا. لە هەردواندا باوکم بە گوتاری کاریگەر پشتگیری لەو هونەرە کرد تا ئەوەی لە یەکەم جاردا تەمسیلی دانا بە پێداویستیەکی سەردەم. لەو ڕووەوە بە یەکێک لە، فروض الکفایی، لە قەڵەمدا کە بە پێی فەرمانی ئایین پشتگوێ خستنی دەبێتە تاوانی گشتی وەک ئەوەی کە لە ئاواییدا بانگ نەدرێ یان نوێژ لە سەر مردوو نەکرێ. لەو ئاهەنگانەدا کە باوکم حازر دەبوو هەرچی گەورە پیاو و ناسراوەکانی کۆیەش هەیە پێڕەویان لەوە دەکرد. قوتابی لەو ساڵانەی بیستەکاندا جلکی کوردیان لەبەر دەکرد، بە دەگمەن نەبێ جلکی ئەفەندیانە لە بەر قوتابیانەوە نەدەدیترا، مەگەر کوڕە مامورێکی غەریبە بوایە کە لە شاری خۆی جلکی تازەی پۆشیبێ. چونکە ئەو غەریبەی لە موسڵ و بەغداوە هاتبایە هەڵبەت جلکی کوردی لەبەر نەدەکرد. بەڵام تێشیاندا هەبوو کە زۆر دەمانەوە دەبوون بە کۆیی. هەر لە بیرمە ڕۆژێکیان لە دەرسدا بووین مودیر عەبدوڕەحمان شەرەف دوو کوڕی نەناسراوی چاکەت و پانتۆڵ لەبەری لەگەڵ خۆیدا هێنا بۆ ژوورەوە. یەکەم نیگام وەها لێیان بەسەهوو چوو سنووری نەبێ. وام هاتە بەرچاو کە یەکجار کەڵەگەتن کەچی بە لای کورتیدا بوون. تومە زەمانە کوڕی ملاحیزی تازەی گومرک ئەحمەد عیزەتی کەرکووکی بوون. گەورەکەیان مێدحەت و گچکەکەشیان شەوکەت ناو بوون. ئەو دوو کوڕە لە ئاکامدا وەها ئۆگریان بە کۆیەوە گرت و هێندەش تەبیات خۆش بوون، بە تایبەتی مەدحەتیان دەتگوت لە هەوەڵەوە خزم بە کۆیێ بوون. ئێستاکە نازانم شەوکەت لە چدایە، بەڵام مەدحەتیان بەداخەوە چەند ساڵێکە دووچاری نەخۆشی شەپڕە بووە. کوڕێکی محەمەد بۆتە کۆیی و جیرانی خانەخوێی کۆیێمە کە ماڵی کاک مەجیدی ئامۆزامە، مەدحەتیش وابزانم بردرا بۆ سلێمانی. باوکیان هەتا ئینحیساریش لە چلەکاندا داندرا، هەر مودیری گومرگ بوو لە کۆیێ و یەکەم سەرۆک لیژنەی فەحسی توتن لە کۆیێ ئەو بوو. وابزانم کە یەکەم جار جلکی ئەفەندیانەم لەبەر کرد قوتابی پۆلی چوارەم بووم، ئەمما برا عەجایب شەرمێک گرتمی، هەتا لێی ڕاهاتم و شکڵم پێوە گرت، هەر دەتدیت جلکە کوردیەکەم لەبەر دەکرد یان کە لە کۆڵانە تووشی ناسیاوێک دەبووم ڕێگەم بە لایەکی دیکەدا دەگۆڕی. کە گەیشتمە ئەو تەمەنە پرچ و کاکۆڵیشم بڕیبوو. بە باشی دێتەوە یادم کە پرچەکەم نەما گوڵینگی شەدەی کوردیم بە پێستی مل و بناگوێیان دەکەوت پێی ناڕەحەت دەبوو. هەتا بە چەند ڕۆژان لەوێش ڕاهاتم موەکانیشیان بە پێی عادەت بە زێڕ هەڵکێشا و کردیانە سەدەقە. وەستای سەرتاشی ئەو دەمە کە پیاوە ماقووڵەکانی کۆیە هەموویان یان زۆربەیان سەریان بەو دەتاشی وەستا مەعرووفی کامەلا بوو. هەر جارە بە خۆ و تاقم و شاگردەوە دەهاتە ماڵمان بۆ سەر و قەڵەمی باوکم و تەراشی منیش. لە هاوینیشدا جارێکی دەهاتە چنارۆک بۆ ئەو مەبەستە، دوای عەسر بەرەو شار دەبۆوە. ئەو ڕۆژە کە دەهاتە چنارۆک لە بەرژەوەندی ڕۆژانەی دەبورد. وەستا مەعروف لە بنەماڵەیەکی قەدیمی کۆیە بوو. زۆر ڕێزی لێ دەنرا. دوکانیشی شێوەی دیوەخانەی هەبوو کە ئەگەر یەکێک بە سەر کورسیی تەراشەوە بایە، چەندین کەسی دیکە جغارە بە دەست و چایە لە بەردەم لەسەر تەختەکانی دوکان دادەنیشتن و کۆڕی قسە و سوحبەتیان گەرم دەکرد. کورە گەورەی مەستا مەعروف، حەمەد ئەمین، بە یەک و دوو ساڵ یان پتریش لە من گچکەتر بوو. بەڵام ئەو فەرقە لە تەمەنی پاشتردا خۆ نانوێنێ. ئیتر بووینە برادەر و لە یەک باوەڕی سیاسیدا خۆمان دیتەوە. ئێستاکە لە کۆیە خانەنشینە. لە نامەی تایبەتیدا بۆی نووسیم کە دایکی جەمیل سدقی زەهاوی، پیرۆز خان لە تایەفەی ئەوان بووە. پێشتر دەمزانی کە دایکی جەمیل سدقی کۆیەیی بووە، بەڵام تا ئەو نامەی مامۆستا حەمەدەمین بیرم نەدەکردەوە لە تیرە و تایەفەکەی. زرکی ئەفەندیانە لەو ڕۆژانەدا فەرمانێکی وەزارەتی مەعاریف لە بەغداوە بەسەر قوتابیانیدا سەپاند. لە هەوەڵەوە قوتابییە هەڵکشاوەکان بوون بە ئەفەندی، بەڵام وردە وردە فەرمانەکە پشتگوێ خرا. ئیتر جلکی قوتابیەکان بوو بە هەڕەمە. قوتابی هەژار هەبوو ئەو جلکەی پێ نەدەکڕا. هاوڕێکانیان و خێرومەندان و تاڕادەیەک مامۆستاکان خۆیان بە بارمتە جلکیان بۆ کردن. چاوپۆشیشیان لە هەندێکیان کرد. لە پۆلی یەکەم یا دووەم بووم قوتابییەکی هاوتەمەنم لە ڕەواندزەوە هات، باوکی نوری باوێلاغا، کرا بە معاون شوڕتەی کۆیە. دوو کوڕی هەبوو، گەورەکەیان ناوی سەباح بوو لە ئێمە هەڵکشاوتر بوو. بچووکەکەشیان سمکۆ کەمێک لە من گەورەتر بوو. هاتە پۆلی ئێمە. لە هەوەڵەوە نەگونجاین، بەڵام زوو بە زوو بووینە برادەر. منداڵێکی بەزیپک و زرینگ بوو. بە خۆیشی دەنازی، ئەگەر لە یاری و گەپی منداڵانەماندا هەموو یاریکەران هاوتەمەن باینایە، ئەو دەبوو بە دەمڕاستی لایەنێک و منیش بە دەمڕاستی لایەنەکەی دیکە. بەڵام ئەگەر منداڵی لە ئێمە هەراشتر بەشداریان کردبایە، ئەو و من دەکەوتینە یەک لایەن. ئەم سەباحەی نوری باویلاغا لە شەڕی هەرای ڕەشید عالی کوژرا. باوکی لە بەندیخانە بوو، ویستی بە جانفیدایی کردن لە شەڕ دژی ئینگلیزەکان بتوانێ داوای بەخشینی باوکی بکات، کەچی خۆی تێدا چوو، باوکیشی هەر لە بەندیخانەدا مایەوە تا مەودای حوکمەکەی بەسەر برد. دواتر لە ئاڵقەیەکی دیکەدا تووشی ئەم بەسەرهاتە دێمەوە کە نوری باوێلاغای تێدا حوکم درا. نوریاغای معاونی شورتە لە بنەماڵەیەکی ناسراوی ڕەواندز بوو، بێ ئەوەی مووچەخۆری حکوومەت بێ ڕێزی لێ دەنرا. زۆر دۆستی باوکم بوو. هەر وەک لەگەڵ هەموو پیاوە بەرچاوەکانی کۆیەدا دۆست بوو، بەڵام وابزانم لەگەڵ باوکمدا ڕەفتاری تایبەتی هەبوو. دەیزانی باوکم حەز لە دەنگی خۆش دەکات، گرامۆفۆنێکی باشی هەبوو، بە قەوانی خۆشی ئەوساکەی مونیرەلمەهدییەوە ناوناوەیەک داوەتیەکی شەوانەی باوکمی دەکرد. مامم و من و چەند کەسێکی دیکەی محەڕەم لە خزمەتیدا دەچووین بۆ خواردن و بۆ بیستن. لەبیرمە دوو قەوانی مونیرە یەکێکیان شکوت فەقالەت ئەوەی دیکەشیان ئەلمانی مانی بوو. من شەیدای هەردووکیان بووم. هەر لەو سەروبەرەدا کە دەگوترا کەلسومێک پەیدا بووە منیرەی بەجێهێشتۆتەوە بە توندی قسەکەم ڕەت دەکردەوە و لەوانەش بووم هەرای بۆ بنێمەوە هەتاکو دەنگیم 20 چ ببیەم. ئەوەندە لە منیرە هەڵکشابوو ئاسمان و ڕێسمان. لە سەرەتاوە سێ قەوانم لێ 20. الشک یحیی الغرام، انا علی کیفک و دە الحب کان من سنین. گۆرانی یەکەم لەو تەمەنە شلکەمدا وەهای دەهەژاندم و مچڕکی پێدا دەهێنام و بە جۆرێک لە دەروونمدا کاریگەر دەبوو هەموو شتێکی لە بیر دەبردمەوە و ئەو شەوەی گۆرانیەکەم ببیستایە ڕۆژی دوایی هەر لەگەڵ خەیاڵی ئەودا دەژیام. تا ئێستاش کە دەیبیستم دەچمە بارێکی دیکەوە. لەو ساڵانەی دواییدا گوێم لە عەبدولوەهاب بوو لە بیرەوەری کەلسومدا وەهای ڕاگەیاند کە ئەویش لە یەکەم بیستنی دەنگی کەلسومەوە شەیدای بووە. بە دەنگێکی بێ هاوتای داناوە کە پێشتر وێنەی نەبووە. گوتی، لە ئاست دەنگی کەلسومدا نە لەحن نە شیعری گۆرانییەکە و نە تیپی مۆسیقا هیچیان نموودیان نەبوو. لە بیرمە ئەمانەی بە ولا حاجە حیساب کردن. بەڵام لێرەدا دەبێ بڵێم دەنگی ئەو ئافرەتە هەتا زستانی نێوان ساڵانی 1949 و 1950 بێ کۆسپ و تەگەرە نمای کرد و لە هەر قۆناغێک بوایە لوتکەی ئیمکانی ئەو قۆناغەی دەکردەوە. لەو زستانەدا بۆ یەکەم جار دووچاری ناساغییەک بوو ناچاری کرد بچێ بۆ لەندەن بە نیازی تەداوی. لە دوای ئەو ناساغییەوە تا مردنی 1975 تەنها چوار پێنج جار توانی بگاتەوە تۆقەڵەی بەرزایی جاران. کەلسومیش و عەبدولوەهابیش بەختیار بوون لەوەدا کە ساڵی 1964 گەیشتنەوە یەک. کەلسوم ئاهەنگەکانی عەبدولوەهاب بۆی بوون بە داروەکاز چونکە دەنگەکەی ئەو هێزەی نەمابوو بێ نیاز بێ لە هەموو شت. عەبدولوەهابیش توانی حورمەتی مۆسیقاکەی خۆی بپارێزێ لە توغیاتی دەنگە ئیعجازکارەکەی جارانی کەلسوم چونکە بێگومان لە چلەکان و سییەکاندا هیچ ئاهەنگ لەحنێک نەبوو بتوانێ دەیەکی هێزی دەنگی ئەوسای کەلسوم بمژێ. کە دەکرایەوە دەریا و فەرتەنە و بورکانی هەڵدەڕشت. لەحنی بەستەزمان دەبووە قاوت بەدەم ڕەشەباوە. ڕاستیەکەی دەنگی کەلسوم وەهای کرد لە بیستنی گۆرانی عادەتی بتۆرێم. ئەگەر گۆرانیبێژ ئاگرۆچکەی لە دەمارەکانمدا هەڵنەگیرساندبایە بە فلسێکم نەدەکڕی. ئێستاکەش هەر وەهام و پتریش بەلای مەرجی قورسدا بوومەتەوە بۆ پەسەندکردنی گۆرانی. لەوەشدا چ سووچێکم نییە، چونکە هەر وەک لەوحەی ڕەسم یان پەیکەری پەیکەرتراش یان بەرەو خوار بێن بێین و بڵێین بەڕە و مافوور و چێشتی نیسکێنە ئەگەر عەیبیان هەبوو پێیاندا هەڵناڵێین. کە عەیبەکەش لە چاوان شەقی ڕەفزیان دەکەین. هەروەهاش گۆرانی کە بریتییە لە دەنگ و ئاهەنگ و مۆسیقا و وشە، هەر کامێکیان ناتەواو بوو نرخی گۆرانییەکە بەرەو خوار دادەشکێنێ. لەمەو پێش خەڵک زۆر گوێی نەدەدایە غەیری دەنگ، بەڵام ئێستاکە گۆرانییەکە بەرەو خوار، بەڵام ئێستاکە شیعر و ئامێرەکانی مۆسیقا و ئاهەنگ پشکێکی گرنگی گۆرانی بۆ خۆیان دەدزنەوە. تا ئەوەی دەتوانم بڵێم لە زۆر باردا دەنگی گۆرانیبێژ دەبێتە کەفەلولکەیەک بەسەر لوزەی مۆسیقا و ئاهەنگدا، کە من زۆری تێدا ناڕەحەت دەبم، چونکا دەوری دەنگ لە پلەی یەکەمی گرنگیدا بەرەژێر دەبێتەوە بۆ هیچ. هەر لەبیرمە لە سەرەتاکانی چلەکاندا کە تازە هاتبوومە بەغدا بۆ خوێندن لە حقوق، دەمەو عەسرێکیان لای کاکە حەمەی خانەقا بووم، گۆرانیبێژێکی کورد لە ڕادیۆ خەریکی لۆرە لۆرێک بوو بە حاڵ بۆی دەبووە گۆرانی. پیاوی تاین نەیکردە نامەردی لە نیوەدێڕی دووەمی بەیتێکی گۆرانیەکەی ئەم گەوهەرانەی قەڵاشت. خواردنی یارم شەکر و شیر و پەنیرە. بێ مەبەست لەگەڵ کاکە حەمە دامانە پێکەنینێک لێی نەدەوەستاینەوە. کە هەر هاتمە ئەو مەیدانەوە با ئەمە بڵێم. لەوەتەی عێراق گۆرانی دەڵێ تا ئێستا هیچ شیعرێکی گۆرانی بە قەدەر لا خەبەر لا چڤیە لا حامز حلو سەرکەوتوون نەبووە. هیچ کامێکیش هێندەی ئەو بێ تالا نەبووە، چونکە ئاهەنگەکەی، لەحنەکەی لە چاو خۆیدا هەر دەڵێی کراسی جانگە بە بەر باڵای پەڕیەوە. ئەم شیعرە لە ڕیزی شیعرەکانی حوسێن السەیدی میسرە وەک ساکن قەسادی حەیاتی ئەنت ئەگەر نەڵێم لێیان تێپەڕیوە. خوێنەر بمبەخشێ لەم لابازەی هێنامیە ناو باسی گۆرانی کە دەبێ لە سەرەتاوە بیرەوەری منداڵیم و هەڵکردنەوەی گۆشی ڕایەڵەی ئەو تەمەنەم بەرەو ئەم لایەنەی بردم. زۆریشم قسە پێیە بەڵام ڕووپەڕەیان پێ پڕ ناکەمەوە بە سێ ئامۆژگاری لێیان دەرباز دەبم. یەک. شاعیر دەبێ ئاگاداری لایەنی سازان و نەسازانی جیرانەتی وشەکان بێ لە هەڵبەستدا، واتە خۆی بپارێزێ لەوەی بە عەرەبی پێی دەڵێن تنافر الحروف. دوو. ئاهەنگساز ئاگادار بێ لەوەی نەفەسی لەحن لەگەڵ نەفەسی شیعر پێکەڵ پێک بن تاکوو لە ماڵەوە نەبێتە لا مەڵاوە یان نەبێتە پێشەوەمانە وەک کە گوێمان لێیە و پێشی ناڕەحەتین. سێ. گۆرانیبێژ نەکا لە سەری زمانیەوە خولیای شیعر سارد بکاتەوە، دەبێ لە قوڵایی دڵیەوە باوەڕی بە کڵپەی هەڵبەست هەبێ، دەنا دەچێتە ڕیزی ئەوانەی بەر لە دەیان ساڵ بەستێیان بۆ مەیموون دەگوت هەر هەتا تەقڵەبازی پێ بکەن. شاعیر و ئاهەنگساز و گۆرانیبێژی کوردیش تێکڕایان نەیانتوانیوە تا ئێستا بەرهەمێک بخوڵقێنن لەتەک ئەڵڵاوەیسیدا خۆ بنوێنێ. بگەڕێمەوە بۆ قوتابخانە. نوری باویلاغا زۆر نەمایەوە، دوای نەقڵبوونی سمکۆم نەدیتەوە، هەتا گەیشتمە پۆلی دووەمی حقوقی بەڕێکەوت لە قاوەخانەیەکی بەغدا بەیەکدی گەیشتین. ئەو لە سەردەقی منداڵی گەورە ببوو، هیچ نەگۆڕابوو، بەڵام من چووبوومە شکڵێکی جوداوە لەوەی ئەو پێمیەوە دیتبوو. پێشی گوتم زۆر گۆڕاوی، لەو سەفەرەیدا چەند جارێکیان بەیەکەوە دانیشتین و عەنباری قسەمان هەڵڕشت. لەوە بەولاوە چاوم پێی نەکەوتەوە، هەتا لە شەستەکاندا یان کەمێک وەهاوەتر کۆچی دوایی کرد. وابزانم لە پۆلی دووەم یان سێیەم بووم، یەکەم جار قوتابییەکی وێنە نامەئلووفم دیت، کەڵەگەتتر بوو لە هاوتەمەنانی، نامۆیشی پێوە دیار بوو، جلکیشی لە ی منداڵی کۆیەی نەدەکرد. ئەمیان یونس ڕەوف دڵدار بوو، زۆر ئاگاداری خۆی بوو کە لاڵییەکەی لێ بە عەیب نەگیرێ، هەر ئەم خۆگیرییەشی وەهای کرد ئەو دەمە لە نزیکەوە یەکدی نەناسین، ئەویش زۆر نەمایەوە و بۆ شوێنی دیکە چووە خوێندن. لە سەرەتاکانی خوێندنمدا موعجیزەی ئۆتۆمبیلم دیت، دەنگ بڵاو بۆوە کە ڕێگەی ئۆتۆمبیل خەریکە بگاتە کۆیە. ئەوانەی ئوتویان نەدیتبوو گوێ گوێ کوڕ بوون بۆ ئەو ڕۆژەی پاڵەوانی چاوەڕوانکراو بگاتە شار. منیش لەوانە بووم هەر ناویم بیستبوو، ڕۆژێکیان بیستم ئۆتۆ هاتە ناو شار، چونکا ڕێگەکەی کە لە هەولێرەوە دەهات دوور لە ماڵی ئێمەوە بوو لە خۆوە نەدەهاتە بەر چاو، دەبوو من بۆی بچم، بەڵام هەستی ئارەزوویەکی ئەوتۆم نەدەکرد بە دوایدا بگەڕێم. لە لێکدانەوەی وردا بۆم دەردەکەوێ هۆی بێ ئارەزوویم ترسێکی دەروونی بووە لە دەعبایەکی لەش ئاسنی هەناو ئاگرینی بە گرموهۆڕ کە پێشتر لەو هەرێمەدا نەدەدیترا. لە ماڵی خۆمانەوە نەمدیت شتێکی کەس نەدیتووی کەس نەبیستووی بێ وێنە ئێواران لە بەردەمی قشڵەی پۆلیسان بە تەنیشت جێگەی تۆپی ڕەمەزانانەوە ڕادەگیرا. لە جیاتی گەراج کە جارێ پەیدا نەببوو، بەڵام لەو دوورەوە ئەگەر شێر و پڵنگیش بوایە جێی ترس نەبوو. دووسێ ڕۆژ تێپەڕی ئەگەر نەڵێم هەفتە ئینجا بڕیارم دا بچم بۆ دیتنی. لەگەڵ چەند کەسێکی هاوتەمەنمدا نزیکی عەسر بەرەو ئەو شوێنە چووین کە دەگوترا بە ڕۆژ ئۆتۆی لێ ڕادەگیرێ. لە مزگەوتی گەورە تێپەڕین گەیشتینە سەرەتای شوورەی سەرا، لەنەکاو گڕەگڕێک هات و لەپڕ لە سووچی دیوارێکەوە کە تەنها 20 مەترێک لە ئێمەوە دوور بوو، دێوێکی چوارپێچکەی خێوەت بەسەری هەڕەشەکەری شەڕفرۆش بزۆز پێچی دایەوە و شاڵاوی هێنا. کورد دەڵێ ڕۆح لە جێیەکی قایمە و نایەتە دەرێ. قسەیەکی ڕاستیان گوتووە، باوەڕم نییە تا ئەو ڕۆژە ترسی ئەوتۆم ڕێنیشتبێ. بیرم لە هەڵاتن نەکرد. وەک بڵێی بە قەناعەتی ئەو دەمەم ڕزگار بوون بە هەڵاتن لە ئیمکاندا نەبووبێ. بە هەموو هێزمەوە خۆم بە دیواری سەراوە چرساند و دەستم لە بەردی دیوارەکە قایم دەکرد کە گەچی دەوران دەوری بەری دابوو بە زەقی لە دیوار هاتبووە دەرێ. دەمویست دیوار شەق بێت و ئاوای ئەو دیوی دیکەم بکات. ماوەی ترسەکەم بریتی بوو لە 10 15 سانیە چونکە ئۆتۆ لەو ماوەیەدا ئێمەی بەجێهێشت و لە بیسی هەنگاو بەو لادا وەستا و خەڵکیش تێی وەرهاتن، بێترس و بێ کۆمە لێکردن تومەز خەڵخەکە لەو چەند ڕۆژە لێی ڕاهاتبوون. ئێستاکە نازانم دوای ئەمە من چیم کرد، بەڵام لەوانە نەبووم دوای ئەو ترسە و داچڵەکانە یەکسەر چووبێتمە دیار ئۆتۆکە. بە کورتی ئۆتۆ دەنووسم لە جیاتی ئۆتۆمبێل کە یانزدە جاران قەڵەمی لێ هەڵدەئەنگوێرێ و بۆ نووسینی ئەو هەموو کەرت و خاڵ و نیشانانە. وەک لە بیرمە یەکەم کۆیی کە ئۆتۆی کڕیبێ تاجرێک بوو حاجی محەمەدەمین لچۆ، ئەو دەمە لە هەمووان بە پارەتر بوو. ئۆتۆکەی بۆ کرێ بوو. سایەقێکی بۆ ڕاگرتبوو ناوی مەمۆ بوو. من لەو منداڵییەمدا خولیام چبووە سەر وێنەکێشانی ئۆتۆ. ئیتر بە قەڵەمی ڕەساس پرۆفایلی ساکاری ئۆتۆی چوارپێچکەییم دەکێشا و لە ژێریەوە بە خەتی منداڵانەم دەمنووسی، ترومبێل حاجی محەمەدەمین لچۆ، مەمۆ. ڕەنگە نووسیبێتم مەموو، چونکە دەرسی ئیملامان کوردی بوو. وابزانم لە پۆلی دووەمەوە دەستمان کرد بە ئیملای عەرەبی. حاجی محەمەدەمین دوو کوڕی کە لە من گەورەتری هەبووە، لەبەر نازی دەوڵەمەندی خوێندنیان پچڕ پچڕ بوو. زووش وازیان لێ هێنا. گەورەکەیان ناوی عومەر، ئەوی گچکەیان ناوی بەکر بوو. حاجی بۆ خۆی لە زەرەری تووتن ئیفلاسی کرد و ساڵانی کۆتایی عومری بە فەقیری ڕابوارد. کوڕەکانی دوای دەوری هەرزەکاری کەوتنە سەرباری گوزەران، عومەر بوو بە سایەق، گەلێ جار لەگەڵی دەبووم بە هاوڕێی سەفەر، زۆریش دڵم پێی دەکرایەوە، چونکە پەروەردەی ڕێز ڕاگرتن بوو. قسەی لەوجەڕی ئەهلی گەراجی بە زاردا نەدەهات و دەیزانی بە پێی شەخس ڕەفتار بکات. ئەویش زوو مرد، بەڵام وابزانم دوای بەکری برا بچووکی ماوەیەک ژیا. هاوڕێکانم ساڵانی خوێندنی سەرەتاییم چەندم حەز دەکرد یەکە یەکە باسی خۆتان و بنەماڵەتان بکەم، هانام بۆ چەندین کەسیش برد کە کورتەیەکی باسی خۆیانم بۆ بنووسن، کە دەستم دایە نووسینی گەشتی ژیانم لە بیرم بوو کە دەگەمە باسی پلەی خوێندنم بە ناچاری لە مامۆستاکانم و لە هاوڕێکانم دەدوێم. کە لێشیان بدوێم وەها شیرینە بیانهێنمە بەر ڕووناکییەوە. لە سەرەتاوە تکام لەوانە کرد کە دەنگم پێیان ڕادەگەیشت کورتەیەکی باسی بنەماڵەیانم بۆ بنووسن، چەند کەسێکیان نووسیان، هێندێکیشیان بەڵێنیان داوە، زۆریشیان لێم دوور بوون بایی ئەوەی دەنگم نەیانگاتێم. ئێستا لەم کاتەدا پێویستم بە کورتەی باسی بنەماڵەی دوو هاوڕێی ئەو پلەیەم هەیە کە برادەریمان لە سنوور بەدەر بوو. لە هیچ لایەکیشەوە سەر و سۆراغی بنەماڵەکەیانم چنگ نەکەوتووە. ئەو دوو برادەرەم بە پێی تەمەن یەکەمیان عەبدوڕەحمانی مامۆستا مەلا سادق بوو، ئەوی دیکەیان حەمیدی تاهیر چەلەبی بوو. لە تەمەندا من بچووکترینیان بووم، بەڵام لە خوێندندا بەر لەوان چووبوومە مەکتەب. عەبدوڕەحمان جگە لە هاوڕێیەتی مەکتەب پەیوەندی باوکیشی بە باوکمەوە کە هێندەی مامم لێی نزیک بوو وەهای کرد ببینە برادەر. ماڵی ئەوان لە گەڕەکی ئێمە مەیلەو دوور بوو، نەدەشیا بەشداری گەمە و گەپی عەسرانە و شەوانەمان ببێ، بەڵام چەندی لە مەکتەب دەبووین و لە زۆر سەروبەری هەڵسوکەوتی وەزعی ڕکابەری و لێکتۆرانی نێوان قوتابییەکاندا کە ڕووی لە ئێمەش دەکرد، من و عەبدولڕەحمان و عەبدولحەمید یەکدیمان دەگرتەوە. عەبدولحەمید هەم لە بەر جیرانەتیمان و هەم لە بەر دۆستایەتیی نێوان هەردوو بنەماڵەدا کە لە کۆنەوە بەردەوام بووە تا ئەوەی تاهیر چەلەبی بە درێژایی عومری وەزیفەی واتە بەر لە تەقاعود بوونی شەوانە دەهاتە لای باوکم. هەتا بڵێی ئۆگرم بوو. بڕوا ناکەم لەو ڕووپەڕی لە ڕووپەڕی برادەری منداڵاندا کەس باسێکی خوێندبێتەوە، دۆستایەتییەکی هێندەی دۆستایەتی ئەو سێیەمانی بەهێز نیشان دابێ. من ساڵێک لە پێش عەبدولحەمید وابزانم عەبدولڕەحمانیش بووم، لە ماوەی پێنج ساڵی هاوڕێیی مەکتەبمان هەرگیزاو هەرگیز هیچ کامێکمان بایی سەری دەرزی دڵی دوەکەی دیکەی نەڕەنجاند. سەڵاحی ئامۆزام لەگەڵ مندا دانووی نەدەکوڵا. هەر بۆیەشی بوو کە زۆر جاران نەیدەوێرا لە ترسی باوکی پڕکێشی لە من بکات، شەڕی بەو هاوڕێیانەم دەفرۆشت بە تایبەتی عەبدولحەمید، چونکە بە پێی جیرانەتیمان پترم لەگەڵدا دەبوو، بۆیە ڕقی لەو پتر بوو. لە نێوان قوتابی منداڵدا وردە حسابی برادەری و تۆران و ڕالێبوون و خۆشنەویستن و ئەو جۆرە هەستانە جیهانێکی سەربەخۆ بۆ هەر یەکێک لەو قوتابیانە ساز دەدا کە بە پێی تەمەن و دەسەڵات و هۆش تێبڕکردن بە قەدەر وەتەنگهاتنی سەرۆک وەزیرێک لە ئیزرابی کرێکاران وەتەنگ دێت. منداڵ هەیە وەک جوندی فەرمانی لە خۆ گەورەتر و دەسەڵاتدارتر بێ هەرا دەسەلمێنێ، هی وەهاش هەیە سەری بە بڕندان بە بێدەسەڵاتی و کۆڵداناندا ناهێنێ. من خۆم لە بارێکی کۆمەڵایەتی ئەوتۆدا بووم، لێم بە عەیبێکی گەورە دەگیرا ترسم لەم و ئەو پێوە دیار بێ یان نازی کوڕی خاوەن دەسەڵات ڕابگرم. ئەو وەزعەم بۆ ئەوەی بردم کە لەگەڵ سادقی جەمیلاغا قایمقام بوو بە شەڕ بێم، هەرچەند لە من بە عومرتر و کەڵەگەتتریش بوو، بەڵام کە تێک ئاڵاین خستم. عەبدولخالقی فەتاحاغای عەوڵاغا کە پورزای من و خزمی بنەماڵەی سادقیشە چاوی لەو تێکە هەڵقژانەمان بوو. ئێستاش ناوناوە لە مناسەبەدا دەیگێڕێتەوە، پێی ناوێ من بڵێم. لەو دەمانەدا بە شەڕهاتن لەگەڵ کوڕی جەمیلاغای سەرۆکی حەوێزیان و قایمقامی شار شتێک بوو قوتابییەکان خۆیان لێ دەدزیەوە. هەرچی من بووم چاوکراوەتر بووم، چونکە بە زۆری جەمیلاغا و براگەورەکانی دیکەم دەدیت لای باوکم یان لای باوکم لای ئەوان. گەلێک جارانیش بۆ منداڵییەوە لەسەر سینییەک لەگەڵ باوکم و جەمیلاغا نانم دەخوارد. تەنانەت لە منداڵیمدا کە زۆر حەزم لە پاقلاوە دەکرد، بە زۆری سینییە پاقلاوەم بۆ دەهات یان لە ماڵی جەمیلاغاوە یان لە ماڵی مەلا ئەحمەداغای سلێماناغای غەفوورییەوە. خولاسە من کۆمەم لە کەس نەدەکرد. دوای ئەو تێکهەڵقژانەش بە زوویی بووینەوە برادەر. پتریش لە جاران لە یەکسی نزیک بووینەوە، چونکە لە نێوان دوو بنەماڵەی حەوێزی و جەلیلزاداندا خزمایەتی و دۆستایەتی هەبوو. باپیرم و باوکم لە ئافرەتی حەوێزی بوون. هەروەهاش مامەکانی باوکم. جەمیلاغا پوورێکی منی مارە کردبوو، کوڕی دووەمی جەمالاغا پوورزام بوو. پوورێکی دیکەشم بوو بۆ خێزانی برایەکی. لە کوڕانی گەرەکی خۆمان حەمەدی حاجی سەعید حاجی حەوێز هەتا خوێندی لێم نزیک بوو. یەکێکی دیکەش مەجیدی حاجی فەقێ عەوڵا لە ڕێی پەیوەندی باوکی بە باوکمەوە بە برادەرم حیساب دەکرا. لە من هەراشتر بوو، بەڵام تا بڵێی دوورە شەڕ و سەرەخۆ بوو. لەو ساڵانەی دواییدا ئەمری خوای کرد. کوڕێکی ناسیاومە ناوی دلاوەرە، هاتوچۆی دەکرد بۆ دانانی مەکینەی مریشکان لە نزیک کۆیە، لێم پرسی، ئەرێ ئێوە هێلکە دەکەن یا جوچکە هەڵدێنن؟ وابزانم جوچکە پەروەردە دەکەن. باسی سەروبەری دوژمنایەتی و شەڕە چەپۆڵۆکی و تێکهەڵقژانی قوتابییەکان کە من و ئەو دوو برادەرەم عەبدولڕەحمان و عەبدولحەمید هەمیشە لایەنێکی گرنگی بوون، دوای گێڕانەوەی یەکەم سەفەرم بۆ هەولێر سەرەی دێت. گەیشبوومە پۆلی چوارەم باوکم لە سەفەرێکی بۆ هەولێر منیشی برد بۆ دنیایەکی تازە بابەت کە تەواوکەری تازەیەکەی دنیای پشدەر بوو. من ئاگاداری هیچ شتێک نەبووم کە ڕۆژێکیان باوکم تێیگەیاندم لەگەڵ خۆیدا دەمبا بۆ سەفەری لای هەولێر بە بۆنەی وەفاتی شێخ مارفی شێخ عەبدولکەریمی بەرزنجی کە سەرۆک و براگەورەی بنەماڵەکە بوو. ماڵیشی لە دێی هەڵەجە لە دوورایی سێ سەعات ڕێ بە سواری وڵاغە بەرزە بەرەو ڕۆژهەڵاتی مەیلەو باشوورەوە بوو. باوکم بۆ تازیخانەی بنەماڵەکە دەچوو. شێخ مارف پیاوێکی کەڵەمێردی ئایینی، دنیایی، بە دەسەڵاتی خاوەن تەکیە و دیوەخانە بوو کە هەمیشە دێیەکەی لەبەر زۆری میوان و مرید و خاوەن ڕجایان دەتگوت کارێزە بازاڕە. مەسرەفی لە داهاتی دێیەکانی دەکرد نەک لە دەست و دیاری مریدەکانی کە خۆی تەریقەتی بە کەس نەدەدا. ئەو مریدەی لێی کۆدەبوونەوە هی شێخی دیکە بوون. هۆی دوورکەوتنەوەی لە کۆیە و گیرسانەوەی بە هەڵەجەی نزیک هەولێر حیکایەتێکی بەدواوەیە. شێخێک دێتە کۆیە لە سەردەمی شێخ عەبدولکەریمی باوکی شێخ مارفدا، ئیدیعای سەیدایەتی دەکات و لە پەنا ئەو ئیدیعایەدا خۆ دەژێنێ. لە سەرەتاوە زۆر ڕێز دەبینێ لەلایەن شێخ کەریمەوە ئەغڵەب لە تەکیەکەی ئەودا بەسەر دەبا. دوایی دەزانرێ کە ئەو درەختی نەسەبی سیادەت کە خۆی پێ دەگەیەنێتە سیەیدەکان، بەرزنجە، هەڵبەستراوە و کابرا چ پەیوەندی بە سەیدایەتیەوە نیە. لەوەوە شێخ کەریم بە توندی تێی ڕادەخوڕێ کە چیدی ئەو ئیدیعایە نەکات و بەو شەجەرە نەسەبەوە خۆی هەڵنەکێشێ. کابرا دوای ئەو ڕیسوابوونە باری دادەلەنگێت و لە بەرزاییەوە بۆ نزمایی بەرەو خوار دەبێتەوە تاکو بە ناچاری دەبێتە قاوەگێڕ لە تەکیەی تاڵەبانیان. ڕۆژێکیان شێخ کەریم لە عادەتی سەردانی تەکیەی تاڵەبانیاندا دەبێت، کابرای قاوەگێڕ فنجانی قاوە بۆ شێخ کەریم ڕادەگرێ، لەو دەمەدا کە دەست دەبا قاوەکەی لێ وەردەگرێ کابرا خەنجەرێک لە پشتی شێخ کەریم دەدات. شێخ کەریم هاوار دەکات، ڕۆڵە مارف بمگەیە کوژرام. شێخ مارف لە نەدیوی باوکیەوە دەبێ ڕادەپەڕێ بۆ لای باوکی، دەبینێ خوێن لە برینی کوفارەی بەستووە کابراش خەنجەر بە دەستەوەیە. ئەویش لەو هەیەجانەدا یەک خەنجەری پڕ لە ڕق و کەسەری تۆڵە سەندنەوە لە کابرا دەدات و دەیکوژێت و بۆ خۆشی لەسەر دیوارەوە باز دەداتە کۆڵانە و دەبێتە قاچاغ لە حکومەت. شێخ کەریم لە برینەکەی بە سەلامەتی دەردەچێت، بەڵام مارف ماوەیەکی دوور و درێژ بە قاچاغی دەمێنێتەوە. لەو هەڵاتنەیدا پەیوەندی بە کۆیەوە دەبڕێت و بۆی ڕێکدەکەوێت بە زەکا و شەخسیەت و لێهاتوویی خۆی لە هەرێمی هەڵەجە و ئاخوڕە و ئەو ناوەدا نیشتەجێ بێت و خاوەنایەتی چەندین دێ بەدەستەوە بگرێ. تەکیەی بەرزنجیان لە کۆیێ هەرما، بەڵام لە پاش شێخ کەریم و هەتا ماوەیەکیش دوای وەفاتی شێخ مارف قورسایی بنەماڵەکە کەوتە هەڵەجە. من دەمزانی شێخ مارف وەفاتی کردووە، بەڵام کە باوکم بردمی بۆ هەولێر نەمدەزانی چ مەبەستێک هەیە لەو سەفەرەدا. دواتر تێگەیشتم. باوکم میوانی مەلا ئەفەندی دەبوو. لە کۆنەوە دۆستایەتی لە نێوان شێخ جەلیزادان و ماڵی باب و باپیرانی مەلا ئەفەندیدا هەبوو. وا پێدەچێ پێشتر مەلا ئەفەندی پێشنیازی کردبوو کە لە دەرفەتدا باوکم من بۆ خزمەت ئەو ببات. شێخ مارفیش هەر وەک دۆست و خزمی جەلیزادان بوو. لەگەڵ مەلا ئەفەندیش هەتا بڵێی دۆست بوو. وەک ئێستا کە ڕوونی دەکەمەوە موناسەبەی سێقۆڵی دۆستایەتی باوکم و مەلا ئەفەندی و وەفاتی شێخ مارف وەهای کرد کە ئەو دەرفەتە لەبارترین دەرفەت بێ بۆ ئەو مەبەستە بچووکەی چوونی من بۆ خزمەت مەلا ئەفەندی. شتی بچووک کە پەیوەندی بە گەورانەوە هەبوو ئەویش بایەخ پەیدا دەکات. ماڵی مەلا ئەفەندی لە دێی باداوە بوو کە لە سنووری شاری هەولێری ئەوساوە سێ کیلۆمەتر دوور بوو، ئێستاکە کەوتۆتە ناو شاری هەولێر. ماڵەکەی لە هەموو کوردستانی عێراقدا هاوتای نەبوو. لە قەشەنگی و خۆشی و ڕێکوپێکی و ئوسوڵدا دیوەخانەکەی ئەوسای دواتر ژووری دیکە و تارمە و زیادی زۆری بەسەرەوەنرا. بریتی بوو لە دوو قات. قاتی سەرەوەی ژوورێکی گەورەی دیوەخانە و ژوورێکی نووستن و تارمایەکی کرایەوەی هاوینان و هەیوانێکی بچووکی نێوان دوو ژوورەکە و ڕاڕەوێکی بۆ قادرمەی بەرەو لای ماڵەوەی هەبوو. قاتی ژێرەوەی دوو ژوور و مەتبەخێک و قاوە چاغی هەبوو. دیوی ماڵەوە پێی دەگوترا قەسر، لە ڕاستیشدا بۆ وڵاتی ئێمە بە قەسر دەژمێردرا. چ دیوەخانەی قاتی سەرەوە بێ و چ ژوورەکانی دیوی ماڵەوە بێ، هەمووی بە نەقش و نیگار و سەقفی لە دار هەڵکەندراو بوو کە وێنەی نەدەدیترا. ئەمانە هەمووی بەلاوە بنێ و تەنها باسی باغ و ڕەزی دەوری دیوەخانە و قەسرەکەی لێی بە کۆتا ناگەم. ڕێگایەکی قیرتاو نەکراو ئۆتۆی پێدا دەگەیشتە باداوە. لە دەمی دەرگای باغەکەوەش تا بەر هەیوانی دیوەخانەکە بەردڕێژ کرابوو کە نەیەڵێ قوڕ و قڵی ڕۆژی بارانە بە پێچکەی ئۆتۆ بگاتە دیوەخانەکە. هەرچەند ماڵی مەلا ئەفەندی بەولای هەموو شتێکەوە بوو کە من دیبێتم، دیسانەوە چونکە وەها بە گەشی و ڕووی خۆش و دڵی فەراحەوە بەخێر هێنراین، مەلا ئەفەندیش هێندە لەگەڵم بە لوتف و بەزەیی بوو، دەتگوت چوومەتە ماڵی مامم. ئەو پێشوازیەی لە باوکم کرا هی گێڕانەوە نییە. دواتر کە لە ساڵانی خوێندنی ناوەندیمدا هاتمە باداوە، ئینجا دوو شتم بۆ ڕوون بووە. یەکەم ئەوە بوو کە پایەی باوکم لای مەلا ئەفەندی لە چ ڕادەیەکدایە، دووەم ئەوە بوو کە شکۆ و سامی مەلا ئەفەندی و بەر و دیوەخانەی بۆ خەڵکی دیکە چ ڕادەگەیەنێ. من هەستم نەکرد چوبێتمە جێگەیەکی غەریب، کەچی دواتر دەمدیت ئەو پیاوماقوڵانەی دێن بۆ دیدەنی مەلا ئەفەندی چلۆن لە دەورەی سنووری باغەکەوە تا دیوەخانە بەو پەڕی خودداری و هەنگاو لەباری و داپێچراوی و بێدەنگیەوە بە پێیان ڕێ دەبڕن و ئەو ماوەیەی بە دیار هاتنی مەلا ئەفەندیشەوە لە دیوەخانە چاوەنۆڕی دەکەن وەک ئەوەی لە حزوور مەلیکێک دانیشتبن بە ویقار و بێ جووڵە دەمێننەوە. خولاسە مەسەلەکە زۆر دوور و قووڵ بوو. یەکەم جەمی خواردنمان هی شەو بوو. باوکم ئەگەر میوانی بێگانە نەبوایە حەزی دەکرد بە عادەتی کوردەواری لە سەر زەوی و بە دەوری سینییەوە نان بخوات. هەر بەو عادەتە لە باداوەش نانیان لە سەر سینییەکی زۆر گەورەی بان کورسییەکی نزمەوە دانا. جگە لە من وەستا تەها و دوو بەردەست لەگەڵماندا بوون، کە چووین بۆ نانخواردن باوکم وەستا تەهای تەکلیف کرد، مەلا ئەفەندی 100,000 ڕەحمەت لە گۆڕی، ئیلحاحی کرد کە دەبێ دووەکەی دیکەش بێنە سەر سینی. باوکم ڕێی نەدا، هەر نەبێ لەبەر دوو سەبەب، یەکیان ئەوە بوو کە نانیان بۆ ئاوا نەدەکرا لە وەزعی وەهادا، دووەمیان ئەوە بوو کە بە عومری خۆیان لە دیار باوکم نانیان نەخواردبوو. لە بیرمە ئەو خواردەمەنییە جۆراوجۆرە قەشەنگە پڕ لەززەتە کە سینییەکان بە پڕی ڕازاندبۆوە جۆرێک شیرینی تێدا بوو یەکجار بە دڵم بوو. کورد گوتەنی لێی تێر نەدەبووم. باوکم لەبارەی ئەو شیرنییەوە بە مەلا ئەفەندی گوت. تۆ دەزانی من خواردنێکی هێلکەی تێکەڵاو بێ ناخۆم؟ شەوی دواتر کە نان دانرا ئەو شیرنیی لەگەڵدا نەبوو. نەمکردە شەرمگیری بە مەلا ئەفەندیم گوت، ئەفەندی خۆ ئەمن هێلکە دەخۆم. قسەکەمی هێندە پێخۆش بوو پێوەی گەش بۆوە. سبەینێ نیوەڕۆ کە لە هەولێر گەڕاینەوە بۆ باداوە دیتم یەک بەلەمیان لەو شیرینییە بۆ من بە جودا هەڵگرتووە. دو ڕۆژێک دواتر کە پێشنوێژی مەغریب مەلا ئەفەندی بە عادەتی خۆی هەڵستا بۆ لای ماڵەوە بچێتەوە، دەستی گرتم و لەگەڵ خۆی بردمی بۆ دیوی حەرەم. هەموو قەسرەکەی نیشان دام. ئینجا بردمیە ژووری خۆی. لوتفێکی وەهای نواند لە خەیاڵ بەدەر بێ. کە بانگی مەغریبی دا دەستی گرتم و بردمی بۆ ژووری عیزەدین بەو نیازە تا لە نوێژ دەبێتەوە تەنها نەبم. ڕاستیەکەی لەگەڵ منداڵیشمدا ئەو هەموو نەوازشتەم پێ هەزم نەدەکرا. لە دەرفەت دەگەڕام بۆی دەرچم. ژوورەکەی عیزەدین ژوورێکی پڕ تاقم و ڕازایەوە بوو. خێزان و خوشکی مەلا ئەفەندی لەگەڵ چەند ئافرەتێکی کە نەمدەناسین لەسەر فەرش دانیشتبوون، عیزەدینیش لەسەر کورسییەک، منیش لە تەنیشت ئەوەوە بەسەر کورسییەکەوە گیرسامەوە. خێزانی لە بنەماڵەی یەعقوبی هەولێر، خاتوونێکی لێوەشاوە بوو. خوشکی مەلا ئەفەندیش کە بە نازناوی خاتوونەوە ناویان دەهێنا، هەروەها. هەردووکیشیان لەگەڵ دایکمدا ئاشنا بوون. زۆر ئەحواڵپرسییان کرد و گەلێکیان بەخێر هێنام. قاسم منداڵ بوو، خۆم لێی نزیک کردەوە و دەستیم گرت و بە ناوی پێکەوە گەڕان لە ژوورەکە دەرچووین. پێم گوت ڕێگەی چوونە دیوەخانەم نیشان بدات. ئیتر هاتمەوە لای باوکم. مەلا ئەفەندی لە شەوان زووتر هاتەوە دیوەخانە هەر بۆ ئەوەی بە نەوازشتەوە گلەییم لێ بکا. هەموو شەوێک دوای بەسەرچوونی دانیشتنی پاش نانی خەفتنان، مەلا ئەفەندی لە ماڵەوە یەک قتووی پڕاوپڕی شەوچەرە و شەکەراتی هەمەچەشنەی هەرە مومتازی بۆ دەناردم. شەوی یەکەم بە ناوی عیزەدینەوە، شەوی دووەم بە ناوی قاسمەوە، شەوی سێیەم بە ناوی خۆیەوە کە ئیتر حورمەت بۆ منداڵێکی یانزە ساڵی لەوە تێپەڕ ناکات. سبەینان من و وەستا تەها و یەکێک لە یارمەتیدەرانی باوکم دوای بەرچایی دەهاتین بۆ شار بە ئۆتۆی مەلا ئەفەندی، پاش چێشتەنگاو مەلا ئەفەندی و باوکم دەهاتنە شار لە مزگەوتەکەی قەڵا دادەنیشتن. ئێمە دەگەڕاین و دنیامان بە سەح دەکردەوە. هەتا نزیکی ئەو دەمەی کە لە قەڵاتەوە دەگەڕاینەوە بۆ باداوە. تڕمبێلەکەی مەلا ئەفەندی بە دوو جاران دەیبردینەوە. جاری دووەم مەلا ئەفەندی و باوکم و من دەهاتینەوە، پێشتر وەستا تەها و ئەوانی دیکەی دەگەیاندەوە. دوای چەند شەوان سبەینەیەکیان پاش بەرچایی بە ئۆتۆکەی مەلا ئەفەندی لە خزمەت باوکمدا چووین بۆ هەڵەجە. خەڵکەکە ئاگەداری ئەو سەردانە بوون. قەڵەباڵغی لە هەڵەجە کۆ ببۆوە، باوکم بە گەرمی سەرەخۆشی لە شێخ عەزیزی کوڕە گەورەی شێخ مارف و لە هەمووان کرد. بە دڵ و بە کوڵ و بەردەوامێک بۆ شێخ مارف گریا. لە دەمی بیستنی مەرگی شێخ مارفدا ئەم چەند دێڕەی بە عەرەبی نووسیوە. انا للە و انا الیه راجعون ضیاء عظیم و خطب جسیم توفی الشیخ و سید النبیل رجل الدنیا و الاخرە صاحب الجود و المآثر الفاخرە المعروف بالمعروف السید شیخ معروف ابن السید العظیم السید الشیخ عبدالکریم البرزنجی فی ساعة العاشرە من یوم الجمعە الخامس عشر من شهر رمضان المبارک المطابق لأول یوم من الروم سنە 1348 هیجری قەمەڕی و 1930 میلادی. لەو سەفرەدا بۆ یەکەم جار جەباری شێخ عەزیزم دیت، برایانی لە خۆ گەورەتری و مامەکانی و ئامۆزاکانی باوکی و گەلێکی دیکەش لە دانیشتوانی هەڵەجەم ئەم جارە دیتبوو، باسی کاک جەباریشم بیستبوو. زۆر کەیفم بە دیتنی هات و ئەو چەند ڕۆژەی لە هەڵەجە ماینەوە من و ئەو هەر بەیەکەوەمان ڕابوارد. ڕۆژێکیان چێشتەنگاوی قایم کردبوو، مەلا ئەفەندی گەیشتە هەڵەجە. تومەز من نەمدەزانی ئەم سەفەرەی باوکم و هاتنی مەلا ئەفەندی پێشتر بڕیاری لەسەر درابوو. زووتر مەلا ئەفەندی هاتبووە پرسەی شێخ مارف، هەم ئەم جارەش تازیمانەی نوێ کردەوە. دوای ئیسراحەتێک بوخچەیەک کە لە ئۆتۆی مەلا ئەفەندی هێنرابووە خوارێ بە دەستی باوکم و مەلا ئەفەندی کرایەوە. کەشیدەیەکی زەردی حاجیانە و عەبایەکی بە نرخی تێدا بوو. یەکێک لەو دوو مەلایە زلە کەشیدەکەی لە سەری شێخ عەزیز بەست، ئەوی دیکەش عەباکەی لەبەر کرد و بە موسافەحەی قۆڵ بۆسی موبارەک بادیان لێ کرد و لە جێی شێخ مارفیان دانا. ئێستاکە نایەتەوە بیرم لە مەلا ئەفەندی و باوکم کامیان کەشیدەکەی لە سەری شێخ عەزیز بەست و کامیان عەباکەی لەبەر کرد، بەڵام چاکم لە بیرە ئەو خەڵقە هەموو لە شکۆی ئەو دیمەنە دەستی کرد بە گریان. دوای نانی نیوەڕۆ پێش عەسر لە خزمەت مەلا ئەفەندی و باوکمدا گەڕاینەوە بۆ باداوە. ساڵی دواتر 1931 جەباری شێخ عەزیز هاتە کۆیە بۆ خوێندن. وا پێدەچێ هەتا شێخ مارف وەفاتی نەکرد خاڵە عەزیز زاتی نەکرد کوڕی خۆی بۆ مەکتەب بنێرێ. کاک جەبار لە ماڵی خاڵە سەدر کە مامی باوکی بوو لە ماڵی مامم کە پوورزای باوکی و مێردی پووری بوو بەسەری دەبرد و بە زۆری لەگەڵ تاقمی برادەرانی ئێمەی ڕادەبوارد. بەڵام بە جۆرێک کە تەدبیری لە تەدبیری کەسدا نەبوو برادەریمان گۆڕا بە باری پێچەوانەدا. کاک جەبار لە خۆ ڕازی و نازکێشراو بوو. لە تەبیاتیدا حەزی سەرپەرشتی و فەرمان دەرکردنی هەبوو. سەڵاحی ئامۆزام کە کە کوڕەپووری بوو وەک گوتم دانووی لەگەڵ مندا نەدەکوڵا بوو بە یاریدەدەری تێکچوونی بەینمان. من شەرم بە خۆ بووم. بە پیلانگێڕیم دەکرد نە پیلانگێڕیم دەکرد و نە لای کەس هیچم نەدەدرکاند. کاک جەبار بە زمان شیرینی و چاو و ڕاو ئەو ئامانجەی گرتبووە بەر کە مەیلی سەرۆکایەتیەکەی لێ خۆش دەهێنا، سەری خوێنەر نەیەشێنم، لە ماوەی ساڵێکدا هەرچی برادەری قوتابخانەم هەبوو بوون بە برادەری ئەو تاکو لە ئەنجامدا جەبهەی لای من ماینەوە من و حامیدی تاهیر چەلەبی و عەبدولڕەحمانی مەلا سادق. ئەو ساڵەی پۆلی شەشەمم 1932 بە دەردی سەر بردە سەر. نە ئاگام لە دەرس و خوێندنما نە بیرم لە زەوق و خۆشی دەکردەوە. خولیای شەو و ڕۆژم ئەوە بوو چۆناوچۆنی بە سێ کەسان بەرگری 40 کەس بکەین. بێ ئەوەی خەبەری ماڵەوە بدەم یان شکات ببەمە لای مامم. ئەگەر شەرمم لە خۆم نەکردبایە دەمتوانی چەند پیاوێک دەنگ بدەم و گرێمان بۆ بڕەوێننەوە یان خەبەری مامم بدەم کە مامۆستامان بوو، بێگومان بە تروکەی چاوێک میحنەتی زێدە قورسی ئەو ساڵەی منی بەسەر لایەنەکەی دیکەدا دەشکاندەوە. حاڵم گەیشتەوە مامۆستاکانم بە باوکم ڕابگەیەنن کە دەرسەکانم پشتگوێ دەخەم. منیش هەر جارە بە بەهانەیەک وەڵامم دەدایەوە. ئەو ساڵە حەمیدی تاهیر چەلەبی زۆری ناخۆشی دیت چونکە سەڵاح و جەباریش دەستدرێژیان لە من نەدەکرد، هەر بە پلار و توانج ئازاریان دەدام لەگەڵ حەمید زۆر تڕ بوون بە تایبەتی سەڵاح. منیش هەر جارە سەڵاح لەگەڵ حەمید بەشەڕ هاتبایە خۆم تێدەهاویشت و لەسەرم دەکردەوە، بەڵام زۆر جاران بە تەنهایی بەرەنگاری دەبوون. ئەویش هێندە مەرد بوو نە چاوی لێ دەچوقاندن نە ڕێی خۆی لە ترسی ئەوان دەگۆڕی و نە یارمەتیشی لە کەس داوا دەکرد. ڕۆژێکیان دەمەو بەهار یان ڕەنگە نیسان بوو، گروپی ئەو کۆمەڵە ناحەزە بە سەرکردەیی جەبار وڵامیان نارد بۆ من و حەمید کە ئەگەر چ غیرەتمان لەبەردایە با بچینە ژوانیان لە گردی مام جەردیس. ئەو گردە دوورە ماڵی ئێمە و لاگەڕەکی برادەرەکانی جەبار و سەڵاح بوو. هەرچەند دەمزانی بەرەو مەرگ دەڕۆین بەڵام چاری کوڕی مەرد چییە غەیری مەردایەتی. لە میعاددا بە جووتە چووین بۆ ژوانەکە. باغەڵەکانمان پڕ کرد لە گاشە بەردی لووس و لێک، پەنا بە خوا لەو سەری شارەوە دەرچووین بەرەو گردی مام جەردیس. نیمچە تابوورێک بۆمان کۆمەڵ ببوون، ڕۆیشتین هەتا لێیان نزیک بووینەوە و بایی ئەو کە دەبوو پەلامارمان بدەن، دیار بوو ئینتیزاریان دەکرد. فەرمانیان بۆ دەرچێ بە هجووم. لە ناویاندا سەمەدی جەباراغا هەبوو کە پێشتر زۆر برادەرم بوو، قسەشی بەسەر خەڵقەکەدا ڕادەکشا. هاتە پێش لێمان و گوتی، بە خودای دەبێ ئاش ببینەوە. بەسە چیدی شەڕ و هەرای پێ ناوێ. هەموومان براین. دەک زارت خۆش بێ سەمەدی جەبار. لە برادەرەکانیەوە دەنگی ناڕەزایی بەرز نەبۆوە. ئێمەش ناقایل نەبووین. هاتم بۆ دەست لەملانێ و لە یەکدی خۆش بووین، بەڵام سەڵاحی ئامۆزام دوور کەوتەوە، زۆر قسەی سووکی بە برادەرەکانی گوت کە ئێوە حەوجەیان بوونەوە. لە جیاتی شەڕیان لەگەڵدا بکەن دەست لەملانێیان دەبن. سەمەد چوو بۆی قایلی بکات، ئەو بە غار دوور کەوتەوە لێمان. تێی قووچاند بەرەو شار. سەڵاح وردە وردە کە دیتی وەکوو جاران کۆڕی شەڕ گەرم نابێ، شەویش سارد بۆوە، ئەویش سارد بۆوە. بەلای ئاشتیدا هاتەوە. لەگەڵ حەمید بە تەواوی ڕێک کەوتەوە. بەڵام لەگەڵ مندا سەرزارەکی قسەی دەکرد. ئەمانەی گوتم بە خۆشی و ناخۆشی و تاڵی و شیرینیانەوە لەو ساڵە نالەبارەی پۆلی شەشەممدا زۆری نەبرد کۆتاییان بە کارەساتێکی خوێناوی فرمێسکاوی هات. ئەزموونی کۆتایی ساڵ نزیک بووبۆوە، دەبوو بە تایبەتی من خۆ ئامادە بکەم بۆ ئەزموونی بەکالۆری. برادەرانی دیکەش هەریەکە بە قەدەر حاڵ کەوتە سەرباری خۆ حازر کردن. ئێواران من و چەند قوتابییەک دەچووینە باغێکی سەر بە چایخانەی گەرموک کە لە شیوی ڕەزان هاوینان دادەنرا و بناوانێکی لە تەنیشتەوە هەڵدەبەسترا بۆ ئاودانی چەندین باغی دامەنی خۆیەوە. حاجی قادر کە دەڵێ نموونەی جەننەتە شیوی ڕەزانی، مەبەستی ئەو شیوەیە کە ڕووباری کۆیی پێدا دەڕوات و لە هەردوو بەریەوە بۆ ماوەی سەعات و نیوێک ڕۆیشتنی پیادە ڕەز و باغی بە دەورەوەیە. ئێوارەیەکیان کە بەرەو ماڵ بووینەوە، سەرەو هەورازی شیوەکە دەهاتین، هەستم کرد لە دواوە مقۆمقۆیەک هەیە، برادەران لە ڕۆیشتن دەوەخرێنێ. منیش دەنگم دان کە درەنگە دەبێ هەنگاو هەڵێنین، تێیان گەیاندم سەڵاحی ئامۆزام دەیەوێ چەند کەسێکی لەگەڵدا بگەڕێتەوە بۆ ڕووبارەکە بە نیازی تەقاندنی بۆمبایەک کەوا چەند بەینێکە لە توودڕکەڵێنێکدا دۆزراوەتەوە و چەند جارێکیش چۆتە سوێی و دەوری هەڵاتووە. کە ئەمەم زانی هۆش لە سەرم دەرچوو. بە قسەی قورس لێیان تووڕە بووم و بە توندی ڕاپێچەکەم دام بۆ ماڵ بۆ لای ماڵەوە. سەڵاح کە لە دڵیدا لێم پڕ بوو دەستی کرد بە قسەی عەلەق مەلەقی وەک، ئەتوو ترسنۆکی، ئەتوو نایەڵی بۆمبای کافران بتەقێنین، ئەمانە و هی دیکەشی دەرپەڕاند و لێمان تۆرا و بە تەنهایی بەلایەکدا بۆ ماڵەوە چوو. تا ئەو کاتە من نەمبیستبوو بۆمبایەکی نەتەقیوی ساڵی بۆمباردنی ئینگلیزەکان لەو ڕووبارە ماوەتەوە و بە ڕێکەوت لافاوی ئەو ساڵە بە دەری خستبۆوە. ئەو ڕۆژە لە ماوەی هاتنەوەمان بەرەو ماڵ چەندی پێمکرا هاوڕێکانمم تێگەیاند کە تەقاندنی بۆمبا مەرگی پێوەیە، نابێ توخنی بکەون. دواتر زانیمەوە کەوا خێرەومەندێک مامم و ئامۆژنمی ئاگەدار کردبۆوە لەوەی سەڵاح بەتەمایە بۆمباکەی ڕووبار بتەقێنێ. تومەز خەڵکێکی زۆر بەم بۆمبایەی زانیبوو کەچی هیچ کەس بیری لەوە نەدەکردەوە. هەر نەبێ بەلای حکوومەتدا بچێت و داوای چارەیەکی ئەو بۆمبایەی لێ بکات. من بەو ئامۆژگاریانەی کە کردم دڵنیا بووم و لە چەند ڕۆژێکدا بە تەواوی بۆمباکەم فەرامۆش کرد. دەوری دە ڕۆژێکیان نەختێک کەمتر تێپەڕی، ئێوارەیەکیان بە عادەتی ڕۆژانی پێشوو بەرەو ئەو باغە چووین کە سەعیمان لێ دەکرد. کاک جەبار و من یەکدیمان گرتەوە، برادەرەکانی دیکە هیچ تاکێکیان ئەو ڕۆژە دەرنەکەوتن. کە هاوڕێیانی پۆلی خۆم دووکەسی دیکە ئەو ئێوارەیە لە باغەکە حازر بوون، یەکێکیان سەمەدی حاجی تەها و ئەوی دیکەشیان ئەحمەد کەمال ناوێکی کەرکوکی بوو لە سێبەری نەنکیدا دەژیا و خۆی تاقانە و تاکە خوشکێکی هەبوو کە نازانم چۆناوچۆنی لە کۆیە گیرسابوونەوە. ئەو چوار کەسە بە دەوری کورسییەکی نزمی بچووکەوە دوای چایە خواردنەوە خەریکی سەعی کردن بووین. لەنەکاو گرمەیەک هات گەلێک بەدهەشتتر لە هی بروسکە. هەر چوارمان بەرەو پشت بووین بەڵام خۆمان گرتەوە. ئەحمەد کەمال وەها شێوا ڕەنگی سەوز بوو. ڕاستیەکەی کەمی مابوو بمرێ. هەرەو وەزعی ئەویش ئێمەی خەریک کرد تا ئەوەی نەزانین دنیای ئەو گرمەیە چ باسە. کاتێک ئاگادار بووینەوە هەستمان کرد خەڵقی چایخانەکە کە لە کەلێنی پەرژینی باغەکەوە دیار بوون وەها تێک دەهاوێن بە عاجباتی. قیژە و هەرا و چ بوو چ بوو دنیای پڕ کردبوو. لە یەکێکم بەدی کرد گوتی چەند ڕۆژێکە دەستی تێوەردەدەن. ئەوساش بیرم لە بۆمبا نەکردەوە، زۆر بە بێ مەعنایی وەهام زانی مەبەستی دەست تێوەردانی تفەنگە. وەختێک لووزەی خەڵقەکە جمی بەرەو لای سەرووی ڕووبارەکە، ئێمەش لە باخجەکە دەرهاتین. جارێ نازانین چی ڕوویداوە، بەڵام دیار بوو ئەوەی قەوماوە شتێکی گەورەیە. بە قەڵەباڵغیدا تێپەڕین بەرەو ئەو بەری ڕووبارەکە لە سەرەتای ئەو ڕێگایەی کە ئێواران لێوە بەرەو شار هەڵدەکشێین، لووت و بزووت گەیشتمە حەمیدی تاهیر چەلەبی، بەڵام چۆن حەمیدێک؟ لەشی یەک پارچە خوێن، ڕووی هەڵپڕووکاو، جلکی شڕم بڕم، کوفارەی خوێن لە قۆڵی چەپیەوە سەر دەکا. حەمید ناسیمیەوە لە گەرمەوگەرمی بریندارییەوە هەستی بە خۆی نەدەکرد، ڕێگەی دەبڕی بەرەو شار. بە گریان و لوورەی ناڵینەوە گوتی، هەموویان مردن. سەڵاح سەری پێوە نەمایە. بابەڕەسووڵ مرد، کەس نەما. کە ئەمەم 20 ئینجا زانیم بۆمبا کاری خۆی کردووە، لەو دەمەدا کە کەس ئاگای لە کەس نەمابوو، بە تایبەتی ئەوانەی قەسابخانەکەیان دیتبوو وڕ ببوون، من هیچم پێ نەدەکرا، خۆ گەر بشم ویستبایە ئەو عالەمەم لێ نەدەگەڕان هیچ بکەم. خەڵقیش لە حەمید وروکان ئیتر بیرم لەوە کردەوە کە خەبەر دەگاتەوە شار خوا دەزانێ چۆناوچۆنی بە باوکم دەگات. بە پەلە هەنگاوم هەڵێنا بەرەو ماڵ. کە هاتمەوە حەوشەی ماڵەوە باوکم دیت لە شوێنی عادەتی خۆی دانیشتبوو بەڵام ڕەنگ لە ڕووی نەمابوو. هەرئەوەندە چاوی پێم کەوت و دڵی تەسکین بوو گەڕامەوە بۆ لای دەرگای دەرەوە. کە من لە شیپانەی دەرگا دوو دەریەکەمدا ئاوای کۆڵان بووم حەمید بە سواری گوێدرێژ و خەڵق بە دەوریەوە گەیشتنە بەر دەرگاکە. دوای تێپەڕینی ئەو تاقمی ئافرەتان لەگەڵ مامۆژنم بە سینگکوتان لە ڕووبار دەهاتنەوە، شاری کۆیە لە سەرەتاوە شەقژا. دواتر وەها کپ و خامۆش بوو، کوردی گوتەنی دەتگوت خۆڵ و دۆت بەسەردا کردووە. ژمارەی کوژراوەکان پێنج بوون، سەڵاح و تاقانەی خاڵە عەلی مامی مامۆژنم کە ناوی بابە ڕەسووڵ بوو، هێندەی پەڕەسێلکە لە شەڕ و بێ زەڕ بوو، ئامۆزایەکی حەمیدی تایر چەلەبی کە بە ناوی باپیری حاجی عەبدوڵا کرابۆوە پێیان دەگوت بابەکە، دوو کوڕی منداڵ کە بەڕێکەوت لە نزیکیانەوە مەڕی دابەستە دەلەوەڕێنن، حەمیدیش هەر بە کوژراو حیساب بوو، ئەجەل لێی گەڕا. پاش پتر لە مانگێک کە حەمید کەوتە بارێک بتوانم قسەی لەگەڵ بکەم لێم پرسی چۆن کەتنەکەتان کرد، گوتی سەڵاح ئێمەی کۆکردەوە بۆ تەقاندنی ماڵی کافر. بابەرەسوڵ زۆر پاڕابۆوە واز بێنن سەڵاح نەیسەلماندبوو. پێیەک لە پاش یەکێک لە پێش لە شەرمان بەگەڵیان دەکەوێ. کە دەگەنە جێگەی بۆمباکە ئەو دوو منداڵە لەوێ دەبینن سەڵاح تەماعی کۆترە تەقڵەبازیان لەبەر دەنێ کە بۆمباکەی لە ناو دڕوکان بۆ دەربهێنن ڕازی نابن و خەریکی مەڕ لەوەڕاندن دەبن سەڵاح خۆی دەریدەهێنێ. چەند جاران بارزی دادەدەن ناتەقێ تاکوو بابەکە کە منداڵێکی وردی زیرەکی دەستڕەنگین بوو، چەند جەڕ و بڕغی لە بۆمباکە دەکاتەوە و کفەکفی لێوە دێت، ئەوجار سەڵاح بەردێکی ڕووبار لە سەر زیخەڵان دادەنێ و بۆمباکە دەباتە سەر سەری و بە بەردەکەی دادەدات. ئینجا دەتەقێ. حەمید دەیگوت بەتەمابووین بەر لە تەقینی هەڵبێین. دەشبێ وەها بووبێ، دەنا کەس نایێ بەو جۆرە ئاگر لە عومری خۆی بەربدات. بۆمبا ئەوەی کردی کردی، بەڵام ئێمە جارێ قەرزداری قەزا و قەدەر بووین. دایکم لە سەردانی خزمانی سندۆڵان بوو، کوڕێکی کۆرپەی بەرمەمکانی مەجیدەدین کە دەتگوت پارچە ئەڵماسە، لە کۆیێ بەجێ مابوو، لای دایانی کەکچی ئامۆزای باوکم کاکە مەلای مەلا حەبیب بوو. هەر لە ماڵی خۆمان بەخێوی دەکرد. سێ ڕۆژێک بەسەر مردنی سەڵاحدا تێپەڕیبوو، جارێ شین بە گەرمی دەگەرا، ئەم برایەم زیڕەی تێوەستا. دایە گریانێک کە لێ ژیر نەدەبۆوە. وەهاش بە هەژمەت دەگریا دڵی خەڵقەکەی بۆ دەبوو بە ئاو. چەندێکی دکتۆر سەڵاح سوریەیی بوو حەکیمی خۆماڵی خەریکی بوون، ئەو منداڵە لە گریان نەوەستا. چوار ڕۆژی بێ وچان و بێ پشوو ئەو بەستەزمانە گریا. من تەحەمولم نەدەما لە ماڵەوە دەردەچووم. ڕۆژی چوارەم نوزەی پێ مابوو. لەشیشی وەک گوڵی بێ ئاو لە سیس بووندا بوو. هەتا هێزی مابوو لە بێئۆقرەیی خۆی لەم باوەشەوە بۆ باوەشی یەکێکی دیکە هەڵدەدا، لەویشەوە بۆ یەکێکی دیکە. کەس لەو بەینە خەوی نەبوو. خۆراک وەک زەقنەبووت بوو. هەتا نوزە و هەناسەی بەیەکەوە وەستان. ئاگری مەجیدەدین لە دڵماندا ساڵەهای ساڵ زیندوو بوو، بە تایبەتی دایکم کە بەسەر تەرمیشی ڕانەگەیشت، نەشیزانی مردووە، هەتا لەبەر خەبەری سەڵاح هاتەوە کۆیە. بەم وەزعە من چوومە ئیمتیحانەوە، بەڵام ڕێکەوتێکی تاقانە لە مێژووی ئیمتیحانی بەکالۆری قوتابخانەی سەرەتایی لەو ساڵەدا ڕوویدا. بڕیارێک هات لە مەرکەزەوە کە بەر لە بەکالۆری قوتابیەکان ئیمتیحان داخیلی یان زاراوەیەکی وەکو داخیلی لەگەڵدا بۆ بکرێن لەلایەن مامۆستاکانیانەوە، ئەوەی لەو ئەزموونە دەرچوو دواتر بەشداری بکات لە ئەزموونی بەکالۆری. وابزانم لەو ئەزموونە هەموو قوتابیەکان دەرچوێنران، زۆری نەبرد فەرمانێکی نوێ هات کە ئەو ئەزموونە لە جاتی بەکالۆری حساب بکرێت. بۆمباکەی ئەو ساڵە 1932 کە ئەو کۆمەڵە منداڵەی کوشت لە هەموو ناوچەکانی کوردەواری دەنگی دایەوە، چونکە ئەوسا وەک سەردەمی ئێستاکە نەبوو باسی کوشتن بایەخی نەمابێ. تەقینەوەی بۆمباش لەو ڕۆژگارەدا لە دەگمەن دەگمەنتر بوو، بەڵام سەیر لەوەدا بوو کەوا هەرچەند کارەساتەکە لە دڵاندا کاریگەر بوو بەتایبەتی لە خەڵقی کۆیە، تەنها شاعیرێکی بەری بانان کە ناویم لە بیر نەماوە هەڵبەستێکی لاواندنەوەی بۆ ئەو قوتابیانە هۆنیەوە. تۆ سەیری ڕێکەوت یان قەزاو قەدەر بکە. لە هەموو بۆمبارانی ساڵی 1922 هێندەی ئەو تاکە بۆمبای دە ساڵ بەسەرداچووی لم لێنیشتووی ژەنگ هەڵێنا و زەرەر لە گیان نەکەوت. ڕوونکردنەوە، بە پێی بەڵێنی کە داومە بۆ تیشک خستنە سەر دەوروبەری ئەو ناوانەی دێنە ناو نووسینمەوە لێرەدا کورتەیەکی ڕابردووی بنەماڵەی شێخ کەریمی بەرزنجی کۆیە دەنووسمەوە بەو جۆرەی کە لە کاک حەمیدی خاڵە سەدرەوەم بۆ هاتووە. لە شێخ حەسەنی گڵەزەردەوە دەست پێ بکەین بەرەو ژێر چونکە بەرەژوور پێویست بە لێدوانی نییە و شەجەرەی بێگومان هەیە ڕوونی دەکاتەوە خەڵکیش دەیزانێ. شێخ حەسەن هەشت کوڕی هەبووە، کوڕی هەرە بچووکی ناوی شێخ کەریمی هەشتەزینی بووە. ئەم شێخ کەریمە سێ کوڕی هەبووە، شێخ سەلام و شێخ ئەحمەد و شێخ محەمەد. شێخ سەلام و شێخ ئەحمەد هاتوونەتە کۆیە، بەڵام مێژووی هاتنیان نەزانراوە. شێخ سەلام برا گەورە بووە، لە کۆیە مردووە، قەبریشی لە گۆڕستانە مەشهوورەکەی دەروێش خدرە. کوڕەکانی چوون بۆ حیجاز و شەرق لە ئەردەن. لە ساڵی 1928 یەک لە نەوەکانی سەید محەمەد نەسرەت بە سەردانی خزمانی هاتۆتە کوردستان، ماوەیەک لە هەڵەجە و کۆیە لای خزمان بەسەری بردووە. کاک حەمید دەنووسێ، ساڵی 1948 چوومە شام و سەردانم لەو سەید محەممەد نەسرەتە کرد. پیر ببوو. کوڕێکیشی هەبوو نەبیل ناو، دوای مەرگی شێخ سەلام برا بچووکەکەی کە شێخ ئەحمەد بووە لە شوێنی دەبێتە تەکیە نشین. ئەم شێخ ئەحمەدە لەگەڵ کاک ئەحمەدی شێخ لای شێخی نۆدێیی خوێندوویانە، بە تەمەنیش لە کاک ئەحمەد گەورەتر بووە. شێخ ئەحمەد لە کۆیە ناژراوە لای برا گەورەکەی شێخ سەلام. تاکە یەک کوڕ لە شێخ ئەحمەد بەجێ دەمێنێ ئەویش شێخ کەریمی بەرزنجی، مێژووی وەفاتی لە مەرسیەیەکدا کە حاجی مەلا عەبدوڵا بۆی داناوە بە مات قطب من العراق کریم 1314 کۆچی زانراوە. شێخ کەریم هەشت کوڕی لە پاش بەجێ ماوە، شێخ مەعروف، شێخ محێدین نەهانی، شێخ نەجمەدین شێخ سەلام شێخ رەزا بابە عەلی سەید ئەحمەد حوسێنی شێخ سەدرەدین کوڕی گەورە شێخ ماروف وەکو نوسیمان لە 1930 ی هەرە گچکەش شێخ سەدر لە مارتی 1963 کۆچی دواییان کرد یەکەمیان لە هەڵەجە و دووەمیان لە کۆیە لای باپیرانی نێژرا. کوڕ و نەوەی ئەو برایانە لە کۆیە و ڕانیە و هەولێر و سلێمانی و بەغدا و شوێنی دیکەش دەژین و با وەزیفە و کەسابەتی هەمەجۆرەوە خەریکن. تەکیەی مەرکەزیان ئێستاکە لە هەولێرە سێ چوار دێڕی پاین هی خۆت هی خۆمە نەک هی کاک حەمید. ئەڵقەی شەشەم. سێ ڕوونکردنەوەی کورتیلە هەن دوویان هەڵەن ڕاستیان دەکەمەوە. سێیەمیان لەبیرچووە دەیهێنمەوە بەریاد. هەڵەی یەکەم ئەوەیە کە مامۆستایەکم بە ناوی ئەنوەر حەسەن لە خەڵقی هەولێر برای دکتۆر عیسا حاجی حەسەن نییە و بنەماڵەیان جودایە. من بە سەهوو وەهامزانی بوو بران. ئەنوەر حەسەن لە بنەماڵەی قەساب و کوڕی یەکێکە لە چوار برایان. هەڵەی دووەم ئەوەیە کە شێخ حسام و شێخ شەرەف تاڵەبانی کوڕانی شێخ نورەڵڵا و برازای شێخ ئەفزەڵ و شێخ بورهانن لە تاوتووکردنی هەندێ سەروبەری هەواڵی تاڵەبانییەکانی کۆیە کە پێویست بوو هەڵپەرداوتنێکی تێدا بکرێ ئەو هەڵەیە ڕوویدا. لەبیرچوونەوەکە ئەوەیە کە دەبوو بڵێم شەهیدی کوردایەتی خەیروڵا عەبدولکەریم یەکێک بوو لە مامۆستاکانی پلەی خوێندنی سەرەتاییم، ڕاستیەکەی وێنەی خەیروڵا لە دەمی مامۆستایەکیدا وەها لەسەرەخۆ و بێدەنگ و مەند دێتەوە بەر یادم. بیری بۆ ئەوە نەبردمەوە کە دواتر بوو بە ئەفسەر و شۆرشگێڕ و قوربانی ڕێگەی کوردایەتی. خولاسە خێروڵڵای شۆرشگێڕ پەردەی خستە سەر خێروڵڵای مامۆستا. پلەی خوێندنی سەرەتاییم دەپێچمەوە، چیدیکە بەدوادا ناڕۆم، هەرچەند گەلێک لایەنی سەر بە خوێندن و بە ژیانی کۆمەڵایەتیشم ماوە باسی بکەم و خۆمی تێدا ڕوونتر بکەمەوە. هەر ئەو مەبەستەی خۆ ڕوونترکردنەوەشی بوو لە سەرەتاوە پرسی گۆڤاری ڕۆشنبیری نوێ بۆی دانام بە ئامانج بە نیازی ئەوەی لە دواڕۆژدا ورد و درشتی ناوەرۆکی ژیانم وەک ڤاترینەی فرۆشگاکان لە ڕووپەڕەکانی ئەو گۆڤارەدا بکەوێتە بەرنیگای تەماشاچیان. من لە خۆمەوە وردیاتی ژیانم بە ملی خوێندەواردا نەداوە. ساڵی 1934 تەمەنیشم گەیشتبووە قۆناغی پاش مێرمنداڵیی، فاروقی برایشم ساڵێک بوو منی لە خانەی خز و لەقی پڕهەست و مەترسی تاقانەیی وەدەر نابوو، دوو ساڵ بوو پلەی سەرەتاییم بڕیبوو. لەبەر تاقانەیی و نەڕەسین ڕێی چوونە خوێندنم بۆ هەولێر لێ بەسترابوو، کۆیە شەوسا فێرگەی ناوەندی لێ نەکرابۆوە. ماڵمان لە چنارۆک بوو، بەرەو کۆتایی مانگی ئاب بوو، بڕیارم دا هەنگاو هەڵێنم بۆ خوێندنی ناوەندی. پێشتر قسە لەوە کرابوو، دەشکرا کە دەرفەت بوو بمنێرن بۆ هەولێر، ئیتر لێم نەکۆڵیەوە و پێویستم نەدیت نیوە بەڵێن بە بیر کەسوکار بهێنمەوە. وەهام دانا، چوونم بۆ هەولێر بە جێگەیاندنی بڕیارێکی لێرە بە پێشەوەیە. ئەو ڕۆژە چنارۆک تا بڵێی گەش بوو. قایمقامی کۆیە ساڵح زەکی بەگی ساحێبقران بە دەستە و دایەرەی کاربەدەستە گەورەکانی قەزا و هەندێک لە دۆستی ئاشناوە بەرچایی گەیاندە چنارۆک و لەگەڵ باوکم و مامم و کەسانێکی خزم و دۆستی ئەو دەمە لە بن سابات و شاخی سولی پاشادا خۆشترین کات و بەتامترین بەرچایی و ئاودارترین میوەی هەمەچەشنەی باغە ئاوەدانەکانی ئەوسای چنارۆکیان دەکرد بە خۆراکی مادی و مەعنەوی لەش و گیان. هەر لەوەدا و دەمەدا کەوا بەڕاستی ڕووپەڕی هەموو دڵێک ژەنگی مەینەتی لێ سڕابۆوە، نووری بەگی ساحێبقران مدیر ناحیەی خدران و خزمی ساڵح زەکی بەگ و دۆستی خۆمان بە تاقمێکی حکوومەتی و عەشیرەتیەوە گەیشتە جێ. تومەز پێشتر خەبەردار کرابوو بە ماوەیەک کە بتوانێ تێیدا ئامادەی ئەو سەردانە ببێ، باقی بەگ، کوڕە گەورەی نووری بەگ، ئەوسا لە حقووق دەیخوێند، مابووی دەربچێ ئەویشیان لەگەڵدا بوو. پێشتر باقیم دەناسی، بە هۆی سەردانی لە ماڵی ساڵح زەکی بەگ لە کۆیە یەکترمان دیتبوو، لە مناسەبەدا دەڵێم. هاوینی پێشووتر مامۆستا شاکر فەتاح ئێوارەیەکیان لەگەڵ خوالێخۆشبووان مامۆستا عەبدوڵا سامی و زەکی هەناری و ئاسەفی مەلا ڕەووف لە گەشتێکی ناوچەی جەلی و نازەنین و هیران و ئەو هەرێمە دەگەڕانەوە. بە مەبەست ڕێیان هێنایەوە چنارۆک و سەردانی باوکم و ماممیان کرد، شەوێکی زۆر خۆشمان لەگەڵدا ڕابواردن، هەرچەند مامۆستا شاکیر فەتاح نەختێک ماندوویی پێوە دیار بوو، ئەو شەوە بوو بە ناخ بە بناخەی پەیوەندییەکی نەپساوەی دۆستایەتیمان هەتا ئێستاش. شاکیر فەتاحیش جارێ لە حقووق دەیخوێند. کۆمەڵەی ساڵح زەکی بەگ و کۆمەڵەی نووری بەگ کەمێک دوای عەسر هەر یەکە لەو ڕێگەیەی لێوەی هاتبوون بەرەو ماڵ بوونەوە. منیش ئەوەندە خۆم گرت کە مەودا بکەوێتە نێوان، لەگەڵ کۆمەڵەی زەکی بەگ سواری وڵاغێک بووم و ئاودیوی کۆیە بووم. لە ڕێگا تووشی ئەو چنارۆکەییانە بووم کە هاتبوونە شار. خەبەرم بۆ ماڵەوە پێدا ناردن کەوا من چوومە کۆیە بە نیازی سەفەری هەولێر. دایکم بە زانینی خەبەرەکە ئۆقرەی لێ هەڵگیرابوو، وەڵامی بۆ ناردم هەر چاوێکی پێم بکەوێتەوە چی دیکەی لێم ناوێ. سبەینێ گەڕامەوە چنارۆک، دیتم دایکم بە تەواوی شڵەژاوە، دەیگوت لێم ڕوون بوو دەمرم و ناتبینمەوە. شەوێک دوان مامەوە، بە نامەیەکەوە لە باوکمەوە بۆ مەلا ئەفەندی هاتمەوە کۆیە. ڕۆژی دواتر لەگەڵ وەستا تەهای حاجی حەمەڕۆمی جلدوور کە دۆست و وەکیل خەرجی باوکم بوو، لەو کەم تا کورتە داهاتەی ناو شار کە پێمان دەگەیی چووین بۆ هەولێر. لە گەراجی هەولێر بە تاکسی یەکسەر چووینە باداوە، مەلا ئەفەندی زۆری بەخێر هێناین، پێشتر وەستا تەهای دەناسی چونکە لە هەموو سەفەرێکی باوکم بۆ هەولێر بەشدار دەبوو. مەلا ئەفەندی لە بنەماڵەیەکی گەورەی کوردی هەولێرە، وەختی خۆی لە دیوی کوردستانی ئێرانەوە هاتوون، چەند پشتێکیان بەسەر چوون تا مەلا ئەفەندی بوو بە براگەورە و وارسی وەجاهەتی ئەو بنەماڵەیە. لە مەلایەتیدا بەرەژوور چووبوو تا پلەی هەرە دوایی ئەو کەسبە لە قڵاتی هەولێر مزگەوتی جومعە هی ئەوان بوو. ڕۆژانە دەرسی فەقێیان دەگوت و بە مەسرەفی خۆیشی دەیژیاندن. ئەوەی ئیجازەشی لێ وەرگربایە شوێنێکی بۆ دەدۆزیەوە مەلایەتی تێدا بکات. لە لایەن شۆرەتی دنیاییشەوە کەس نەبوو لە کوردستانی خۆمان لەوی تێپەڕاندبێ. لە پێش جەنگی یەکەمەوە خانوویەکی قەشەنگ و دیوەخانەیەکی زەنوێڵی لە دێی باداوە بنیات نا، ئەوسا باداوە سێ کیلۆمەتر دوور بوو لە شار. لە سەرەتاوە بە عارەبانە، دواتر بە سەیارە ڕۆژانە هاتوچۆی مزگەوتی قەڵاتی دەکرد، تا دوای نوێژی نیوەڕۆ بە درس و میوانداری خەریک دەبوو، نانی نیوەڕۆی دەهێنایەوە باداوە. عەسران لە دیوەخانە دەبوو تا پێش نوێژی ئێوارە. شەو ئەگەر میوانی هەبایە دوای نانی خەوتنان وەکوو نوێژی خەوتنان لەگەڵیاندا دەدوا تا دەمی نووستن. میوانی کوردەواری کە ڕووی لە مەلا ئەفەندی بکردایە دوو جۆر بوون. هێندێکیان حەزیان بەوە دەکرد لە شار بمێننەوە شەو لە مزگەوتەکەی قەڵات دادەمەزران، هەندێکیشیان دەهاتنەوە باداوە، ئەوەی ئۆتۆمبیلی نەبایە بە ئۆتۆمبیلی خۆی هاتوچۆی پێ دەکرا. سبەینان لە باداوەوە بۆ هەولێر، ئێوارانیشی بە عەکسەوە. زۆربەی هەرە زۆری عەشایری لیوای هەولێر پەیوەندییان بە مەلا ئەفەندییەوە هەبوو. لە بەری بادینانیش دۆست و خزمی عەشیرەتەکانی هەرێمی ڕەواندز و شەقڵاوە سەریان لە باداوە دەدا. برا گەورەکانی ئەو عەشیرەتانە هەمیشە لە پێویستدا فەرمان بەرداری مەلا ئەفەندی دەبوون، متەسەڕیفێکی مەلا ئەفەندی ڕای لێی نەبایە نەیدەتوانی لە هەولێر بەردەوام بێ. بە دەوری دایەرەی حەرەم و دیوەخانەوە لە چوار لاوە باغێکی ئەوەندە بەرین هەبوو، ئێواران کە پیاسەمان بە تەنیشتیەوە دەکرد هەتا سوڕمان لێ دەدایەوە مەیلە و ماندوو دەبووین. لە دوورایی سێ سەعات ڕێگا بە پێیان ئاوێکی ئاژگێڕی لە کارێزی دێی بنەسڵاوەوە هەفتەی جارێک ئەو باغەی ئاو دەدا. هەرچی مێوەیەکی وڵاتی خۆمان هەیە لێی ناشترابوو. بەشێکی پەرژینی باغەکە گوڵەباغ بوو. بەهاران دوکانداری هەولێری گوڵەکەیان بە زەمان وەردەگرت و لە بازاڕی هەولێر دەیانفرۆشت. موبالەغە لەوەدا نییە ئەگەر بڵێم داهاتی ئەو گوڵەباغە لە داهاتی ئەو سای بۆرجوازییەکی مامناوەنجی گەلێک زیاتر بوو. باغەکە دابەش کرابوو بە پێی ژمارەی ئەو میوەی لێی چاندرابوو، باغی هەنجیر، باغی سێو، باغی قەیسی، باغی فستەق، ئەمیان شوورەی تایبەتی بە دەورەوە هەبوو. لێرە و لەوێ بنەتۆی هەمەچەشنە، بەشی هەرەزۆری باغەکەش مێوی ترێ بوو. بەهارێکیان لە دەمی گەیشتنی قەیسی شێخ محەمەدی شێخ حیسامەدینی تەوێڵە هاتە سەردانی مەلا ئەفەندی. ئێوارەیەکیان بەناو باغەکەدا گەڕا، کە هاتەوە بە مەلا ئەفەندی گوت، چەند بنە قەیسیەک لە باغەکەتدا هەیە تەنها لە باغەکانی گوڵپ و باغە کۆنی باوکم دیتوومن. هەتا بڵێی پەسەندن، بەڵام باوەڕ ناکەم باغەوانەکانت ئاشکرایان بکەن. لەسەر ڕاسپاردەی شێخ محەمەد، پێترازوویەکیان لەو قەیسیە هێنا، بە دیمەن سەوزی نەباتی دانە هەراش بوون، هەرچی دەستی دەگەیاندە قەیسیەکە لە شوێن پەنجەکانی ئاو دەزایەوە. هێندەش بەتام و شیرین بوون، ڕاستەکەی پێشتر شتی وەهام نەدیتبوو. لەوە بەولاوە چەندێکی لە کژی ئەو قەیسیەدا میوانی نیوەڕۆژ لە باداوە نانیان خواردبایە، ئەو قەیسیە بە ناوی مێوە پێشکەش دەکرا. هەر لە بیرمە کە المحکمە الکبری لە هەولێر پێک دەهات، نیوەڕۆ دەستەودایەرەی حاکمەکان بە سەرۆکیانەوە کە پیاوێکی ئینگلیز بوو، لای مەلا ئەفەندی نانیان خوارد. ئەوانیش لەو قەیسیەیان خوارد و زۆری لێ ڕازی بوون. بووم بە قوتابی لە پۆلی یەکەمی ناوەندی هەولێر، سبەینان لە باداوەوە لەگەڵ کوڕە گچکەکەی مەلا ئەفەندی کە ناوی قاسم بوو دوو خوشکی لە خۆی بچووکتریشی بەیەکەوە دەهاتینە هەولێر بۆ خوێندن. نیوەڕۆیان دەهاتمەوە مزگەوتی قەڵات بۆ نانی نیوەڕۆ. دوای دەوامی دووەمی خوێندن سەیارەمان بەدوادا دەهاتەوە لەگەڵ قاسم و خوشکەکانی دەگەڕاینەوە باداوە. قاسم لە سەرەتایی کوڕان و دوو خوشکەکەیشی لە سەرەتایی کچان دەیانخوێند. قاسم پیاوی خۆی لەگەڵدا بوو، خوشکەکانیشی دایەنیان هەبوو. دایکی ئەو پیاوە لە ژوورەوەی حەرەم دایەنی قاسم بوو، ئافرەتێکی تورک بوو، نە خۆی کوردی فێر بوو نە کوڕەکەشی هیدایەت ڕەوانی کرد. دایەنی خوشکەکانی کورد بوو، بۆیە ئەوان هەمیشە بە کوردی دەدوان. چەند ڕۆژێکان هەتا جلکی نوێم بۆ دوورا، قاتێکی هاوڕێیەکی پۆلی شەشەمی کۆیەم جەلالی حاجی عەبدوڵا بەگم لەبەر کرد. جەلال بەگ لە بنەماڵەیەکی زۆر کۆن و بەڕێ و جێی کۆیەیە. لەوەتەی بە بیراندا بێت بە خەبەریش بیستوومانە ئەو بنەماڵەیە لەگەڵ جەلیلزادان دۆست و بگرە خزم بوون. خزمایەتیان لەگەڵ هەندێ بنەماڵەی کەرکووک کە بە ئەسڵ تکریتین هەیە. دیارە ئەسەری ژنبەژنەیە. ئەوەی ڕاستی بێ ئاکاری ئەو خزمایەتیەشیان وەک هی خۆیان گیانێکی ئاشکرای پیاوەتی پێوە دیارە. هاوڕێیەکی دیکەشم لە هاوڕێیانی پۆلی شەشەمم ڕەفیقی حاجی تۆفیق لەگەڵ جەلال بەگ دوو ساڵ بوو لە هەولێر دەیانخوێند، ئەوان وەکو من بەدەست تەمەن بچووکی و تاقانەییەوە نەوەخرابوون. یەکسەر هاتبوونە هەولێر بۆ خوێندن لەو دوو ساڵەدا قوتابی دیکەش دەرچوون و بۆ خوێندن ڕوویان لە بەغدا و لە هەولێر کردبوو. لەوانەی ئەو ساڵە لەگەڵ مندا بوون بە قوتابی لە پۆلی یەکەم تاهیر ئەحمەد حەوێزی بوو، دواتر فاتحی خاڵە شێخ سەدرەدینی بەرزنجی بەگەڵمان کەوتەوە. ئەو بەر لە من لە پۆلی شەشەم دەرچووبوو، بەڵام خوێندنەکەی کەوت و ڕەوت بوو تا منی پێگەیشتمەوە. یەکەم دەرسی بۆی دانیشتین لە ژووری پۆلی یەکەم لە چاو ژوور و تەختە و کورسی مەکتەبەکەی کۆیە وەکەوە بوو لە ساڵۆنی سینەما بۆ لۆجەکانی ڕاگوێزیت. من هیچ سام و مەترسیم لێ نەنیشت. لەو دەوروبەرە نوێیەی بە تازەیی خۆمی تێدا دەبینمەوە، تومەز لە پەنا سێبەری باوکمدا بە خۆدا ڕاپەرموونم، بێ کەم و کەسەر بووم. وەها ڕوویدا هەوەڵ مامۆستای هاتە ژوورەکەمان ڕیفعەت دۆغرەمەچی دەرچوویەکی خوێندنی ئەمریکا و لە بنەماڵە ناسراوەکانی هەولێر بوو. لەبەری هەڵستاین بەڵام ئەو بە پێی تەبیات و پەروەردەیەکی دیتبووی حەزی لەو ڕەسمیاتە نەبوو پێی گوتین لزوم بە هەڵستان ناکات. من وەهام دانا ئەم ئامۆژگاریە بۆ هەموو دەرسێک و هەموو مامۆستایەک، دەرسی دووەم مامۆستا ئەیوب سەبری هاتە ژوور قوتابیەکان تێکرایان ڕاست بوونەوە من بە تەنها لەسەر کورسیەکەم بێ جوڵە مامەوە. ئەیوب سەبری دەرسی عەرەبی دەگوتەوە، خەڵقی موسڵ و خاوەن سەقافەتێکی کلاسیکی بوو کە دیتی من هەڵنەستام تەماشایەکی کرم و دەستێکی بۆ لای من درێژ کرد و قوم یا وەلەدێکی گوت. ڕاست بوومەوە بە عەرەبی و بە ئارداوێژێکی ناڕەزامەندانە لێمی پرسی، خەڵقی کوێیت؟ ناوت چییە؟ بە عەرەبییەکی باش وەڵامم دایەوە. بۆچی هەڵنەستایت؟ تێمگەیاند کە مامۆستای پێشووتر ناڕازی بوو لە هەڵستانمان. منیش وەهام دانا هەڵستان بۆ مامۆستا ناجایەز بێ. گوتی، عەرەبییەتەک لا بەئس بیها و بە ڕووی خۆشەوە دای نیشاندمەوە. لەوە بەولاوە مامۆستا ئەیوب سەبری بە چاوێکی دڵدەرەوە و ئازادکەرەوە سەیری دەکردم. لە کۆتایی ساڵدا نێردرا بۆ سەرپەرشتیکردنی ئیمتیحاناتی بەکەلۆری پۆلی شەشەم لە کۆیە. چووبووە لای باوکم و گەلێک قسەی ڕەزامەندی لە بارەی منەوە کردبوو. تا ئەوەی باوکم لە نامەیدا بە خۆشیەوە باسەکەی بۆم نووسی. قسەی خۆمان بێ منیش کۆڵێک کەیفم بەو شایەدییە بێ فێڵەی مامۆستای خۆم هات. لە ڕووداوە بچکۆڵە خۆشکەڵەکانی سەرەتاکانی خوێندنم لەو ساڵەدا ئەوە بوو، کە مامۆستا ڕیفعەت دۆغرەمەچی لە ئەزموونی مانگانەی زمانی ئینگلیزی کە جارێ دەفتەرەکانی پێ نەدابووینەوە و نەماندەزانی چۆناوچۆنی دەرچووین، لە کاتی گوتنەوەی دەرسدا بە تێوەرێخ گوتی، احسن درجە اخذها مسعود محمد. ئەوسا وتوێژ لە مەکتەبەکانی هەولێر بە عەرەبی بوو. ڕاستەکەی هەستێکی بە خۆدابایی بوونم تێگەڕا. هەر لەبیرمە کە دەفتەرەکانمان وەرگرتەوە، 87م وەرگرتبوو، بەڵام دەرکەوت موعتەسیمی فەتاح چەلەبی دەباغیش وەکوو من 87ی وەرگرتبوو، کەچی گەشایی یەکەمینایەتی بەر من کەوت. مودیری قوتابخانە، خورشید سەعید پیاوێکی ڕژد بوو، لەسەر گێڕانی کاروباری دەرس و دەوران ڕێک و پێکی، زۆر جار بە بیرمدا هاتەوە، کەسایەتی ئەم مرۆیە بە بەریەوە هەبوو ببێتە مومەسیلێکی وەکوو هەمفری بۆگارت. هەرچەند لە بەڕێوەبردنی ئیدارەی قوتابخانە هەرگیز شلکەی نەدەکرد، بەڵام لە کاتی پێویستدا دەیتوانی هێندەی شەربەتی پرتەقاڵ شیرین و بەتام بێ. لە بیر ناکەم جارێکیان لە موناسەبەدا کەوتە سەر ئامۆژگاری قوتابییەکان و چووە باری پۆزی ختابییەوە، بە جۆرێک سواری هەست و هۆشمان بوو فرمێسک لە زۆر چاوان هاتە خوار. لە مانگی یەکەمی خوێندنمدا بووم، موتەسەڕیفی هەولێر مەحموود فەخری سەردانێکی مەکتەبەکەمانی کرد و بە پۆلەکاندا گەڕا. پاش گەڕانەوەی بۆ دایەرەی خۆی بەرامبەر مەکتەبی ئێمە بوو، خورشید سەعید بەدوایدا ناردم. گوتی، متەسەڕیف داوای کرد بچیتە لای و هەر ئێستا چاوەڕوانت دەکات. مەحمود فەخری زۆر دۆستی مەلا ئەفەندی و باوکم بوو، پێشتر لە ڕێکەوتدا دیتبووم تەنانەت بەر لە ساڵێک نیوەڕۆژێکیان لە ماڵی شێخ مستەفا قەرەداغی کە حاکم مونفەریدی هەولێر بوو بە موناسەبەی سەردانی باوکم لە مەلا ئەفەندی نانی نیوەڕۆمان خوارد و مەحمود فەخریش ئامادەی داوەتەکە بوو. هەر ئەو سێ میوانە و منی مێرمنداڵەش بەشدار بووین، بەڵام من هەر گوێگر بووم. ئەو ڕۆژەی کە لەسەر داوای خۆم چوومە لای یەکەم جار بوو وتوێژمان ببێ، چەندێکی بڵێی بەخێری هێنام و پێی گوتم دەبێ بە مامی خۆمی حساب بکەم و دەنا گلەییم دەباتەوە بۆ لای باوکم. زۆری پەلەکرد خزمەتێکم بکا لێم قبوڵ نەکرد و بە سپاسەوە پێم گوت کە من لە باوکیشمەوە هیچم بۆ نایەت چونکە مەلا ئەفەندی بە زیادەوە لێم خەرج دەکات و هەموو مەسرەفێکمی دەرعۆدەی خۆی کردووە و لێی مەنا کردووم کە هیچ شتێک لە هیچ کەسێک قبوڵ بکەم. بە هەمەحاڵ تەواوێک مەمنوونی کردم و وتوێژمان بە کوردی بوو چونکە خەڵقی کەرکووک بوو کوردییەکی ڕەوانی قسە دەکرد. کە گەڕامەوە باداوە حیکایەتەکەم بۆ مەلا ئەفەندی گێڕایەوە. پەسەندی ڕەفتارمی کرد، بە نامەش خەبەری باوکمم دا کە موتەسەڕیف ڕەفتارێکی وەها پیاوانەی لەگەڵمدا کردووە. بەڵام مەحموود فەخری خۆیشی نامەی بۆ باوکم نووسیبوو، بە ناوتوێژێکی نوکتەسازییەوە لەبارەی قبوڵنەکردنی خزمەتی ئەومەوە گوتبووی ناخەڵەف دەرچوو، واتە ڕێبەدێی لە باوکی خۆی نەکرد. باوکم لە وەڵامدا پێی گوتبۆوە خۆ باوکی هیچی لێ وەرنەگرتووی هەتا ناخەڵەف دەرچووبێ. هەر لەو سەروحەدەدا بوو دیسان ڕۆژێکیان خورشید سەعید بانگی کردمە لای خۆی، ئەوسا هەولێر لەلایەن مەعاریفەوە سەر بە کەرکووک بوو. پێی گوتم لە مودیریەتی مەعاریفەوە بڕیارێک هاتووە کە بە ناوی تەڵەبەی هەژارەوە مانگی دینار و نیوێکت پێ بدرێ، بەڵام حەز ناکەم قبوڵی بکەیت چونکە وەزعەکەت ئەوە هەڵناگرێ. ڕاستیەکەی خۆیشم هەر لەو باوەڕەدا بووم کە یەکێکی وەکو من بێ نیاز لەو تەرزە یارمەتیە و میوانی کەسێکی وەکو مەلا ئەفەندی نابێ خۆ بە هەژار لە قەڵەم بدات. مدیریەتی مەعارفی کەرکوک لە خۆوە بە پیاوەتی ئەو بڕیارەی دابوو. بە عادەت دەبوو مەزبەتەی فەقیری و داوای یارمەتی و ئیسپاتی خوێندن بە عەرز و حاڵ بگاتە مەعاریفی کەرکووک ئینجا بڕیار دەربچێ. ئیشەکە لە بنەڕەتەوە مامۆستا عەبدوڵڵا عەلی حیکمەت کە پێشتر لە کۆیە مەعەلیممان بوو دواتر بوو بە مۆزەف لە مەعاریفی کەرکووک پێکی هێنابوو، ناشزانم چۆن مودیری مەعارفی ئیقناع کردبوو کەوا بەبێ ئەوراق و عەرز و حاڵ ئەو بڕیارە دەرچوێنێ. عەلی حیکمەت ئەفەندی لە ناسراوەکانی کەرکووک و مەلا هەرە زلەکانی بوو، لای باپیرم ئیجازەی وەرگرتبوو. وابزانم لە دەوری عوسمانلییەکان بوو بە نایبیش. عەبدوڵڵا ئەفەندی تا لە کۆیە بوو دواتریش بەردەوام دۆست و ناسیاو بوو، هەتاکو ئێستاش پەیوەندی دۆستایەتی هەر ماوە لە نێواندا، هەرچەند یەکتر دیتن وەزەحمەت کەوتووە. خورشید سەعید خوا لێی خۆشبێ غەدرێکی لێکردم هیچ ڕێشم نەبوو بتوانم غەدرەکە بسڕمەوە. هەر لەو ڕۆژانەی مانگی دووەم و سێیەمی خوێندنی تازەمان بوو دڵی قوتابیەکی شەقڵاوەییم یەشاند ئەویش بە نوکتە و پلار نەک بە دەستدرێژی لێکردن. بە گریانەوە چوو بۆ لای مدیر منیش بەرەو ژووری مدیر ڕۆیشتم لە نزیک دەرگای ژوورەکەی تووشی بووم و ئەو قوتابیەی بەدواوە بوو بێ ئەوەی ڕێم بدا هیچ بڵێم زللەیەکی لێدام. من دنیام لە پێش چاوان تاریک بوو یەکسەر کشامەوە و لە مەکتەب دەرکەوتم. دوای من مدیر هەموو قوتابییەکانی کۆکردبۆوە بڕیاری شکاندنی پێنج پلەی ئاکاری منی بەسەردا خوێندبوونەوە، سبەینێ وەکو هەموو ڕۆژێکی دیکە هاتمەوە مەکتەب و هیچی دیکە بەدوادا نەهات. نە مەلا ئەفەندی و نە باوکیشم لەم ڕووداوە ئاگەدار نەکران. لە کۆتایی حەفتاکاندا مامۆستا و مدیری کۆنم خورشید سەعید لەگەڵ مامۆستا عەبدولخالق قوتب کە ئەویش مدیر و مامۆستام بوو لە سەرەتایی کۆیەدا هاتنە لام لە مەجلیسی خدمە چەند ساڵێکیان تێیدا ئەندام بووم کچێکی مامۆستا خورشید سەعید مڕاجەعەی دامەزراندنی دەکرد ئەویش بە چاوساغی مامۆستا قوتبەوە هاتە لام بە تەمای ئەوەی یارمەتیەکی کچەکەی بدەم. پێی ناوێ بڵێم هەرچی ڕێز هەیە لێم نا و هەرچی لە دەسەڵاتمدا بوو بۆم بەکار هێنا. دوای ئەو سەردانە زۆرینە بەر کۆچی دوایی کرد. بەڵام لە دەمی سەردانەکەدا هەر ئەوە بوو مووی سپی ببوو دەنا پێستی لۆچاوین نەببوو. بریقەی چاوی نەکوژابۆوە سەت جار گەردنی ئازاد بێ. لە سەرەتای کرانەوەی مەکتەب مامۆستایەکی ڕیازەی بەدەنیمان لە کەرکوکەوە بۆ هات دەتگوت هێزی کارەبا دەیگرێ هێندە چالاک بوو. شاکر سەید حەکیم خوا لێی خۆش بێ، لەو چەند ڕۆژانەدا کە مامۆستامان بوو وێنەی خۆی لە زەینمدا نەقش بەست و کرد بە زووی نەقڵ کراوە بۆ کەرکوک و یەکێکی دیکەی حاجی داود ناو کە دواتر بوو بە زابت هاتە جێی. کەمتر لە مامۆستا شاکر توندڕۆ بوو، لە زۆر جاروباردا مامۆستا شاکرم دەدیتەوە تاکوو ئەویش لە ساڵانی دوایینی حەفتاکاندا هاتە لام لە مەجلیسی خدمە بۆ گەڕانەوەی بۆ سەر وەزیفەکەی کە لەبەر وەزعی تایبەتی کوردەواری بە تەقاعود لێی دەرچووبوو. بەداخەوە ئەویش دوای گەڕانەوەی بۆ وەزیفە بە ماوەیەکی کورت کۆچی دوایی کرد. بە خوێنەر بڵێم کە ئەو معاشە دینار و نیویەی حکوومەتیم ڕەت کردەوە و بە قوتابییەکانی کۆیە و ڕەواندزیم گوت تەواوێک گلەییان لێ کردم گوتیان دەبوو قبووڵی بکەیت و بە تەڵەبەی موحتاجی ببەخشیت. ئەوان کۆمەڵێک بوون بەیەکەوە خانوویان گرتبوو و هێندێکیشیان معاشی هەژاریان وەردەگرت. دینار و نیوێکی ساڵی 1934 پتر بوو لە مانگانەی عەمەلەیەک و خەڵقی پێ دەژیا. ئەو هاوڕێیانە لەسەر حەق بوون، بەڵام منیش عوزرم بەدەستەوە بوو، خۆ ئەوەی ڕاستی بێ معاشی هەشت مانگ خوێندن کە دەیکرد دوانزە دینار، گەنجێکی ئەوسای وەها پۆشتە دەکرد، دەیبردەوە ڕیزی کام مومەسیلی مەشهوور بوو. قاتە جلی هاوینە هاوینی دینار و نیوێکی تێدەچوو، پێڵاوی چاک بە 400 فلس بوو. بە هەمە حاڵ ڕەتکردنەوەی معاشەکە زەریبەیەک بوو دەبوو بیدەم، بەخێر ئەگەر لێرە بەدواوە شتی وەهام بۆ ڕێک کەوت ڕەتی ناکەمەوە. بێمە سەر باسی برادەریی نێوان خۆم و عیزەدینی مەلا ئەفەندی، عیزەدین بە دوو ساڵێک لە من گەورەتر بوو. دایکی کچی عەبدوڵا موخلیس بەگ بوو کە لە نەوەکانی برایەکی پاشای کۆرە بوو، لەو ڕیشەوە خزمایەتی هەبوو لەگەڵ سمایلی بەگی ڕەواندز، ئەو سمایل بەگەی لە زۆر سەرچاوەی نووسراوی کاربەدەستە ئینگلیزەکانی سەرەتای دامەزراندنی عێراق ناوی دێت، بە تایبەتی لە کتێبەکەی، Hamilton Road Through Kurdistan. من سمایل بەگم دیتبوو، ئەویش جارێک لەو جارانەی کە لەگەڵ باوکمدا دەهاتمە هەولێر و لای مەلا ئەفەندی لە باداوە دادەبەزین، سمایل بەگ میوانی مەلا ئەفەندی بوو. هەتا بڵێی گەنجێکی لێوەشاوەی مەند و مەستوور و بەڕێ و جێ بوو. مەلا ئەفەندی زۆری خۆش دەویست و زۆریشی ڕێز لێ دەنا، شەویش هەتا درەنگ لە داوەتی دۆستەکانی لە هەولێر دەمایەوە. زۆری نەبرد دوای ئەو دیتنەم هاوین بوو لەگەڵ کاک مەجیدی ئامۆزام لە کۆیە هاتینە هەولێر، سێ شەوان لای سەید نەزیفی شێخ کەریم، مامۆستای قوتابخانەی یەکەمی سەرەتایی هەولێر ماینەوە. دایکی سەید نەزیف عایشە خان کچی شێخ کەریمی بەرزنجی و خوشکی حەزینەی دایکی مامم بوو. ئافرەتێکی نوورانی کورتە باڵای قسە شیرینی پڕسۆز و پەرۆش بوو کە بەلا گەردنماندا دەنووسا و ماچی دەکردین دەتگوت هەڵماندەمژێ. ئێمەش هەموومان چ جەلیلزادە و چ تایەفەی شێخ کەریم تا ڕادەی تەقدیس خۆشمان دەویست. بۆ هەمووان دایک بوو هەزار ڕەحمەتی لێ بێ. دوای سێ ڕۆژ چووینە هەڵەجە لای خاڵە شێخ عەزیزی شێخ مارفی بەرزنجی کە دایکی کاک مەجید بە سەردان لە براگەورەی خۆی شێخ عەزیز بەینێک بوو لێی میوان بوو، ئێمەش هاتبووین ببینەوە یاخود بیبەینەوە بۆ کۆیە. لە هەڵەجە بووین ڕۆژێکیان خەبەر هات سمایل بەگ کوژراوە. بەراستی تا ناخی دڵ تەئسیری لە هەموو کەس کرد بە هەق خەسارەیەکی زل بوو لە ڕەواندز و کورد کەوت کوژرانەکەشی لە هیچەوە بوو. دوژمنایەتی نێوان ماڵی سمایل بەگ و ماڵی باویلاغا لە ڕەواندز ڕووپەڕەیەکی ڕەش و خوێناوی ئەو هەرێمەیە، درێژەی باسەکە لێرەدا جێی نابێتەوە. ئەو ساڵە بەر لە چەند مانگێک سەباحی نوری باویلاغا لە جادەی هەولێر دەمانچەی هەڵکێشا و ویستی سمایلاغا یاخود سمایل بەگ بکوژێ. وابزانم سمایل بەگ نەختێک بریندار بوو، بە هەمەحاڵ لە مەحکەمە سمایل بەگ وازی لە دەعوای شەخسی هێنا، بەڵام سەباح بە تۆمەتی شروع بالقتل بڕیار درا لەسەر گرتنی نوری باویلاغا ئەمەی لە دڵی خۆی گرت و لەسەر سمایل بەگی حیساب کرد. ڕۆژی گەڕانەوەی سمایل بەگ بۆ ڕەواندز نوری باویلاغا لە شوێنێکی نێوان سپیلک و خەلیفان بە کۆمەڵێکەوە بۆی لە بۆسە دانیشت. کە سەیارەی سمایل بەگ دەگاتە ئەو جێگایە دەستڕێژی لێ دەکرێ و بەر دەکەوێ و دەرحاڵ دەمرێ. نوریش بە برینداری گیرا. دواتر حوکم درا. سەباح حوکمەکەی تەواو کرد و دۆستایەتی لەگەڵ یونس سەبعاوی هەبوو بە نیازی ئەوەی شەفاعەتکاری بکا بۆ باوکی لە هەرای مەشهوری 1941 بە هەرای ڕەشید عالی وەهای جانفیدایی کرد تێدا کوژرا. نوری حوکمەکەی تەواو کرد و چاک بۆوە و ژیا تا ساڵانی دوای 1960 بە هەمەحاڵ سمایل بەگ بوو بە قوربانیەکی تازە و گەورەی دوژمنایەتیەکی کوێرانە. لەگەڵ کاک مەجید شانزە شەو ماینەوە لە هەڵەجە. لە دێی ئاخورەش کە ماڵی شێخ تاهیری برای دووەمی شێخ عەزیزی لێ بوو سێ شەو ماینەوە، ئەو ماوەیە دەتگوت لە دنیایەکی دیکەین. ئەگەر تارمایی کوژرانی سمایل بەگ نەبوایە، کاتی وەها کامەران و بەتام و خۆشی کەم دەست دەکەوێ. بگەڕێمەوە بۆ باسی عیزەدین. پێشتر لە سەفەرەکانی کە دەهاتمە باداوە ئاشنایی و بۆرە دۆستایەتیمان پەیدا ببوو. ئەمجارەیان بۆ ماوەی پێنج ساڵ، ساڵی نزیک هەشت مانگ بەیەکەوە بووین، دۆستایەتیمان هەموو سنوورێکی تێپەڕاند. باوکی لە زووەوە ژنی بۆ هێنا، کچێکی تاقانە، کچی ئامۆزایەکی خوالێخۆشبووی خۆی لێ مارە کرد. چەندەیەکی عومدەی کەندێناوە لەو ئامۆزایە بە میرات بەجێ مابوو، مەلا ئەفەندی هەمووی بۆ ئەو کچە هێشتەوە. میراتگرەکانی دیکەی بە پارە ڕازی کرد. دایکی کچەکە کیژی شێخ حیسامەدینی تەوێڵە بوو. دەمێک بوو ئەمری خوای کردبوو، لە یەک دوو ساڵدا جارێک سەردانیان لێ دەکرد، ئەویش لەگەڵ عیزەدین سەری لێ دەدانەوە. عیزەدین کوردی و تورکی و عەرەبی و ئینگلیزی بە چاکی دەزانی. هەر لەو ساڵانەدا کە بەیەکەوە بووین مامۆستای فەرەنسی سانەوی دەهات و دەرسی فەرەنسی پێ دەگوت، هەتا لەویشدا ڕەوان بوو. کتێبخانەیەکی بە پۆزی لە کتێبی نایابی هەمەچەشنەی ئینگلیزی و فەرەنسی بەیەکەوە نا، گەلێک گۆڤار و ڕۆژنامەشی لە ئەوروپاوە بۆ دەهات. ئەندامیش بوو لە کۆمەڵەی کۆنکۆردیای پۆلی پۆستە یاخود پولی پۆستە کە ناوچەکەی لە بەرلین بوو. تەنانەت بوو بە وەکیلی کۆمەڵە لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. پۆستەی ڕۆژانەی عیزەدین بە قەدەر پۆستەی دایەرەیەکی ئاوەدان دەبوو. گەلێک جار لە ئەندامانی کۆمەڵەی پوول بایی دەیان دینار پوولی وڵاتانی بۆ دەهات، لە بری ئەواندا پوولی عێراقی بە دەیان دینار دەکرد و بە تەمغەی پۆستی بەتاڵی دەکردن و بۆ ئەو خەڵقەی دەناردەوە. لە زۆر ڕووەوە زەوقمان وەکوو یەک بوون، ئەگەر جودایش هەبا، وردە وردە لە یەکدی نزیک دەبوونەوە. ژیانی باداوە بۆ من دەرگەیەکی نوێ بوو بەرەو دنیای بەرینتر لە دنیاکەی کۆیە لێم کرایەوە، هەرچەند لە کۆیە ژیانم لە چاو هی خەڵک گەلێک بەتامتر و بەرفراوانتر و ڕوونتر بوو. دیسانەوە کۆیە شارێکی لاچەپ بوو بە خۆیەوە خەریک بوو، هەولێر ناوچەی لیوا بوو، باداوەی مەلا ئەفەندیش ناوەندی بزووتنەوەی سیاسی و کۆمەڵایەتی ئەوسای هەولێر بوو. یەکێک گوێی هەڵخستبایە هەموو سرکە و کورکە و وردە نهێنی ڕەسمی و ئەهلیە وڵاتەی دەبیست، چی لە بەغداش ڕوویدابایە یەکسەر خەبەرەکەی دەگەیشتە باداوە. ئەو ساڵە کە من چووم بۆ خوێندن عیزەدین تازە بە تازە لە یەکەم سەفەری بۆ دەرەوەی وڵات گەڕابۆوە، لەگەڵ موحسین ئاغای سەرۆکی شارەوانی هەولێر کە کوڕی پوری بوو بەیەکەوە چووبوون بۆ لوبنان و تورکیا و یۆنان. ناسیاوی پەیدا کردبوون، هەندێکیان هاتنە باداوە و لێی میوان بوون، یەک لەوانە قەشەیەکی زۆر موحتەڕەمی لوبنان بە خۆی و کچێکەوە هاتن و چەند ڕۆژان مانەوە. ڕاستیەکەی مرۆ حەز دەکا پیاوە ئاینیەکانی وڵاتی خۆیشی وەک ئەو قەشەیە ڕۆشنبیر و بەڕێز و قسەزان و ئوسڵزان بن. کچەکەی جحێڵ بوو لە چاو ئافرەتی خۆماڵی دەتگوت پەپولەیە ئەوەندە ناسک بوو. پێویست دان بەوەدا بنێم کە دوای ماوەیەکی دوو هەفتەیی لە هاتنم بۆ هەولێر بیری ماڵەوەمان وەهای بێ ئۆقرە کردم هیچ حاڵی پێ نەهێشتم. هەرگیز هێندە لە ماڵەوە دوور نەکەوتبوومەوە. بە زۆر باردا خۆم بۆ تەسکینی تاقی دەکردەوە هیچیان بە قەدەر ئەوە ئارامی نەدەکردم کە دەهاتم لە تارمەی دیوەخانەکەی بەرەو هەولێر دادەنیشتم بە چاوەنۆڕی دیتنی هاتوچۆی ئۆتۆمبیلان لە نێوان کۆیە و هەولێردا. ڕێگەی کەرکوک و شەقڵاوەش لێمەوە دیار بوون، بەڵام ئەوان قیرتاو بوون، ئۆتۆمبیل بەسەریانەوە وەکوو پنۆکی ڕەش و بۆری گەورە و ناوەنجی و بچووک. پشتە و هەولێر و بەرەو هەولێر بێ سەر و سەدا دەخشین. هەرچی ڕەوی کۆیە بوو خۆڵ بوو. لە دووری دوورەوە تۆزی بڵند دەکرد و وەکوو گوریسی قەفقەف بە دوایدا دەهۆنرایەوە و خاو دەبۆوە. ئەوانی دەهاتنە هەولێر لە دوورەوە بەخێرم دەهێنان، ئەوەی بۆ کۆیش دەچوون بە خەیاڵ لەگەڵیان سەفەرم دەکرد. لە پاش بارانان ئەو تۆزە خۆش خەبەرە نەما، چونکە تۆز لە قوڕ هەڵناستێ، بەڵام تا ئەو دەمە بێئۆقرەییم بەسەر چووبوو. ڕێکەوت وەیا پێداویستیەک داوای کرد بچمەوە کۆیێ، ئەو سەردانەم لە کۆیێ و مانەوەی شەوێکم لەگەڵ ئەهلی ماڵەوە لە کڵپەی سۆزمی کز کردەوە. کە چوومەوە خەڵق لە بانان هاتبوونە هەیوانەکان بۆ نووستنی شەوانە. هەر لە بیرمە بێشکەی فاروقی برام هەتا بەیانی چرای لە نزیکەوە هەڵدەکرا، ئەوسا کۆیێ جارێ زۆری مابوو بگاتە سەردەمی کارەبا. باداوە کارەبای خۆی هەبوو. لە مەودای سەد مەترێک دووری دیوەخانەکەوە یەک حەساری گەورە کرابۆوە ماڵی لێخوڕی ئۆتۆمبێل جەوادی خەڵقی ئەستەمبوڵ و نشیمەنی وەستای کارەبا وەستا موسا کە دواتر لە سەنعاتکاری کارەبا بوو بە دەوڵەمەندێکی هەولێر و بەردەستەکەی و ماڵی پاسەوانەکان و سەقا و دەست و پاوەندی دیکەی سەر بە ماڵی مەلا ئەفەندی لەو حەسارەدا بوو. مەکینەی کارەباش هەر لەوێ بوو. یان ساڵی هەوەڵ یان ساڵی دووەمی خوێندنم بوو، خەتی تەلەفۆنیش ڕاکێشرا بۆ باداوە، ئەوسار زۆر زەحمەت بوو تەلەفۆن بە دەرەوەی سنووری بەلەدیە بدرێ. ڕەمەزان هات، ئەوسا دەکەوتە کژی سەرماوە، هەموو داب و دەستوورێکی باداوە گۆڕا. مەلا ئەفەندی درەنگتر لە ڕۆژان دەچوو بۆ هەولێر و پاش عەسر دەگەڕایەوە بۆ باداوە تا ئەوەی من لە دەوامی دووەمی مەکتەبم دەبوومەوە و لە خزمەت ئەودا دەبووم لە گەڕانەوەدا. هەموو شەوێک مەلا ئەفەندی لە ژووری دیوەخانی گەورە و عیزەدین و قاسمیش لە ژوورێکی بچووکتر دادەنیشتن و میوانی هەولێریان بەخێر دەهێنان هەتا شەو ڕادەشکا. ئێمە بەدزیەوە ڕادیۆمان لێ دەدا نەکا دەنگی بگاتە بەرگوێی مەلا ئەفەندی چونکە حەزی لێ نەدەکرد، بە گەپ و یاری و نوکتەش خۆمان و میوانی مەحرەمیشمان دەخافڵاند. ئێوارەیەک لەو ئێوارانەی یەکەم ڕەمەزانی کە لە هەولێرم بەسەر برد، بە عادەتی ڕۆژان سەعاتێکی مابوو بۆ ڕۆژاوا، لە خزمەت مەلا ئەفەندیدا دەهاتینەوە باداوە، کە دەرچووین لە شار دیتم هەورێکی ڕەشی خماوی تیری ترسناک سەری لە ئاسۆی ڕۆژاوای باشووری دەرهێناوە بۆ لامانەوە دێت. نیو سەعاتێکی مابوو بۆ سەڵای ئێوارە هەور گەیشتە جێ. لە دەقیقەیەکدا وڵات بەسەر ئاو گەڕا و دنیا بوو بە تاریکی ئەنگوستە چاو. ئەو ڕۆژە مەلا ئەفەندی میوانی لە شارانەوە بۆ هاتبوو، لەگەڵ ئەواندا فتارمان کردەوە. کە بانگی دا دەتگوتی نوێژی خەفتنانە. گرمەی هەورەتریشقەش وەها لە شەڕدا بوو، دار و دیواری دەلەرزاند و هەناوی مرۆی دادەخورپاند. لەو دەشتاییە ئاو وەها هەڵستا، هاتوچۆی نێوان دیوەخانە و حەسارەکەی نزیکیەوە بڕا. لە هەموو عومرم دیاردەی وەهام نەدیتبوو. نەشم دیتەوە کە هەور وەکوو لێفە بەسەر وڵاتدا بدە بێت و تروسکەی ڕووناکایی لێوە ڕەت نەبێت و ئێوارە بکات بە نیوە شەو. ئەو ئێوارەیە خواردەمەنی بە ئەرکەوە لە دیوی ماڵەوە بۆ ژووری نانخواردنی میوانان دەگەیشت، چونکە ماوەی 20 مەترێک بە بۆشاییدا لەبەر باران دەگوێزرایەوە، بارانەکەش غەزەبی خوا بوو. دەبوو بە دووسێ کەس یەک قاپ خواردەمەنی ڕزگار بکەن لە دەست لێزمەی نوح بەر لە 40 ساڵێک، ئێوارەیەکی ئەوتۆی لە ڕەمەزاندا کۆیەش بەر لە سەڵای ئێوارە هەورێکی ڕەش شەوی لێ داهێنابوو تا ئەوەی هەندێک وایانزانیبوو سەعاتەکانیان لە هەڵەدان و فتاریان کردبۆوە. بەڵام خێرا ئاسۆی ڕۆژاوا ڕوون ببۆوە و مامە ڕۆژ دیار کەوتبۆوە. ئەوەی منیش دیتم ئەگەر هەورەکەی ئەو ڕۆژە ئاسۆی غەربی بەردابایە ڕۆژی لێ هەڵدەهاتەوە. بەڵام باران و تۆفە و شەڕە تۆپی ئاسمانی هەتا دوای نوێژی عیشاش هەر لە فتنە جۆییدا بوو. ئەو شەوە ئاوی بەستی ناوشار چەند ماڵێکی نزیک بەستەکەی بردبوو. بۆ جەژن گەڕامەوە کۆیە، دەوری هەفتەیەک مامەوە، بەڵام بە جۆرێکی چاوەڕوان نەکراو خەڵقی شار ڕوویان لێنام. باوکم کەمێک ناساغ بوو، لە دیوی ماڵەوە دەمایەوە و خەڵق دەچوونە لای. منیش لە دیوەخانە بەخێرهاتنم لەو هەموو دۆست خوایانە دەکرد کە هەندێکیان بۆ جێکردنەوەی هەندێکی دیکە ژوورەکەیان جێدەهێشت، شەوان مەلا ئەسعەدە کۆرە مەجلیسەکەمانی بە غەزەل و گۆرانی دەڕازاندەوە، هەرچی قسەخۆشی شار هەبوون، سەردانیان دەکردین و بە نوکتە و قسەی شیرین کۆڕیان گەرمتر ڕادەهێنا. مەلا مستەفای عاسی دوو پارچە مەدحی دۆستانەی لەگەڵ خۆیدا دەهێنا، یەکیان بۆ من، ئەوی دیکەش بۆ عیزەدین. شەوی جێژنەمان بە قەڵەباڵغی لە حوجرەی مەلاکانی مزگەوتی حاجی مەلا ئەسعەدی جەلیزادە ڕابوارد. تا سەعات دەی عەرەبی خەریکی گەمە و گەرەمستێنە و سوحبەتی قسەخۆشان بووین. لە سەعات دەشەوە هەتا بانگی دا لە ژووری فەقێکان شایی دابەسترا. ئەوەی ماندوو دەبوو جێی خۆی بە هی حەسایەوە دەدا. تۆ سەیری ئەو وشکە کەیفە بکە. چۆن کۆمەڵەی دەیان پیاو بۆ ماوەی پتر لە دوو سەعات و نیو زرمە لە عەردی حوجرە بهێنن و تۆز بۆ هەوا بەرز بکەنەوە و خانمی کیژێ کاکەڵڵای بە دمەوە بڵێن و بەرزەپێ هەر جارەی بۆی هەڵسنەوە و ڕەپ دابەزنەوە و ماندوو نەبن وەک ئەوەی کە هەر یەک دۆیەک و دوانی لە دەستدا هەڵپەڕن. دۆ ئافرەتی دەستی پیاو لە شایی ڕەشبەڵەکدا کورتکراوەی دۆتە. کە بانگی دا خەڵقەکە وازی لە شایی هێنا. چی لە شەوچەرە مابوو بە شەڕە چەپۆڵۆک فڕان فڕان کرا تومەز برسی ببوون هەم لە بەر شایی و هەم لە بەر بێ پارشێوی. دوای نوێژ تێکڕا چووینە مزگەوتی گەورە بۆ نوێژی جەژن، بەراستی ڕووناکی ئەو بەیانییە بەر لەوەی لە ئاسۆی خۆرهەڵاتەوە شەبەق بدا لە ناخی هەناومانەوە تریفەی دەدا. ساڵم ڕابوارد لە خوێندن باش بووم، بەڵام بەدەست ڕیازەی بەدەنییەوە ناڕەحەت بووم. شەرمم دەکرد جلکی ڕووت و قوتی ڕیازە لەبەر بکەم، نەشم دەدرکاند بۆچی ڕیازە ناکەم. خورشید سەعید بە عادەتی خۆی هەر قوتابییەکی نافەرمانییەکی کردبایە لە ڕۆژێکدا چوونەوە ماڵی نیوەڕۆی لێ مەنع دەکردن و بە ڕیازە ماندووی دەکردم، بەڵام لە جلکی عادەتیدا. هەر هەفتەیەکی ڕیازەی تێدا کرابایە منی تێدا غایب دەبووم و ئەو سزایەم لە دەست مدیردم دەچەشت. جارێکیان دەفتەری نەخۆشانم برد بۆ نەخۆشخانە و دکتۆر سەبری قەبانی کە دۆستی عیزەدین بوو منیشی باش دەناسی و لە زۆر شتدا بەیەکەوە دەدواین، بۆی نووسیم کە دوو ڕۆژ لە ڕیازی ئیسراحەت بکەم، چەندی گوتم دکتۆر لەم دوو ڕۆژە تەنها یەک ڕۆژی بۆ من دەبێت چونکا سبەینێ ڕیازە هەیە دووسبەینەم لێ دەچێتە خۆڕایی فایدەی نەدا. لە گەڕانەوە بە هەموو مەهارەتێکی هەم بوو زۆریش نەبوو هەستام ئیجازە یەومەینم کردە ئیجازە شەهرەین گۆڕانەکە خراپ نەبوو بەڵام سەرەواوی یۆمەینم بۆ چار نەکرا وەکو دوومەڵ لە نێوان شین و هائی شەهرەین پۆزایی هەبوو. لەگەڵ ئەمەشدا فێڵەکەم سەرکەوت و کەس لێمی بەسەر نەگرتەوە. دکتۆر سەبری قەبانی وەک گەلێک لە خوێنەرانی ئەم ڕۆژگارە دەزانن خەڵقی سوریە بوو، لە خەستەخانەی هەولێر ببوو بە دکتۆر. بە ماڵەوە هاتوچۆی باداوەی دەکرد. لە گەشتی بەهاران کە ڕۆژانی جومعە هەر جارە بەرەو لایەک بۆ ڕابواردن دەچووین دکتۆر سەبری لەگەڵماندا دەبوو. بە زۆریش ئەو کامێرای لەگەڵ دەهێنا و لە کار دەهێنا و وێنەکانی سەروبەر دەکردن. لە ژمارەیەکی پێراری گۆڤاری ئەلفبا یەکێک لەو ڕەسمە کۆنانە بڵاوکرایەوە و چەند و چۆنیەکەی شەرح درابوو. بەڵام زۆر بە سەیری جارێکیان لەو گۆڤارە طوبیەی خۆی لە شام دەری دەچواند ڕەسمێکی لەو ڕەسمانە بڵاو کردەوە کە لە دێی بێستانە گیرابوو، حەمەد مستەفای وەکیلی مەلا ئەفەندی و کوێخای دێیەکە میوانداری دەکردین. ئەو ڕۆژە حەمەد مستەفا کام جلی قۆزی هەیبوو لە سەڵتەی لە سەڵتەی سورمەدار و کەوای تاقە و سەر و شەدەی ئاوریشم لە خۆی ئاڵاندبوو. ڕەسمەکەش هەروەهای دەرخستبوو دکتۆر سەبری وای ڕازاندبۆوە کە ئەم وێنەیە لەگەڵ مەلا مستەفای بارزانی بەیەکەوەمان گرتووە، کەسی زۆر باش دەیزانی حەمەد مستەفای بێستانەییە. خوای لێ خۆش بێت. دیارە مرۆ دکتۆریش بێ هەر بە مرۆیی و بەو کەم و کەسریەی هەیەتی دەمێنێتەوە. دکتۆر سەبری تا سەرەتاکانی جەنگی دووەمیش هەر لە هەولێر بوو، تەنانەت ناسیاوێکی خۆی دکتۆر فایەق نەحاس کە کرا بە دکتۆری کۆیە، نامەی شوناسایی لە دکتۆر سەبریەوە بۆ باوکم هێنا. لەوەوە دکتۆر فایەق نەحاس هێندەی تاکێکی ماڵی خۆمان ئاشنا و برادەر و دۆست بوو، کە ماڵمان چوو بۆ سنارۆک خۆی هاتە خانووە کۆنەکەمان تا لە گەشتی هاوینە گەڕاینەوە. ڕێکەوتێکی سەیرە، کە لە ساڵی 1926 و 1927 ەوە تا گەڕانەوەی دکتۆر فایەق و دکتۆر سەبری بۆ سوریا ئێمە پەیوەندیمان لە کۆیە و لە هەولێر بە دکتۆری سوریایەوە پتر بوو تا هی عێراقی. لە ساڵی 1926 و بەرەو دواتر دکتۆر ڕیاز کە بەڕاستی بلیمەتێکی دکتۆری بوو لە کۆیە هەتا خەیاڵ بکەیت لە دۆستایەتی باوکم و ئەو خەیاڵەکەت بڵاو نەبووە. برینکاری وەهای دەکرد بەو بێ ئەسبابیەی لە مستەوسەف بوەشێتەوە سەری خەڵقی تێدا سوور دەما. خەڵکی حەڵەب و گاور بوو بەڵام دەتگوت لە بودابست وەیا ڤیەننەوە بە دیاری بۆ کۆیە هاتووە. دوای ئەو دکتۆر سەڵاح کە خەڵقی شام بوو چەندین ساڵ لە کۆیە بە دکتۆری مایەوە زۆری نەبرد لە هەولێر دکتۆر سەبری و لە کۆیە دکتۆر فایەق نەحاس بوون بە ناسیاو دوای ئەوان دکتۆر سەلیم نەحاس کارگێڕی خەستەخانەی هەولێر بوو، بەڵام نازناوی نەحاس ڕێکەوت بوو بۆ ئەو و دکتۆر فایەق نەک هی خزمایەتیان. دکتۆر سەبری مرۆیەکی گەش بوو، چالاکیەکی هەست پێکراوی دەخستە و شوێنەی لێی بایە. لە هەمووی خۆشتر بوو بۆ من ئەوە بوو کە چەندین خەوانی ئێمە نەبیستووی کەلسوم و عەبدولوەهاب و سەید سفەتی لەگەڵ خۆیدا هێنابوو. لە کۆیە کەس یەوتۆم نەبوو جگە لە میرزای حاجی کەریم لەگەڵمدا تێکەڵ بە گیانی ئەو گۆرانیانە بێ کە کاریان لە ناخی ناخم دەکرد. عیزەدین بۆ من ئەو کەسە دایمیە بوو کە هەمیشە دەنگی هەستی خۆم لەودا دەبیستەوە. بەیەکەوە گوێمان دەگرت و بەیەکەوە بۆ شیرینکاری گۆرانیبێژ تەزوومان پێدا دەهات. یارمەتیدەرێکی گەورەی هەردووکمان گۆرانیبێژی قورئان خوێنی بێ هاوتای ئەو دەمە و هەموو دەمێکی کورد شەهاب بوو کەوا بەڕاستی لە موعجیزەی دەکرد بێ دوودڵی کردن و بێگومان دەڵێم کەس نەبووە توانیبێتی نەفەسی گۆرانی و نەفەسی تەرتیلی قورئان لە دەنگی خۆیدا کۆبکاتەوە وەک کە شەهاب کۆی کردبۆوە. وەکو شێخ محەمەد ڕیفعەت قورئانی دەخوێند، وەکو سەلامە حیجازی و کەلسوم و ساڵح عەبدولحەی گۆرانیە سەخت و سەرکەشەکانی میسری دەگوت. لە قۆریاتی کەرکوک مامۆستای مامۆستایان بوو، لە گۆرانی کوردی شتێک دەگێڕمەوە پایەی نیشان بدات. عیزەدین باسی کرد گوتی ئێوارەیەک لە شەقڵاوە بە کۆمەڵ پیاسەمان دەکرد تا ماندوو بووین لە لاڕێ بەسەر باغەکاندا لە ڕوانگەیەک دانیشتین بۆ حەسانەوە. گوتی من لەسەر بەردێکی زل دانیشتبووم، شەهاب بە پێوە سەیری باغەکانی دەکرد، لەنەکاو کە تێی هەڵکرد لە باغان ئاهوو ناڵین دێ، وەها بەلادا چووم خەریک بوو لەبەر دەرکەوە سەرەنگرێ ببم. شەهاب خەسارەیەکی زل بوو لە گۆرانی بە گشتی و هی کوردی بە تایبەتی کەوت. خۆی خەراباتی بوو، هێندەش دەست کورت بوو، زستانان گەرمی نەدەبۆوە. ئۆقرەشی نەدەگرت کە هیچ جێگای نەدەما بە خۆیەوە بگرێ دەهاتە مزگەوتەکەی مەلا ئەفەندی و تێیدا ستار دەبوو. ئەوەڵ ساڵی خوێندنم بوو لە باداوە، ڕامز بەگی عەبدوڵڵا سافی یەعقووبی کەرکووکی کە قایمقامی کۆیە بوو بە میوانی هاتە لای مەلا ئەفەندی، شەو ژوورێکی بۆ تەرخان کرای و خۆی و شەهاب تێی خزان. من لە ژووری خۆمەوە گوێم لە دەنگی شەهاب بوو قۆریاتی دەگوت، بەڵام دەتگوت ئاگر لە هەناوی دەردێت. ئەو شەوە هەتا درەنگانێکی زۆر درەنگ شەهاب گوتی و ڕامز بەگ دەگریا و لە سەر و پۆتراکی خۆی ڕادەکێشا. پیاوەکانی مەلا ئەفەندی لە کەلێنی پەردەی پەنجەرەوە ئەوەیان لە ڕامز بەگ دیتبوو دواتر من زانیم ڕامز برینداری عەشقێکی ناکام بوو. شەهاب بە دەردی سیلۆ غری کرد. سەرەتاکانی عومریشی بوو لە چاو ئەو عومرەی کە مامۆستای خۆی سەید مەردان ڕایبوارد. حیکایەتی سەید مەردان و شەهاب و بە دواوانیشدا هی حەیدەر مەشهوور بە حەیدەرە کەچەڵ بە سفت و سۆیە بەڵام لێرە جێی نابێتەوە. عیزەدین بۆمی گێڕایەوە جارێکیان مەلایەکی قورئانخوێنی میسری دێتە هەولێر و لە مزگەوتی قەڵات سەردانی مەلا ئەفەندی دەکات، لەو دەمەدا شەهاب لای عیزەدین قەلەندەرانە دانیشتووە. مەلای میسری عەشەرەیەکی قورئان بە شێوەی خۆیان دەخوێنێ، شەهاب لە پەنا دەرگەی ژوورەکەی مەلا ئەفەندی گوێ ڕادێڵێت بۆ قورئان خوێن. ناوناوەیەک کە ڕای لە خوێندنەکە نابێت دەبۆڵێنێ. کە مەلاکە صدق اللە العظیم ی لێ دەکێشێت، شەهاب هەرچەند لە حەد بەدەر شەرمی لە مەلا ئەفەندی دەکرد، ئەو ڕۆژە خۆی پێ ڕاگیر نەکرا و چووە ژوورەکەوە و بەسەر ئەژنۆیانەوە قورئانێکی خوێند کە هەر بەو دەکرا. کابرای میسری واقی وەڕما. دواتر لە مەجلیسی عیزەدین بە شەهاب دەڵێ، وەرە لەگەڵمدا بتبەمە میسر، عەهد بێ بەو دەنگەتەوە عەبدولوەهاب دەشاریتەوە و دەوڵەمەندت دەکەم، بە مەرجێک بەڵێنم پێ بدەی دوای دەوڵەمەند بوونت لەگەڵمدا بەوەفا بیت. بەڵام شەهاب لەو دنیا خەراباتیەی کە قاڵبی پێوە گرتبوو وازی نەهێنا. لەو جۆرە میوانانە بارەها دەمدیتن سەردانی مەلا ئەفەندیان دەکرد و بە تێڵەگەی پڕەوە بەرەو ماڵ دەبوونەوە. جارێکیان مەلایەکی ئەوتۆی قسەزانی شاعیری بە خەبەری نوکتەباز یا لە فەلەستینەوە یا لە میسرەوە هاتبوو چەند ڕۆژێک لە باداوە میوانی مەلا ئەفەندی بوو. ئەوسا ساڵی 1938 مەحموودی کۆنە پێشخزمەتی ساڵح زەکی بەگی ساحێبقران ببووە پێشخزمەتی مەلا ئەفەندی لە باداوە. یەکجار لە پاکی و ڕێکی دیوەخانە دەکۆشا، هەرچەند مەیلە و عەسەبی بوو، مەلاکە لێی ڕازی بوو، ئەو دوو بەیتەی کرد بە مەدحی. ان الکریم اذا لانت عریکته کانت موالیه فی الاخلاق محمودە لذاک منا علی الملا بطایفە نعم الموالی و اعنی فیه محمودا. لە موناسەبەی گۆرانی و گۆرانیبێژ بە بیرم دێتەوە هەر لەو ساڵەی یەکەمی خوێندنم بوو، جارێکیان میرانی قادربەگی شەقڵاوە بە دەستە و دایەرەی خۆیەوە هاتە باداوە، لە نێوانیاندا کاوێساغاش پەیدا بوو. کاوێساغا لە ڕیزی براکانی قادربەگ دەژمێردرا و بەشداری دانیشتن دەبوو لە مەجلیسی مەلا ئەفەندی. بەو دوایە لە گۆڤارێکی کوردی باسی کاوێساغام خوێندەوە، چی لەو باسە نووسرابوو لە بارەی ڕێز لە خۆنانی کاوێساغاوە هەمووی ڕاستە، چونکە دانیشتنی لە مەجلیسی مەلا ئەفەندی بەو شێوەیەی خۆم دیتم هەموو ئەو باسانە دەسەلمێنێ. ئەمەم لە 28 ی چواری 1986 نووسی. لە مامۆستاکانی ساڵی یەکەمی خوێندنم حاجی مەلا کەریمی کۆیی بوو، دەرسی دینی پێ دەگوتین. هەر جارە لە ئەزموونی مانگانە پارچە ئینشایەکی ڕێکوپێکی عەرەبیم بۆ دەنووسی بێ ئەوەی ئایەتی قورئانی و فەرموودەی پێغەمبەری وەپاڵ بدەم، چونکە لەبەرم نەبوون. ئەویش لەسەرەخۆ سەد نمرەی دەدامێ. بێ ڕیا و تێخوێندنەوەی هیچ شتێک زۆر خاتری دەویستم. ئەویش نەک هەر لای من، لای هەموو قوتابییەکان تا بڵێی خۆشەویست و موحتەڕەم بوو. هەر لە هەولێر ما هەتا مردن. مامۆستایەکی دیکەم، حیکمەت بەکر، دەرسی ڕیازیاتی پێ دەگوتین، تورکی ئەستەمبوڵ یان شوێنێکی وەک ئەوێ بوو، چونکە ئاخاوتنەکەی بە تورکی ئەگەر بنووسرابایەوە دەبوو بە گوتار. وردە وردە لە عەرەبی هەنگاوی هەڵدەهێنا، عیزەدین گێڕایەوە بۆم کە جارێ ئەو قوتابی بووە لەو مەکتەبە حیکمەت بەکر لە دەرسی فەسلەجە باسی دڵی کردووە گوتویەتی، الانسان القلبها مثل الانسان القبضتها. مەبەستی بووە بڵێ دڵی مرۆ هێندەی مستیەتی لە ڕیازیات بێ وێنە بوو. خۆ کە تەباشیری بەسەر تەختەی ڕەشەوە دەسوڕاندەوە و دایەرەی ڕەسم دەکرد دەتگوت پەرگاری بەکار هێناوە. دوای خورشید سەعید ئەو بوو بە کارگێڕ. قوتابیان هەناسەیەکی وەخۆیان هەڵێنا چونکە حیکمەت بەکر هەرچەند لە ئیدارە بێ هێز نەبوو مەیلی توندی و خۆ سوور هەڵگێڕانەوەشی نەبوو. پتریش بەلای بایەخدان بە سەقافەتەوە دەچوو نەک بە ڕیازەی بەدەنی و تەدریبی عەسکەری. سامی شەوکەت کە بۆ کارگێڕی گشتی مەعاریف تەدریبی عەسکەری داهێنا بە چاولێکەری لە ئەڵمانیا و ئیتاڵیا. ناوناوە نیوەڕۆژم لای هاوڕێیە کۆیەکانم دەخوارد لەو خانووەی کە لە تەیراوە تێیدا کرێگرتە بوون، ڕۆژی وەها خەبەرم بە پیاوەکانی مەلا ئەفەندی دەدا کە بۆ نانی نیوەڕۆ ناچمەوە مزگەوتی قەڵات، یان قاسمم تێدەگەیاند. ئەو هاوڕێیانە تفاقی بژێویان لە ماڵەوە بۆ دەهات یان کە لە عوتڵە دەگەڕانەوە بۆ هەولێر لەگەڵ خۆیاندا دەیانهێنا. باوەڕ بکەن ئەو لوقمە پاکەی لەو ڕۆژانەدا بە هەستی برایەتی تێکەڵ لەگەڵ هەستی غەریبی بەیەکەوەمان دەخوارد، دەتگوت خۆراکی بەهەشتە، لە بیری ناو حەوشە ئاویان هەڵدێنجا. ڕۆژێک لەو ڕۆژانەی مامۆستا ڕێفعەت دۆغرەمەچی میزاجی ساف بوو بە کوردی دەدوا و هاتە سەر باسی پاکی و میکرۆب و نەخۆشی، بێوەی ئاگاداری بیری حەوشەی خانووە کرێگرتەکەی برادەران بێ گوتی، دەبێ مەودا لە نێوان بیری ئاوی خواردنەوە و ئاوەڕۆی ئەدەبخانە 50 مەتر کەمتر نەبێ. فاتحی خاڵە سەدر گوتی، ئەفەندی، مەودای نێوان بیری ئێمە و ئەدەبخانەکەمان لەو خانووەی بە نەبراودا پێنج مەتریش نابێ، دەبوو هەموومان بمرین. قوتابیەکان دایانە قاقای پێکەنیم. ڕێفعەت ئەفەندی گوتی، بەرخم، دەبێ ئەنگۆ ڕۆحتان لە پۆڵا دروست کرابێ، میکرۆب پێتان ناوێرێ. پار ساڵی 1993 لە هەولێر بووم، ڕۆژێک زانیم مامۆستا ڕەفعەت دۆغرەمەچی کۆچی دوایی کردووە، کاتەکەی بەسەر چووبوو. خەڵقەکە لە زیارەتی سەر قەبریشی گەڕابوونەوە، من چەندێکی بۆم ڕێک کەوتبێ، خاوەن سەیارە و شارەزای ماڵەکەی ئەوم چنگ کەوتبێ سەردانیم کردووە. هەزار ڕەحمەت لە گۆڕی. هەتا مرد حورمەتی خۆی پاراست و شەقامەڕێی میراتی بەرنەدا بۆ ژیانی تازە مۆدێلی شێوە چەرخ و فەلەک کە هەر ساتە لە ڕێیەکدایە. لە بیرەوەریەکانی ساڵی یەکەمی خوێندنم کە هێشتا مانگێک بەسەریدا تێپەڕی نەکردبوو، ئەوە بوو کە قوتابیانی پۆلی شەشەمی یەکێک لە فێرگە سەرەتاییەکانی سلێمانی بە سەرپەرشتی کردنی مامۆستای ڕیازیان ساڵح ئەفەندی ناوی باوکی نازانم و بوش بە ناسیاوم چەند ساڵێکە کۆچی دوایی کردووە، سەردانێکی هەولێریان کرد و وەک بزانم لە قوتابخانەی ناوەندی هەولێریش میوان بوون. قوتابیەکانی هەرسێ پۆلی مەکتەبەکەمان بۆ پێشوازی لێکردنیان ڕیز بووین و کە هاتنە حەوشەی مەکتەب لەلایەن مامۆستای ڕیازەمان حاجی داودەوە بە گوتارێکی سەرپێیی عەرەبی بەخێر هێنران و کۆتاییشی بە بەخێر بێن هێنا. مامۆستا ساڵح زۆر بە گورجی و بێ گرفت و بە گیانێکی گەرم و گوڕی کوردایەتیەوە وەڵامی دایەوە و سپاسی ڕاگەیاند و پەیوەندی کوردبوون و سلێمانی و هەولێری کرد بە بنەمای قسەکانی. لە چەند قوتابیەکی کەمەژماری تورک پەروەر بەو لاوە هەموو قوتابیەکان بەو گوتارە گەشانەوە و چەپڵە ڕێزانێکی بە هات و باتیان بۆ گێڕا. لەوەندە بەو لاوە ماوە نەبوو بیان بینینەوە یان لەگەڵیان دانیشین، چونکە بەرنامەی گەڕان و سەردانی شوێنی دیکە و کەم مانەوەیان دەرفەتی نەداینێ بە داخوازی دڵ بیاندوێنین و بیانبینین. هەولێر گیانێکی کوردایەتی تازە کەوتبووە ناو گەنجە تازە خوێندەوارەکانیانەوە. مامۆستا ڕەفیق حیلمی دەورێکی گەورەی بینیبوو لە ئاگادارکردنەوەی ئەو خەڵقە بۆ کوردبوون و خۆ بە کورد زانین. بەشێکی گەنجەکانی نازناوی کوردیان هەڵبژاردبوو پێوەی دەناسران، یەکێک لەوان فەتاح جەبار کە پتر بە فەتاح خەسرەو دەناسرا. بەو دوایە بیستم ماڵاوەی لە ژیان کرد و هەر لەگەڵیدا ژیام. من گیانی کوردایەتیم لە عیزەدیندا دەدیت، ئەویش بە پێی چاوکرانەوەی لەگەڵ گوتە و گوتارەکانی مامۆستا ڕەفیق حیلمی تا ڕادەیەکی تیشکی ئەوی دەدایەوە چونکە لە دەمی مامۆستایی ئەودا خۆی قوتابی بوو. ئەو هەستە تازە سەرهەڵداوە بە هۆی شریتەی بێپسانەوەی قوتابییەکانی کۆیە بۆ خوێندن لە هەولێر تا ڕادەیەکیش بە تەئسیری ڕەواندز و قوتابییەکانی کە لە چالاکی سەید حوسێن حوزنی موکریانی و چاپخانەکەی شیرمژی کوردایەتی دەبوون، تا ئەو هەستە بەردەوام و لە گەشەکردندا بوو، تا ئەوەی چیرۆکێکی تەمسیلی کوردی کە پێشتر لە مەکتەبێکی کۆیە بە ناوی کچی کوردستان پێشکەش کرابوو، لە هەولێریش لە ژێر ناوی کچی دامەن پاکدا بە کوردی تەمسیل کرایەوە. بۆ دەوری قارەمانەکە لە کۆیێ عومەر عەبدوڵڵا کە پێشتر خۆی لە کۆیێ ئەو دەورەی دیتبوو داوەت کرا بۆ هەولێر. ئەو خوێنە گەرمە بوو لە دەماری گەنجەکانی دەگەڕا و لە پاش هەشت ساڵان ڕەمزی نافعی بەرەو خۆبەختکردنەوە برد بەو شێوەیەی لە ژمارەیەکی گۆڤاری کارواندا بڵاوکرایەوە. لە کۆیە جارێ قوتابی سەرەتایی بووم، یەکەم چیرۆکی تەمسیلی لەلایەن مامۆستا و قوتابییەکانەوە هەر لە بیناکەی قوتابخانەی سەرەتایی ئەوسادا پێشکەش کرا. دواتریش هەر لەو شوێنە چیرۆکی تەمسیلی نیرۆن ئاهەنگی بۆ گێڕدرا، لە هەردوو جاردا ئەشراف و پیاوە ناسراوەکان داوەت کران بۆ ئاهەنگەکان. لە هەردوو جارانیشدا باوکم گوتاری سەرەتای ئاهەنگەکەی لەگەڵ شەرحی سوودی ئەو جۆرە تەجرەبانە بە خەڵقەکە ڕاگەیاند تا ئەوەی تەمسیلی گەیاندە پایەی فەرز الکفایە کە بریتییە لەو پێویستیەی کە گەر کەس پێی هەڵنەستێ بە حوکمی شەرع هەموو کەس تێیدا گوناهبار دەبێت. تەمسیلیش بۆتە پێداویستیەکی کۆمەڵایەتی سەردەم و دەبێ بەو چاوە تەماشای بکرێت، هەر لە بیریشمە کە شەو دوای بەسەرچوونی تەمسیلی نیرۆن کە کۆتایی بەوە دێت کۆمەڵێکی نادیار لە پشت پەردەوە هاوار دەکەن ستەم بەردەوام نابێ و ستەمکار هەر تێدەچێ. هەروا بە ڕێگەوە بەرەو ماڵ دەبووینەوە، باوکم گوتی، ڕاستە ستەمکار دەوام ناکات، ئەمما هەتا زاڵمێک تێدەچێ هەزاران مەزڵووم ماڵی کاول دەبێ. لەو ساڵی 1935 ی خوێندنی هەوەڵ جارم لە هەولێر چونکە ئەوها ڕێک دەکەوت لە کژی زستان و باراندا بەرەو ماڵ ببینەوە، ناخۆشی ڕێگەی قوڕ و خوار و خێچ و هەوراز و نشێوم دەچێشت. وەها دەبوو شەو لە ڕێگا دەماینەوە، عەزابی کوتانەوەی ڕێی بێ قیرتاو بە ملەوە بوو هەتا ئەو ساڵانەی دوایی کە ڕێگاکە لە نۆژەنەوە وەک ڕێگەیەکی فەرعی قیرتاو کرا. چەندێکی سەفەرم بەسەر ڕێی قیرتاودا دەکرد، دەرگوت ئەو کەسەم کە جلکی خوازراوەی لەبەر کردووە، چونکە منیش وەک ئەو کەسە گەیشتمە سەر ڕێ بەرەو ماڵ، قیرتاوەکە بە خاوەنی دەدەمەوە. ئەوسا سەرژماری قوتابییەکانی مەکتەبی ناوەندی هەولێر بە هی ناوەوە و عەنکاوە و کۆیە و ڕەواندز و شەقڵاوە و دزەییانییەوە 60 70 کەسێک بوو. قوتابییەکانی پۆلی یەکەم کە نموونەی پۆلەکانی دیکە بوون هەر ئەو چین و ئەفسانانەی دەنواند کە دانیشتوانی شار پێکیان دەهێنن. وەک لە بیرمە سەید محەمەد ئاغا، سەید عەبدوڵڵای نەقیب و حەیدەر سەلیم ئاغا، خوارزای موحسین ئاغای سەرۆکی شارەوانی کە خوارزای مەلا ئەفەندی بوو، ناوی ئاغا بە لەقەبیانەوە بوو بێ ئەوەی لە ڕەسمیات دەربکەوێ، محەمەد و موعتەسەمی فەتاح چەلەبی و عەبدولخالق ئەحمەد چەلەبی لە بنەماڵەی توجاری هەرە پێشەوەی هەولێر بە دەباغ ناویان دەهێنرا. موسا سەمەد، عومەر عوسمان، عوسمان قۆجە، قەساب، ئەگەرچی لەقەبی ئاغایان پێوە نەبوو، بەڵام لە هیچ ڕووێکەوە خۆیان لە کەس بە کەمتر نەدەگرت. خۆ عوسمان قۆجە و موسا سەمەد چونکە زیرەک و تێکۆشەر بوون لە دەرسەکان هەمیشە لە قوتابی هەرە بەرچاوی ئەو دەمە بوون، جەمیل میلان ڕەشید بەگ کە لە بەگزادان و ئەحمەد حەسەن لە سنافان نوێنەری شەقڵاوە بوون، نەژاد عەزیز لە ڕەواندزەوە هاتبوو، بایز و برایمی عەزیزاغای ئەحمەد پاشا و بایزی عەبدوڵاغا لە دزەیەکان بوون، دواتری دیکەشیان پێ ڕاگەیشتن، وەکوو جەوهەر عەزیزاغا و کانەبی عەزیزاغا و برایمی عەلیاغا، محەمەد عوسمان و عەبدوڵا حوسێن کەسرە، وابزانم عەرەب نەژاد بوون، بەڵام لەگەڵ کوردان فەرق نەدەکران. چەند قوتابییەکی عەنکاوەمان لەگەڵدا بوون، ناویانم لەبیر نەماوە، وابزانم دیانی شەقڵاوەشمان لەگەڵدا بوون، جەلال قادر برایمی سەید یوسف عەزیز مەولود ڕەجەب وابزانم ناوی باوکی عەبدوڵا بوو، هی دیکەش کە گەر زەینمی تێدا بگوشم ڕەنگە بەبیرم بێنەوە. هەموویان هەولێری بوون. هەرچی بڵێ ئیدارە یان مامۆستای مەکتەب فەرق و جودایی لە نێوانیاندا کردبێ بەهۆی دەوڵەمەندی و دەسەڵاتەوە ئەشەدو بیللا درۆی فەرمووە. قوتابیەکی دیکەمان لەگەڵدا بوو براکەی ناوی جەمیل و مامۆستای مەکتەبی سەرەتایی یەکەم بوو لە هەولێر، وابزانم هەولێری نەبوو بەڵام کورد بوو. ناوەکەیم لە بیر نییە، بەڵام زۆر بە سەیری هەرگیز ڕێک نەکەوت قسەی لەگەڵدا بکەم، کوڕێکی لەسەرەخۆی بە وێڵ و تەرتیب و ئەسمەر ڕەنگ و دوورە شەڕ، ئێستاش خەفەت لەوە دەخۆم خەفەتێکی کەم کە لە ماوەی چەند ساڵدا ڕێک نەکەوێ لێو لەگەڵ یەکدیدا بقەڵێشین بە وتوێژ. وابزانم وەها لوا کە لە سەرەتاوە یەکدی نەدوێنین دواتریش لێم بوو بە کوردە غیرەتی ڕەنگە ئەویش هەروەها بووبێ. سەید محەمەد ئاغا و سەید برایم دەنگیان لە قورئان خوێندندا خۆش بوو. سەید محەمەد ئاغا زوو مەکتەبی جێ هێشت، لەگەڵ عیزەدین بەیەکەوە خزمەتی عالەمیان جێبەجێ کرد. سەید برایم بە زاری خۆی نازناوێکی بەسەر خۆیدا هێنا، جارێکیان مامۆستا لێی دەپرسی فڵانە شت چی لێ هات؟ ئەویش بە تەئسیری دەرسێک کە لەبارەی تەبەخوری ئاوە نیشتبووە دڵی بێ لێکدانەوە گوتبووی، مامۆستا تەبەخوری کرد. ئیتر خۆی بوو بە سەید تەبەخور. لێشیان دەگێرایەوە گوایە لە باسی حروف الجر کە مامۆستا بە قوتابیان دەڵێ ئەو حەرفانە تاوی فیعل بۆ سەر مەجرور ڕادەکێشن، سەید برایم بە تاقیان دەکاتەوە. دەستەسڕێکی خۆی بە ئەودا دەدات وەری دەگەڕێتێ بە حەڕفی جەڕ بەڵکو ڕای بکێشنەوە بۆی، ئیتر چی لەو حەرفە زانیبووی من فی علی الی هەموان دەڵێتەوە و بە دەستیش ئیشارە دەکات کە دەستەسڕەکەی بۆ بێتەوە سوودی نابێ. کە هاتەوە مەکتەب یەخەی مامۆستاکەی عەرەبی گرتبوو کە ئەم حروفە نە ڕادەکێشن و نە ترخێنەشن. دەستەسڕەکەم ئاو بردی. ئەو ساڵەمان بەسەر برد. دەرچووم بۆ پۆلی دووەم، بە بیرم نایەت کەسێک لەو قوتابییانەی بە یەکەوەمان دەخوێند لەو ساڵەدا کەوتبێ. خزاینە هاوینی 1935 ڕێکەوتێکی خولیایی ئاواتێکی دوورەدەستی خستە ناو لەپمەوە. لە نێوان پاییز و هاوینی 1934 بڕیاری دامەزراندنی کاک مەجیدی ئامۆزام بە مامۆستای سەرەتایی لە وەزارەتی مەعاریفەوە دەرچووبوو. خۆی بۆمانی گێڕایەوە لە هەوڵی دامەزراندندا کە لە بەغدا بوو بە ناوی باوکمەوە نامەیەکی بۆ مەجید بەگ یەعقوبی کارگێڕی گشتی مالیە نووسیبوو کە یارمەتی کاک مەجید بدات بۆ دامەزراندن گوتی هەرچەند بەڵێنی دامێ درێغم بۆ نەکا بەڵام بێ ئومێد گەڕامەوە کۆیە. مانگێکی نەبرد ئەمرەکەی دامەزراندنی لە ڕۆژنامە بڵاو بۆوە. ئەوسا مامم بە ماڵەوە لە خدران بوو چونکە بە مامۆستایی بۆ قوتابخانەی ئەوێ نەقڵ کرابوو، فەتحی برای شیریم ڕۆژنامەکەی گەیاندە خدران و لەو سەرەوە لەگەڵ کاک مەجید گەڕاوە بۆ کۆیە. تەعینەکەی لە بەرزنجە بوو، هاوینی دواتر وەزارەتی مەعاریف بڕیاری دا دەوریەیەکی ڕاهێنان بۆ ئەو مامۆستایانە بکاتەوە کە پێویستیان بەو ڕاهێنانە هەیە، سەرت نەیەشێنم دەبوو کاک مەجید و گەلێک لە مامۆستاکانی دیکە بچنە بەغدا بۆ بەشداری کردن لەو دەورەیە. مامم وەهای پەسەند کرد تا بەغدا لەگەڵ کاک مەجید بێت، ئیزنی لە باوکم بۆ منیش خواست و ڕەزامەندی لێ وەرگرت. کە ئەو مژدەیەم پێ درا عار بە خۆیەوە نەدەگرتم. ڕەنگە لە تەمووزدا بوو، ڕۆژێکیان لە خزمەت ماممدا من و کاک مەجید و چەند مامۆستایەکی دیکەی وەک، عەبدوڕەحمان نوورجان، مەلا حەمیدی عەسکەری، چووینە هەولێر. نیوەڕۆ نانمان لە باداوەی مەلا ئەفەندی خوارد لە کەرکووک یەک دوو ڕۆژ ماینەوە دەبوو ئەوراقی مامۆستاکان لە مەعارفی کەرکووک بۆ ئەو دەورەیە ڕێک بخرێت. میرزای حاجی کەریم لەو بەینە بە کاتیب وابزانم هی مەحکەمەی کەرکووک دامەزرابوو. زۆرمان پێگەشایەوە و کە لە دەوام دەرچوو تا دەمی نووستن لەگەڵماندا دەبوو، یەکەم جار بوو لە عومرم سینەما ببینم. لەگەڵ میرزا بەیەکەوە چووینە سینەماکان، هەر شەوە لە یەکێکیان مامم لەو یەک دوو ڕۆژەدا سەردانی چەند دۆستێکی کرد، لە هاتوچۆی دایەرەی مەعاریفیش عەبدوڵڵا عەلی حیکمەت لە ڕادەبەدەر پێمانەوە خەریک بوو. وەک لە بیرمە ئەو ساڵە داود سەعدی کارگێڕی مەعارفی مەنتیقەی کەرکووک بوو کە سەیری سلێمانیشی دەکرد، بەڵام سلێمانی زوو کرا بە ناوچەی مەعارفی خۆی. سەفەری ئەوسا لە کەرکوکەوە بۆ بەغدا مەگەر چۆن دەنا بە شەمەندەفەر بوو. بۆ ئێمەمانان کە چاومان لە دنیا هەڵنەهاتبوو تەپ و تۆزەکەیشی خۆش بوو. گەیشتنی شەمەندەفەر بە ئێستگەیەک و لێوەستانی و هاتنەخوار و سەرکەوتنی چەند کەسێک و دەنگی هێلکەفرۆش و ئاوفرۆش لەبەر تیشکی کارەبای کز جیهانێکی ئەفسووناوی بە بەر چاودا تێدەپەڕاند. دوو جێگە لەو ڕێگەیە هەبوو وەکوو ماچکردنی حەجەرولئەسوەدی حەج نەدەبوو لێی بێئاگا بیت، یەکێکیان تونێلە بەستەزمانەکەی حەمرین بوو کە هێندەی چاهی وەیلی ناو ئەسکەندەرنامە خەیاڵ ورووژێن بوو، ئەوی دیکەیان لێککردنەوە و تێکبەستنی ئەو واغۆنانە بوو کە هێندێکیان دەچوون بۆ خانەقین و زۆربەشیان بۆ بەغدا. شوێنی ئەو کارە گرنگە کە ئەوسا بە هێزیشان دەکرا لە دنیای پێشکەوتوودا هەموو ئۆتۆماتیک بوو ئێمە لێی بێ خەبەر بووین، ئێزگەی قەرەغان بوو. دوو شەمەندەفەری خوێڕی دەگەیشتن بە یەک، هێندێک لە واگۆنەکان بۆ خەتێکی دووەم دادەبڕان، کارەساتێک بوو سەعات و نیوێکی دەویست کە دەبوو لە پێنج دەقیقەدا بکرێ. ڕاستەکەی ئەمن لە تانوت و هاندانی خەڵکەوە تاوم بۆ ئەو دیمەنە ساکارانە دەگرت. هیچیش بە دڵمدا نەدەهات کە هەر دەبێ لە کانتینەکەی قەرەغان چایە و ماستاو بخۆمەوە، ئەو شەوەیان شتێکی دیکەش سەرنجی لە کانتین و واغۆن گۆڕی بۆ خۆی دەدزییەوە. لە کەرکوک کە سوار بووین وەها ڕێکەوت ئەو واغۆنەی دەرەجە سێی ئێمەی چووینێ ئافرەتێکی 50 ساڵی موسڵی و کچە عازەبە جوانکیلەکەی جێگەیان کەوتە ڕیزی ئەو بەری ڕیزی ئێمەوە. بە جووتە دایک و کچ لەسەر کورسییەکی دوو نەفەری دانیشتن و یەکسەر ڕوویان لەو دەرگایە بوو کە خەڵک پێیدا دێنە ژوورەوەی واغۆن و لێی دەردەچن. کیژەکە عەبای بەسەرەوە بوو، هەتا بشڵێی بە ئەدەب و ئاگا لە خۆ بوو، دوای چەند ئێزگەیەک دایکەکە گوتی، ئەم کیژەم خوشکتانە، کیژتانە بە هەمووتانی دەسپێرم و لێی نووست. دەمدیت گەلێک لە دانیشتوانی واغۆنەکە لە هەموو ئێزگەیەک بەو دەرگایەدا دەچنە خوارەوە و لێی سەردەکەونەوە کە کورسی ئەو دایک و کیژەی بە تەنیشتەوە بوو، لە هاتنەوە ژووریان بە چاوی گورگانەوە سەیری ئەو کیژەیان دەکرد و نیگایان دەبڕیە کەلێنی دوو لای عەباکەیەوە، بەڵکو هەر نەبێ بۆ تروکەیەکی چاو بە دیتنی بەر ئەژنۆی بحەسێنەوە. من بەو جۆرە رەفتارە ناڕەحەت دەبم. بێشەرمی و کۆمەل لە خەڵق نەکردن جودایە لە دامرکاندنی بەدزیەوەی ئارەزووی زایەندی. زۆر جاران لە دەمی هاتنەوە ژوورەوەیان بە بەهانەیەک خۆم دەکردە لەمپەر لە نێوان ئەو کیژە و دەرگاکە. بەستەزمانە هەستی بەو بێ نیازییەیان کردبوو، ئیتر هەر خەریک بوو عەباکەی وەها لە خۆی وەرپێچێ کەلێن نەدا، بەڵام سەفەری 12 سەعاتی ناو شەمەندەفەرە ئەسەرییە تاقەتی لێ دەبڕێ و ناو ناوە خەو بەلایدا دەبرد و دەستی لە عەباکەی شل دەبوو. موبارزەی نێوان شەرمی ئەو کیژە و چاوبرسیەتی خەڵقەکە لە ئێزگەی قەرەغان بۆ ماوەیەک هودنەی تێکەوت. دایکەکە خەبەری بۆوە و ئاگای لە هیچ نەبوو، کیژەکەش هیچی بۆ نەدرکاند. مامم ڕایسپارد ساردەمەنی و چایان لە کانتینەوە بۆ هات. پاش قەرەغانیش موبارزە دەستی پێکردەوە هەتا ئێزگەی باب الموعەزەم لە بەغدا. کە لێک دابڕاین کیژەکە زۆر بێ نهێنی نیگایەکی سپاسی بۆم بەڕێ کرد و قەڵەباڵغی و تێکاویشتنی حەماڵ و عەرەبانەچیان و خاوەن شڕ و شیتاڵ و ماڵ و کوتاڵ تەقەڵەکانی پەیوەندی ئەو شەوەی لەبەر یەک هەڵوەشاندن و هەریەکەی بەرەو ئامانجێکەوە ڕاپێچ دا. لە یەک دەقیقەدا پەردەی ئەزەل و ئەبەد لە نێواندا دادرایەوە، ئەو بەیانییە کە دنیا ڕووناک بوو هەتا ڕۆژهەڵات من خەریکی سەرنجڕاگرتنێک بووم کەسی دیکەی خەریک نەکردبوو. بە پێی ئەوەی کە لە کەرکووکەوە بەرەو باشوور سەرەو ژێر دەبینەوە دەبێ ڕۆژ لە دەستە چەپمانەوە هەڵبێ، چاوم بڕیا ئاسۆی چەپمەوە بە دیار خۆرهەڵاتەوە کەچی هەڵنەهات و هەڵنەهات. هەتا کاتێک دیتم تیشکەکەی لە پەنجەرەی دەستە ڕاستمانەوە واغۆنەکەی سمی. کەس سەیری لەوە نەهاتەوە، کەس نەیپرسی بۆچی ڕۆژ جێگۆڕکێی کرد. ڕاستەکەی من شەرم دایگرتم ئەو پرسە بکەم لە بارەی شتێکەوە کە بە زاهیر لای خەڵقەکە جێی لێپرسینەوە نییە. بە هەمەحاڵ من ڕۆژاوام لێ بووە ڕۆژهەڵات و کوردستانم لێ کەوتە لای بەسڕە. دنیا لە بەرزەینم تەقڵەی لێ دا یاخود وەکوو وڵاغ گەوزی و تەنیشتی گۆڕی. بە درێژایی مانەوەم لە بەغدا سەرەوبن بوونی دنیا بەردەوام بوو. تەنانەت کە گەڕاینەوە بۆ کەرکووک دەتگوت لە هەولێرەوە بۆی لێژ دەبینەوە. تێگەیشتنی هۆی ئەو تەقڵەلێدانە نەختێکی خایاند، بەڵام پرسم بە کەس نەکرد و خۆم گرێکەم کردەوە. شەمەندەفەری کەرکووک لە سەرەتای بەغداوە ناوەستێ بەرەو ژێر دەڕوا تا بە دەورە بۆ بابل شێخ دەگەڕێتەوە. لەوێوە ڕووەو کەرکووک دەبێتەوە هەتا لە ئێزگەی بابل موعەزەم دەوەستێ، ئینجا لە دەمی بەرەژوور بوونەوەی بۆ بابل موعەزەم ئەو سبەینەیە ڕۆژەکەمان لێ هەڵات. دیارە لەو بارەدا کە شەمەندەفەر ڕووی لە کوردستانە دەبێ ڕۆژ لە لای ڕاستیەوە هەڵبێت. لە ئۆتۆمبیلدا بادانەوە و سوڕانەوە هەستی پێ دەکرێت وەک کە خۆت بادەیتەوە و بسوڕێیتەوە، بەڵام لە شەمەندەفەردا هەست بەو ڕووگۆڕییە ناکرێ. بۆ بێتاڵعی منیش تاکە کەس بووم حسابی ورد و قووڵم لەگەڵ ڕۆژ و ئاسۆدا دەکرد، خەڵقەکەی دیکە لە هەر کوێیەکەوە ڕۆژ هەڵاتبایە گوێیان پێ نەدەبزوت، ئەم سەر سوڕکێیەی من هەر خۆمی تێدا سەغڵەت بووم، کەسم لێ خەبەردار نەکردەوە. بە عەرەبانەوە گەیشتینە ئوتێلی وزنەتە لشارە لە گەڕەکی مەیدان و نزیکی حەیدەرخانە. لەبەر چاوی چ نەدیتکەی ئەوسامدا بەغدا نموونەی شاری ئەفسووناوی بوو. قەڵەباڵغی و تێکهاویشتنی ئەو خەڵقە لە حەد بەدەر بوو. ڕاستە دەگوترێ شوێن نەبوو پێی لێ دانێیت، هەرچەندە ژمارەی دانیشتوانی ئەوسای 350 هەزار کەسێک بوو، ژمارەی ئۆتۆمبیلی خسوسیشی لە چوار هەزاری تێنەدەپەڕاند، بەڵام چونکە شارە ئەلڕەشید تاکە شەقامی بوو ئەوەندەی خەڵق پێدا دەهات و دەچوو، هەمووی دەتگوت سوق الهەرەجە. ئەوساش گەلێک جاران هەتا دەمانتوانی لە شەقام بپەڕینەوە بەینێک ڕادەوەستاین تا ئۆتۆمبیلەکان کەلێنیان دەدا. عەسران کە فێنک دادەهات لەو مەیدانەوە هەتا بابل شەرقی و حەدیقەی ئەمیر غازی ڕێ بەر ڕێدار نەدەکەوت. سینەماکانی هەمیشە قەڵەباڵغ بوون. شەوێکیان بە فێڵێک خۆمان لە مامم دزییەوە چووینە تیاترۆیەک سەلیمە پاشا لێی دەخوێند. وەزعی تیاترۆ نەکەوتە بەر دڵم، هەتا دواییش هەرگیز حەزم لێ نەدەکرد. سەفەرەکەی بەغدامان زۆر زۆر خۆش بوو. وەکو ماچی حەجەرولئەسوەد چووینە زیارەتی عەبدولقادری گەیلانی و کازمیە. لە گەڕانەوەدا سواری گاریە بووین دیتمان مەلا ناسحی باش مەلای ئەوسای کەرکووکیش دانیشتووە. من پێشتر بە خزمەتی نەگەیشتبووم، بەڵام لەگەڵ مامم شوناساییان هەبوو و بە گەرموگوڕی لە یەکدیان پرسیم. مەلا ناسح دیار بوو ناڕەحەت بوو بە سواری گاریە چونکە مەلایەکی سەلەفی بوو حەزی بە لە کار هێنانی دروستکراوی تازە بابەت نەدەکرد لە دابەزیندا دوعاخوازی لێ کردین ئیتر نەماندیتەوە. ڕۆژێکی وابزانم جومعە بوو چووینە خزمەت شێخ مەحموودی حەفید حکوومەت لە سلێمانی دوور خستبۆوە خانوویەکی لە عەزەمیە بۆ ڕێک خستبوو قەڵەباڵغی بە دەورەوە بوو لەبەر گەرمای هاوین و نەبوونی ئامێری سارد کردن کەواو سەڵتەی لەبەر نەکردبوو. کە مام میناسی خێرا عەبایەکی هاوینەی بە خۆیدا دا و چەندی بڵێی تەوازوعی نواند و بە دڵ لە باوکمی پرسی. ڕاستە دەڵێن جەوهەری مرۆ لە دەمی سەغڵەتیدا دەردەکەوێت. شێخ مەحموود لەو بارە نالەبارە و کزەدا یەک کێوی وەقار و قورسی و بە خۆ نازی و مێوان نەوازی بوو. تەواوێک لە خزمەتی دانیشتین، کە هەڵستاین تا دەرەوە ماممی بەڕێ کرد و سەر لە نوێ سڵاو و حورمەتی خۆی سپارد بۆ باوکم. ڕاستیەکەی ئەوەی ڕایسپارد لە سڵاو پتر بوو، بەڵام ئەدەب دەکەم بیڵێم. لێرەدا پێشدەستی دەکەم و دەڵێم بە خزمەتی شێخ نەگەیشتمەوە هەتا ئەو شەوەی کە لە خەستەخانەیەکی بەغدادا وەفاتی کرد. 21 ساڵ و دوو سێ مانگێک کەوتە نێوان یەکەم جار و دوایین جاری بەهرەمەند بوونم بە دیتنی ئەم مرۆیە مێژوویە. چووینە لای مەجید یەعقوبی، هەم لەبەر دۆستایەتی کۆن لەگەڵ باوکم و ماممدا هەیبوو، هەم لەبەر ئەو یارمەتیەی کە کاک مەجیدی ئامۆزامی پێ بووە موعەلیم. بە کوردی لەگەڵماندا دوا، هەندێکیشی لەو شیعرانەی باوکم خوێندەوە کە قسەی نەستەقی ئەوتۆیان تێدا بوو، خۆی حەزی لێ دەکرد. بە ڕێکەوت لە دەمی چوونە لای مەجید بەگ، پیاوێکی عەرەبی زێدە بە شەوکەت و هەیبەت لە ژوورەکەی هاتە دەرێ. کەڵەگەتێکی بەلای کەمەوە دوو مەتری بەدەن ڕێک و موو ڕەش و گەنم ڕەنگ، جلکێکی عەرەبی بە نرخی لەبەردا، لەبەر عەمامەی مامم سەلامێکی لە ئێمە کرد و بە جەماعەتێکەوە تێپەڕی. خەڵقەکەی لەو کۆریۆدۆرە بوون بۆی ڕاوەستان. بە پرسین زانیمان عەجیل الیاوەری سەرۆک ئێڵی شەمەڕی لای موسڵە. لە ئینگلیزەکان لەقەبی سیری پێدرابوو. لە ئاهەنگی تاجدانەسەری مەلیکی بەڕیتانیا عەجیل الیاوەر یەکێک بوو لەو پیاوە ناڕەسمیانەی بانگێشت کرابوون. لە ناڕێکی ناوەکی خزمایەتیان کوژرا. لە 1953 کە بووم بە نائیب کوڕی ئەو ئەحمەد عەجیل الیاوەریش نائیب بوو. چەندی باوکی بەلەش زل بوو، ئەمیان بەلای بچووکیدا بوو، بەڵام قسەزان و هۆشیار و خاوەن سەقافەتێکی ئەوروپایی بوو. لە کۆییان کە ماڵیان کەوتبووە بەغدا، حەمەد تەیباغای حاجی تاهیراغای حەوێزی و حەمەد مستەفای برای لەوانە بوون ئەغڵەب ڕۆژ سەردانمان دەکردن. ڕەشید عارف سەقا کە موهەندیس بوو، فەتحوڵڵای مەلا ئەسعەدیش کە نازانم خەریکی چی بوو، بە زۆری لەگەڵ مامم وەفای قوتابییەتیان دەنواند. ڕەشید دەیگوت، خاڵە شێخ، بۆ هەموو ئەمرێکت حازرم نوێژ نەبێ، بۆ هەموو جێگەیەک لە خزمەتتدام مزگەوت نەبێ. لە نزیک ئوتێلەکەمان بەلای مەیدانەوە مەتعەم العاسیمە هەبوو، ناوی دەرکردبوو بە خۆراکی پوختە و خزمەتی بێ قسوور. یان دەچووین لەوێ نیوەڕۆژمان دەکرد یان دەباننار لەوێوە خواردنمان بۆ دەهات. دجاج علی التمن و قۆزی علی التمنی ئەو چێشتخانەیە بەو کەرەستەیەی ئەوسای بازاڕی دەوڵەمەندی بەغداوە ئەوە بوو کە دەڵێن دەستی خۆتت پێوە دەخوارد. نیوەڕۆژێکی کە بە دەعوەت یان بە ڕێکەوت لە شوێنێکی دیکە نانمان خواردبایە بە خەسارەتم دەزانی. نرخیان 24، 25 فلس بوو کە ئەو دەمە لە نرخی خواردنی چێشتخانەی دیکە پتر بوو. زۆر ئێواران لە چایەخانەی هاوینەی سەڵحیە یان لە باب ئەلشەرقی بەسەر دیجلەوە کۆمەڵە دەبووین، بەرماڵێکی هاکەزایی پەیدا دەبوو بۆ مامم نوێژی لەسەر بکات. ئەوسا چایخانەکان نوێژکەریان لێ پەیدا دەبوو، خاوەنەکانیشیان بە زۆری نوێژکەر بوو. تاکسی کەم بوو. عەرەبانە بە سەدان لە جادە و کوچە و دەربوونەی بەغدا دەگەڕان. پاسی ئەهلیش لە شارە ئەلڕەشید و لە نێوان بەغدا و ئەعزەمیە ئیشی دەکرد. پردەکانی ئەوە بوون بە سەر دوببەوە سەراو بوون و بە نۆرە ئۆتۆمبیلی ئەم سەر و ئەو سەر پێیدا تێدەپەڕین. کە کەشتی بچووکیش دەیەویست تێپەڕێ، پردەکە لە ناوەڕاستەوە کەرت دەکرا، خەڵقیش بە دیارەوە دەبوونە تەماشاچی. وابزانم دەورەی هەفتەیەک ماینەوە کە جەماعەتی مامۆستاکان چوونە دەرەوە، من لە خزمەت ماممدا بۆ کەرکووک گەڕاینەوە. ئەو شوێنانەی جادەی کەرکووک کە دەمناسینەوە هەموویان لە پێش چاوم پەڕیبوونەوە بۆ ئەو بەری جادە، تومەز سەرسوڕکێی سبەینێی گەیشتنم بە بەغدا جارێ لە کاردا بوو. مامم خەیاڵێکی پیرۆزی بە دڵدا هات کە سەرێکی سلێمانی بدەین. لە خوام دەویست هەلی وەهام بۆ هەڵکەوێ. گەراج نزیک بوو. سەیارەش دەتگوت چاوەنۆڕی ئێمەی دەکرد. ئەفەندییەک پێشەوەی سەیارەکەی گرتبوو، مامم و منیش لە پشتەوە بە سێیان کەوتینە ڕێ. زوو بە زوو یەکترمان ناسی. تومەز هاوڕێمان تۆفیق قەزاز بوو، لە ڕێگا خۆشمان ڕابوارد و نەیهێشت دەست بۆ باخەڵ ببەین. ئەوسا بە ئیسراحەتی ڕێگەوە سەفەری کەرکوک و سلێمانی سێ سەعاتێکی دەخایاند، دیمەنی شاخی پیرەمەگرون کە دوور بە دووری لە وڵاتی کۆیەوەم دەدیت و زۆری تێوە ڕادەمام تا ئەو دیمەنە لە نزیکی 20 کیلۆمەترێکەوە گەیشتن بوو بە ئاواتێکی بچووکم. بەڵام دەبێ بڵێم پیرەمەگرون لە ڕووکاری بەرەو دووکان و کۆسرەت و وڵاتی کۆیەی دڵگیرترین و جوانترین چیهرەی خۆی نیشان دەدا. لە کتێبەکەی ئەدمۆنس وێنەیەکی ئاسمانی لە فڕۆکەوە هی پیرەمەگەدرون و شاخەکانی پشتی سوورداش و شەدەڵا لەو ڕووکارەوە گیراوە، مرۆ شەیدای خۆی دەکات. ئەوەی دەیەوێ قسەکەم بە تاقی بکاتەوە با سەرنج ڕاگرێ، لە دووکانەوە کە بەرەو تاسڵوجە دەڕوات و ناوە ناوە بەژن و باڵای پیرەمەگەدرونی لێ دەردەکەوێ، بزانێ چی شیرین وێنەیەکی دێتە بەرچاو، کە هیچ خزمایەتی نییە لەگەڵ ئەو دیمەنەی. دواتر لە لای چەرمەگا و دیوی سلێمانییەوە بە پیرە مەگروونەوە دەیبینێت. لە سلێمانی میوانی سەید نوری نەقیب بووین، خزمانی نزیک دەوریان لێداین، بەر لە هەموان شێخ حەمە غەریب هاتە لامان. زۆری نەبرد شاکر فەتاح هات، ئیتر تەنیشت و ڕۆخی بەرنەداین. سبەینە لە خزمەت ماممدا مامۆستا شاکر فەتاح و من چووینە سەردانی ساڵح زەکی بەگی ساحێب قڕان کە موتەسەڕیفی سلێمانی بوو. لەو ساڵەی دوای نەقڵ بوونی لە کۆیە هەڵکشابوو بۆ موتەسەڕیفایەتی. چەندێکی خەیاڵ بکەیت بە خێری هێناین. بۆ قاوەڵتی سبەی نیوەڕۆ داوەتی کردین، مامیشمی کردە وەکیل لە زاری ئەوەوە بە سەید نوری و شێخ محەمەد غەریبیش ڕابگەیەنێ. مامۆستا شاکر دەیویست سبەی نۆرەی ئەو بێ بەڵام زەکی بەگ نەیسەلماند. باقی نوری بەگیش کە زانی ئێمە لە سلێمانیین ئەغڵەب لەگەڵماندا بوو. ئەو نیوەڕۆیە لە ماڵی خانەخوێمان نانمان خوارد، خێزانی سەید نوری زەوەخان لە سەیدەکانی کانی لەلە و خزمێکی نزیکی دایکم بوو. کابان پوخت و لێزان و شۆڕەژن بوو. ڕەنگە کەم کەس دیتبێ وەک ئەو قبوڵی سلێمانی پوختە کردبێ. ئێوارە من لەگەڵ مامۆستا شاکیر و باقی بەگ نەختێک بە ناو شاردا گەڕاین و ئیسراحەتێکمان لە قاوەخانەیەکی ئەوسای سلێمانی کە لە ڕۆخی شار بوو کرد. ناوی ئەو شوێنە وابزانم تەکیە بوو. سەرچنارمان دیت، ڕۆژی دیکە نیوەڕۆژەمان لای زەکی بەگ کرد. مامۆستا شاکیر و داوەتکراوەکانی دیکەش ئامادە بوون. نانێکی بەتام و قسەی خۆش و مەجلیسی گەرموگوڕمان خستە سەر یەک. بەڕاستی ئەو دانیشتنەی دوای خواردنەکەم زۆر بەدڵ بوو. ئێوارێ لەگەڵ مام و شاکر فەتاح و باقی نوری بەگدا چووینە لای پیرەمێرد. شوێنە مەشهوورەکەی کە قەلەندەری دەروێش مەشڕەبێکی پێوە دیار بوو، بە ڕۆحی ئەو پیرەمێردەوە سەدجاران لە سینەما و گازینۆی ڕازایەوە دڵگۆشتر بوو. هەتا بڵێی بەخێری هێناین و هەموو تەوازوعێکی لەگەڵ ماممدا کرد و زۆر مەمنوونی ئەو سەردانەی بوو. لە ژمارەی سبەینێی ڕۆژنامەکەیدا باسی ئەو سەردانەی نووسیبوو، کۆڵێکیش بەخێرهاتنی لە مامم کردبوو. نیوەڕۆژەی ئەو ڕۆژەمان لای شاکر فەتاح کرد. زەکی بەگ عوزری هێنایەوە بە هۆی مەشغەڵەتی وەزیفەکەی. جەماعەتی دیکە هەموومان لای مامۆستا شاکیر نانمان خوارد. با لە بیرم نەچێ بە خوێنەر بڵێم سەرسوڕکێی بەغدام لە سلێمانی چارەسەر کرا. ڕۆژهەڵات و ڕۆژاوای سلێمانی وەکوو هی کۆیە هەم لەم شێوەدا و هەم لە ئاشکراییدا هاوچوونن. ئاسۆ و ئاسمان کەوتنەوە سەر دۆخی خۆیان و منیش مێشکم حەسایەوە. سێ شەو ماینەوە لە سلێمانی. گەڕاینەوە کەرکووک. لێرەدا شتێک لەبارەی هەرزانی ئەو سەردەمە بە خوێنەر دەگەیەنم، ئەو سەفەرە بێن درێژەی لە هەوەڵەوە هی سێ کەس و دواتر هی دوو کەس بە مەسرەفی ڕێگا و خواردن و نووستنەوە هەتا لە سلێمانی گەڕاینەوە کەرکووک کەمتر لە دە دیناری تێچووبوو. لە کەرکووکەوە بۆ کۆیە گەڕانەوەمان نەختێکی لەبەر بڕا. یەک چوار یەک دینارمان لە میرزای حاجی کەریم قەرز کرد، دواتر بۆم ناردەوە. کەرکووک دوای سەفەری سلێمانی چبووە باری ئاسایی خۆی. دوکان و ئوتێل و قەڵا و باکوور و باشوور جێیان گۆڕیبووەوە و دامەزرابوونەوە. کە لە بەغداوە هاتین وەهام دەزانی بەرەو بەسڕا دەڕۆین، بەڵام بەرەو کوێی، بەڵام بەرەو کۆیە بووینەوە، بێ تەقڵە و بێ هەڵڵا، چی لە هاوین مابوو بە عادەتی هەموو ساڵێک لە سنارۆکمان ڕابوارد. پاش ئەوەی لەگەڵ عیزەدیندا دۆستایەتیمان زۆر بەتین بوو، بە درێژایی پشووی هاوینە هەفتەی کاغەزێک لەوەوە بۆ من و یەکێکیش لە منەوە بۆ ئەو دەنووسرا. بە کوردی و بە عەرەبی و بە تێکەڵمان دەنووسی و لە قسەی خۆش و نوکتە دەگەڕاین بۆ یەکدی بنووسین. شتێکی نهێنی بەینی خۆمان بایە بە هێما دەماندرکاند نەکا کاغەزەکانمان بکرێنەوە یاخود دواتر بکەونە بەرچاوی خەڵق. دواتر زانیم زۆربەی کاغەزی ئەو بۆ من دەکرانەوە لە لایەن ئەوانەی مەراقیان بوو بزانن لە نێوان کوڕی مەلا ئەفەندی و کوڕی مەلای کۆیە چ ڕاز و نیازێک هەیە. کە لە چنارۆک دەبووم هەر کاغەزێکی بۆم هاتبایە بە ناچاری دەبوو دەستاو دەست بکات ئینجا بگاتە لای. بە چاکی ناتوانم دەستنیشانی ساڵەکە بکەم ئایا هاوینی 35 بوو یاخود هی 1936 کە ناکۆکی نێوان سواراغای سەرۆکی بڵباس و بنەماڵەی کانی مارانیان کێشایەوە سەر هێندەی کە مەلا ئەسعەدی کانی مارانی بە ئیزنی باوکم لە کانی مارانەوە ڕاگوێزێ بۆ کانی کەند کە ئاواییەکی سەر بە چنارۆک و مڵکی باوکم بوو. سەرخمەی سواراغا جیرانی دێی کانی مارانە و دەشێ لە ناکۆکیدا هەموو ڕۆژێک قەپوقوڕ لە سەر نێوان بەزاندن و مەڕ لە شینایی کردن و گامێش بەردانە کەرخ و پاراو و گیسک لە یەکدی دزین و ئەو جۆرە کارە خوێڕیلانە ببنە بەهانەی هەرای گەورەتر. مەلا عەلی براگەورەی مەلا ئەسعەدیش ماڵی لەو ناوە نەمابوو. وابزانم نیشیمەنێکی لە دەوروبەری حاجی ئۆمەران پەیدا کردبوو. ئیتر بە ناچاری بۆ دەفعی مەلا بەڵا مەلا ئەسعەد هاتە جیرانەتی ئێمە. لەگەڵ کانی مارانیان هەتا هەبووبین دۆست بووین. ئیتر سەیر لەوەدا نییە هاوینێکی ئەوتۆیی یەکێکی وەکو مەلا ئەسعەد چنارۆک و کانی کەند هەڵبژێرێ. کانی کەندیش سێ چوار ماڵی بڵباسی لێ بوون کە پێوەندیی چووکەییان بە بڵباسەوە نەمابوو. کوردی دەڵێ کاسبی ماڵی خۆیان بوون. وەها ڕێکەوت لە خزمەت ماممدا سەفەرێکی بیتوێن و لە بیتوێنیشەوە بە ڕەفاقەتی سواراغا و دەست و پاوەندەکانی، شەوێک چووینە سێنانی سەیدان لە مەحاڵی سماقووڵی کە دەکەوێتە ڕۆژاوای شاخی یاوەگرد و دەوری دوو سەعات و نیو بە سواری لە چنارۆکەوە دوورە. ئەوەندە دەزانم سبەینە زۆر زوو بەڕێ کەوتین و لەگەڵ سواراغادا بەرچاییمان هێنایە لای باوکم لە چنارۆک. چێشتەنگاو گەرم بوو بە کۆمەڵ لە خزمەت باوکمدا ئەو خەڵقە تێکڕا چووینە ماڵی مەلا ئەسعەد. تومەز بێ ئەوەی من بزانم باوکم مامی ڕاسپاردبوو لە سواراغا کە دەبێ بێتە سەردانی مەلا ئەسعەد و دڵی ڕاگرێت. بەو سەردانەی سواراغا لە مەلا ئەسعەد و نانێکی نیوەڕۆی کە لە ماڵی ئەوی خوارد هەرچی ناکۆکی ئەو دەمە و مانای چوونەوەی مەلا ئەسعەد بۆ کانی ماران هەبوو هەڵستا. ئەو ڕۆژە بە خۆشی و بە نانی تێر و چەور و بە تامی کانی مارانیان و مێوەی نایابی چنارۆک چووە سەر تا دەوری عەسر. ئیتر سواراغا و جەماعەتی بەرەژێر دوعاخوازیان کرد بۆ دیوی بیتوێن، ئێمەش بەرەژوور ماڵاواییمان کرد بۆ چنارۆک کە دەوری دوو کیلۆمەتر لە کانی کەند دوورە و بەسەر یەکەوەن. یەک دوو ڕۆژی نەبرد مەلا ئەسعەد باری کرد بۆ دێی خۆی، کانی ماران. ساردایی نێوان سرخمە و کانی ماران هەر ما، بەڵام. جارێکی دیکە ڕووی نەدا کەس نشیمەنی خۆی جێ بهێڵێ. ئەو سەفەرەی بیتوێنمان بۆ سەر داوەتی ژن بە ژنەی نێوان خزمەکانی ئێمەی شێواشان و سەیدەکانی سێنان بوو، کە بووکەکان لانیوەی ڕێی نێوان هەردوو ئاواییدا بە یەکدی گۆڕدرانەوە، ئێمە چووینە شێواشان و دوو شەوان ماینەوە. لەوێوە شەوی سێیەم لە خزمەت ماممدا هاتینە لای سواراغا. لە هەواری هاوینەی سەرخمە بە سەر ڕووباری باسەڵمەوە کەپر و ساباتی کردبوو، دیارە بۆ ئەو تەکلیفەی کە باوکم مامی ڕاسپاردبوو هاتینە سەرخمە. شەو خەبەریان هێنا کە لە تەقەی بووک گواستنەوە یەکێکی سێنانی کوژراوە و مەفرەزە لە کۆیە هاتووە، ئیتر لە مانگەشەودا بە قەڵەباڵغییەوە 50 سوارێک دەبووین چووینە سێنان. ئیشەکە چارەسەر کرا و کەسی تێدا بەرپرس نەبوو. ئەو معاون شوڕتیەی توێژینەوەی لەو ئیشەدا کرد هەولێری بوو، ئێستا ماڵی لە بەغدایە، ناوناوە هەواڵ پرسیم دەکات. ئەو جارە ئارەزووی کردبایە هەگبەی خۆی پڕ دەکرد، بەڵام مەردانە جووڵایەوە و لە بەربەستکردنی مەسەلەکەش هەموو لایەک ڕازی بوون، خاوەن کوژراویشی لەگەڵدا بێ. ساڵی دووەمی خوێندنم درێژەکێشانی ساڵی یەکەم بوو، بەڵام لەم ساڵەیاندا کارگەرێکی نوێ تێکەڵ بە بنەماکانی سەقافیم بوو. دەمدیت عیزەدین بە قووڵی خەریک دەبێ لە خوێندنەوەی کتێبە چیرۆکەکانی کە بە ئینگلیزی دەدوێن، هەرچەند بەشی زۆریشیان لە فەرەنسییەوە وەرگێڕدرابوون. کتێبەکان چاپی بەنرخ بوون نەک هەرزان. بەرگی ڕازایەوە و چەندین تابلۆی قەشەنگ لە ناوەرۆکدا هاندەرێکی گەورە بوون بۆم. ڕاستیەکەی بە دڵیش دەمویست لەو مەیدانەدا وەکوو مەیدانەکانی دیکە وتووێژمان هەنگاو لەگەڵ هەنگاوی جووت بڕوا. یەکەم جار دەستم دایە بەرگی یەکەمی زنجیرەی ئەو چیرۆکە مێژوویەی ئەسکەندەر دوماسی گەورە کە بە عەرەبی لە ژێر سەرناوی الفرسان الثلاثە دا بڵاوکرایەوە و هەروەها بەرگی سێیەم لویس دۆ لاڤی لاڤالیر، چوارەم ڤیکۆن دۆ براجیلۆن، پێنجەم The Man in the Iron Mask، ذوالقناع الحدیدی، شەشەم Son of Porthos. بە هەموویان دەوری 4500 لاپەڕە دەبوون. برای نەکەوتمە دەریای بێ بنی چیرۆکی بلیمەت و زمانی پێشکەوتوو. لە سەرەتاوە ویستم فەرهەنگ بەکار بهێنم دەرکەوت تا لاپەڕەیەک دەخوێنمەوە دوو شەوی دەوێ، چونکە وەها دەبوو پتر لە 200 وشەی لاپەڕەیەکم لێ پەنام دەبوو. تومەز ئێمە لە قوتابخانە شتێک فێر نابین لە ئینگلیزی بایی فلسێک بێت. بە ئامۆژگاری عیزەدین ملم نایە خوێندنەوەی بێ ئەنجام. 200 لاپەڕەم پتر خوێندەوە ئینجا بە حاڵ هێندێ تروسکەی کز لە ناو وتوێژی دێڕەکاندا بڵاچەیەکی وەکوو هەوری درۆزنی دەدا. ئەو خوێندنەوەیەم وەهای بۆ خۆی دزیمەوە کەمتر دەرفەتم دەبوو سەر بە کتێبەکانم داگرم، بەڵام ئاسۆیەکی تازەی بەرفراوانی تەسەوڕ و ئەدەب و مێژووی بە بەر نیگامدا تێدەپەڕاند. خۆ کە لە خوێندنەوەی هەموو بەرگەکان بوومەوە، هەموویشی بە کارەساتی دڵتەزێن کۆتاییان دێت، بەینێک دەروونم لە قەبەڵ جیهانی ئەفسووناوی پاڵەوانەکانی دۆماس کرد. ئەما دەبێ بزانین ئەو پاڵەوانە هەڵبەستراوانە ڕاستگۆترن لە مێژووی ڕەسمی مەکتەبان بۆ ڕەنگڕێژکردنی واقعێکی خزم بێ لەگەڵ ڕاستی و دروستی. من لە مێژووی فەرەنسا و ئەوروپام لەو چیرۆکان هەڵبەستراوانە بۆ ڕوونبۆوە ڕۆژ بە ڕۆژ ڕووداو هەناسە هەڵدێنێ و تەختەی کۆمەڵایەتی پڕ دەکەنەوە بە جۆرێک لەو جۆرانەی کە ڕووداوی سەردەمی خۆم دنیا دەتەنێتەوە نەک بەو جۆرە نامەفهومەی کە مێژوونووس ژمارەی یەک و پێنج و 15 دادەنێ بۆ هۆ و ئەنجام. شت کە ڕوو دەدا ژمارەی پێوە نییە. ڕووداوەکانیش وەها قەتار نابن وەک مێژوونووس بە قەراسەی تەعلیلاتی خۆی قەتاریان دەکات. ژیان و مێژووش هەر بریتی نین لە پلانی سیاسی و ڕاوە بەرژەوەند. ئەو پیاوە تاریخیانەی ناویان لە کتێباندا دێت و یا ئوتروحەیان لەسەر دادەنرێت هەر بای ئەوەی کە کۆتەڵ ڕۆبۆت کۆک کرابێ بۆ گەڕانێکی قەردادە کە ساوای پێ ژیر بێتەوە، ئەوانیش کۆک کراون بۆ ئەنجامدانی ئەو سیاسەتەی بەندە بە ئابووریەوە. نە پێدەکەنن، نە زویر دەبن، نە تاوڵە و دۆمینە و کەوشەک دەکەن، نە چاوبڕکێ لەگەڵ کیژ و لوسکە دەکەن، نە برادەری کەسن، نە گیپە دەخۆن، نە قرقێنەیان دێتەوە، نە زار بێگەنین و وەکوو عەبدولمەلیک یان سولەیمانی کوڕی عەبدولمەلیکی ئەمەوی، نە چڵمنن وەکوو وەلید، نە نوێنیەکی خۆیان دەخۆن وەکوو ناپلیۆن، نە خەریکی زینا بالمحارمن، incest، وەکوو تالیران، نە شێتن وەکوو نیرۆن، نە فرشتەن وەکوو عومەری عەبدولعەزیز، هیچ ئەو مرۆیە نین کە خۆمان خۆمان دەناسین. دەسا من نەمزانیوە مرۆی ئەوروپای بەر لە چوارسەد پێنجسەد ساڵ چەند قینی لە ئیسلام بووە، تا قسەی وتوێژی عارەتی ناو ئەو چیرۆکە هەڵبەستراوانەم خوێندۆتەوە. بە کورتی ئەو ڕیزە لە چیرۆکەکانی دوماس و بە دوا ئەودا هی تریش بە تەواوی خستمیە بارێکەوە دەتگوت بە دەورەمەوە دیوارێکی شەفافی جوداکەرەوە لە تەسەوراتی تازە دام دەبڕێ لە واقعێک کە گەر وەکوو من ئەفسوونی ئەو ئەفسوونانەی خوێندبایە گەلێک باری نالەبار و بێ نرخ و بایەخی خۆی واز لێ دەهێنا و ئەرک و خەرجیەکەی بۆ شتی سوودبەخشتر لە کار دەهێنا. بە نموونە دەڵێم. لەم ساڵەدا مامۆستای ڕیازەی بەدەنیمان تازە دەرچوویەکی هەولێر بوو بە شتێک کە لێی نەدەوەشایەوە درایە مەحکەمە. لە کەرکوکەوە حاکمە زلەکان هاتن، سەرۆکیان مەلا سدیق ئەفەندی نازەنینی کۆیی بوو کە زۆر دۆستی مەلا ئەفەندی و تەڵەبەی باوکم و موجازی ئەو بوو. لەگەڵ مندا وەکوو مامەم بوو، بە عادەتی خۆی لە مەلا ئەفەندی میوان بوو. ئەم مامۆستایەم بە پاڕانەوە لێم پاڕایەوە تکای بۆ بکەم لای سەرۆکی مەحکەمە مەلا سدیق ئەفەندی لە خولیای ئەو چیرۆکانەدا بووم کە مامۆستاکەم لێم پاڕایەوە. نازانم ئەگەر چیرۆکەکانم نەخوێندبایەوە چۆن دەبووم، بەڵام گومان لەوەدانییە بایی فلسێکی قەڵب هەستی بە خۆنازیم نەدەکرد. دەتگوت گیانی دارتنیان یاخود ئاذۆسی برادەری لە مندا بە هانای ئەو مامۆستایەم دێت. بێ ئەوەی من هیچی لێ چاوەنۆڕ بکەم، لە خۆ مامۆستاکەم کە دەیزانی لەگەڵ ریازەدا دۆست نیم، چاوی لێ دەپۆشتم و پەنای دەدام. لەو ساڵی 1936 مامۆستایەکی نوێی دەرسی عەرەبیمان بۆ هات ناوی یەعقوب حەننا عیسکۆ بوو. مرۆیەکی هێمن و خۆش تەبیات بوو. ڕای لێم بوو، بەڵام لە ڕێکەوتدا دەرکەوت کە موجامەلەکەی لەگەڵمدا هەنگاوی پێ خوار ناکاتەوە. لە ئیمتیحانێکی مانگانە لێی داوا کردین ئینشایەک بنووسین بە ناوی الشفق الباکی. منیش خوا بۆی هێنام شتێکی باشم نووسی. ئەوەندەی لێ ڕازی بوو بەسەر هەموو پۆلەکاندا خوێندیەوە و بردیە لای مامۆستاکان و تا گەیاندیە مودیریش. دوای ئەو ڕەزامەندیە بە چەند ڕۆژێک موتەسەڕیفی نوێ ئەحمەد تۆفیق بەگی تابوراغاسی کە لە بنەماڵەکانی سلێمانی و خوارزای پشدەریەکان بوو سەردانی قوتابخانەکەی ئێمەی کرد. هاتە پۆلی ئێمە. خەریکی واتا و ئیعرابی سەرەتای موەشەحی جادەکە الغیث اذا العیش هما بووین، گوێی لێمان گرت پرسیاری کرد بۆچی کە دەڵێ یا زمان الوصل بالاندلس ئەو وشەی زەمان فەتحەی بەسەرەوەیە. ئومێد لە من دەکرا بزانم. من گوتم مونادای مەقسوودە یاخود غەیر مەقسوودە. قسەیەک بوو لە ناچاری هاتە سەر زارم. ئەحمەد بەگ لە مامۆستا یاقووبی پرسی ئەم وەڵامە ڕاستە؟ گوتی نەخێر ڕاست نییە. وشەکە لەبەر ئیزافە مەنسووبە. مامۆستا یاقووبم پتر کەوتە بەر دڵ بەڵام زۆری نەبرد خۆی لەگەڵمدا کەوتە تاقیکرانەوەوە. غەزەلێکی وەها بزانم هی ئیسماعیل سەبری پاشا بە سەرناوی لیواء الحسن هەیە یەک لە بەیتەکانی دەڵێ، سأعفی آمال إن ضاء الهوی بقبول من سجایاک رخە مامۆستا یاقووب خوێندیەوە سەعفە بە کوردی دەنووسرێ سەعفە منیش بە دەنگ هاتم گوتم بەم جۆرە نەکێش نەواتە لە بەیتەکەدا نامێنێ. ڕاستیەکەی سەعفە سەعیفەیە. بە چاکیم لە بیر نەماوە چۆناوچۆنی وڵامی دامەوە، بەڵام دەزانم منجەمنجی لەگەڵدا بوو. لە زستانی ئەو ساڵەدا خەبەر هات لە کۆیەوە حاجی کاکەمینی مام خدر باشتوجاری کۆیە لە سەر قەپ و قیڕێکی بێ بایەخ بە دەستی عەدەی دورسن کوژرا. ئەم عەدەیە لە کۆنەوە بە پیاوێکی نەسەلمێنی قبووڵ نەکەری لە خۆڕازی مەیلەوسەر بە فیتنە بووە. وەک دەگێڕنەوە کەسانی دیکەشی لە دەست کوژراون. ئەو ساڵ حەماڵی دایەرەی گومرگ بوو، حاجی کاکەمینیش خاوەن بەرژەوەندیی تووتن بوو. لە ئیشەکەی عادە ڕازی نابێ و پڕکێشی لێدانی دەکات، بە خەنجەر حاجی کاکەمینی کوشت. هاتن بە دوا دکتۆردا. سەبری قەپانی چوو بۆ تەداوی، بەفر لە گۆڕێ بوو، بە زەحمەت گەیشتە کۆیە، بەڵام بێ سوود بوو، مەرگ نەگەڕایەوە. عەبدولمەجیدی حاجی کاکەمین دوای بە سەر چوونی حوکمی عادە ساڵەها لێی تاسب بوو، تاکوو لە جادەی ڕەشیدی بەغدا نزیکی شەقامی موتەنەبی دایە بەر دەمانچە. چەند گولەیەکی بەرکەوت بەڵام نەمرد و زووش چاک بۆوە. بە هەوڵی کاکە زیاد وەها کرا دەعوایەکە بدرێتە مەحکەمەی عەشایر. عەدەش ڕازی بوو. عەبدولمەجید بە زوویی لە حەپسخانە دەرچوو، عەدە و عەبدولمەجیدیش بە مردنی تەبیعی مردن. من ساڵەها دوای ئەو ڕووداوە عەدەم دیت، بە چاوی مامەڵەت سەیرم کرد، کەسێکی پێشتر باسی سەرگوزشتەی نەبیستبایە خەیاڵی پیاوکوژی لێ نەدەکرد، بەڵام بە لێوربوونەوە عەزمێکی بەهێزی تێدا ڕەچاو دەکرا. دەموچاوی لە هی ئەو مومەسیلانەی دەکرد دەوری ڕێگر یا مرۆی کاری نهێنی و پەنامەکی دەبینن. ڕاستیەکەی عەدە نمونەیەک بوو لەوانەی دراسەیەکی باش هەڵدەگرن. مامم بۆی گەرامەوە گوتی، لە سواراغا میوان بووم، عەدەی دورسنیش لە دیوەخانەکەی سواراغا بوو. نزیکی نانی نیوەڕۆ بوو، وەها ڕێک کەوت باسی مەلا حەوێزاغا کرا. سواراغا لە کولانەی ناحەزیەوە باسی کرد، عەدە لە شوێنی خۆی کەوتە سەر چۆک و تفەنگەکەی خستە سەر ڕانەکانی و ڕووی لە سواراغا کرد و گوتی، ئاغا، زۆر حەیفە لە بۆ پیاوان لە دیوەخانەی خۆی بە پاشەملە باسی پیاوی گەورە بکات. ئەمەی گوت و هەڵستا. چەندێکی ویستیان بۆ قاوەڵتی بمێنێتەوە گوێی نەدانێ و بەرەو ڕانیە ڕۆیی. عەدا نسیبەتێکی گەورەیی و چووکەیی لەگەڵ مەلا حەوێزدا حەوێزاغادا هەبوو نەیتوانی ئەو نیسبەتە پشتگوێ بخات. پێویستە بڵێم کوردەواری بە خەم پاراستنی ناوی ئەو کەسانەوە نەبووە کە هەڵدەگرن بپارێزرێن. یەکێکی وەکوو قالەی گچکەڵ هەڵی دەگرت بیرەوەرییەکانی تۆمار بکرێن. عەرەب لە کۆندا چ دەماودەم بێت و چ بە نووسین بێت شوێنەواری گەلێک لە ناودارەکانی پاراستووە تا ئەوەی سەعالیک کە ناوی خۆیان بە خۆیانەوە بە قەدەر امرئ حیکایەتیان لێ بەجێماوە بگرە لەویش پتر. ئێمە بە پێچەوانەوە وەتەنگ دێین لە ناوهێنانی ئەو کەسانەی کە بەر حیسابی خزم خزمێنەمان دەکەون یاخود پاڵپشتێکی فۆلکلۆری وەکو گۆرانیبێژی وە یا زوڕنا ئەنگێوی شیرینیان ناکات. بچمەوە بۆ باسی گەشتی خۆم. هاوینان لە چنارۆک چەند موستەعیدێک لای باوکم دەرسیان دەخوێند، فەقێش لای ئەو موستەعیدانە دەرسەکانی بەرەژێرتریان دەخوێند. ژمارەیان بە پێی ساڵ هەوراز و نشێوی دەکرد. ساڵێکیان بە مەلا و فەقێوە 23 کەس بوون. زۆر لەو مەلایانە بە دەم دەرسی مەلایەتیەوە خەریکی کتێبەکانی پۆلی پێنجەم و شەشەمی سەرەتایی دەبوون و من بە دەرس پێ دەگوتنەوە، لەوانە یەکێکیان مەلا عەوڵای بنگردی، بە دڵ خەریک بوو تا ئەوەی توانی لە ئیمتیحانی بەکالۆریۆی سەرەتایی دەرچێت. لە فکردا تووشی گومان ببوو، زۆریش بە دەست گومانەکەوە ناڕەحەت بوو، بەڵام وەها زۆری لێکرد کە خۆ نەگرێت و لەگەڵ مەلا هاوڕێکانی بکەوێتە دەمەتەقە. پاش دەرچوونی لە ئیمتیحان وازی لە مزگەوت هێنا. ئەو کتێبانەی هەیبوون لای ئێمەی بەجێشت و خۆی ڕۆیی بۆ بەرەژێر. وەختێک بوو بە ئیمام تابوور، لەو ساڵانەدا خەبەری مەرگیم 20. گەلێک لەو مەلایانەی خوێندنی چنارۆک بوون بە خاوەن ڕێ و جێیەکی کە مەلا عومەری ئاکرەیی حاڵ و باری هەبوو لەوانی دیکە تێرتر بوو. دەنگی زۆر خۆش بوو لەگەڵ مەلا فاتحی مەلا عیزەتی ئامۆزای باوکم بە جووتە گۆرانی کوردی و ناوە ناوە فارسییان دەگوت. لە گوتنە هەرە خۆشەکانیان کە بە یەکەوە تێی دەئاڵان ئەو گۆرانیە فارسییە بوو کە سەرەتاکەی وەها دەست پێ دەکات، چەندان کە گفتم غەم بە تەبیبان دەرمان نەکردنەد مسکین غەریبان بیا بیا ئای نیگارم حال ندارم بی قرارم ئەی یوسف سانی ئەی ماهتابانی تا دوایی. مەلا عومەر ئیجازەیەکی بە سەر و سەودای وەرگرت و گەڕاوە سەر جێ و ڕێی حازر بە دەست بەڵام داخم ناچێ لە تافی گەنجایەتیدا جوانەمەرگ بووم. مەلا ئەبوبەکری یاهوو لە زۆر دێی دزەیان و لای شێخەکانی هەڵەجە و ئاخوڕە مەلای مودەڕیس بوو. فەقێی زۆر بوون لە دواییدا بوون بە مەلای ڕەسمی لە مزگەوتی حاجی مەحمود عەلاف لە هەولێر. هەشت نۆ ساڵێک دەبێ وەفاتی کردووە، مەلا سەعید عەوڵا یان خاڵ یان مامی مامۆستا حوسێن ڕەشوانی. لەو مەلایانەی چنارۆک بوو بەڵام نازانم. پاشدان سەرەنجامی بە چی گەیشت. مەلا محەمەدەمین سندۆڵانی دڵپاکێکی وەها بوو ئەگەر عیلمەکەی بە قەدەر دڵپاکیەکەی بایە دەبوو بە موجتەهید، زۆر بە جحێڵی کۆچی دوایی کرد. مەلا قادری کانی دەربەندی وەکوو بەقیە سەلەف بەر حەیاتە، لە کۆیە خانەنشینە بەڵام مەلایەتیەکی پوختەی هەیە، هەتا بشڵێی لە ئاکار و ڕەفتار و گوفتاری باوکم بەخەبەرە. مەلا ساڵحی ڕەواندزی، مەلا خالیدی بەری بادینان و گەلێکی دیکەش کە ڕۆژگاری خۆشم لەگەڵدا ڕابواردن و لێیان بێ خەبەرم. مەلا شێخ عەزیزی کوڕی کاکی هیران کە هاتە لای باوکم بۆ خوێندن هەتا ئیجازەی وەرگرت مایەوە. هەموو هاوینەکانیشی لە چنارۆک بە خوێندن ڕادەبوارد. زۆر بەداخەوە لە سەرەتاکانی ئەم ساڵی 1986 کۆچی دوایی کرد. لە ناو فەقێکاندا دەنگخۆش پەیدا دەبوون، لە جەماعەتی شێخەکانی سەڵان یەکیان دەنگخۆش بوو، برا گەورەیان مەلا شێخ محەمەدی کوڕی شێخی سەڵان مرۆیەک بوو دەتگوت فریشتەیە. گەنجی هێندە ئەرباب و شیرین ئاکار هەر نابێتەوە، ئەویش زۆر بە گەنجی ڕۆیی. وای کە لە چنارۆکەوە بەرەو شاخەکانی کوێستانان ڕادەماین و مەلا شێخ محەمەد یەک یەک ناویان و هەوارەکانیان و لوتکەکانیان و گوندی دەوروبەریانی باس دەکرد، لەوم 20 لوتکەی ئارس ئاراسن نزیکی دێی سەڵانی ئەوانە. چەندی حەزم دەکرد هاوینێکیان بچمە لایان و لەو شاخانە گەشت و گەڕان بکەین، بەر لە خۆی ئامۆزایەکی مەلا شێخ محەمەد چەند ساڵان لای باوکمی خوێند و هاوینان دەهاتە چنارۆک. بەڵام تەبیاتی جودا بوو لە مەلا شێخ محەمەد. هەمیشە کنارەگیر بوو لە تەمنیشدا ڕەنگە بە دە ساڵ پتر لەو گەورەتر بوو، ناشزانم چی بەسەر هاتووە. فەقێ جەلالێک بەینێک لامان بوو بەڕاستی دەنگی خۆش بوو بەڵام لەوەتەی گوێم لە دەنگی فەقێی کورد بووە کەسم نەبیست هێندەی فەقێ ئەحمەدی ئالانی دەنگ خۆش بێ کە دەیگوت دڵ بۆتە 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 پڕ نار و پڕ حەرارەت فەوتاوە دڵ ئەوێستا خەریکی حەفزی جانم. ئاگری لە گوێگر بەردەدا. زەمزەمە و چەهچەهەیەکی کوردانە نەک فارسانە لە دەنگیدا هەبوو جودا بوو لە هەموو دەنگێک. نازانم ئەویش چی بەسەر هات. لێرەدا شتێک لە مامۆستا ڕەشوانی ئاشکرا دەکەم، لەگەڵ مەلا سەید عەوڵادا لە مزگەوتی حاجی مەلا ئەسعەدی نزیک ماڵی خۆمان دەیخوێند، پاش عەسرێکیان بە عادەتی فەقێیان نۆرەی ڕاتبە وەرگرتن لە ماڵان هی ئەو بوو. هاتە بەر دەرگەی ناوەندی نێوان دیوەخانە و لای حەرەمی ماڵی ئێمە و دەنگی هەڵبڕی، لە جیاتی ئەوەی بڵێ ڕاتبەی فەقێیان بچنە بەهەشتێ گوتی بچنە مزگەوتێ. دەیزانی باوکم گوێی لێیەتی یەکسەر بە خێرایی بەرەو مزگەوت ڕۆیشتەوە. بە خودا مامۆستا ئەو هەڵەیەی بەر لە 40 ساڵێک گەلێک بەتامتر بوو لە زۆر ڕاستیەکانی ڕۆژگاری بۆمبای ئەتۆم. نوکتەیەکی دیکەی فەقێیانە لێرەدا جێی دەبێتەوە، ئەو ساڵەی مەلا ئەسعەدی کانی مارانی ماڵی هاتبووە کانی کەند، فەقێیەکمان لە فەقێکانی سوختە ناوی فەقێ باوەدین بوو، دواتر بووە مەلایەکی لێهاتوو. لە بانگدان دەنگی تا بڵێی ناخۆش بوو. نیوەڕۆیەکیان باوکم و هەموو مەلا و فەقێکان لای مەلا ئەسعەد بانگهێشتن کرابوون. لە بن کەپرێک دانیشتبووین، چیغ بە لای هەتاوەوە گیرابۆوە. لەو دیو چیغەکەوە پاڵا گامێشێک کە لێمانەوە دیار نەبوو، قۆڕاندی، ئەمما چلۆن قۆراندنێک، هەندێک ڕاپەڕین بۆی پاڵاخەکە دەرکەن، چونکە بەڕێکەوت زۆر لە جێی باوکمەوە نزیک بوو. باوکم گوتی لێیگەڕێن، هەر نەبێ لە بانگەکانی فەقێ باوەدین ئەهوەنترە. فەقێ مستەفایەکی یەکچاوی خروێلکاوی هەبوو، بە قەدەر سوعاد حوسنی لە ڕێکخستنی جل و بەرگ و سمێڵ و برۆکانی خەریک دەبوو. بەداخەوە سوعاد سمێڵی نییە. بە موکێش مووی زیادی هەڵدەکێشان، کشتەکی دەکرد، ڕیشوەی مێزەر و جەمەدانەی بەردەدانەوە، خۆی بە یوسفی زەمانە حیساب دەکرد. هێندە قسە چەور و لووس بوو خەڵکی لە خشتە دەبرد. نازانم سەرەنجامی بە چی گەیشت، ئەمما لەگەڵ هەموو ئۆین و بازییەکانی کە پێیەوە دیار بوو، مەجلیسی خۆش دەکرد و لە خزمەت وەڕەز نەدەبوو. بێگومان لە کەسبی خۆشیرین کردن لای ئافرەتیش چەشە خۆر ببوو، دەنا ئەو زەحمەتییە بەردەوامەی خۆ تاسولووسدانی نەدەکێشا. فەقێکان لە بن شاخی سوولی پاشەو لە قەدگردی نێوان ئەو سوولە و کانی خاتوون ساباتیان ساز دەدا. ئەوی تەمبەڵیش نەبایە بۆ نووستنی شەو کەپرێکی یەک نەفەری قوت دەکردەوە هەر نەبێ لە زیندەوەری شەوگەڕیدا ترس شکێنی دەکرد. ئەو ڕۆژانەی میوانمان دەبوون بە مەلا و فەقێکانەوە قەڵەباڵغێکی مزری پەیدا دەکرد. ساڵێ لە کۆییان تاق و جووت بە میوانی دەهاتن بەڵام هەموو هاوینێک هەتا باوکم مابوو ئاغاکانی غەفووری لە پێشیانەوە مەلا حەوێزاغا و کاکە زیاد سەردانی بابمیان دەکرد و دوو ڕۆژ و شەوێک دەمانەوە. جەمیل ئاغای حەوێزی قایمقامیش بوو، هاوینێکیان بە هەموو مەئموورە زلەکان و گەلێک لە دۆست و ناسیاوی دیکەوە ڕۆژێکی لەبیرنەکراوی لای باوکم ڕابوارد. مامە حاجی عەبدولجاسم ئەوسا لە تافی جوانیدا بوو، قسەخۆش و موقەلید و زمانزان و شارەزایەکی وەهای کورد و تورک و عەرەب بوو، بە هەموو لەهجەی زمانەکانەوە تاکی نەبوو. ئەو ڕۆژە بێ موبالەغە کارێکی وەهای کرد نە بە شارلی نە بە عادل ئیمام نە بە هیچ کەسێ دەکرێ. خۆی پۆلیس بوو، بەڵام پایەی لای هەموو گەورە پیاوانی کوردەواری ئەو ناوچانەی کۆیە و ڕانیە و پشدەر و خۆشناوەتی و نازانم کوێ، گەلێک بەو لای ئەو حیسابەوەنەوە بوو. لە تەقلیدی مەعاونی شوڕتەی خۆی بە تەمسیلەوە ئەو ڕووبەڕووبوونەوەی دەگێڕایەوە کە لە نێوان مەفرەزەی شوڕتە بە سەرۆکایەتی مەعاون شوڕتە قادرەفەندی و دەستەی چەتە مەشوورەکەی ئەوسای کوێخا مەجید ڕووی دابوو. لە گەرمەی تەقەدا هەموو هەر خۆی عەبدولجاسم بەرپای دەکرد کە قادرەفەندی تینی بۆ دێت چۆن ڕای دەکرد و دەشیگوت جەسوورم جەسوورم و خۆی کوتایە بن کورتانێکی کەر. عەبد لە بن کورتانەوە دەستی هەڵدەتەکاند و ئەو حەلەق بەلەقانەی دەردەپەڕاند کە قادرەفەندی لە دەمی تەسادمەکە بزرکاندبوونی. قادرەفەندیش وەکو ئەو خەڵقە لەسەر پشت کەوتبوو. ئەوەی عەبد دەیکرد و دەیگوت بە هیچ کەسێک ناگێڕدرێتەوە. ڕۆژێک لە ڕۆژەکانی چنارۆکمان دەمی چێشتەنگاو بێئاگا دەوری 50 سوارێکی پشدەری بە پێشەوای مەحموود ئاغای حاجی ڕەسوئاغا کە بەرەو ڕانیە لە ڕێدا بوون لایان دایە لای باوکم. لە سەردانی موتەسەڕیفی هەولێر دەگەڕانەوە کە بۆ کارێکی نێوان پشدەر و حکوومەتدا بۆی چووبوون. باوکم مەحموود ئاغای خۆش دەویست. ڕاستیەکەی مرۆیەکی لێهاتوو لایق بە براگەورەیی بوو. تەنانەت پیرۆتاغای براگەورەی خێزانی حاجی ڕەسووڵاغا هەموو کاروبارێکی سەر بە عەشایر و حکوومەتی بەو سپاردبوو. لە سەردانی ڕەزا شاشدا کە وەفدێکی پشدەری بۆ تەبریک و بۆ وتوێژی بەرژەوەند ئامێز چووبووە تاران، مەحمووداغا نوێنەری تایفەی مەحمووداغا و قسەکەری وەفدەکە ببوو. بۆمی دەگێڕایەوە کە چەند ئەسپێکی زێدە ڕەسەنیان بە دیاری پێ بووە و ڕەزا شا لە ئەحواڵی بابەکر و عەباسی پرسیبوو. مەبەستی بابەکری سەلیماغا و عەباسی مەحمووداغایە. ئەو ڕۆژە دەوری کەمتر لە سەعاتێک مانەوە، دوای چایە و مێوە دوعاخوازییان کرد. لە دەورانێکی زووتردا کە جارێ من نەهاتبوومە دنیا، بابەکری سەلیماغاش جارێکیان لای دابووە چنارۆ. نیوەڕۆژەی لەگەڵ باوکمدا خواردبوو. ئەوسا ئەحمەد تۆفیق بەگی تابوور ئاغاسی کە لە تەشکیلاتی حکوومەتی عێراق بوو و موتەسەڕیف و خوارزای پشدەریان بوو، ئەویش لەگەڵ بابەکراغادا بوو. تەمەنی گەنج و شڵکی بەگزادانە و مەند و مەستوور بوو. بە پێی گێڕانەوەی باوکم هەست بەوە دەکرا کە ئەحمەد بەگ پەروەردەی شارە نەک عەشایر. تا ئەوەی باوکم ماممی تێگەیاندبوو کە هەمیشە ئاگاداری دڵڕاگرتنی بکات و پلەی حورمەتی لە جیرانەتی حورمەتی بابەکراغادا بێت. هاوینێک لەو هاوینانەی خوێندنی ناوەندیم کارەساتێک لە ڕانیە ڕوویدا بۆ ئێمە لە زۆر سەرەوە دڵتەزێن بوو. جەلال سایب قایمقامی ڕانیە بوو، کوڕەکانی لە پشووی هاوینە سەردانی دەکەن، خەڵک هەموو لە سەربانان دەنوون، تاوانبارێکی بێ ویژدان بە نیازی کوشتنی جەلال بەگ لە تاریکی شەودا پارێز دەبا بۆ ئەو بانەی خێزان لێی نوستن. وەک دەگێڕنەوە کەمال ئەو شەوە لە نوێنی باوکیدا دەنوێت. لە دەستڕێژدا کەمال بەرکەوت و کوژرا. خەبەرەکە و گەنجایەتی و بێتاوانی ئەو ناکامە کاری لە دڵی خەڵق کرد، جەلال بەگ ناسیاوی باوکم بوو. ساڵی پێشتر سەردانیشی لێ کرد لە چنارۆک، تەنانەت چەند جلدێکی کتێبی صبح العشای قەلقەشەندیشی لە باوکم خواستبۆوە، دواتر کە بۆی ناردەوە وردە پەڕاوێزی لە هێندێ شوێنی کتێبەکە نووسیبوو بە خەتێکی وردی خۆش. جا گەر ئێمە پتر لە کۆیێ دیکە بۆ مەرگی کوڕەکەی خەفەت بخۆین سەیر نییە. کارەساتەکە بووە هۆی یەکتر تاوانبارکردن لەلایەن دەسەڵاتدارەکانی هەرێمی ڕانیە، هەریەکەیان دەیویست گومان لە خۆی دووربخاتەوە بەهۆی گومان بردنە سەر خەڵک. لە ئاکامدا سواراغای تێدا موتەهەم بوو. هەرچەند کەم و زۆر دەخلی بەسەر کارەکەوە نەبوو، جەلال سایب داوا لە سواراغا دەکا کە سوێندی بۆ بخوات نە خۆی نە کەس لە جەماعەتی ئەو ئاگای لەو کارە نییە. سوار ئاغا لە سوێند دەترسا، گوتبووی لە جیاتی کەس سوێند ناخۆم، بەڵام هەر چۆنێکی دەڵێی سوێند دەخۆم لە سەر هێندێ کە خۆم لە هیچ ڕوویەکەوە ئاگەداری ئەو کارە نیم. سوار ئاغا درایە مەحکەمەی کوبرا لە کەرکووک، ئەحمەد حامید سەڕاف بۆی گێڕامەوە گوتی من مدعی عمومی بووم لە کەرکووک. لام ئاشکرا بوو کە سوار ئاغا بێ سووچە و بۆی هەڵبەستراوە بە پێچەوانەی فەرمانی وەزیفەم زۆرم یاریدە دا تا ڕزگار بووم. چی دەگوترێ با بگوترێ لە بارەی تەماعکوێری و دین بە قوربانی دنیا کردن. ئەمما گومان لەوەدانیە کە سواراغا هەموو شتێکی خۆی بە گیانیەوە خستە مەترسی تێچوون لە ئاست حورمەتی ئەو قورئانەی کە بەلایەوە کەلامی خوا بوو. ڕەنگ بوو سوێند بخوا چونکە بەڕاستی بێتاوان بوو، بەڵام زێدە تەقیەتی لە قورئان هەبوو نەیهێشت بە پشت گەرمی بێتاوانی خۆی بۆ غەیری خۆی ڕەپەی لێ بێنێ. مەسەلەکە پاش چەندێک زانرا لە کوێ و چۆن کراوە. کە فەوزی سایب لە 1952 1953 بوو بە قایمقامی ڕانیە، ئەوانەی بەو ئیشەوە ناویان دەرچوو ترسیان هەبوو فەوزی تۆڵەیان لێ بستێنێتەوە. بەڵام کاکە فەوزی وەکوو مرۆیەکی ڕۆشنبیر و شیرپاک عاتیفەی تێکەڵ بە وەزیفە نەکرد و تێیگەیاندن کە ئەو نەهاتووە بۆ تۆڵەسەندنەوە و ترسیان نەبێ. لەو پلەی خوێندنی ناوەندیمدا ئینقیلابی بەکر سدقی و کوژرانی دواتری ڕوویدا. لە بیرمە ڕۆژنامەی عەبدولغەفوور ئەلبەدری چەند گوتارێکی زێدە وێراوی دژی ئەو ئینقیلابە نووسی. کە لە مەکتەب دەگەرامەوە بۆ مزگەوتی قەڵات جەریدەیەکمان خوێندەوە، تێکڕا ئافەرینیمان لەو نەترساوییە و مەنتیقە بەهێزەی دەکرد کە گوتارەکانی تێیان ڕا دیار بوو. هەر لە بیرمە لە ئاست بەیانێکی جەعفەر چەلەبی ئەبوو تمەندا کە ببوو بە وەزیری دارایی و گوتبووی خەزێنەی دەوڵەت بەتاڵە، عەبدولغەفوور ڕەخنەی گەورەی لێ گرتبوو بەوەدا کە دوژمنایەتی شەخسی وەها لە وەزیرێک بکات ئیفلاسی دەوڵەتەکەی بە هەموو جیهان ڕابگەیەنێ. هەرچییەکی بەدواکاتەوە لە بارەی هەڵوەستی کورد بەرامبەر بزووتنەوەی بەکر سدقی بگوترێ هەڵوەستی ئەو دەمە ناگۆڕێ. کوردەواری جگە لە تیرێژێکی ڕۆشنبیرەکان و سیاسییەکانی بەولاوە لەو بارەدا نەبوو خێرا بە خێرا هەستی خۆی لە ئاست ڕووداوی ڕەسمی و حکوومەتی و ئاڵوگۆڕی وەزارەت دەرببڕێت. خەڵک کە هیچ ئاگای لە بنج و بناوانی ڕووداوێک نەبێ، ئێستاش تێی نەگەیشتووە چۆناوچۆنی بۆی دەکەوێتە جرت و جۆیان، بە ئومێدی چی؟ لە کوێوە بزانێ کامیان لەوەی ڕۆیشت و لەوەی هات بۆ ئەو چاکترە؟ چەند کەس لە هەموو کوردستان جەریدەی دەخوێندەوە؟ چەندی تێی دەگەیشت؟ کێ گوێی لە دەنگی ڕاگرتبوو؟ خۆی چ دەنگێکی هەبوو یاخود پەیدای کردبوو تا دەری ببڕێ؟ لەو سەردەمەدا کە 50 ساڵ پێش ئەمڕۆکە بوو، سیاسەت گەپی نێوان تیرێژی سیاسییەکانی سەرەوە و بەشێکی ئەفەندییەکانی شارستان بوو کە بە لێڵی و لە شێوەی هەڵپە و پەلەدا هەڵوێستی خۆی ڕادەنواند. لەو دەمانەدا جارێک تاکە حیزبێک پەیدا نەببوو ڕەگی لە نێو گەلدا داکوتابێ. بە موناسەبە دەڵێم لەو ساڵانەدا حیزبی الاخاء الوطنی لکێکی لە هەولێر کردبۆوە. بەرەی مەلا ئەفەندی حەزی لێ نەدەکرد. خەڵکی شاریش سەیریان پێی دەهات. دەستەیەکیش هەر گوێی پێ نەدەبزوت. زۆری نەبرد لە خۆوە هەڵوەشایەوە. ڕیفعەت ئەفەندی لە دۆستانی مەلا ئەفەندی هەڵبەستێکی عەرەبی هۆنی بۆ سەرەتاکەی وەها دەست پێ دەکات، فا ثم آه ثم آه علی حزب الاخاء وما جناه. کۆتاییەکەشی بەم بەیتە دێت کە بە حیسابی جەمەل مێژووی هەڵوەشاندنەوەی حیزبەکەی پێک دێنێت. فحطم قامه العداء وارخا تفرق شمل کل من نواه. مەبەست لە شکاندنی باڵای عەدا لەناوبردنی ئەلفەکەیەتی بەوەدا یەک ژمارە دەردەکرێ لەسەر جوملەی نرخی پیتەکان کە دەکاتە 1352 1932 1933 یەکێکی لێ دەرچێت دەمێنێتەوە 1351 1932 1933. داماو سەید حوسێن حوزنی موکریانی ناوناوە سەردانی مەلا ئەفەندی دەکرد کە لە مزگەوتی قەڵات کە باوکم هاتبایە هەولێر و حوزنیش لە هەولێر بایە دەهاتە لای. وەک کە مامۆستا گیو دەیگێڕێتەوە لە هەندێ نووسینەکانی خۆیدا سەید موحسین لە مەسەلەیەکدا سەغڵەت کرا. مەلا ئەفەندی و باوکم پشتگیریان لێ کرد، من بێ ئەوەی لە نزیکەوە چەند و چوونی مەسەلەکە بزانم هەستم دەکرد لە هەندێ سەردانەکانیدا سەید حوسێن بێ ئارامی پێوە دیارە. هەتا پتر هۆشم بە دنیا دەشکا پتر خەفەتم بۆ سەید هەڵدەگرت. تۆ وەرە. وەکو کە پشیلە بێچوەکانی بەدەم دەگێڕێ بۆ شوێنی سەلامەت، چاپخانەیەک لە سوریەوە بە شان و مل هەڵگرە بۆ خزمەتی کوردایەتی و چوارگۆشەی وڵاتی پێ بکە. بە ئەرک و مەسرەفی ژیانی کولەمەرگی کتێب دانێ لە زیندووکردنەوەی ناو و مێژووی میللەتەکەت، ئینجا لە جیاتی پاداشتی چاکە و مەردایەتی قەبرت بۆ هەڵکەنن. پەحا کە ئەم دنیایە ناوناوە خۆی وەها خوێ ڕوو دەکات کەڵکی پێوە نامێنێ. لە بیرەوەری سەید حوسێن دەڵێم یەکێک لە قوتابیە هاوپۆلەکانم بورهانی سلێمان بەگی سڵاح شۆڕی ڕەواندزی بوو. سلێمان بەگ لە مەلا ئەفەندی مێوان دەبوو، ئەو پیر و من جحێڵ زۆر شەوان دوای بەسەرچوونی کژی دیوەخانە بەیەکەوە دادەنیشتین و داستانی بیرەوەرییەکانی خۆی بۆ دەگێڕامەوە. مێژووی ئەورووپامان دەخوێند لە نووسینی مامۆستا عەلی حەیدەر کە کوڕی سلێمان بەگ بوو. هەرچەند عەلی حەیدەر لە سیاسەت زۆر پێشکەوت، بەڵام بە خۆیشم گوتووە کە سەقافەت خەسارەتێکی گەورەی لێکەوت بە دوورکەوتنەوەی لە نووسین و دانان. ڕاستیەکەی خۆدزینەوەی عیزەدینی مەلا ئەفەندیش لە نووسین خەسارەی لێداین، بەڵام پەرۆش هەڵگرتن لەوان دادی کەس نادات. وابزانم لە سەرەتاکانی هاوین بوو، ڕەنگە هی ساڵی 1935، یەکەم جار چووم بۆ شەقڵاوە. ڕۆژێکیان لەگەڵ عیزەدین و قاسم و موحسین ئاغای سەرۆکی بەلەدیە بە ئۆتۆمبیلی مەلا ئەفەندی چووینە لای میرانی قادر بەگ لە شەقڵاوە. لە بن درەختە چنارە زلەکانی دیوان دانیشتین، ڕۆژێکی خۆش و تەجرەبەیەکی نوێ بوو بۆ من، چونکە پێشتر بەرەو شەقڵاوە لە هەڵەتەکانی خانزاد تێنەپەڕیبووم. پیرمەم ئەوسا یەک چاخانەی ژێر کەپرێکی قەلەندەری لێ بوو، ڕێبوار هاوینان چایە و ماستاویان لێ دەخواردەوە. بڕوا ناکەم زستانان لە ترسی سەرما کەسی لێ مابێتەوە، چن و ئەو خانووش دیار نەبوو بۆ زستان دەست بدات، یان هەر نەبێ من وەهام بە بیر ماوە. لەگەڵ ئەمەشدا پیرمەم خۆی جێگەیەکی دڵگوشاد و دارستان و دوورخوێنەوە بوو، هەر لە چیای مەقلوبی لای موسڵەوە تا شاخەکانی سنووری ئێران و تورکیای لێوە دیار بوو. قادربەگی شەقڵاوە کە بە میرانی قادربەگ دەناسرا و دەمێک بوو لە هەموو هەڵبژاردنێک بە نائیبی هەولێر دەردەچوو، لە کۆنەوە دۆستی مەلا ئەفەندی بوو. ساڵ لە دوای ساڵیش دۆستایەتییان بەهێزتر دەبوو، هەتا وای لێهات بوو بە یەکەم دۆستی. لە خوێندنی ناوەندیمدا بووم و تازە لە هەڵبژاردندا قادربەگ ببووەوە بە نوێنەری شەقڵاوە، لە نەکاو ئەمری خوای کرد. باوکم لەو دەمەدا میوانی مەلا ئەفەندی بوو. بەیەکەوە چوونە سەر تازیەکە، گەرماوگەرمی و بێوەخران، مەلا ئەفەندی لەگەڵ کاربەدەستانی بەغدادا دوا و یەکسەر سدیق بەگی کوڕە گەورەی قادر بەگ کە جارێ 30 ساڵەشی تەواو نەکردبوو لە جێی باوکی کرا بە نوێنەر. جێی خۆیەتی لێرەدا تێوەرێخێک لە لاوە بهێنم بۆ ناو قسەکانمەوە. لە یاداشتێکی دەستنووسی فایق بێکەسی نەمر کە کاتی خۆی من لە کۆڕ بووم شێرکۆ بێکەس بۆی هێناین، فایەق بێ زمانگرتن باسی ئەو شتانە دەکا کە لە تەجرەبەی خۆی دیتوونی. لە سەردانێکی شەقڵاوەی مێوانی میرەکان دەبێ، زۆر زۆر مەمنوونە لە پیاوەتییان و بە کوردپەروەریان دادەنێت. چ لەوانەوە بێت و چ لە غەیری ئەوانەوە بێت، هەر چاکەیەکی دیتبێتی وەیا بە خۆی گەیشتبێت بێ کۆمەک کردن دانی پێدا دەهێنێت. تا گەر کەسێک نانێکی بۆ کڕیبێ وەیا پارەی ئۆتۆی بۆ دابێت باسی دەکات. لە قسەکانیەوە میرەکان خزمەتیان کردووە. بەڕاستی مەردایەتی لەوەدایە کە بێکەس کردوویەتی. حەیفە ڕاستی پێشێل بکرێت، هەروەک حەیفە بە کەیفە مەدحی خەڵق بکرێت، بێ ئەوەی پێداویستی مەدح هەبێت. شێرکۆ وەک پیاوی بە خۆڕا پەرموو ئەو ڕاز و نیازەی باوکی خستە ڕوو. ماڵی ئاوا بێ. خۆزیە و یاداشتانە هەرچەندە کەمیشن بڵاو کرابانایەوە. لە تەرازووی بەراوردکردندا بە لای مزێزی منەوە یاداشتەکان لە بەشی زۆری شیعرەکانی بێکەس بایەخدارترن. چونکە هەرچۆنێک بێ شیعر ئارایشی پێوەیە. یاداشتەکانی هێندەی کەسێکی لە حەمامدا تەنها بێ ڕووتن و هێندەی دیمەنی ڕووتیش ڕاستگۆن. ئەحمەد تۆفیق بەگ زۆری دەوام نەکرد بە متەسەڕیفایەتی لە هەولێر ڕەنگە بە هەمووی ساڵێک نەمایەوە و نەقڵ کرا وەها بزانم دوای ئەو مستەفا یەعقوبی بوو بە متەسەڕیف لەو ماوەیەشدا دوای نەقڵ بوونی جەمیل ئاغای قایمقامی کۆیە بۆ ڕانیە کەریم بەگی ڕەواندزی بوو بە قایمقام. دوای ئەو ڕامز بەگی یەعقوبی و یەحیا بەگی عەبدوڵڵا موخلیس بەگ کە ئەویش وەک کەریم بەگ سەر بە بنەماڵەی پاشای کۆرەیە. لە دەمی موتەسەڕیفایەتی ئەحمەد بەگدا لە کۆیێ ئەحمەد سامی دەبوونی موسڵی قایمقام بوو. ئیتر کاتەکەی دەکەوێتە نێوان دەمی قایمقام کەریم بەگ و یەحیا بەگ یان ڕامز بەگ، سڕەی ئەو قایمقامانە کار ناکاتە سەر گەشتەکەی من، لە دەفتەری حکوومەتیشدا ئەو سڕەیە پارێزراوە. دەبوو پێشتر باسی تێپەڕینێکی ئیسماعیل حەقی شاوەیس بە چنارۆک و بیتوێندا بکەم بۆ هەرێمی پشدەر و سەردەشت. ماڵمان لە چنارۆک بوو، دەمەو عەسرێک ئیسماعیل شاوەیس لای دایە چنارۆک. هەر لەبیرمە باوکم لە بن شاخەکەی سوودی پاشادا دانیشتبوو کە ئیسماعیل بەگ گەیشتە جێ باوکم بەلایەوە چوو. ئەو مرۆیە کە تا بڵێی ڕاستگۆ و حەق پەرستێکی بێ فێڵ بوو بۆ باوکم هات و گوتی. قوربان، سوێندیشی خوارد، دەستی کەسم ماچ نەکردووە ئەمما بە فەخرەوە دەستی تۆ ماچ دەکەم. تەنها لەو سەردانەدا ئەحمەد بەگی قالە چاوشین کە ناسیاومان بوو بە سواری لەگەڵیدا بوو. سەمەدی حاجی مەحەممەدی بەنناش کە مەشهوور بوو بە حاجی مەنجەڵ بە پێیان کەوتبووە ڕێ بەڵام نەهاتە بن سووری پاشا، لە چوون و هاتنەوەدا ئیسماعیل بەگ لای دایە چنارۆک. لە گەڕانەوەدا بوو لێمی پرسی، چ دەرسێک حەز لێ دەکەیت؟ منیش بێ گرفت گوتم عەرەبی. حەزی دەکرد شتێکی دیکە بڵێم، ئێستا و ئەوساش نەمزانی ئەو چوون و هاتنەی بۆچی بوو. لەو ساڵانەدا چەندێکی ماڵمان لە کۆیە بایە یان خۆم سەردانی شارم کردبایە، ڕابواردنی عادەتیم لە نادیەکەی فەرمانبەران بوو. لە هاویندا بە زۆری کاتی دەوامی ڕەسمی هەر مامۆستاکانی مەکتەب و قوتابییەکانی کە لە جێیان دەیانخوێند و هەندێک لە خەڵکی شارەکە حەز بە ڕابواردنی ئەفەندییانە دەکەن لە نادی کۆ دەبوونەوە. ئەوسا خەڵقەکە بڕبڕ و کەرت کەرت نەببوون، جارێ جوداوازی بیر و باوەڕی سیاسی ئایدۆلۆژیا پەیدا نەببوو. تەنانەت یەکێکی وەکوو زەنوون ئەیووب بە مامۆستایی بۆ کۆیە نەقڵ کرا، بێگومان لە دڵدا بیری سەر بە چەپی هەبوو، بەڵام هیچی وەهای نەدرکاند جودا بێ لەوەی بە عەموومی ئەو خەڵقە دەیگوت. ئەگەر لە نێوان گرووپەکانی نادیدا جودایی هەبووبێ هی خۆی عادەتی بوو کە لە سەدان ساڵەوە کاری جوداکەرەوەی بەجێ هێناوە. هەر لەبەر نەبوونی جوداوازی ئایدۆلۆژیا لە ماوەی چەندین ساڵدا بە دەگمەن نەبێ دەمەقاڵی و شەڕە چەپەڵۆکێ ڕووی نەدا. ئەوسا گیانێکی کوردایەتی ساف و بێ قۆرت هەبوو. کەس لە سەری بە شەڕ نەدەهات. بە تێکڕاییش ئەفەندییەکان حەزیان دەکرد دەنگ و سەدای مەعارەزە لە بەغدا ببیەن. ئەفەندیایەتی لە نێوان بەشێکی پیاو ماقووڵ و بەچکە توجارەکاندا شەرمنانە دەستی پێکرد و لە چاو شاری دیکە بە درەنگە کاتیشەوە بوو. بەڵام زۆر بە سەیری ئەندامەتی نادی بۆ غەیری مەئمووران پتر لە پیاوە ناسراوەکانی دیان و جوولەکەوە سەری هەڵدا، ئەمما هەر بە جلکی کوردی. پیاوماقوڵ و بەچکە توجارەکان وەک لە بیرمە پاش جوولەکە و دیانەکان سەردانی نادی و ئەندامێتیان دەست پێ کرد. وابزانم کۆیە بەر لە هەموو قەزاکانی لیوای هەولێر نادی لێکرایەوە. ساڵی 1937 لە پۆلی سێیەم و ئەزموونی بەکالۆریا دەرچووم. لە ئینگلیزی 75م وەرگرت، بەڵام بەپێی ئەوەی لە مەعهەدی بەریتانیاوە کتێبم بە پاداشت بۆ هات، دیارە لە هەموو قوتابییەکانی بەکالۆریای ناوەندی چوار لیوای سەرووی عێراق نمرەم پتر بوو لە دەرسی ئینگلیزی. هەر لە بیرمە ناوی Through Space and Time ناوی کتێبەکە بوو. باوکم لێی داوا کردم بۆی وەرگێڕمە سەر کوردی یاخود عەرەبی، بەشێکم خستە سەر عەرەبی، بەڵام کتێبەکە گەورە بوو نەمتوانی لە کەمێکی بەولاوە واستۆ بگرم. باوکیشم چاوپۆشی کرد، هەر ئەوەندەی ئامۆژگاری کردم کە ئەگەر زانیارییەکی گرنگم هاتە بەرچاو بە قسە بۆی بڵێمەوە. مەبەستی بوو زانیاری سەر بە فەلەک لە کتێبی نوێ وەربگرێ. تاکو لە پێویستدا بۆ تەفسیری هەندێک شوێنی قورئان بەکاری بێنێ. هەر لە پۆلی سێی ناوەندی دەرچووم، بڕیار درا پۆلی چوارەمی ئەدەبی لە هەولێر بکرێتەوە و مەکتەبەکە هەر لە پۆلی یاخود مەکتەبەکە بوو بە سانەوی. مامۆستاکانمان زۆر ببوون، چەند کەسێکی سووریەیی خوازرابوونەوە بۆ سوود بەخشی مزاج بوون، سەید ئەحمەد مستەفا عەرەبی و تاریخی پێ دەگوتین، عەبدولقادر حەیدەریش ساڵێک لەو دوو ساڵانەی سانەویمان مامۆستای تاریخمان بوو. نەجیب لازار ڕیازیاتی دەگوتەوە. بلیمەتێک بوو بە کاری شیرینەوە، باوکی لازارەفەندی ددانی نەمابوو، بە محازەرە فەرەنسەیی پێ دەگوتین. نەجیب دوای چەند ساڵێک شێوا و کەوتە شەماعیە، بەڵام لەوێشدا زیرەکایەتی کۆنی پێوە مابوو، تا ئەوەی خۆم دیتم ڕۆژنامەیەک یان گۆڤارێک ڕێپۆرتاژی لەسەر بڵاو کردەوە. ئای برای خوێنەر، کە مەفتوونی منارەی چۆلی بووم. های لە یەکەم سەردانی هەولێرمەوە کە دیتم لە دوورەوە گەردنی کێل کردووە، خەریکە لە بەرزایی شەڕ بە قەڵاتی هەولێر دەفرۆشێ، بووم بە لایەنگیری. بە سەرنجگرتن زانیم کۆشکە بڵندەکانی قەڵات نەختێک لەو تێک تێهەڵکشێوترن و بەسەریدا دەنواڕن، بەڵام لەلای خۆمەوە بەوەدا بۆم تێدا هێنایەوە کە ئەگەر جێگاکەی لەو چاڵاییەدا نەبوایە، قەڵاتەفەندی نەیدەتوانی ئەو ناز و فیزە بکات. لە ساڵی 1930 کە یەکەم جار سەردانی هەولێرم کرد، منارەکە مەودایەک لە دەرەوەی شار بوو، هەر بۆیەش پێی دەگوترا منارەی چۆلی. تا ئەو ماوەیەی منیش لە هەولێر دەمخوێند هەر لە چۆلی مایەوە. لەگەڵ وەستا تەها و یەکێکی دیکەش لەوانەی لە خزمەت باوکمدا هاتبوون، وابزانم خدری حەمەڵاڵ بوو، چووینە دیار منارەکە. دەرگاکانی بێ دەروازە بوون، من لە بن منارەکە مامەوە، ئەوان لە ناودا بۆی سەرکەوتن تا لە هەندێ کولانەکانیەوە لە کە سەریان دەردەهێنا، دەتگوت سەری منداڵە لەبەر بەرزایی و دووریان. کە پاش چەندین ساڵ کتێبەکەی ڕیچم خوێندەوە و زانیم لە کۆندا گەلێک بەرزتر بووە تا ئەوەی ڕیچ دەڵێ شوێنی لێبانگدانی مابوو، لەو شوێنە بەولاوەتر وێران ببوو. هەر بە جارێ ڕامشکاند بەسەر قەڵاتی هەولێردا. ڕاستیەکەی بەر لە دیتنی ئەو کتێبەش دەمزانی منارەکە بەرزتر بووە، بەڵام چوزانم شوێنی بانگدانی مەلا پتر لە 30 مەتر دوورە زەوی دەبێ. ئەو مەلایە ئەگەر پیر بووبێ هەر بەشی بانگدانی یەک هەفتەی کردووە، چونکە سەرکەوتنی 35 مەتری پێچە بە دەورە بەسەر پێپلکەی سواوە، چراش بەدەستەوە لە شەوی تاریکدا یان بە خەواڵوویی بەیانیان هەرجارە نرخی چەند ڕۆژ عومر لە پیاوی پیر دەستێنێ. ئەدی ناڵێن گۆزە لە ڕێی سەراو دەشکێ؟ وابزانم لە پۆلی چوارەم بووم لە بەرەو کۆتایی بەهاردا ئاهەنگێکی کێبڕکێ مسابەقەی خیتابە لە قوتابخانەکەمان گێڕدرا. من بەسەر ناوی اهمیە الطیران فی العصر الحدیث شتێکی باشم نووسیبوو. قوتابییەکان هەر یەکە بابەتێکی لە کەسێکیەوە بۆ نووسرابوو، هەرچەند وەهاش ڕانوێندرا کە خۆیان گوتارەکانیان نووسیوە. فەتاحی محەمەد ئەفەندی موفتی، موفتی ئامۆزای مەلا ئەفەندی بوو، هەڵبەستێکی باوکی لە مەدحی مەلیک غازی خوێندەوە بە هونەری تەمسیلەوە. وەهام دەزانی یەکەم دەردەچێ. تەنها قافیەی بەیتێکی ئەو هەڵبەستەم لە بیر ماوە غاز محارب کە بڕیاری لیژنەی نرخاندن دەرچوو پاداشتی یەکەم بە ئیحسان شێرزاد درا. دووەم هی من بوو کاک ئیحسان بە پۆل لە دوا منەوە بوو بەڵام هەرچۆنێک بێ پاداشەکەی وەرگرت لێی پیرۆز بێ. دواتر ڕیفعەت ئەفەندی ڕەنگە ئەوسا یان ساڵی دواتر بوو بە کارگێڕی قوتابخانە پێی گوتم شایەدیش لە بەیندا بوو کە دەبوو پاداشتی یەکەم بە من بدرێ نەیدرکان لەبەر چی بڕیار جۆرێکی دیکە بوو. ئەمە دەڵێم نەک خوانەخواستە لەبەر پەرۆشێک یاخود بۆ خۆ بە مەغدور زانینێک، ساڵەهای ساڵە دڵم بۆ ئیحسان شێرزاد وەک بۆ خۆم کراوەتەوە، بە هەموو بەڵگەیەکیش ئیسپاتی کردووە هەموو ڕێزێک و یەکەمینایەتیەکی لێ دەوەشێتەوە، تەنها مەبەستێکم هەبێ دانەوەی واقع و ڕاستیە لەو بیرەوەریانەی دێنەوە بەر زەینم. مەلیک غازی کوژرا یان خۆی لەدەست خۆی چوو؟ عێراق شڵەقا. خەڵک بۆی هاتنە شین و بابەڕۆ. لە هەولێر نمایش کرا، چەندین قوتابیی فێرگەکەمان لە ڕیزی پێشەوە بە سینگکوتان و چاوی تەڕەوە دەڕۆیشتن. هەندێکیان بۆ خۆدزینەوە لە دەرس دەماری نیشتیمانپەروەریان بزوت. فرمێسکیشیان درۆزن بوو. بێگومان منیش دڵم بۆی دەتوزایەوە، بەڵام هەستم نەدەکرد مافی گریان و سینگکوتان و لە ڕیز ڕۆیشتنی بەسەرمەوە هەبێ. بەرامبەر چی؟ لە عومردا دوو جارە مەلیک غازیم دیتبوو جارێکیان کە ئەمیر بوو لەگەڵ باوکی سەردانی هەولێری کرد، جاری دووەم کە بوو بە مەلیک و گەشتی بە وڵاتدا کرد من لەگەڵ باوکم هاتم بۆ هەولێر نامەی تایبەتی بۆ مەلا ئەفەندی و باوکم هات دیارە بۆ مەزنە پیاوەکانی دیکەش چووە کە جێگەی پێشوازی کردن لە مەلیک دێی عەرەبکەندی عەرەبکەندیە. مەلا ئەفەندی لە باوکمی پرسی ئایا ڕای لەسەرە بچم بۆ پێشوازی، باوکم لە شکڵی نیکوتەدا گوتی. نامەکە دەڵێ عەرەب کەندی خۆ ناڵێ کورد کەندی. ئەو نوکتەیە بووە هۆی ئەوەی مەلا ئەفەندی لە جیاتی خۆی عزەدین بنێرێ، من لەگەڵیدا چووم، بەڵام نەک بە وەکالەتی باوکم. کە مەلیک گەیشتە شوێنی دیاریکراو لە ئۆتۆمبیل دابەزی، پانتۆڵی کورتی هەتا ئەژنۆی لەبەردا بوو. بە جلکی عەسکەری هاوینانە، متەسەریف خەڵقەکەی پێشکەش کرد، عیزەدینی پێش هەمووان خست. دواتر خۆم گوێم لێ بوو کە عیزەدین باسی پێشوازییەکەی بۆ باوکی دەگێڕایەوە لێی پرسی کێ بەر لە هەمووان تۆقەی لەگەڵدا کرد، ئەویش چۆنیەتییەکەی بۆ گێڕایەوە. مەلا ئەفەندی بەوەدا ڕووی کرایەوە ئەگەر متەسەریف جۆرێکی دیکەی کردبایە، دەبوو مەلا ئەفەندیش لەلای خۆیەوە حسابێکی بە ئەرک و مەشغەڵەت بۆ ئەو ڕەفتارەی متەسەڕیف بکات. مەلیک غازیم لە عەرەبکەندی لە نزیکەوە بە تۆقە لەگەڵدا کردن دیت مرۆیەکی کورتیلەی موزەردی سوور کاڵ بوو. ئێسکی سووک بوو. تۆقە و زەردەی سەر لێوانی گەرماییان پێوە دیار بوو. لەوانە بوو زۆر خۆشت بوێت. با بڵێم ئەم خەیاڵە بوو لەو دەمەدا بە دڵمدا هات، ڕەنگە لیوا فوئاد عارف کە هاوپۆلی کولیەی عەسکەری مەلیک غازی و دواتریش کە بوو بە زابت سەرۆکی پاسەوانەکانی کۆشکی زهور بوو، لە هەموو کەسێک باشتر مەلیک غازی بناسێ. گەلێک پیاوەتی و وەفاکاری لێ دەگێڕێتەوە، حەیف تێچوو. لیوا فوئاد دەڵێ کە خەبەری کوژرانی بەکر سدقی بە مەلیک غازی گەیشت هەموو پەرۆش و سەغڵەتیەکی بۆ جانتایەکی ڕەش بوو کە بەکر سدقی لەگەڵ خۆیدا بردبووی. زۆری پرسی بە تەلەفۆن ئەو جانتایە چی لێ هات، کە زانی جانتاکە نەماوە گوتبووی منیش حسابم تەواوە. ئەمە شایەدی کاک فوئاد عارفە. سەیری چارەنووسی مەلیکێک بەندە بە جانتایەکی ڕەشەوە. لە هاوینی 1938 کە ماڵمان لە چنارۆک بوو، تاسی زێڕی سەری دایکم دزرا، ڕێ بە خۆم نادەم لەسەری بڕۆم هەرچۆنێک بووبێ، نامەردییەک بوو لەگەڵمان دا کرا و سەرپۆشی بەسەردا دەدەمەوە. ساڵی 1939 لە پۆلی پێنجەمی سانەوی و ساڵی بەکالۆریام بوو، ئەوسا سانەوی پێنج ساڵ بوو. چەندێکی بڵێی لە خوێندن تەمبەڵیم کرد. ڕاستیەکەی بەتەمای کەوتن بووم پتر لە هەموو شتێک. بۆ ئیمتیحان هاتینە کەرکوک، هەموو قوتابییەکان خانوویەکی گەورەمان بۆ گیرابوو، هەریەکە تەدبیری نوێن و خواردنی خۆی دەکرد. من قەرەوێڵەیەکی سەفەریم کڕی، هێندێک ڕایەخی تری لەسەر زەوی ڕادەیە خست، چەلەبی زادەکان لە ئوتێلێکی تازە دروستکراوی بەرامبەر خانووەکەی ئێمە دابەزین. من و قوتابی دیکەش هەبووین بتوانین لەو ئوتێلە دابەزین، بەڵام خۆ هەڵاوردنمان بە جوان نەزانی. بە پێچەوانەی بۆچوونی خۆم لە هەموو ئەو دەرسانەی لێیان دەترسام بە چاکی دەرچووبووم، کەچی لە تاریخ و کیمیا کەوتبووم. لە کیمیا بگەڕێ ڕێی تێدەچێ لە جیاتی 50 کابرای مسەلح 45 نمرەی دابێتمێ، بەڵام تاریخ مەیدانی قەڵەمڕانی خۆم بوو. بێگومان یان سەهو کراوە یان کابرای مسەلح لە دەمی تەماشاکردنی دەفتەری مندا خۆی ون کردووە. لە سنارۆک بووم کاک مەجیدی ئامۆزام و میرزای حاجی کەریمی برادەرم بە جووتە گوێیان لە ڕادیۆ ببوو، ڕۆژانی ئیمتیحانی دەرسەکانی منیان پێکەوە نووسیبووەوە و بۆیان ناردمە چنارۆک. من دوو ڕۆژ پێش یەکەم دەرسیان چوومە کەرکووک. گوتیان ئیمتیحان لە هەولێر دەدرێ، ئێوارە بوو سەفەرم خستە سبەینێ. سبەینێش بە کاوە خۆ گەیشتمە هەولێر لە ئوتێلێک دابەزیم، هاوڕێیەکی پۆلی خۆمم دیت پێی گوتم بۆ ناچیتە ئیمتیحان؟ گوتم سبەی نومرەی منە. گوتی خێراکە پێڕابگە، کە چوومە ساڵۆنی ئەزموون نیو سەعات بەسەر چوونە ژوورەوەدا تێپەڕیبوو. مراقیبەکان دوو کەس بوون، یەکێکیان مامۆستایەکی خۆمان کە لە دەرسی ئەودا هەمیشە یەکەم بووم، ئەوی دیکە مودیری مەکتەبێکی سەرەتایی بوو کە لەگەڵم ناحەز بوو. من هەموو شتێکم بۆیان باس کرد، ناحەزەکەم گوتی با ڕێی پێ بدەین و ئیمتیحانەکەی لە کیس نەچێ، دۆستەکەم گوتی ڕێی پێ بدەم دەستم دەبڕن، ئەو هەڵوەستە ناڕەحەتی کردم و لە ناخی دڵم کاریگەر بوو. ڕێ و ڕێ گەڕامەوە یەکسەر بۆ لەبیرکردنی ئەو کۆڵەمستە بە سفت و سۆیی ڕێکەوت لە دوا ڕێکەوتی نالەبار و کت و کوێر ڕێی بەغدام گرت. شانزە شەوان لە بەغدا مامەوە. پتر لە نیوەی بە ناساغی تا و لەرز دوو هاوڕێ و خزم یەکیان شێخ فاتحی خاڵە شێخ سەدر ئەوی دیکە بابە شێخی خاڵە سەید ئەحمەد خاڵی مامم بوو لەو سەفەرەدا لەگەڵم بوون و هەمیشە بەیەکەوە بووین. هەرسێکمان لێ قەوما و بابە شێخ سەد ڕەحمەت لە گۆڕی بە درێژایی ناساغییەکەم خزمەتی کردم و تەنیشت و ڕۆخمی بەرنەدا. شەوانی وڕێنم هەتا سبەینێ نەدەنووست. کە گەڕامەوە بۆ کۆیە لە کەرکوک ئۆتۆمبیلی حازر نەبوو تا ئێوارە مامەوە. لە بیرمە حەزم چووە دۆڵمە، لە لۆقنتەیەک دۆڵمەم لە پێش دانرا، ئەو پارووی بۆ زارم برد نەمتوانی ئاودیوی بکەم، سایقێکی کۆیی کە لەم یاداشتەدا ناوم هێناوە عومەری حاجی محەمەدەمینی لچۆ هاتە لام و گوتی، حازرم بە نیوە کرێ بتبەمەوە. ئەگەر کەسیش پەیدا بوو بۆتی دادەشکێنم. زۆر زۆر مەمنوونی کردم. نیو کرێ بۆ تاکسی خسوسی دەیکرد 750 فلس. لە دەمی سوار بووم کە تاریک داهاتبوو کابرایەک پەیدا بوو 200 فلسی دا و منیش 550 فلسم بەرکەوت. کە گەیشتمەوە ماڵێ شەو بۆ ئەو سەردەمانە مەیلەو درەنگ ببوو چونکە لە کەرکوکەوە سێ سەعاتێکی دەخایاند تا کۆیە. ماڵەوە زۆر پێوە گەشانەوە هەرچی ئیشارەتێک بێ بۆ مەسەلەی ئیمتیحانی لە کەسەوە دەرنەچوو. هەستی خۆم بریندار بوو بەڵام نەک لەبەر پەرۆشی تێشکان و بەرژەوەند دۆڕاندن. خوێندنی مەکتەبم لە پێش چاو کەوت بڕیارم ئەوە بوو چیدی ڕووی تێنەکەم. بەڕێکەوت ئەو سەرەتایەی هاوین کە ئیکمال بوونم مەعلوم ببوو، باوکم لە هەولێر بەخێرهاتنی ڕەشید عەلی گەیلانی کردبوو کە لە 1924 ەوە شوناسیان هەبوو. دواتریش لەگەڵ یاسین پاشا و ئەمین بەگ زەکی بەگدا هاتە کۆیە لە 1934 کە سەر لە نوێ پەیوەندیان بە باوکمەوە بەتینتر ببوو. لەو ساڵی 1939 دا باوکم بە ڕەشید عەلی گوتبوو کە مەسعود ئیمتیحان ئیکمالی لە پێشە، بەخێر کە دەرچوو دەبێ جێگەیەکی خوێندنی باشی بۆ ڕەچاو بکرێت. ڕەشید عەلی گوتبووی با بێتە لام وەها بزانێ دێتە لای برای خۆی. ڕەشید عەلی سەرۆک وەزیران بوو. بەو بەڵێنەوە باوکم نامەی دۆستایەتی بۆ ڕەشید عەلی نووسی و پێی دام کە دوای ئیمتیحان لە بەغدا بیگەیەنمە ڕەشید عەلی. من کە وەزعەکەم بەو جۆرەی لێ بەسەر هات ڕووم نەهات بە سەردانیش خۆمی نیشان بدەم. زۆر برادەر دەیانگوت دەبا نامەکەی بە زوویی بگەیەنمێ، چارەسەری ئیمتیحانەکەشمی دەکرد، من ئەمەم نەسەلماند، بەڵام دوای 37 ساڵ شتێکم زانی، ئەگەر ئەوسا بمزانیبایە لە خۆمەوە وەهام دەکرد کە برادەران دەیانگوت. لە هاوینی 1976 کە جێگری سەرۆکی کۆڕ بووم ڕۆژێکیان برا و برادەرم دکتۆر کەمال مەزهەر مەزهەرم لابوو. ئەحمەد شەوقی هاتە لام، ئەو مرۆیە دۆستی مەلیک فەیسەڵ و پیاوە دەسەڵاتدارەکانی پێش شۆڕشی 1958 بوو. بە زۆریش مدیری ئەشغالی عام دەبوو. ئەو ڕۆژە بۆ من و دکتۆر کەمالی گێڕایەوە کە هاتنی یاسین پاشا و ڕەشید عالی گەیلانی و ئەمین زەکی بەگ و کەسانی دیکەش کە لەگەڵیاندا بووم بە تایبەتی بۆ دین و دیتنی باوکت مەلا گەورە بوو. گوتی خۆم لەگەڵیاندا بووم و ئەو سەردانەم زۆر پەسەند کرد و هانم دان. من چوزانم شتی ئەوتۆی لە خەزێنەی غەیبدا پەنهانە و ئەو کەڵە پیاوە دەسەڵاتدارانە سەردانی کۆیەی لاچەپ دەکەن بۆ دیتنی مەلایەکی کەنارگیری وەکوو باوکم. کە هاتنە کۆیە زۆر مجامەلەی باوکمیان کردبوو، تەنانەت ڕۆژی دواتر جومعە بوو خەبەریان بۆ باوکم نارد دێینە لای لە مزگەوتی گەورە و نوێژی جومعەی لە دواوە دەکەین، دەبێ خوتبەی جومعەمان بۆ بخوێنێ. دەزانم وەک عەرەب دەڵێ، نعم التصادف، شەهابی دەنگ خۆش و قورئان خوێنی باسکراویش لە کۆیە بوو. قورئانی ئەو ڕۆژە و بانگی نیوەڕۆ و نوێژی جومعەش خۆی خوێندی بەو دەنگە ئاسمانیەی خۆی. دوای نوێژیش کە باوکم خوتبەیەکی دڵتەزێنی هۆش فڕێنی خوێندبۆوە، یاسین پاشا و ڕەشید عالی و جەماعەت ڕێزیان بەستبوو هەتا باوکم پێشیان کەوتبوو، ئەوانیش وەکوو قوتابی دوای مامۆستایان لە دوویەوە بوون و خەڵک قوڵڵاش حەوش و بان و دەرەوەی مزگەوتیان تەنیبوو. دوای 37 ساڵ غەیب لە گوێم دەچرپێنێ ئەگەر چووبایە لای ڕەشید عالی حاڵت شتێکی دیکە دەبوو. یاخوا بەخێر بێت خەبەری بە درەنگە کاتەوە. من لەو بارە تەفسیەی یاخود لەو بارە نەفسیەی دوای نەساغی و کەوتندا بووم و هیچی پێ نەچووبووم لێم سارد دەبێتەوە جەنگی دووەمی جیهانی هەڵایسا. ڕەنگە دوو ڕووداوی وەها گەورە بەشێکی بە خۆوە گلان و گرفتی ژیانی مرۆ بۆ خۆی بدزێتەوە و فەرامۆشییەکی بەسەر هەستیدا بهێنێ. بەڵام دیسانەوە من بەش بە حاڵی خۆم هەڵستی ئەڵمانیای نازیم بە فەلاکەتی گەورەی ئەو ڕۆژگارە دادەنا. لە ناخی دڵەوە نازیەتیم بە دوژمنی چاکەی گشت ئادەمیزاد و بیروباوەڕی خودی خۆم دادەنا کە جەنگیش دەستی پێکرد تا چەند ساڵێکیش هەر بە پێشکەوتن و سەرکەوتنی نازییەکانی بە مژدە دەداینێ. لەو ساڵانەی بەر لە شەڕ پسپۆرەکانی چەک و جەنگ پێشبینیان ئەوە بوو کە جەنگی تازە بە بەریەوە نابێ خۆی لێک بکێشێتەوە و لە کورتی دەبڕێتەوە. تا ڕادەیەکیش لەبەر کەم تەجرەبەیی ئەو پێشبینیانەم دەسەلماند. دواتر دەرچوو هەرچی ئەو پسپۆرانە فەرمووبوویان هەڵە بوو. لە پێشەوە پۆڵۆنیا بە ئیزنی ستالین تێک هەڵشێردرا و کەرت کرا. هەر خواش دەزانێ چەندم خەفەت بۆی خوارد. وەکوو بەرکوڵ هەتا ساڵی دواتر نۆرەی فەرەنسا هات، ئەڵمانیا نەرویجی داگیر کرد، ئینجا فەرەنسا و هەموو ئەوروپای ڕۆژاوا تێکچوو. خولاسە پەیتا پەیتا ناخۆشی لە زیادکردندا بوو، خەڵکی بێ تەجرەبەش لە خۆوە بوون بە دەروێشی حاڵ گرتوو بۆ زایمای هیتلەر. گوتارەکانی یونس بەحریش بەو دەم و ڕاوێژە ڕەوان و بەتام و شامەی گوێگری بە ملیۆن لەسەر ملیۆن بۆ ڕادیۆ و ئێزگەی بەرلین ڕادەکێشا. جەنگ بەردەوام بوو، منیش لەسەر نەچوونەوە مەکتەب بەردەوام بووم هەتا دوو ساڵی ڕەبەق. لەو دوو ساڵەدا جگە لە بڵەق بوون بەرامبەر جەنگەوە هیچم پێ نەدەکرا. ئەوە نەبێ ڕۆژ بە ڕۆژ پتر ڕقم لە دیکتاتۆرایەتی هەڵستێ، لە مەیدانی ڕق لە دیکتاتۆر بوونەوەدا جارێکیان قسەیەکم کرد و ڕێم نەبوو ڕوونی بکەمەوە. لەو دەمەوە هەتا ئێستاش چەندێکی بە بیرمدا دێتەوە پەرۆشێکی لێ دەخۆم. لە مەجلیسی باوکم بە بۆنەی جەنگ و پێشەواکانی میللەت، میللەتە شەڕکەرەکان و دەوری ئەو پێشەوایانە، من لە کولانەی باوەڕم بە دێموکراسییەوە گوتم، میللەت ناتوانێ ئیعتیماد لە سەر زەعیم بکات، ئەمە دەقی قسەکەی ئەو دەمەمە. بێ ئەوەی مەودا هەبێ خۆم ڕوون بکەمەوە باوکم وتی، ڕۆڵە چۆن میللەت ناتوانێ ئیعتیماد لە سەر زەعیمێک بکات کە دڵسۆزی خۆی بە ئیسپات گەیاندبێ؟ باوکم لەسەر قسەکانی بەردەوام بوو. من نەمتوانی دەرفەت وەربگرم و قسە قسەی ڕاکێشا و من و بیر و ڕایەکەم لەو دەمەدا و بۆ یەکەم جار لە لێڵیدا مایەوە. من دەمویست بڵێم میللەت ناتوانێ بە دیار پەیدابوونی زەعیمەوە چاو چڕ بکاتەوە، دەبوو بڵێم ناتوانێ ئیعتیماد لەسەر پەیدابوونی زەعیم بکات. هەرگیز ڕێک نەکەوت بگەڕێمەوە بۆ ڕوونکردنەوەی ئەو مەبەستەم، باوکم لە قسەکەیدا مەبەستی لایەنگیری کردن لە زەعیمێکی دەستنیشانکراوی ئەو دەمە نەبوو، هەتا بشڵێی دژی هیتلەر بوو، تەنانەت دەیگوت یاخوا هیتلەر بتبینم بە کەوچکان لە کفنت بنێن، یەکەم جاریش بوو ئەو تەعبیرەی بە کەوچکان لە کفن نان ببیەم. ئەڵقەی حەوتەم. ئەو زەبرەی لە نەگەیشتنم بە ئەزموونی ئیکمالیم پێم گەیشت، بە خامۆشی لە دەروونمدا مێروولەی دەکرد، بەڵام لەگەڵ هەموو ئازار و زڕە ناڕەحەتییەکی بۆمی پەیدا کرد، قووڵایی نەفس و گیانم بە دۆستیم مانەوە. ئەو ساڵە جگە لە کەوتنم باری تایبەتی خۆم هەبوو، پڕ ئێش و کەسەر بوو، نەدەشیا کەسی تێدا هاوبەش یان چارەکار بکەم. ئێستاش ڕێم نییە بیدرکێنم، ئەو حاڵ و بارەش لەلای خۆیەوە وەهای کرد کەوتنم لە ئەزموون بەو هەڵکەوتە مەینەتە یەکجار دەگمەنەی لە مەوعیدی دواخستنم پتر کارم تێبکا. بێ ئەوەی ڕەشبینی بەسەرمدا زاڵ ببێت، وەک یەکێکی دڵی لە خواردن ببێزێ، منیش خوێندنم لەبەر چاو کەوت. هەستم دەکرد وازهێنانم لە خوێندن کەلێن و ناتەواوی ناخاتە هیچ شتێکی پەیوەندی پێمەوە هەبێ. ڕەنگە ڕاست بێ بڵێم دوورکەوتنەوەم لە مەکتەب دەتگوت دەرچوونە لە نەخۆشییەکی وەکوو تاداری. زۆر کەس لە برادەر و ناسیاو هانی دەدام تێهەڵچمەوە و، لە سەری ساڵی نوێی خوێندندا بگەڕێمەوە بۆ مەکتەب، بەڵام دڵم بۆ ئەو ئامۆژگارییانە نەدەکرایەوە. هیواهاش هەبوون حەزیان دەکرد واز لە مەکتەب بهێنم و بە هەلیان دەزانی ڕووداوەکە سەرەوخێر بێ بەوەدا کە لای باوکم بخوێنم بە هەویای وەچاخ ئاوەدانی بنەماڵەی جەلیزادە. خوێنەری سەرنجدەر حەقیەتی لێم بە گلەیی بێ بۆ ئەو هەموو کۆڵدانەی تا کە یەک لەمپەری کەوتنی ساڵێک لێمی بەدەردا. چ قەوما؟ کەعبە کەج بوو؟ مەسجیدولئەقسا ڕووخاوە؟ ئەدی برسی کۆڵانان و کۆسکەوتوان و عەزیز مردوان و ئاگر تێبەربوان چۆناوچۆنی خۆیان هەڵدڕن. بەڕاستی ئەوەی ناوم نا کۆڵدان نەختێک زیاد لە پێویست بە هەڵاتووم دادەنێ چونکا من تەنها لە خوێندنی مەکتەب دزام لەگەڵ هەموو لایەنێکی دیکەی ژیان و کۆمەڵایەتی خۆش جڵەو بووم خەفەت دای نەهێزاندبووم بەڵام زامێکی شەخسی کۆنتر لەو ساڵەی تێیدا کەوتم و ناشێتە گوتن لەگەڵ کەوتنەکەم کە تێک هەڵکێش بوو وەهای کرد دوور کەوتنەوەم لە مەکتەب تاکە یەک دەروازەی کراوە بێ بە ڕوومدا. باوکم کەم و زۆر پێوەی دیار نەبوو مەسەلەکەی بە هەند هەڵگرتبێ، بە هیچ جۆرێک نە قسە نە هێمای قسانی بەلای ئەو مەوزوعەدا نەهێنا. هەرچەند خۆی شتێکی لە دوو لێوە دەرنەچوو، بەڵام بزانم بۆچی لەو هەڵکەوتە نالەبارەی من بێدەنگە، ئەمما لە خۆوە بۆ ئەوە دەچم کە هەستی باوکەتی لە لایەکەوە و باڵ قوڵی لە لایەکی دیکەوە تێبینی نەکولاندنەوەی زامی نەفسیم کەوا ڕەنگە کولاندنەوەی زەرەرمەندم بکات لە لای سێیەمەوە وەهای کرد مەسەلەکە بە تەواوی واز لێ بهێنێ بۆ دڵخوازی خۆم. باوکم لە سایکۆلۆژی نابەڵەد نەبوو، چونکە بەردەوام کتێبی نوێ بابەتی بۆ دەهات تەنانەت کە خوێندەوارە نوێیەکان بەر لە سەفەریان بۆ بەغدا لێیان دەپرسی ئەمرت چییە؟ دەیگوت کتێبی چاک، هەر لە بیرمە جارێکیان مەرحوم مامۆستا نورجان کتێبێکی بە دیاری بۆ هێنا، چەندێکی پێچوو ئەوزا زانیمان کە چەند دێڕێکی بە ڕووی ناوەوەی بەرگی کتێبەکەوەیە، پێشکەشنامەیە بە خەتی مامۆستا نورجان خۆی. کتێبەکە خەتەکەی ئەوەندە جوان و ڕێک بوو وەهاش ئەندازە کێشش کرابوو لە چاپ بە پشتەوە بوو، خەتیشی خۆش بوو، پێشیەوە خەریک ببووم. لەو خوێندەوارانەی ئەوسا گەنج بوون و پەیوەندیان لەگەڵ باوکم بەتین بوو مەرحوم مامۆستا سابیر ئیسماعیل بوو. بە دڵ باوکمی خۆش دەویست ئەویش بە چاوی ئەولاد سەیری دەکرد. لە هەموو سەفەرێکی کتێبێکی بەنرخی بۆ دەهێنا پێی دەگوت سابیر هەر کتێب. لە نمونەی پەیوەندی پڕسۆز و بێ فێڵی نێوان باوکم و بەشی هەرە زۆری خوێندەواری ئەوسای کۆیە ڕووداوێکی کورتیلەی مزرۆکە باس دەکەم دەبوو زووتر بێتە ناو یاداشتمەوە. ئێستا دەبێت چەند ساڵێک بۆی بگەڕێمەوە دواوە. ڕۆژێک لە ڕۆژانی قایمقامیەتی کەریم بەگی ڕەواندزی 1932 1933 لەنەکاو کەریم بەگ بە خۆی و کاغەزێکی متەسەڕیفی هەولێرەوە مەحمود فەخری هاتە لای باوکم. متەسەڕیف لە نامەکەیدا بۆ باوکمی نووسیبوو. کاغەزێک بە ئیمزای تۆ بۆم هات، هەندێ شعری لەنگیشی تێدا بوو، ناشێ هی تۆ بن. ناڕەزایی دەربڕی بوو لە هەندێ ئەفەندی و مامۆستای کۆیە. ئەمرم داوە بە قایمقام چۆنت دەوێ وەها بکات. متەسەڕیف کاغەزە هەڵبەستراوەکەشی خستبووە ناو زەرفی کاغەزی خۆی تا ئەگەر باوکم ئارەزوو بکات کابرا بناسێتەوە. کاغەزەکەش کاتی قورسی تێدا بوو لە دەست ئەوانەی باوکم خۆشی دەویستن، بە تایبەتی دژی عەبدوڵا سامی، کەریم بەگ، پرسی ئەمرت چییە؟ پێی گوتەوە، کەریم بەگ ئەمانە ئەولادی منن، تۆش لە ڕیزی نوورەدینی برامی، دەشبینی کاغەزەکە سەراپا هەزەیان و هەڵبەستە. دڵنیگەرانیم لێیان هەبایە خۆم پێم دەگوتن. مەبەستم تەمبێ خواردنیان بایە بە خۆتم دەگوت. کەریم بەگ هاوڕێی منداڵی مامم بوو هەرگیز لە بیری نەکرد. باوکم وەڵامی موتەسەڕیفی دایەوە بەو شێوەی لە کەریم بەگی گەیاند، کابرای کاغەزنووسیش هاتوچۆی ڕجاکارانەی کرد هەتا کاغەزەکەی لە باوکم وەرگرتەوە. باش بوو کەس زەرەرمەند نەبوو. عەبدوڵا سامی و هاوڕێکانی زۆریان لە باوکم خواست کاغەزەکەیان پێ بدات بیکەنە بنگەی شکات، بەڵام باوکم لێی نەسەلماندن و وەهای پەسەند کرد بەردێک بخرێتە سەر مەسەلەکە. ڕەنگە بەرژەوەندیش لەوەدا بووبێ نەک ناحەزی شریتە بکێشێ. بە هەمەحاڵ مەسەلەکە لە خۆوە فەرامۆش کرا. نامەنووس و شکات لێکراوەکان بوونەوە بە ئاشنا. دیارە خۆگیری باوکم لە دانی نامەکە بە عەبدوڵڵا سامی ئەو ئاکامەی بەخشی. ئێستا کە تێ ڕادەمێنم دەبینم هەرچی ناوی هات و نەهات لەوانەی پەیوەندییان بە مەسەلەکە هەبوو هەموویان بەسەرچوون. یەکێکیان لێنەماوە مەگەر بابای کاغەزنووس، تەمەنی درێژ بێ وەک عەرەب دەڵێ حی یرزق، ئەمە لە 28 ی نۆی 1986 نووسی. نەچوونەوەم بۆ مەکتەب گرفتێکی بۆ پەیدا کردم. دەبوو بچم بۆ عەسکەری. قایمقام سەعید عەبدولقادر کەرکووکی و زۆر حۆقەلی بوو، هەر دەتگوت جەمال پاشایە ڕوتبەی هاتۆتە خوارێ. جارێکیان لە ژوورەکەی خۆی مامڵەتی من تەماشا دەکرا، ماموری نفوس شاعیری هەولێر کانی بوو. کوردی دەڵێ دز و ماڵ خۆ یەک بن گا بە کولانکەدا دەبەنە دەر. کەچی لەو ڕۆژەدا هەرچەند قایمقام بە هەموو دڵ لایەنم بوو، کانیش مەبەستی خاتری باوکم و چاکەی من بوو، پەرەسێلکەش بە کولانکەدا دەرنەچوو. دەرکەوت چارەسەرکردنی مەسەلەی عەسکەری بە تایبەتی بۆ یەکێکی نەختێک بەرچاو بێ پینەسازییەکی تەواو وەستایانەی پێ دەوێ. ئەو ڕۆژە مەسەلە خرایە ڕۆژێکی دیکە. سەعید عەبدولقادر بە هەوای حۆقەلیەتی خۆی ڕووی تێکردم. زابتی تەجنیدیش لەو دانیشتنەدا حازر بوو. گوتی، مەسعود! بە حەقی خودا حکوومەت هەرچی بکات تۆی تەسلیم ناکەم بە عەسکەر. هەرچۆنێک بێ لە کوێرە ڕێگاوە عەسکەریم لە کۆڵ بووە بەڵام بێ هەرا و سەر و سەدا تێی ڕانەڕۆیشتم. چەندین ئیخباریە و چوغڵی و شکاتی بە نامەکی بە هەولێر و بەغدا ڕاگەیەنرا. هەڵوێستی کانی لە هەوەڵەوە تەئویلی خراپی لێدرایەوە گۆیە کارەکە وە زەحمەت دەیەخێ، کەچی دەرکەوت لە کارامەیی و شارەزاییەوە دەیەویست مەسەلەکە هەر لەسەر چاوپۆشی قایمقام نەوەستێ، چونکە لەوانەیە نەقڵ بێ، یاخود قسەی نەڕوا. هەر لەو ماوەیەشدا کە سەعید عەبدولقادر قایمقامی کۆیە بوو، کانی چارێکی دۆزیەوە ئافرەتێکی بێکەسیان لە مەحکەمە لێ مارە کردم، بۆی بووم بە موعیل چاوپۆشی و یارمەتی دانەکە لەوەدا بوو کە دەبوو بەر لە هاتنی ناوم بۆ عەسکەری بەهانەی ئیعالەم هەبێ. ئیدارە و تەجنید و نفوس پێکڕایان چاوپۆشیان کرد، لەو دەمەدا کە من ئەو گرفتەم لە پێش بوو، هێشتان عەسکەری کردنی عیزەدینی مەلا ئەفەندی و سەید محەمەدی سەید عەبدوڵای هەولێر هەر لە بیرام بوو. ڕابواردنم لەو دوو ساڵەدا کە خوێندنم وازهێنا چ فەرقی نەکرد لەگەڵ وەزعی ساڵانی پێشترم. شەوەکانی ڕەمەزانمان چووە بۆ گەشایی ساڵە هەرە خۆشەکانم بە زۆری کە سەردانی کەسمان نەکردبایە کۆبوونەوە لای ئێمە دەبوو لەو شوێنە دادەنیشتین کە لە مزگەوتی حاجی مەلا ئەسعەد پێیان دەگوت قەسر. ئەوە بوو بە نیازی تێدا دابەزینی مەلیک فەیسەڵی یەکەم دروست کرا، ئەوسا ڕەمەزان لە کژی پاییزدا هات، هەر هەوا فێنک، ڕۆژ کورت، شەو درێژ، مێوە لە مشە کە تۆپی پارشێو ئاگر دەدرا بڵاوەمان لێ دەکرد. عەزە بەغدایی تاقەتی دەهۆڵ لێدانی نەمابوو. شەوێک لای مەلا محەمەد ئەمینی مەلا مستەفای عاسی لە مزگەوتی گەرمک کۆ بووبووینەوە، سەرگەرمی سینی و زەرفێن بووین. حەمەدی مەیتەر ئامۆزای کافیەی مەلایان لەبەر ئێمەی لەبەر لەبەری ئێمە بوو کە سینی ئەنگوستیلەی تێدا شارایەوە، حەمەد وەری گرت و هەر بەدەستیەوە بوو، جارێ داینەنابوو لەسەر چۆکان بە دیار سینیەکەوە وەکوو بولبول بە دیار گوڵەوە تێی هەڵکرد. ڕەفیقانم بزانن شەو چ وەختە کە بولبول عاشقی بەرگی درەختە. خوای لە سەران ئەو دەنگە لە کوێوە هات؟ هەناوی بە بنیادەم چۆن بۆی دەلوێ ئەو هەموو ئاگرە بە ئاهەنگ وەدەرنێ هەتا ناخی هەست و گیان ئاگرۆچکە لە گوێگردا هەڵایسێنێ. لە موناسەبەدا دەڵێم لە بەرەو کۆتایی ساڵی 1938 لە شایی ژنهێنانی کاک مەجیدی ئامۆزام شەوێک لە شەوانی ئەو ئاهەنگەدا کە دەنگخۆشان لە مەجلیسیان یاخود مەجلیسیان گەرم دەکرد بە گۆرانی هەمە چەشنە. ئەوساش لەنەکاو شێخ ئەنوەر و مەرحوم جەلالی براچووکەی خۆی تێیان هەڵکرد لە موشحی الغصن نقە مکلکل بالذهب، بەڕاستی شاکارێکیان چڕی، لە وەهم و خەیاڵ بەدەر بوو. دەنگەکەیان تێک دەئاڵا بە سۆز و کڵپە و بڵێسەیەکەوە ئاگری لە هەناوی گوێگر بەردەدا. ساڵەهای ساڵی دواتر کە ئەم موەشەحەم لە فەیروزی لوبنانی و غەیری ئەویش بیستەوە، ئەگەر بڵێم سەد نمرە بە هی ئەنوەر و جەلال بدرایە ئەمیان پێنج نمرەی دەدرایە، لەمەشدا موبالەغە نییە. چونکە ئەوەی پێی دەگوترێ ئیبداع، ئیعجاز، لە هونەردا ئەو تێهەڵکشینە جوداکەرەوەیە وەک نووکی قەڵەم کە پەڕاندت و نەتهێشت قەڵەمەکە دەبێتە چیلکەدار، لەوحەی جیۆکۆندا کە لە نرخ نایەت، نەختێک لە بزەی دابلەنگێنە لە ملیار دۆلارەوە دادەبەزێ بۆ ملیۆن و کەمتریش. ئەنوەر و جەلال هەتا ساڵانی دوایی ژیانی مامیان، شێخ نەجمەدینی شێخ کەریمی بەرزنجی، وەک دوو بولبولی مەجلیسی ئێوارە و شەوانەی بوون، شێخ نەجمەدین خۆی لە دەنگخۆشە هەرە بەناوەکانی ئەهلی دین بوو. پیریش بووبوو. سبەینان کە بانگی دەدا و ڕەمەزانان لە بانگ و کەباردا هەر دەبوو گوێی بۆ هەڵخەیت. لە باوکمم بیستووە جارێکیان بە کۆمەڵ لە گەڵ دەستە و دایەرەی شێخ مەعروفی هەڵەجە، برا گەورەی شێخ نەجمەدین کە 50 سوارێک دەبووین لە هەڵەت و پەڵەتی نێوان هەڵەجە و ئاخوڕەدا، خاڵە نەجمەدین سوارۆ یەکی تێ هەڵکرد یاخود سوارۆیەکی تێ هەڵکرد ئەو 50 سوارەی گریاند. قسەی باوکم تەواو بوو. لەو ساڵانەی دوایی ژیانی بینینی نەمابوو. ناوناوە لە خزمەتیدا دەبووم و بە ڕاوێژی فریشتەکارییەوە شعری بۆ دەخوێندمەوە. جارێکیان چەند بەیتێکی تەسەوفی خوێندەوە بە سۆز و ئاگرێکی ئەوتۆوە لە تەحەمول بەدەر، خۆ کە گەیشتە ئەم بەیتە، مەقسوود من ئەز مەسجید و مەیخانە تۆیی تۆ، مەقسوود تۆی مەسجید و مەیخانە بەهانە. بە جارێک خۆی و منیش تواینەوە، بووین بە لەرز و مچڕک و فرمێسک. لە نووسینمدا باسم کردووە، ئەو مەقام ناسەی مەشهوور بە الجمال المشرقی کە بەر لە 600 ساڵ زیاتر مردووە خەڵقی کۆیە بووە. باوکم دەیگوت گۆرانی لە دیوی کوردستانی ئێران دادەنرا، لە سلێمانی گەڵاڵە دەبوو، لە کۆیە لە چەرخ دەدرا، بە زەدەبوونی کۆیە لە شەڕی یەکەمی جیهانییەوە ئەم لایەنە و هەموو لایەنێکی ژیاری کۆیە دالەنگا. هەلاکەتی توتن لە پاش کژە توتنی 1945 1946 خەڵقی هەڵوەراند. چەند ساڵێکی ڕێک و پێکی یەک لە دوای یەک توتن بوو بە تەڵە و خەڵکی پێوە دەبوو، چونکە چ کەسابەتی دیکە نەبوو جێگری توتن بێت، بە ناچاری ئاودێر ڕووی لە توتن دەنا، نرخی کەم و پلەی بەرەژێر پۆڵاندن و تێکهەڵشێلانی ڕستە توتنەکانی ناو فەردە توتنیش بووبووە سیاسەتی تۆڵەستاندنەوە لەو بوژانەوەی کە دەسەڵاتی ڕەسمی نابەدڵ سەلماندبووی لە ساڵانی چالاکیەکانی مهاباددا. فەحسی قەزاکان خرایە لیواکان بە هەموو ئەرک و مەسرەفی زیادەوە کە گوێزانەوەی توتن و بە دیار فەحسەوە چاوەنۆڕکردن داخوازی دەکرد، پارەداری مامناوەنجی زۆریان قومارباز بوون، گەلێک ماڵە توتنەوان لە هەوای ناسازگاری بیتوێن و شارەزوور بە خۆراکی کەمەوە قڕانیان هات. قسەی خۆمان بێ حەشری پێکردین. تاڵایی و بێدەسەڵاتی و مافخوراوی و ڕەنجەڕۆیی ئەو ساڵانە بە تفتی و تیژی لە گوتارەکانی 1953 ی دەمی نیابەتم تام و ڕەنگی دایەوە، بەڵام جارێ ماویەتی بگەینە ئەو قۆناغە. هاوینی 1945 پێوەی دیار بوو کە شەڕ لە گیانەڵڵادایە، لە سەرەتاکانی مایز بەرلین گیرا، هیتلەر و بەشێکی هەڤاڵەکانی خۆیان کوشت، ئەڵمانیا تەسلیم بوو مایەوە ژاپۆن، بۆمبای ئاتۆم لەو هاوینەدا کڕنووی بە ژاپۆنیش برد. مرۆڤایەتی خەریک بوو برینەکانی خۆی دەلستەوە، دەبەنگی جەنگ لە هەمووان بەدەری دایەوە. هەرچی هۆ و ئەنجامێک بۆ هەڵایسانی جەنگ و ئاکامەکەی بەدەنگ بهێنیت هەر دەگەیت بەو کۆتاییە کە ئاشتی سوودی گشتی تێدایە. ڕەنگە بگوترێ ئەمریکا و سۆڤیەت سوودیان لەو جەنگە چەنگ کەوت، بەڵام نابێ لەبیر بکەین کە ئەڵمانیا و ژاپۆن شەڕیان هەڵگیرساند. فەرەنسا و بەریتانیا و ئیتاڵیاش یەکسەر کەوتنە جەنگ، هیچ کامێکیش لەمانە قازانجی نەکرد. سۆڤیەتیش بە تەنگانەیەکی کوشندەدا لە دەست مەرگ ڕەها بوو، ئەوەندەشی چێشت شیرنایی قازانجی پێوە دیار نەبێت، جگە لەوە کە ئاو و خاک و مەزرا و لێڕی ئەوەندە هەیە دە جار لە توانای خۆی زیاترە. ئەمریکاش بەدەست فیداییەکانی ژاپۆنەوە کە خۆیان لە بۆمبای باڵدار دەبەست و کەشتی ئەمریکایان پێ دەتەقاند تەنگەتاو ببوو. هێندەش تێر بوو لزووم نەبوو خوێنی گەنجەکانی لە پارووە چەور و شیرینەکانی هەڵسوێت. هەرچۆنێک بێت جەنگ هات و بڕایەوە. تازە بە ئێمە ناکرێ بە شایەدی چاک پەسەندی بکەین و بە توانجی ناحەزانیش دزێوتری بکەین لەوەی کە هەیە. خۆمم لەبیرە چۆن چۆنی ئاکامی جەنگ نیشتە دڵمەوە، لەگەڵ ئەو هەموو ئاواتەی دەمخواست بۆ سەرکەوتنی بەرەی دیموکرات، شادیەکی ئەوتۆم هەست نەکرد بە هاتنەدی ئاواتەکەم. دنیا هەر وەکو خۆی بوو، جارێ نەشمان دەزانی مەهاباد سەر بە چ دەگەیەنێت. من هەرچەند حقوقیشم تەواو کرد، گۆڕانێک بەسەر چۆنیەتی ڕابواردن و گوزەرانمدا نەهات، هاوینەکەم لە سەرپەرشتیکردنی دەغڵ و شیناورد و ڕەز و باخ لە پێپازۆک و چنارۆک بەسەر برد. سەردانێکی بیتوێنم کرد کە ئەوسا سوێندم لێ نەخواردبوو، قەپ و قیڕێکی نێوان سەرکارەکان وەهای کرد بچمە ڕانیە. ئەوسا مامۆستا شاکر فەتاح قایمقام بوو، دیدەنی خاڵەکانم کرد و بە قەنبەراندا گەڕامەوە بۆ پێبازۆک. قۆناغێکی زۆر خۆشم لە نێوان بیتوێن و پێپازۆک دێی کانی مازوو بوو کە حەسەناغای جەلالاغای غەفووری ماڵ و قۆناغی لەوێ بوو. هەر جارە شەوێکی لێ میوان دەبووم و لەگەڵ مەلا محەمەدەمین کەمجازی باوکم بوو دیدەنیمان دەکرد. فەقێ سمایلیش کە لە دەمێکەوە ناسیاوم بوو، زاوای پێپازۆکیانیش بوو، بە درێژایی مانەوەم لە کانی مازوو بەجێی نەدەهێشتم. حەسەن ئاغا ناوە ناوە لە هاویندا سەردانی چنارۆکی دەکرد، هەر بە دۆستیش مایەوە تاکوو لەو چەند ساڵەدا کۆچی دوایی کرد. پاش ئەوەی حەسەن ئاغا ماڵی لە کانی مازوو هەڵقەنا، فەقێ سمایل بوو بە خانەخوێی ئەو سەفەرانە. هەر جارە لەگەڵیشمدا دەهات بۆ پێپازۆک، چەندێکی بۆ کرابا لامان دەمایەوە. مەلا محەمەدەمین کانی مازوەتی بوو، لای باوکم خوێندنی تەواو کرد و ئیجازەشی لێ وەرگرت. مەلایەکی لێهاتوو بوو، چەندین ساڵ دوای بوونی بە مەلای مودەریس تووشی دەردی خروێلکە بوو، تانەی هێنایە سەر چاوەکانی. بەینێکە لێی بێخەبەرم. دوایین جار لە بەرەو کۆتایی شەستەکان دیتمەوە، ئەوساش حەسرەتی دەکێشا بۆم کە لە جێی باوکم بەردەوامی مەلایەتی نەبووم. محامات یەکسەر نەبووە پیشەم، مەراقێکم نەبوو داوا بگرم، هۆیەکەشی ئەو بوو شەرمم دەکرد مزە وەربگرم. من لە ماڵی خۆمان بەوە ڕاهاتبووم ئیشی خەڵق ڕاپەڕێنین بە ئەرک و مەسرەفی خۆمان. هەر وەک زەحمەتە لەو حاڵەتەوە با بدەیتەوە سەر پارە وەرگرتن لە لێقەوماو. ڕەنگە زەحمەتیش بێ بۆ بابایەکی لە دیوەخانەی خۆی میوانی دا کردبێت دواتر ببێتە ئوتێلچی و شەوانەی نوستن لە خەڵق وەربگرێت. مەودا گەلێک زۆرە لە نێوان ئەوەی مێوان دابکەیت و بە خواردنەوە خزمەتیشی بکەیت لەگەڵ ئەوەی کرێی نوستنی لێ وەربگریت و بە پارەی خۆی چێشتان و فراڤینی لەبەردەم دانێیت. هەڵبەت مەبەستم ئەوە نییە بڵێم مەحامات بە پارە عەیبە، خۆ دواتر خۆیشم کەوتمە سەر مەحامات، بەڵام تەجرەبەی خۆممت بۆ باس دەکەم لە کەسبێکی حەڵاڵ کە شەرمم دەهاتەوە پارەی تێدا وەربگرم. ساڵی 1946 کە زستانەکەی وەکوو هەموو زستانێک دەکەوێتە نێوان دوو ساڵان، ئەویش هەروەها، لەو زستانەی نێوان خۆی و 1947 دا دیارییەکی بۆم هێنا، یەکیان ئەوە بوو کە لەو زستانەدا تەکلیف کرام بۆ ئەندامێتی پارتی دیموکراتی کوردستان، قبوڵیشم کرد، بەڵام نەک بەو مەرجانەی ئەندامی پێ وەردەگیرێت، چونکا وەزعی من ئەوە نەبوو کە لە کۆبوونەواندا بەشدار ببم و نەشرە بڵاو کەمەوە و حازر بەرز بم بۆ موزاهەرە. قەتیش لە تەحەمولمدا نەبووە پابەندی بەرپرسیاری کاری گەورە بم، بووم بە پارتی و بەس و ناویشم هۆشیار. دیاریە ڕەشە نەحسەکەی تێکچوونی مەهابادیش لەو ساڵەدا بوو، بوونم بە ئەندام لە پارتی وەها ئاشکرا نەبوو بە ڕەهایی هەموو کەس پێ بزانێت، لەمەوە دوو کەسی چالاکی شوعیەکان هەفتانە دوو جار یان پتریش سەریان لێ دەدام، هەریەکە بە دووجا داوەت نەکرام بۆ حیزب، بەڵام بەو پەڕی ڕوونی و ئاشکراییەوە لەگەڵم دەدوان. واش دەزانم بەلای کەمەوە یەکێکیان بە ئومێد بوو من خۆم داوا بکەم بە ئەندام وەربگیرێم، چالاکیەکەیان لە ڕێی سیاسی یەکسەرەوە دەیدواندم، ئەوی دیکە بەلای سەقافەتدا دەچۆوە. لەبیرمە جارێکیان بابای چالاک لە وتوێژدا گوتی دەبێ حیزب زەبت حەدیدی هەبێت. من گوتم زەبت حەدیدی کاتێک پەسەند دەبێت کە حیزب هەڵە نەکات. ئەو هاتۆچووانە کەم و زۆر بەردەوام بوون هەتا بەرەو کۆتایی 48 کە وەزبەی تێدا قەوما. کاتێک تێکچوونی مەهاباد ڕۆژێک بیسترا لە گەڕە دەعوەتی دەوڵەمەندێکی گەڕەکەکەمان بووم لە حەج گەڕابۆوە دوای نان خواردن خەبەر هات لە مەهاباد دەعوەتی دەوڵەمەندێکی کە مەهاباد گیرا و یەکسەر بە دوا ئەمەدا ئاغایەک گوتی بە سمێڵی ستالین. من بە دەنگ نەهاتم چونکە نە قەرزدار و نە وەکیلی ستالین بووم، مەلایەک لە موجازەکانی باوکم بە سمێڵە خنکەوە گوتی پێشەوا قەرزدار و پێشەوا بووە پاشەوا. خۆم پێنەگیرا بێ ئەوەی ڕوو لەو بکەم هەرچی هاتە سەر زارم گوتم، قسەکانم زۆر ڕەق بوون بەڵام کەس ورتەی لەبەرەوە نەهات، مەلاکەش متەقی نەکرد. پاش جەنگ حکومەت وەهای پەسەند کرد ڕێ بە دانانی حیزب بدرێت، سەعد ساڵح بوو بە وەزیری ناوەوە، مرۆیەکی پاک و دیموکرات بوو، بە پێی باوەڕی من بەرەی چەپ و پێشکەوتنخواز لەو دروشمانەی هەڵی دەگرت و ئەو هەنگاوانەی دەیهاویشت و ئەو تێکهاویشتنە ناوەکیەی دەینایەوە یەک دوای پەیوەندی بە واقیع و بەرژەوەندی و پلەی خەبات و قۆناغی مێژووییەوە نەبوو. دەروێشیەکی ئایدۆلۆژی گیان و مێشکی ئەو خەباتکارانەی وەها داگیرکردبوو سەت خۆزیم بە دەروێشایەتی قاپی گەیلانی، خۆ ئەرنەبێ گوێت لە دەفەزەنیەک دەبێت، خەیاڵاتی بەتاڵ و بێبنەما لەسەر هێندێ ڕایەڵی چەپایەتی تەنافبازی بە هەواوە دەکرد کە ئەگەر جیهانی تەسلیم کرابایە نەیدەزانی شێلم چۆن دەچێنرێت و کەنگێ مەڕ دەدۆشرێت. لەوە بگەڕێ کە هیچ ئاگای لە واقعی ژیان و گوزەران و بەرهەم و ئەو حەق و حیسابانە نەبوو. تەنانەت نەیتوانی لەگەڵ خۆی برادەر بێت. لەسەر کاغەز دوژمن دیاری دەکرا. لە کوچە و بازاڕ و دەمی چالاکی یەخەگیری یەکتر دەبوون. چەندین وردە حیزب کە هیچ جوداوازییەکی ئەوتۆ لە بیروڕایاندا نەبوو، کەوتنە داخوازی ئیجازە. هەندێکیان وەریان گرت لێیان پیرۆز بێت، بەڵام بێ سوود و بێ ئەنجام، ڕاستیەکەی باری کۆمەڵایەتی لەوەدا نەبوو جەماهیر بزانێت حیزبایەتی لە کوێوە بە پێویستی چاکە و گوزەرانی گشتی لە قەڵەم دەدرێت. جەماهیر نەیدەزانی جەریدە بخوێنێتەوە، لە دەشت و دەر خوێندنەوە بە وەلەد نەببوو، کەچی خەباتگێڕەکان لە وەکالەتی ئەو جەماهیرە یەخەگیری یەکدی دەبوون بە ناوی حیزبایەتی. قانوونی هەڵبژاردن هەنگاوێک بەرەو پێش چوو بەوەدا کە هەر قەزایە سەر بە خۆ لە تێکرای لیوا نوێنەری خۆی هەڵبژێرێت، جاران گەلێک زەحمەت بوو یەکێک بتوانێ لە پەڕاوێزی هەموو لیوادا بەربەرەکانی حکوومەت بکات. چاکەیەکی دیکەی قانوونی هەڵبژاردن ئەوە بوو کە دەنگدان بوو بە یەک پلە نەک دوو پلە وەک زووتر دەبوو، لە پێشەوە چەند کەسانێک بە پێی نفووسی خاوەن دەنگدان بە هەڵبژاردراوی یەکەم دەردەچوون و ئەوان نوێنەر هەڵدەبژێرن. لەو بێنە و بەرەیەدا حکوومەت دەیتوانی دەستکاری پێویست بکات، لە نموونەدا دەڵێم، کاتێک نایب بووم لە ئوتێلی ترۆکادێرۆ دابەزیبووم، بۆ یەک لەوانەی خزمەتیان دەکرد تکای کرد بۆی خەریک ببم بەڵکو قبوڵی دەکەنەوە لە وەزیفەی فەراشی یان شتێکی وەک ئەو، گوتی بە تۆمەتی دەستکاری کردن لە سندوقی ئینتیخابات فەسڵ کرام. گوتم ئینجا ڕاست بوو دەستکاریت کردبوو؟ گوتی ئەی وەڵڵا کانە سدق. بە ئیزنی مدیر ناحیە دەهاتم بزمارەکانی سەری سندوقەکەم هەڵدەکێشان و دەنگەکانم دەگۆڕین بەو جۆرەی حکومەت دەیویست، هەروا بەدەم وتوێژەوە گوتی، تۆمەتێکیشم ئەوە بوو کە بەرتیلم بۆ مدیری ناحیەکان لە خەڵق وەردەگرت، بە پرس لەمنەوە گوتی، بەخوا ئەویش ڕاست بوو، تەنها یەک مدیر ناحیەم دیت بەرتیل نەخوات ئەوسا مدیر ناحیەکەم دەناسی، بەڵام ئێستا ناوەکەیم نایەتەوە بیر، ئەمما سەد خۆزی بە مدیری بەرتیل خۆر، چونکە ئەو کابرایە هێندە مڵچ و مۆم بوو نە بە بەرتیل. نە بێ بە نە بە بێ بەرتیل خۆی بۆ کەس ماندوو نەدەکرد. لەو قۆناغەدا من بە ئیزنی حیزب خۆم نامزەد کرد لە ڕانیە بەڵام سەری نەگرت. دواتر کە شوێنی نایبی کۆیە بە ئیستیقالە چۆڵ بوو حکوومەت لێی ڕاسپاردم خۆم نامزەد بکەم، بانگێشتی هەولێر کرام، لەوێ پێم گوترا حکوومەت بەرهەڵستیم لێ ناکات بەڵام من نەمسەلماند. پاش بەینێک کوردێکی دانیشتووی بەغدای وەزارەت دیدە خۆی نامزەد کرد و ئێمەش بەرهەڵستیمان نەکرد. لە وەزارەتی ساڵح جەبر هاوینی 1947 کۆنگرەیەکی عەشایر لە شاری حلە بەسرا دوو سەرەک عەشیرەتی ئەو ناوە کە خەزووڵی ساڵح جەبر بوون لەو عالەمەیان گێڕایەوە و مەسرەفی سەر لە بەری کۆبوونەوەکە ئەوان کردیان، من لە بەغدا بووم بانگیش نەکرابووم بەڵام چەند سەرەک عەشیرەتێکی دۆست بە زۆر بردمیان. کۆنگرەکە بە ناوی پشتگیری کردن لە فەڵەستین بەسترا. ساڵح جەبریش ئامادە بوو گوتاریشی تێدا خوێندەوە، ئەگەرچی کۆنگرە و کۆبوونەوەکە هیچی لێ شین نەبۆوە، ئەمما بەڕاستی نان و پاتێکی ئەو ڕۆژە بەو هەزاران هەزار کەس درا جێی گوتنەوەیە. وەها دابنێ ڕیزە ڕەشماڵێک بە درێژایی سەد مەتر ئینجا بایداتەوە بە چەپدا بۆ ماوەی 50 مەتر ئینجا دیسانەوە سەد مەتری دیکە بابداتەوە تا دەگاتەوە کێشی هەوەڵ ڕەشماڵ بە درێژایی ئەو مەیدانە مەشەمما ڕاخرابوو لە جیاتی مێز و سینی، حساب بکە یەک ڕەوسەی پڵاو و برنج سەرتاسەری مشەماکانی گرتبۆوە. سەدەها بریانی بەرخ و پتر لە هەزار بریانی عەلەشیش و مریشکیش بە دەور و نێوان ڕەوسەی پڵاوەوە. ئینجا چەندین مەرەگە و شیرنایی نایاب لە ڕۆخی ئەو بەر و ئەو بەری مشەماکانەوە، دەست شوشتن بە سۆدە بوو لە جیاتی ئاو، ئاغایەکی کوردەواری گوتی، هەموو مڵکم بفرۆشم ئەو جەمەی تێنابێت، ئێمە ئەو ژەمەمان دیت نانی سبەینە و شەوی ڕابردووش هەروەها. لێرەدا شتێک دەڵێم مێژوو بۆی ناچێت. وەزارەتی ساڵح جەبر بە هەر نیازێکەوە بێت هانی خەڵکی دەدا بۆ خۆ بەدەرخستن لە مەسەلەی فەڵەستیندا. وردە وردە ڕێخۆشکرا بۆ مزاهەرە، ساڵی 1948 بە ڕەزامەندی حکومەت مزاهەرە زیادی کرد. دوای پشووی هاوینەی مەکتەبەکان مزاهەرە بە هۆی بەشداری کردنی ئاپۆرەی قوتابیان هێزی زیاد کرد، وێنەی بەرەو گۆڕان دەچوو، لەو وەختە هەستیارەدا وتوێژی ساڵح جەبر لە لەندەن دەستی پێکرد بۆ گۆڕینی موعاهەدەی کۆن بۆ موعاهەدەی پۆرتسمۆث لەگەڵ بەریتانیادا. ئەو مزاهەرەیەی بە درێژایی ساڵ لە تەوژم بوو لە تشرینیشەوە خەریکی وێنەگۆڕی بوو، بە ئاسانی و شێوەی ئالەتی کەوتە دژی پەیمانی پۆرتسمۆس و لە ئاکامدا بووە ئەو ڕاپەڕینە خوێناویەی پێی گوترا وەزبە و ساڵح جەبری لێخست و پۆرتسمۆسی سڕیەوە. دەوڵەت پشووی درێژکرد تا لە ناوەڕاستی پەنجاکاندا پەیمانی بەغدای لەگەڵ چەند دەوڵەتێک نەک تەنها بەریتانیا بەست. لە بەرەو کۆتایی بەهاری 1947 هەرایەکی عەشایری لە بیتوێن بەرپا بوو، هەرایەکە لەسەر پشکی بەرهەمە توتنی جۆگە ئەمیرییەکانی بیتوێن ڕوویدا. غەفووری مڵکی خۆیانیان هەبوو، لە جۆگە ئەمیرییەکانیش بەشدار بوون، لەگەڵ خدری حاجیاغای پشدەریش کە لە دێی بایزاغای نزیک میرزا ڕۆستەم نیشتەجێ بوو، هەمیشە لێکیان دەژەنی، تەمای حسەی جۆگەکان هەندێ براگەورەی خستە سەرباری دۆستایەتی لەگەڵ پشدەرییەکان. هەوڵی ڕەواندنەوەی ئەو تەگەرانە بێسوود بوو، کێشە کەوتە باری دۆستایی شەڕ. پشدەر و خاڵەکانی من و ئاکۆ و وابزانم خۆشناوی پشت گەلی و مەندەمەرە و وردە تیرەی دیکەش یەک بەرە بوون، غەفووری بە سەرۆکایەتی مەلا حەوێزاغا و بڵباسیش بە سەرۆکایەتی سمایلاغای سواراغا لە موقابیلدا، شەڕ دەستی پێکرد و هەڕەمەی لەشکری مەلا حەوێزاغا خۆی نەگرت، لەسەر تەکلیف لە خزمەت مام شێخ نوری و خاڵە شێخ سەدری شێخ کەریمی بەرزنجەدا چووین بۆ ناوبژی. ئەم هەرایە لە کتێبەکەی حەماغای گەورەدا درێژەی پێدراوە و باشتر ڕوون کراوەتەوە، لێرەدا دووبارەکردنەوەی بێجێ دەردەچێت. دەشبوو ئەمەندەشی لەسەر بنووسم چونکە بەشێکە لە گەشتی ژیانم. لێرەدا دەبێ بڵێم خاڵەکانم بە دڵ حەزیان لەو هەرایە نەدەکرد، بەڵام لەبەر بەشداربوونی پشدەر نەدەکرا خۆیانی لێ بدزنەوە. شێخ حوسێن هەوڵێکی تایبەتی دا بۆ هەڵنەگیرسانی هەراکە کە لێرەدا ڕێم نییە چۆنیەتیەکەی بنووسم، بەڵام بێ سوود بوو، بەوەشدا فتیلەی هەراکە ئاگردرا. هەراکە بە زۆری لەشکری پشدەر و مەسرەفی شێخ حوسێن بەڕێوەی برد، کەچی ناو و شۆرەتەکە بۆ یەکێکی دیکە ڕۆیشت و ڕەگی سەرۆکایەتیشی بۆ داکوتا. وەک من لەو دنیایە دەگەم کەس لە هەراکە سوودمەند نەبوو. هەر زێدە پاروویەکی کەوتبێتە کاسەی ئەم و ئەوەوە دەشیا بە تەبایی دەردەست بکرێت. مڵک و بەراوێکی حکومەتیش کە بە لوولەی تفەنگ دابچێنرێت داهاتەکەی هەر دەبێتەوە مەسرەف کردن لە پاراستنی. چەند چاوەشێک دەهۆڵی بۆ دەکوتن و زوڕنا دەژەنن، شەڕناخێویەکیش لە لایەن چەند خوێڕوانەوە لە ڕۆژی ڕاوەبەراز و بووکگواستنەوەدا بەرپا دەبێت کە هەمووی بایی دوو هەفتەی ژیانی ئاسوودە و بێ ئێشک ناکات. ڕێی مەسڵەتی لە لایەن تەبیاتی نالەباری مرۆڤەوە دەبەسترێت نەک لە لایەن خودی بەرژەوەندەوە. لە خەریتەدا سەیری ئەو ناوچەیە بکەیت کە ئەو چەند هۆز و تیرە و تیرێژەی تێدا خەریکی جرت و فرت بوون، دەبینیت بایی ئەوە ناکات ناوەکەی لێ بنووسیت. خۆ گەر بڵێیت هەر یەک لەو سەرۆکانە بە تەمای مەزنایەتی و پێشەوایی لە هەوڵ و تەقەلادا بووە، پێت دەڵێمەوە گومان نییە لەوەدا کە هیچ ئاقڵێک تەمای نابێ بڵباس ئاکۆ بخوات یا پشدەر بتوانێ بیتوێن قوت بدات. مەزنەکان لەم ڕاستییە خەبەردار بوون، بۆیە بوو هەر یەکە بە تەما بوو لە یارییەکەدا وەک لە یاریدامەدا یەک بە دوو یاخود جۆغەدار لە دراوسێکەی بکات و قەپێکی لێ بگرێت. ئەو قەپ لێگرتنە لەوە پتر نەبوو کە دەبۆوە بە ئەرک و مەسرەفی یەک بە دوو جۆغەدارەکە. بیتوێن بە ڕێکی و تێکگەیشتن بخورابایە بۆ برا گەورەکانیش سوودبەخشتر دەبوو. ئاپۆرەی وەرزێر و توتنەوانیش پتری پێ دەحەسانەوە، بەڵام چ جێگەی سەرسوڕمانە عەشرەتی نەخوێندوو لە سەر سوودی مادی پێکنێن کە نەزانین هەر لەو دەمانەدا خوێندەوارەکانی بەرەی دیموکرات لە شارەکان نەیاندەتوانی لە سەر بەرژەوەندی نامادیش پێک بێن کە هیچ تەماعی مڵک و پارەی تێدا نەبوو. تۆ بڵێ لەم ڕۆژگارەشدا بتوانن پێک بێن؟ من بیتاقەی لە سەر نابڕم. بەر لە شۆڕشی چواردەی تەمموز چەندی ویستم ئەو بنەماڵە کوردانەی کەوا ناوێکی کوردپەروەریان پێوەیە برادەر و دۆست بن بە یەکتر و بەڵکو حکومەت حسابێکیان بۆ دەکات و قسەیەکیان لە سوودی کوردەواری هەڵدەگرێتەوە، هیچم بە هیچ نەکرد گوێزم بە گونبەددا دەدا. ساڵانی دوای دەرچوونم لە حقوق هەتا پاییزی 1952 کە بووم بە حاکم لە سلێمانی ڕوویەکی تەقلیدی هەبوو کە بەردەوام شەوانە لە ژوورەکەی دیوەخانی ماڵمان لە خزمەت مامم دادەنیشتین. دۆست و خزم و خۆیەکی سەری لێداباین بەخێر دەهێنران، تا دەمی عادەتی بڵاوەی ئەو خەڵقە بەرەو ماڵی خۆیان دانیشتنی هاوینان لە سەربان دەبوو، جگە لەو چەند مانگەی ڕەزەوانیمان لە چنارۆک، لە چنارۆکیش هەموو هاوینێک جگە لە میوانی ڕێبوار، برادەران لە خوێندەواری نوێ و لە دۆستی منداڵی و لە مەلا و فەقێی ئاشنا و خزمی دوور و نزیک دەهاتنە لامان. هەر تاقمە ڕۆژ و دوو ڕۆژ پێوەیان دەخافڵاین، خاڵەکانم لە دەرفەتدا سەریان لێ دەداین، چونکە ئەوانیش عادەتیان بە چوونە کوێستان گرتبوو. غەفوورییەکان بە براگەورایەتیی مەلا حەوێزاغا و کاکە زیاد لە زەمانی باوکمەوە هەتا ئەو دەمانەی منیش دەچوومە چنارۆک عادەتیان گرتبوو شەو و ڕۆژێک لامان بن. لەو سەردانانە گەلێک گەشاییان پێوە بوو بۆ ئەوان و بۆ ئێمەش. لە ساڵی 1946 ەوە ڕادیۆی پاتی وشک و لۆکسمان بردە چنارۆک. جێگامان بەرز بوو، لۆکسیش گەش لە دوورەوە بۆ بەرچاوی شەوبینان دیار بووین. هەر لە هاوین و دەمەو پایزی ئەو ساڵەدا هێندێک تەعمیراتی پێویستم کرد لە بەشێکی خانووەکەمان. لە ژووری دیوەخانەوە دەرگەم بۆ دوو ژووری دیکە کردەوە، یەکێکیان شوێنی نووستنی خۆمی تێدا بوو، لەو ژوورە تازەیەدا کە نوێکراوەی ژوورێکی کۆنمان بوو، ئەو ژوورەی بە منداڵی حەوت ڕوپیەم خستبووە کونی چیلۆنەکەیەوە. شەوەهای زستانم بێ خەو دەبردە سەر، لە پاش سەعات دوازدەوە یەک پاکەتی 20 جگەرەییم دەکێشا. لە بەرەو کۆتایی 1947 نیزاعێکی سەر بە مڵکایەتی دوو دێی قەسرۆک و گەلی گوڵان کە هی جەلیزادانن لە هەرێمی ڕانیە، هەڵوەستێکی نالەباری لە نێوان ئێمە و کوڕانی سواراغادا سازاند. پێشتر هەرگیز تا سواراغا بەرحەیات بوو لەگەڵ ئەودا تووشی نیزاع نەبووین، دوای خۆی بێ تەجرەبەیی سمایلاغای کوڕە گەورەی و بەدگۆیی هەندێ دەست و پێوەندی فیتنە دۆست ئەو نیزاعەی نایەوە. شێخ مستەفا قەرەداغی متەسەڕیفی هەولێر بوو، جگە لەوەی دۆستی دێرینی باوکم بوو، چاکیشی دەزانی حەق بەلای ئێمەدایە، حەق وەفای تێکەڵ کرد و نیزاعەکەی بە پێی شەرع و قانوون هەڵبڕیەوە. سمایلاغا خوای لێ خۆش بێت لە تەمەندا شلک بوو، قادراغا جارێ لەو تەمەنەدا نەبوو، تەبیاتیشی ئەوە نەبوو حەز لە هەرا بکات، دوای دوو مانگێک هەڵیدایەوە. دیسانەوە شێخ مستەفا بێ وەخرانی یەک ڕۆژ چارەسەر و بنەبڕی کرد، ئەم نیزاعە لە خۆوە فەرامۆش کرا و دۆستایەتیم لەگەڵ ماڵی سواراغا چۆوە ڕادەی کۆنینە. پاش پلەی حقوق دڵدار یونس ڕەوف کە کەوتە ژیانی عەمەلی و دەستی کرد بە مەحامات، مەیلەو خێرا بەرەو چەپ بۆوە، پێشتر لە لایەن فکری سیاسیەوە کوردایەتی دین و ئیمانی بوو، ئەمجار فکری سەر بە کۆمەڵایەتی بەرەو چەپ جێگەی خۆی لە ویژدانی کردەوە و تەنگی بە ئایدلێزمایکەی دەوری حقوقی هەڵچنی. چەپایەتی کورد باوەشی پێداگرت، ئێمە برادەریمان بەردەوام بوو، هەرچەند بە ناچاری جوداوازی بیروڕا سێبەرێک بەسەر پێوەندی باب و کوڕ و جووتە براشدا دەهێنێت، دوای ئەو و من، وابزانم بە دوو ساڵ سێ گەنجی دیکەی کۆیە لە حقوق دەرچوون. خوالێخۆشبووان کەریم تۆفیق و عومەر حەبیب لەگەڵ تەمەندرێژ بەکر ئیسماعیل کە ئێستاکە سەرۆکی دادگایە لە حوکمی زاتی، کەریم تۆفیق بۆ وەزیفە ڕۆیی، عومەر و بەکر دەستیان دایە مەحامات لە کۆیە و بە دڵ خەریکی پارتایەتیش بوون. لایەنی تەقلیدی ڕابواردنم کە بە کورتی باس کرا لایەنێکی تازەی کەوتە پاڵ کە یەکتر دیتنی سەر بە کوردایەتی بوو. لەگەڵ ئەوەی باوەڕی یەکەمیان قەومایەتی بوو ئینجا چینایەتی. وەختێک بەکر ئیسماعیل مەحەلی محاماتی کردەوە بە زۆری برادەران لای ئەو یەکتریان دەدیت، دوکانی ئەو تۆش هەبوو وەکو مەحەلی بەکر بەننا کە ڕۆژانە دوو سێ لێی دادەنیشتن و سەر و سۆراغێکی دنیامان لە یەکتر وەردەگرت. من پاش پلەی حقوق کە ئیتر مەشغەڵەتی ناچاریم نەبوو لە ماڵەوە دەرم بهێنێت، وردە وردە خۆم تەسلیمی مەیلە بنەڕەتیەکەی تێفکرین و وردبوونەوە و بەراوردکردن و پێکگرتن کرد. شەونخونیم لە زستاندا وەها دەبوو هەتا دوای شەبەقی بەیانی دەوامی دەکرد. نانی سبەینەم لەگەڵ هی نیوەڕۆ یەکدیان دەگرتەوە. وەها دەبوو حەمە عەلی ئامۆزام و فاروقی برام لەگەڵ بەخەبەر دەبوون دەهات هەتا دوو سێی پاش نیوەشەو. دوای ڕۆیشتنی ئەوان دەمامەوە لەگەڵ ئەو خەیاڵ و خولیا و کێشەی فکری ویژدانی کە دەمێک بوو نەخشەی مەعنەویاتی ڕەنگڕێژ دەکرد. کەسێکی مەراقی لە دڵدا بێت و مەراقەکە لە دە ساڵاندا فراژی بووبێت و تێکەڵ بە پرسیاری زلی سەر بە چارەنووسی قەومایەتی و مرۆڤایەتی بووبێت و وردە حسابی ئەدەب و هونەر پەراوێزی بە دەورەدا کێشابێت و گرفت و تەگەرەی باری کۆمەڵایەتی و شەخسی لە دڵیدا بجریوێنێت، خۆیشی نەفسێکی شەفافی هەبێت، بێگومان شەو و ڕۆژی لێ بەرەواژ دەبن، بە تایبەتی کە بەرەواژبوونی شەو و ڕۆژان خەلەل بە بەرژەوەندی نەگەیەنێت. گەلێک شەوی زستان دوای سەعات دوو سێی پاش نیوەشەو لە ڕێی ڕادیۆوە بەرەو پیری بەیانی و ڕۆژەوە دەچووم. ئێزگە بە خەبەر دەهاتن بە پێی ئارداوێژیان کە تێشیان نەدەگەیشتم هی ڕۆژهەڵاتی دوور بوون کە هەوەڵجار فەجر لەوێ دەپشکوێت ئینجا پێ بە پێی کرانەوەی ئێزگەی یەک لە دوای یەک لە ماوەی یەک دوو سەعاتدا فەجرم دەگەیاندە سەنغافورە و هیندستان ئیتر لە گەڵی دەهاتم هەتا بلبل الاذاعەکەی بەغدا چەهچەهەی دەکرد. ئەم گەشتە خەیاڵیە بەسەر شەپۆلی بێتەل و تریفەی خۆردا ڕاڕەوێکی بۆ دەکردمەوە لە نێوان جیهانی مادی و نامادیدا. بە وشە و نووسین وەسف ناکرێت. هەر ئەوەندەم پێ دەگوترێ کە بە خەبەر هاتنی هەستی قوڵایی دەروون تا ئەوەی تێکەڵ بە هۆش و هەستی دیارەوە دەبێت، دەبێتەوە بژێوێکی ڕۆحی ئەوتۆ لە تێکڕای هەبوونی مەعنەوی مرۆڤ دەگێڕێت، لە چ سەرچاوەیەکی دەرەوەی لەش و نەفسی مرۆڤەکەوە هەڵناقوڵێت. 100,000 دەرسی هۆشەکی و نەفسی و سیاسی و سۆفی و ئەدەبی ناگاتە بەرگوێی مێشکۆڵەی ناو ئێسقانی مرۆڤ وەک کە گەرمایی ناو مێشکۆڵە و خوێن و تەوژمی هەست و نەست بپشکوێ ئاگا کردنەوە بە گیانیەوە دەنێت حەزیش دەکەیت بڵێ. وەک مۆرفینێ لە خۆ بێ ئاگا بوون لە مەڵاشووی هەست و هۆشی دەسوێت، چونکە لەو بارە خز و لەقەدا بە خۆزانین و خۆون کردن دەگەنەوە یەکتر. لەو شەوە ڕوون و لێڵ و تاریکانەدا زۆر جاران لە هەست و هۆشمدا سنووری ئیزداد بۆ ماوەی کورت هەڵدەستا و تێکەڵ دەبوو. وەها دەبوو ئەو ئاواتە یەکجار دوورەی حەز و تامەزرۆییمی وەکوو مووکێش بۆ خۆی ڕادەکێشا و هەستی خت و کەم دەکرد لەو شوێنانەی دەروونمدا کە ڕەگی حەزەکانمی پێوە بەند بوون. وەها دەبوو تێکەڵییەکی بوونم لەگەڵ هەموو دنیادا تا ئەوەی دەبوومە دڵۆپێکی دەریاکەی کە جودا نابێتەوە لێی، ئا ئەو تێکەڵییەم دەیکردمە دراوسێی ئاواتە دوورەکەم و لە دەمی وڕێنەی خۆونکردندا دەستم دەبرد بۆ سەحی بکەمەوە. حەفت زستانی نێوان 1945 و 1952 بۆ من بووە قاڵبێکی کە بنیادەمی تێدا دادەڕشترێت. بنەمای بیروڕا و قەناعەتی دواڕۆژم بەرامبەر زۆرینەی پرسیارە بنەڕەتییەکانی مرۆڤ وروژێن لە شەوانی ئەو زستانانەدا گەڵاڵە کران، هەندێکیشیان یەکجارەکی بنیاتنران وەک کە بە عەرەبی نووسیبووم، یەک، ليس قصار العقل أن يمتنع عن تفسير الأشياء التي لا يفهمها ولكنه يفسرها تفسيرات خاطئة. دوو، يفعل الإنسان ما يعتقد أنه مصلحة مادية أو معنوية وقد تكون مهلكة في حقيقتها. سێ، العقل عامل التطور التاريخي والاجتماعي وليس الحاجة المادية وإلا كانت الحيوانات كلها تطورة كالإنسان لأنها جميعا تشابه الإنسان من حاجاته المادية الأساسية مثل الجنس والأكل والحماية. ئەم بنەمایە زلانە و هی دیکەش و لەوان بچووکتریش زادەی ئەو ساڵانەن. گەلێک جاران بە درەنگەوە خۆم خەریکی ڕەسم دەکرد بە قەڵەمی خۆنووس لەسەر کاغەزی عادەتی، شەوێکیان لەبەر نموونەی ناو گۆڤارێکی ڕەنگاوڕەنگ وێنەی کچێکی جوانم کێشا، هەر بە قەڵەمی خۆنووس، دەتگوت نموونەکە لە ئاوێنەدا ڕەنگ دەداتەوە، هێندە چون یەک بوون، کاتێک لێبوومەوە، لۆکسەکەم کوژاندەوە دنیا تاریک دانەهات، تومەز خەریک بوو ڕۆژ هەڵدەهات، ئەوسا کارەبا لە کۆیە پەیدا نەببوو. لە هاوینی 1947 ڕێم کەوتە سلێمانی، بەهۆی ئەو هەڵکەوتەم بە بیردا نایەت، ڕەنگە دەخلێکی بە سەر حیزبایەتی وە یا سیاسەتەوە هەبووبێت، چونکە تەلەفۆنم لەگەڵ جەلالی حامید بەگی جاف کرد، بە خۆی و سەیارەیەوە هات، من و حەمزە عەبدوڵای سکرتێری ئەوسای حیزبی پارتی برد بۆ هەڵەبجە. سکرتێر خۆی شاردبۆوە و بە نهێنی دەژیا، بەڵام لە سەیارەی ماڵی حامی بەگدا ترسی نەبوو. لە هەڵەبجەش سێ شەوان لە ماڵی حامید بەگ میوان بووین، لە خانوویەکدا دابەزین کە بوڕهان تازەی دروست کردبوو، تێیدا بووبوو بە زاوا و باوکی هەوەڵ کوڕی. چوونەکەمان هیچ سیاسەتی پێوە نەبوو، بەڵام پێوەندیی من بە سکرتێرەوە و ڕێکخستنی ئەو سەفەرە بۆ هەڵەبجە لە سیاسەت خاڵی نەبووە. ئیتر هەر چۆنێک بووبێت، جەلال خۆی ئێمەی هێنایەوە سلێمانی، ئەمە یەکەم دیدەنم بوو لە هەڵەبجە. دەبوو پێشتر بڵێم من لە پاش ساڵی 1939 کە پۆلی پێنجەمی سانەویم بە سەرنەکەوتوویی لە هەولێر بەجێهێشت، ڕێک نەکەوت باداوە ببینمەوە هەتا بەهاری 1946 مەلا ئەفەندی لە شەوی نێوان 1942 1943 کۆچی دوایی کرد. کە باداوەم دیتەوە تەعمیرات و بەسەرەوەنانێکی زۆر لە دیوەخانەکەی کرابوو، عیزەدین ژوورێکی خۆی بە تایبەت بەر لەو تەعمیراتە کردبوو، ڕێگەی بەسەر دیوی ماڵەوە و دیوی دیوەخانەوە هەبوو. بە پێی ئارەزوو پەیوەندی ئەو ژوورە بە هەر لایەک مەبەست بایە دەکرا. لەو ژوورە ماوەی درێژ بەیەکەوە تەنها ماینەوە و قسە و ڕازێکی لەو ساڵانەدا کەڵەکەی کردبوو دەرفەتی هەڵڕشتنی چنگ کەوت. لە بیرمە یەکەم جار گۆرانی حەیاتی ئەنتەی عەبدولوەهابم لەو ڕۆژانەدا 20. تا بڵێی کاری تێکردم ئێستاش هەروەهایە. لە ساڵی 1946 ەوە کە ڕادیۆم پەیدا کرد، ئاهەنگی مانگانەی کەلسوم لە قاهیرە بوو بە گەشایی شەوێکی پەنجە نیشان لە ماڵەکەمان. من و فاروق و خوشکەکانم لەگەڵ بەشێکی ئامۆزاکانم لەو شەوەدا هەتا ئاهەنگ بەسەر دەچوو بۆی دادەنیشتین. خواردنی عادەتی لەو شەوەدا دەخرایە دوای سەرەتای ئاهەنگ کە دەوری دە و نیوی شەو دەستی پێدەکرد. ناوناوە دایکم و بەدەگمەن مامیشم بەینێکی بۆ دادەنیشتن. کەلسوم یەوسا کە جارێ دووچاری نەخۆشی نەهاتبوو، لە لایەن دەنگەوە هێزێکی بێ سنوور بوو، کە دەکرایەوە وەک بوڕکان دەتەقییەوە، خۆی و گوێگرە هەستیارەکانی بە سەر شەپۆلی ئەو دەنگە موعجیزەیەدا بەرەو موتڵەق و ئەزەل و ئەبەدەوە دەبرد، کە جۆرێک لە جۆرە تەماوییەکانی خۆ دۆزینەوەی لە ناخی نەستدا هەڵدەقوڵاند، دەبوو بە مەسڵەتی کردنی مرۆڤ لەگەڵ خۆی و لەگەڵ بوونەوەردا. لەو دەمانەدا کە دەنگەکەی سنووری وەهم و وڕێنەی دەبەزاند و بەسەر موستەحیلدا زاڵ دەبوو، لە تێکرای ئەو ئیبداعە ئاسمانییە توانا بەدەرەوە، هەستم دەکرد ئەو جوانی و تەواوی و ئارامی و نەرمایی و شیرناییەی گیانی بنیادەم وەکوو منداڵی شیرەخۆرە بە لێوان بۆی دەگەڕێ وا لە ناو لەپی دەستیدایە پڕی هەناویەتی. لێی دەچۆڕێتەوە. ئاهەنگ لە نێوان 3:30 تا 4ی بەیانی بەسەر دەچوو، ئینجا هەر کەسە بە خۆی و زەنگوڵەی ناو دڵی خۆیەوە بۆ زیندەخەوەکانی ڕەنگاوڕەنگی پاش ئاهەنگ و پێش نووستن خشکەی دەکرد. دەمایەوە من کە بەینێکی دیکەش لەگەڵ خۆم و تریفەی بیرکردنەوەدا دەمامەوە. کەلسوم لە زستانی نێوانی 1945 1950 دا نەساغ کەوت. سەفەری کرد، هەمووی چوار پێنج جاران توانی بۆ فەلەکە کۆنەکانی خۆی بەرز بێتەوە، پاش شۆرشی تەمووزی 1952 بە دوو ساڵێک دیسان تووشی هاتەوە، لەم جارەیاندا چوو بۆ خەستەخانەی بەحریەی ئەمریکا کە تەنیا بۆ مرۆی زۆر مەزن کراوەتەوە. ئەم جارەیان چاوەکانی نەختێک لە قەپێلک بە زەقی مانەوە هەتا مردنی 1975. لە دوای ساڵی 1946 ەوە نەگبەتی داکشانی داهاتی توتن تا ئەوەی لە زۆر باردا تەنها زەرەری بۆ خاوەنی بەرهەم دەهێنا خۆی بە تەواوی دەرخست. لە فەحسی ساڵێکیاندا بە لیژنەی فەحسم گوت کە هەموویان ناسیاوم بوون و پەرتان پەرتانیان بە توتنەکەمان خست وتم سوێندی لەسەر بێت دەسەڵاتم هەبوایە هەمووتانم حەپس دەکرد. ساڵی 1948 قاتوقڕی پەیدا بۆوە دەوامیشی کرد تا دوای 1950. ئەو ساڵی 1948 بە نقەنق دەخشی ئێمەش لەگەڵیدا پاش زەرەرە قورسەکەی کژە توتنی 1946 1947 وەکو نەساغ دارە دارەمان بوو. ئەو ساڵە مەلۆتکەی لە هەناودا هەڵگرتبوو، بەغدا دژی موعاهەدەی پۆرتسمۆس هەڵستا، حکوومەت بە ئاگر وڵامی دایەوە، کوشتاری لێ پەیدا بوو، بەغدا دانەمەزرا، شاری دیکەش کەوتنە جموجۆڵ، مەکتەبەکانی بەغدا و شوێنی دیکەش داخران. قوتابیەکان کە گەڕانەوە بۆ شارەکانیان کارەساتی بەغدایان دەگێڕایەوە، بە شێوەیەکی ئەوتۆ کە مەیلی حیکایەت بە قسەگێڕەوەی دەکات و گوێگریش لێی خۆشتر دێت. لە بەرەو کۆتایی ساڵ بوو، ڕۆژەکەم بۆ دەستنیشان ناکرێت، ساڵح جەبر لێخرا، دنیا هەڵستا. من لە کۆیە بووم کە شار سەر لە بەری کەوتە موزاهەرە، ئەو ڕۆژە شیرازەی کۆمەڵایەتی شارەکە وەکوو هەموو ئەو شوێنانەی موزاهەرەی ئەوتۆی تێدا بوو لەبەر یەک هەڵوەشا. تا ئەو ڕۆژە کەس خۆی لە کەس ئاشکرا نەکردبوو، بێدەنگ لە ژوورەوە خوێنی خوێن گەرمان دەکوڵا، هەموو چینەکانی شار بەشدار بوون، لە پێشیانەوە تاقمی مەلاکان دەڕۆیشتن، کەچی بمرێ بڕمێ دەتەقیەوە. یەکێک لەو خوێن گەرمانەی ئەوسا کە زووتر بە چەند ساڵێک لەبەر نالەباری ڕەفتارەکەی لە مەهاباد دوورخرابۆوە، چی ناڕەوا بوو لە تۆڵەستاندنەوەی خۆیدا بە کوردایەتیەکەی مەهابادی گوت، عەیبی گەورەی لێگرتن بەوەدا کە ئینفیساڵی بوون، دز بوون، مزاهەرە دەوامی کرد هەتا لای نیوەڕۆ عەلی عەبدوڵا بەرپرسی پارتی لە کۆیە داوای کرد بڵاوەی لێ بکرێت. خوێنگەرمێکی ئەوسا فرتکی بۆ سەر بەرزاییەک بەست و گوتی، چۆن دەچنەوە ماڵتان بێ ئەوەی خوێن بڕێژن؟ ماڵەکانتان چی تێدایە خۆ گیاشی لێ نییە وەکو ئاژەڵ بیخۆن. 38 ساڵ و چەند مانگێک بەسەر ئەو ڕۆژەدا تێپەڕیوە تا کاتی نووسینی ئەم دێڕانە، دوانزەی حەوتی 1987، لەو ماوەیەدا دروشمی سیاسی نەبووە موفلیستر لە دروشمی هاندانی کورد بۆ کوشتنی کورد، وەی قوڕ بەسەر نەزان و نەفام. حەمزە لە عەباسی چی؟ بە هەمەحاڵ زمانەی ئاگری قەپ و قیڕی ناوخۆیی خەباتگێڕان وەها درێژ بووە لە بیری بردنەوە وەزبە بۆچی و دژی کێ ڕوویداوە. لە نەورۆزی دوای وەزبە کە کەوتە مارتی 1949 ئیجازەی دوو ئاهەنگ وەرگیرا یەکیان بە ناوی من بۆ پارتییەکان ئەوی دیکەش بە ناوی دڵدار بۆ چەپەکان. بەزمی ئێمە زووتر بوو. من گوتارێکی عەرەبیم خوێندەوە. بە سەرناوی تحیە الشهداء تا ئەو دەمە جوانترین نووسینم لە عەرەبیدا و نووسینە بوو، شەوی ئاهەنگەکەی بەدوادا هات خەریکی بووم لای بەیانی لێی بوومەوە. لە وەسفی شەڕی سەر پردەکەی بەغدا شتێکی نازدارم نووسی، دوای باسی هەڵمەت و هەڵمەتی بەرامبەر لە گەنجان و هێزی حکوومەتەوە کە مێژوو تێیدا شێوابوو نەیدەزانی سەرکەوتن بۆ کام لا بنووسێت، هەر لە بیرمە چیم گوتووە. وفي هذه اللحظة الحاسمة الخطيرة إذا ارتبك التأريخ المذعور وضاعت معالم النصر والهزيمة قذف بركان الحق من وقود ثورته جمرة مشتعل الحشا في صورة فتاة أي وربي فتاة تصطفق في يدها راية ملطخة بالدم وينعكس من عينها بريق من عناد الشعب الثائر وفي صدرها تتماوج صرخة الإنسانية المندفعة نحو هدفها الأسمى وترتسم على ثغرها بسمة الاطمئنان إلى النصر الأكيد. تقدمت الصفوف فكانت من الطليعة الدامية للحشد الصاخب بمثابة السنان من نصل الرمح. تقدمت وأهابت بالحشود الكثيفة أن تقدمي فتدفقت كسيل العرم لا يردها الموت ولا يصدها قضاء واكتسحت ما أمامها من صروح الظلم ومعاقل الطغيان. عندئذ. خفض التأریخ هامة الإجلالا وسجل النصر العظیم للشعب العظیم وما كان للتأریخ أن یفعل غیر ذلک. ئەم نموونەیە لە کۆتاییەکەیدا گوتەیەکی تاقانەی زێدە بایەخداری خوالێخۆشبووی مامۆستا سابیر ئیسماعیلم بەبیر دەهێنێتەوە، دوای ئاهەنگ لە نادی مۆزەفان یەکدیمان گرتەوە بە دڵ پیرۆزبایی لێکردم و گوتی ئەم وما كان للتأریخ أن یفعل غیر ذلک بەلامەوە سەرکەوتووترە لە قسەیەکی ئیلیا ئەهرەنبورگ کە لە ئاست بەرگەگرتنی لینینگراددا بەرامبەر هجومی ئەڵمانەکان گوتی، وأبى التأریخ أن. تێبینی مامۆستا سابیر بەڵگە بوو لەسەر ئەوەی کە مێشکێکی ڕوونی هەبوو. لە ساکارییەوە قسەی ئەوتۆی نەدەکرد، بە خاترانەش بۆ لای شۆرەت و ناو و دەسەڵاتی دانەدەشکاند. ڕەحمەت لە گۆڕی. لەو گوتارەمدا بایەخێکی زۆریشم دا بە پێویستی یەکگرتن لە ئاست پلانی دوژمنانی دیموکراسی. پاش ئەوەی گوتم لە وەزبەدا هەر تاقمە و هەر بیروڕایەک بێنبڕکێی بوو بۆ پتر جانفیدایی دەتگوت جوداوازی بیروڕا هێزێکی هەرە گەورەی سەرکەوتنەکە بوو. ئینجا دەڵێم، ایها العاملون فی حقل الوطنیە والراسخون فیه قدما لا تتفرقوا فتفشلوا فتذهب ریحکم. ئیتر قسەی دیکەی ئەوتۆیش هاتن کە لە بیرم نەماون، بەداخەوە ئەم گوتارەم لێ ون بوو نازانم چی بەسەر. دانیشتنمان لە مزگەوتی حاجی مەلا ئەسعەد ڕووەو شێوی ڕەزەوان و چیای هەیبەت سوڵتان بوو. گەلێک شەوان بەر لەوەی دەنگمان گوێ لێ بێت دەمزانی تۆپی پارشێو ئاگردرا، تۆپەکە بەسەر گردێکەوە لە بەردەمی قشڵەی سواری کە ڕووەو شار و ڕۆژهەڵاتە دامەزرابوو. ڕووناکایی تێسکە و تەقینی باروتی تۆپەکە لە شەوی ئەوسای بێ کارەبادا تۆپەڵەی ئەو گرد و هەڵەتەی ڕووناک دەکرد کە لە ئێمەوە دیار بوو. لەوەوە دەمزانی تۆپی پارشێو ئاگردرا. دوای چەند سانیەیەک ئینجا گرمەی دێمان گەیشتێ. شەوێکیان پاش مەجلیسی عادەتیمان هاتمەوە ماڵەوە. هێشتا جلکم نەگۆڕیبوو، تەقەی دەروازەی دەرەوە و ڕەپەی وڵاغان لە کۆڵانەی بەردەرکی ماڵمان بۆ لای دەروازە. بە لایتی دەست ڕێگەم ڕوون کردەوە زانیم ڕەپەی بەردەرگا هی دانیشتووی شار نییە، خێرا دەروازەم خستە سەرپشت و بە light خەڵقەکەم ئاشکرا کرد، دیتم چەند کەسێکی ناسیاوی خەڵقی پێپازۆک بە چەند وڵاغێکەوە، یەکێکیان مەیتێکی کفنکراوی بەسەر پشتەوە. شەکەتی ڕێگایان پێوە دیارە، وڵاغەکانیش بێئۆقرەیی، ماندوویی و برسیەتین، لە پێشیانەوە حەسەنی مام فەتاح بۆم هات و گوتی، مەیتی حەمە عەلی ئاغایە، ئەمڕۆکە دوای نیوەڕۆ لە قەنبەران عەمری دا حازری. ئێمە پاش شوشتن و کفن کردن لە فتارەوە بە ڕێگاوەین. لە ترسی کەوتنی مەیتەکە بە سەر پشتی وڵاغەوە و لەوەتەی تاریکیش داهاتووە زۆر لە سەرەخۆ هاتین، شوکر وا مەیتەکەمان گەیاندەوە. دەک ڕووی هەزارساڵەتان سپی بێ. وەی مەردە بەوەفاکان، هەی لە جێی خزم و کەس. چ هەستێکی شەرافەتکارانەیە، وەها لە ئێوە بکات بێ ترسی جەزا و بێ تەمای دنیا، ئەو ئەرکە بێ ڕەزایە و ئەو ئەمانەتە زلەی مردوو و خێزانی و کەلوپەلێکی هەیبوو بە ئەستۆوە بگرن. بە برسیەتی ڕۆژ و دارەوە بە ڕێگەی چڕگەن و ئەستەم و شاخاوی دە سەعاتە ڕێی مەیت هەڵگرتوانە لە تاریکایی شەودا بکوتنەوە. بە تینی بازووتان بە وەڵاغی دەرک زاوی خۆتان مەیت بگەیەننە بەر بڵاوچە و گرمەی تۆپی پارشێوی کۆیە. کوڕینە کچینە گوێگرینە. ئەی خوێنەرەکان. ئەم دنیایە هەر بەڕاستە حیسابی سێ کۆ چوار یەکسانە بە حەوت لێک نادرێتەوە. کارێکی لەو ڕۆژەدا ئەو چەند کەسە بێ ناونیشانەی پێپازۆک کردبوویان گەلێک گەلێک پتر مەردایەتی و ئازایەتی و مرۆڤایەتی تێدا بوو لە دەیان شەڕی ئەمیرێک بۆ گەیشتن بە حوکم جانفیدایی تێدا کردبێ. چونکە شەڕی ئەوتۆیی بۆ دارایی و دەسەڵات و ناز و فیزە، کەچی ئەمانە کردیان بە تەنگدەستی و ئەرک و سەرقاڵی کەسابەتەوە، عەزاب و بەخشینێکیان بە ملەوە گرت بە چاکەی غەیر و زەرەری خۆیان تەواو دەبوو. حەمە عەلی ئاغا مەشهوور بوو بە عەلی غەربی لە شەڕی یەکەمی جیهانیەوە بەهۆی مانەوەی لە عەلی غەربی ئەو ناوەی بۆ مایەوە. خوارزای باوکم بوو لە زۆر جار و باردا وەکیلی دەبوو، ئەو ساڵەی تێیدا مرد سەرکاری مەرەزەی قەنبەران بوو لە بیتوێن. مڵکەکە میراتی جەلیزادان بوو لە حاجی مەلا ئەسعەدەوە، لەو دەمەدا بە حەسەن و هاوڕێکانیم گوت مەیتەکە دابەزێنن لە حەوشەی دیوەخانەی دابنێن و وڵاغان ببەرنە حەساری خۆمان لە بەرامبەر ماڵەکەمانەوە، گورج هاتمە ژوورێ، کافیەی مەلایانم بە خەبەر هێنا و لە خەڵقم دوور خستەوە و پێم گوت ئیشم پێیەتی، دەبێ بێتەوە هۆش ئینجا تێم گەیاند چی ڕوویداوە. عالەم پێیزانی من هەر خەریکی ماندووە برسیەکان بووم فتار و پارشێویان بدەمێ، ئەو شەوە پارشێوێکی تاڵمان خوارد. نوستن نەما هەتا سبەینە و هەتا مردووش ناژرا، تازیە بە عادەتی کۆیە سێ ڕۆژی خایاند، چونکا ڕەمەزان بوو هەر ئێواران سفرە دەهاتەوە. مەرگی حەمە عەلی ئاغا گۆڕانی خستە جۆری ڕابواردنی شەوانەمان. هەتا ڕەمەزان بەسەر چوو. من بە دڵ عەلیاغام خۆش دەویست نەک هەر لەبەر خزمایەتی بەڵکوو چونکە مرۆیەکی نەترساو بوو ئیشی لەبەر دەڕۆیی خەڵک کۆمەی لێ دەکرد بە دەنگیەوە دەچوون، ڕاستیەکەی لەلایەن ڕووەتی دنیاوە مردنی عەلیاغا بەتاڵاییەکی بۆمان دروست کرد کە لە نێوان عەشیرەتی دیوی بیتوێن، چونکە دەیتوانی ئەو شتە بکات کە ئەوان دەیکەن. لە ئاڵقەیەکی پێشووتر باسم کرد کەوا لە دەمی نیابەتی بابم لە ساڵی 1924 حەمە عەلی هەمیشە لە پاراستنی باوکم خەریک بووە تا ئەوەی کە دەنگ بڵاو دەبێتەوە لەسەر هەرای ئیمزاکردن و نەکردنی موعاهەدە نایب و غەیری نایب کوژراون، حەمە عەلی بێ پەروا دەمانچە هەڵدەکێشێ و گوێ ناداتە حەرەس و پۆلیس و نیزامی مەجلیس هەتا ئەو ژوورەی باوکمی تێدا دەبینێ بە سەلامەتی ڕاناوەستێ. وابزانم موحسین السعدون خوایشت لە باوکم دەکات کە بفەرموێ حەمە عەلی دەمانچەکەی بخاتەوە گیرفانی. جەنگی دووەم درێژەی کێشا، پۆڵۆنیا دووکەرت کرا و پێچرایەوە. من بە دڵ و بە باوەڕ کە جارێ زووش بوو بۆ باوەڕ ڕەگ لە هۆش و گۆشمدا داکوتێ لای دێموکراسی بووم. لە کولانەی کوردایەتیشەوە هیچ مەرحەبایەکم لە نازی و فاشیستەوە نەدیتبوو حەزی خۆمی پێ بگۆڕمەوە. نە ئەڵمانیا نە ئیتاڵیا بۆ هەڵخەڵەتاندنیش ڕادیۆیەکی کوردییان نەیەخستە کار. ساڵی یەکەم نەختێ شتومەک فەرقێکی ئەوتۆی نەکرد، لە پارەدارەکان زیرەکی ئەوتۆ هەبوو پێشبینی دواڕۆژیان دەکرد، زیرەکێک هەتا توانی قەندی کەللەی عەنبار کرد، لە ئاکامدا کەللەی 75 پلسی بە دوو دینار فرۆشرا. بۆ بێ تاڵعی ئەو خەڵقە سنووکی سەڵەی دەغڵ پەیدا بوو تا وەهای لێ هات دەتگوت گەنم خەریکە لە وڵاتی کۆیە نامێنێ. ئێمە لە هەموو فەلاحەتی خۆمان بە ماڵی خۆمان و مام و فەلاحەکانەوە 24 تەنەکەی پیتەکی گەنمی سند خواردوومان هاتە کیسەوە کە وڵاغیش نەیدەخوارد. بە ئەسڵ فەلاحەکان گەنمەکەیان دروەوە و کۆت کوتایان بۆ خاتری کایەکە. ئەو هاوینە مەلا ئەفەندی سەد بار گەنمی یەک دانەی کەندێناوەی بۆ ناردین. جگە لە نانی ساڵی بنەتۆیەکی مناسبیشمان لێ داچاند. بۆ ساڵی دیکە بووینەوە خاوەن گەنمی خۆمان، دەبێ بشڵێم ئەو سەد وڵاغە و کەسانێکی لە دەشتی هەولێرەوە هێنایانن بە مەسرەفی مەلا ئەفەندی بوون. خەڵک وردە وردە بەرەو هیتلەر پەرستیەوە دەچوو، هۆی هەرە سەرەکی ئەوە بوو کە ئەڵمانیا لە مەیدانی جەنگدا ئەو دەورەی پاڵەوانێتی دەدیت کە ڕۆستەمی زاڵ لە ئەفسانەدا بۆی هەڵبەسترابوو. ڕەنگە پیاوی خەیاڵ پڵاو بێن و ئەم نازیزمە منداڵانەی نەخوێندوان بدەنەوە بە هۆی مادی و بەرژەوەندی کرد تەنها هۆیەکی بکێشێتەوە بۆ لای بەرژەوەند هەر ئەوەیە کە خەڵق ئینگلیزی خۆش نەدەویست بەڵام ئەم هۆیە زۆر بە درەنگەوە خۆ بە دەست بەرژەوەندەوە دەدات چونکە پیاوی حاڵ خۆش و سەر بە حکومەتیش زۆریان هیتلەر پەرست بوون کەسیش نەیدەپرسی ئەگەر ئەڵمانەکان سەرکەوتن چ خێر و بەرەکەت بەدوا خۆیاندا دەهێنن. لە نمونەدا دەڵێم بە بۆنەی مردنی مامۆژنم شێخ حوسێنی حاجی سەید و مەحمودئاغای حاجی ئاغای پشدەر هاتنە پرسە و چەند ڕۆژێک میوانی باوکم بوون. هەر لە بیرمە هەردوویان بە دڵ بۆ ئەڵمانیایان دادەبڕی. باوکم لەگەڵیان هاوباوەڕ نەبوو، هەرئەوەندەی بە پێکەنینەوە پێ گوتن، یاخوا خوا لە زارتان بنۆڕێ بابزانین کێ زەرەر دەکات. لە چایەخانان کاتی ئەخباری یونس بەحری لە ڕادیۆی بەرلین دیمەنی ئەو ڕۆژگارانە دەگەڕانەوە بەرچاو کە حکایەتخوانان بە دەم قارەمانێتی ئەمیر ئەرسەلان و لەندەهۆری سەعدانەوە گوێگرەکانیان بۆ سەرشێت دەبوون. دەڵێن مستەفاغای باوکی شارەزا ئەسکەندەرنامەی دەخوێندەوە، بەڕێکەوت دەمانچەیەکی بەدەستەوە بووە، بەپێی ئاهەنگی گەرمبوون و کزبوونەوەی شەپۆلی حکایەت دەمانچەکەی بە حەرەکە دێخست. جارێکیان لەگەڵ زەبری گورزی لەندەهۆر ئەویش دەمانچەی بۆ سەر کتێبەکەی هێنا و ئاگری دا. ئەسکەندەرنامە هەلا هەلا بوو. ئەم حیکایەتەم بیستووە یاخوا ڕاست بێ. چ زەرەری لێ پەیدا نابێ. دەشڵێن جارێکیان لە کەرکووک کابرایەک شەو لە قاوەخانە بە کزی و خەفەتەوە دەگەڕێتەوە ماڵێ. ژنەکەی لێی دەپرسێ بۆچی وەها پەستە؟ گوتبووی ئەمشەو عەنتەر بریندار بوو. ژنەکەشی دەڵێ بریندار دەبێ چاوی دەرێ، مێردەش زۆر مەردانە بە هەواخوایی عەنتەر یەکسەر ژنەکەی تەڵاق دەدات و وەدەری دێنێت. خەڵقەکەی کە هیتلەریشی خۆش دەویست هەر عەنتەر پەرست بوون. بەڵگەشیان لەگەڵ خۆیاندا بوو چونکە دوای تێشکانی ئەڵمانیا زۆربەی هەرە زۆری ئەو هیتلەر پەرستانە بوونە ستالین پەرست. ڕێکیش نەکەوت باری جیهان وەها بگۆڕێ ئەوانیش دیسان لەگەڵی بگۆڕێن. ئیتر بە ناچاری لەبەر نەبوونی عەنتەرێکی تازە هەموویان لەسەر دینی ستالین مردن. خوا پاداشتی هەموو جۆرە دینەکانیان لەو دنیادا بداتەوە. لەو ساڵەی یەکەمی خانەنشینیم بە پێی داخوازی دەوروبەرم وردە وردە پێی هاتوچۆی لادێم کرایەوە. پێپازۆک مەیلەو دوور بوو بە سواری وڵاغە بەرزە سێ سەعاتی دەخایاند. بەڵام قەوغایی دێیەکە و بەرژەوەندی کەسابەتمان بەرەو ئەوێی دەبردم تا شوێنێکی دیکە. سەردانەکانی هەوەڵ ڕۆژانم بە نیازی سەیران و گەشت و کەمێکیش بۆ چاوکرانەوە و ڕاهاتن بوون، بەڵام کە دروێنە و چاندنی شیناور نزیک بوونەوە، خولیای سەرپەرشتیکردن و دەستتێوەردانی مشوورخواردنی وەرزێر و زوراعانم بزووت. لە هەوەڵەوە خەریکی دەغڵ و دان بووم، شیناوردم بۆ سەرکاری خۆی بەجێهێشت، زۆری نەبرد ئەو کار ئەو سەرکارە بای دایە بە سەر کەسابەتی شار، لەوە بەولاوە سەرپەرشتی هەموو داهاتێکم دەکرد. چاندن کەسبێکی زیندووە، هەموو ساڵێک بە فراژی بوون و هاتنەوە کایەی دێمەکار و ئاویە دوو کۆرپە دەبن و پێش دەگەن، خۆ گەر ئاژەڵداریشی لەگەڵدا بێ کە تەواوکەری فەلاحەتە، کارەکە دەبێتە کردەوەیەکی خەڵقی سەرلەبەر. تۆ بوەشێنە، شیناور بچێنە، ئاژەڵ ئاوەدان بکەوە، ساڵی سێ مێینەی زیندوو دەزێنی. قۆناغم ماڵی حەسەنی مام فەتاح بوو، لە بیرمە یەکەم سەفەری کچی خەرمانانم بۆ پێ پازۆک لە عەسرێکی کامڵدا کرد لە ترسی گەرما. دەوری نوێژی عیشا گەیشتینە ماڵی مام حەسەن. هۆبەیان لە هەواری زەوی کۆڵێنان کەپریان کردبوون، ئەوەی من لێی دابەزیم بایی نیمچە دیوەخانێک کەپرەکەی درێژە پێدرابوو. بە چیغ لە دیوی ماڵەوە جودا کرابۆوە، هەستی وڵسات بە دەوری ماڵانەوە و حەپەی درێژە پێدرابوو، ناوە ناوەی سەگەکان ئاوەدانێکی لەو چۆڵە ساز دەدا. زەوی کۆڵێنان بۆم بووە یەکەم شەوگەی پەیوەندیم بە گوزرانی فەلاحەتی کوردەوە، پەیوەندیەکی بەرەو ناوەوەی ئەو گوزرانە سەختە بڕوا سەختی چی؟ ئەوسا کە جارێ تراکتۆر و مەکینەی دروێنە پەیدا نەبووبوو، فەلاحەت ئەرکێکی نەفسبڕی پشت شکێنی مرێنی نێرخەسێنی پێوە بوو، دەسا سوێند بە نانە پاکەکەی ئەو ئەرکە پیرۆزە. دوای چەند ساڵێک هەر لەو زەویەی کۆڵێنان نمونەیەکم دیت لە ڕەنجی بێ ڕەحمی بێ بەزەیی بێ سنووری ڕەنجبەر و پاڵەو سەپان، مەگەر چیرۆکنووسێکی وەکوو پیرل پێک بتوانێ لە حیکایەتی خەیاڵکرددا تانوپۆی ڕووداوی ئەوتۆ بتەنێتەوە کە ئیرادەی تەنگەتاوکراو بگەیەنێتە ڕۆخی یان مەرگ یان ئەم ئاواتە بێبایەخە ئا ئەمەم دیت فەرموو لەگەڵتا پێیدا بێم. قژی خەرمانان لەو هاوینەدا خەلێوەی بوو. سەپان ڕۆحی هاتبووە سەر لووتی ئۆقرەی نەمابوو. خەرمانە جۆیەکی هەرە گەورەی فەلاحەتی ماڵی مام فەتاح لەو کۆڵێنانە حازر کرابوو بۆ دابەشین و گوێستنەوە. وڵاغی پێویست بۆ کێشەی خەرمانەکە ئامادە کرابوون، هەر دەبوو بار بکرێن. ئێسترێکی جووتی ئەو فەلاحەتە مەشوور بوو بە ئێسترە شێتە، هەتا لە خۆ ملی نەنابایە بەر بار، کەس نەیدەوێرا نزیکی بێتەوە. بەینێک بوو دەبوویە دابوویە لاساری نەدەگیرایەوە. ئەو دەمەی کە قسەی لێ دەگێڕمەوە ئێسترەکە بە گوێی هەمیشە مووچیەوە بێ قەراسە و جل و جۆر دوورە پارێز دەوری خەرمانەکەی دەدا و مڕومۆی لە کاو کۆتی دەکرد. سەپانێکیان عەوڵای سۆفی مارف کە لە قەدیمە ماڵەکانی پێپازۆک بوو پێوەی دیار بوو خەفەتێکی گەورە لەو ئێسترە بەڕەڵایەی بارنەبەر دەخوا. وەختێک ڕووی قسەی لە ئێسترەکە کرد و گوتی، ئێسترە شێتە. بەو خوایە لە سەرانە خۆمت تێ دەکەم. یان هەلا هەلام دەکەی یان بارت دەکەم. خۆ من لە خەفەتت تەقم کرد. چەندی پێمان گوت کوڕە خۆت شێت مەکە بێ فایدە بوو، بەینێک خۆی لە ئێسترەکە نەبین و نەبیست کرد، بە خەڵقەکەشی گوت سڵی لێ نەکەن. ئێستر ماوەی نیو سەعاتێک بەو فەرامۆشیی سەپانەکان کەمێک لە خۆی ئەمین بۆوە، پتر خۆی لە ڕاستە خەرمانی دابەشکراو نزیک کردەوە. عەوڵا سەبری گرت هەتا وەها بوو مەودای لەگەڵ ئێستەکە پێنج شەش مەتر مایەوە، پێشتر خۆی گورج کردبوو پێڵاوی فڕێدابوو، ئەگەر پێڵاوی لە پێ بووبێ دەتگوت باشووکە دەیەوێ داوێتە چوێلەکە. لە نەکاوێکی غافڵگیر تا تێیدابوو ڕۆ بۆ ئێسترەکە. هێستری شێت ڕاپسکووت بە سەرەولێژی پەرێزدا بە جووت و تێتریزاندن و هەرەکەتێکی تێیدایە کەوتە خۆدەربازکردن. عەوڵا بەو گۆڕی بەستی و بەو خێراییەی کردی وەکوو گرگ لە لای چەپی ئێسترەوە لەگەڵی جووت بوو. بە هەردوو دەست گوێی چەپی ئێسترەکەی گرت و خۆی پاشەوشکێن کرد و جووتە پاژنەشی وەک گاسن لە پەرێز چەقاند، ئیتر هەر بوو ڕاست و ڕاست بێ پێچەکە و خوارەکە سەرەولێژ ڕۆیی، عەوڵاش بە تەنیشتیەوە. هەر جووتەیەکی ئێسترەکە بەر عەوڵا کەوت بایە نانی بە کەرتک نەدەکرد. من لێم سوور بوو ئێستا نا ئێستا عەوڵا کۆڵ دەدات و هێزی دەبڕێ هەتا دەبێ خەریکی دەربازکردنی ڕۆحی بێت. دەوری 50 مەتر ئەو کێشە ترسناکە شێت و شوورە ئەجەل یا خوونە بەردەوام بوو. جووتە پاژنەی عەوڵا لەو پەرێزەدا خەتە جووتێکی وشکی 50 مەتری هەڵدڕی هەتا ئێستر مولزەم بوو. ئێستر وەها دەردەست بوو لەو دەمەدا شێتایی پێوە دیار نەمابوو. ئەوە نەبێ کە چاوەکانی تووڕە و گوێی ڕاستی وشت بوو. لەو سەرەوە عەوڵای چەنەبەڕی ئۆی بە ئێستر دایەوە و ڕایکێشا. نەخێر، گوێکێشی کرد بەرەو خەرمان. پێیەکانی عەوڵا بەو عارد هەڵدڕینە هیچیان لێ نەهات، تومەز لە ئیشاندا وەها خارابوون وەکوو گوڵاسنیان لێ هاتبوو. عەوڵای ئێستری بار کرد و هەناسەیەکی حەسانەوەی هەڵکێشا. ئای لەو حەسانەوەیە! هەر دەبێ بەراوردی بکەی لەگەڵ ڕاکشانە نەرم و نۆڵە و نەوزاوییەکەی سەر سیستەمی بەر کۆندێشن. ئەمەیە وێنەی سەپانی پێش تراکتۆر و پیکەپ. لەو شەوەدا کە گەیشتنە ماڵی حەسەن، خێرا حەوجۆشی ڕەش خرایە تەنیشت ئاگری چایەوە و ماستاو خورایەوە بەڵام بێ بەفر. حەسەن لێمی پرسی. چ حازر کەم بۆ خواردن؟ گوتم هەرچی زوو حازر بێ چاکە. گوتی دەفەرمووی سیپا بە ڕۆنت بۆ بکەن؟ یەکەم جار بوو ئەم وشەیەم دەبیست، دەرچوو بە تەعبیری توێکڵداری ئەدەبی کرمانجەتی سیپا بە ڕۆن دەکاتەوە شلکێنە. فەلاحی دەشتی کۆیە پێیان دەڵێن کرمانج بە زیاد بێ. لەو یەک دوو ساڵەدا خەڵقێکی بە دەوری باوکمەوە کۆ دەبوونەوە چیهرەی نوێی تێدا دەردەکەوت. چەند فەلەستینییەک حکوومەت بە نیازی ژیاندنیان هەر یەکە بە پێی لێهاتوویی خۆی ئیشێکی لە کۆیە پێ سپاردبوو لەمانە ئیبراهیم ئەبولەبەن مامۆستای سەرەتایی و عەلی لەبابیدی کە خوێندەواری پێوە دیار نەبوو بەیەکەوە دەژیان. وەها ڕێکەوت دکتۆر فایەق نوحاس خەڵقی شام کە بە نامەی ڕاسپاردە لە دکتۆر سەبری قەبانیەوە بۆ باوکم لە یەک ڕۆژەوە بوو بە دۆستمان، کرابۆوە دکتۆری کۆیە. بەهۆی عەرەب بوونیەوە کە لە کۆیە هاوزمانی خۆی نادۆزێتەوە، لەگەڵ ئەبوو لەبەن و لەبابیدی خانوویەکیان بەیەکەوە گرت، دکتۆر فایەق و ئەبوو لەبەن بە زۆری شەوان دەهاتنە لای باوکم. هەتا دیوەخانە بڵاوەی لێ دەکرد دەمانەوە. ناوناوە من و کاک مەجیدی ئامۆزام سەرمان لێ دەدان، یەکێکی دیکەی فەڵەستینی ئەحمەد دەباغ مەیل و سەقافەت و ئاکاری لە ئەبوو لەبەن جودا بوو. مامۆستای سانەوی یان ناوەندی بوو، هەتا بڵێی لە چاو ئەو دەمە ڕۆشنبیر بوو. عەرەبیزانێکی ئەدیب مەشرەبی خەراباتی لەلایەن پارەوە بێباک، مەیلی بۆ چەپ بوو، چەندێکی بڵێی باوکمی خۆش دەویست و بە مەزنی دەزانی. هەر هەلی دەست بکەوتایە دەهاتە لای. بە زۆریش میرزای حاجی کەریم کە کاتبی دادگا بوو لە کۆیە بە شارەزایی لەگەڵی دەهات. میرزا بۆی گێڕامەوە گوتی لە ئەحمەد دەباغم پرسی مەلای گەورە چۆنە لەتەک حاجی ئەمین حوسێنی ئێوە؟ وڵامێکی دابۆوە من ڕێ بە خۆ نادەم بیگێڕمەوە لەگەڵ هەموو حورمەتم بۆ حاجی ئەمین. کۆڵانەی کۆیە تاریک و پێچەک، ئەحمەد دەباغ نەشارەزا، هەر چاوساغێکی وەکوو میرزای دەویست. شەوێکیان کە لە میعاددا گەیشتنە ماڵی ئێمە، ئەحمەد دەباغ هەتا ئەژنۆی لە قوڕدا بوو، تومەز لە کۆڵانەیەکی نزیک ماڵمان خێرەومەندێک قوڕی سواغی گرتبۆوە. ئەحمەدیش بە نەشارەزایی ملی لێ دەنێ، میرزاش بە درەنگەوە بۆی بە ئاگا هاتبوو، کار لە کار ترازابوو. کش سارد ببوو، سۆبە لە دیوەخانە هەڵکرابوو. بەو شەوە جارێ لە پێشەوەی ئاوی گەرم ساز درا ئەحمەدمان بە جرکەوە لە ئەژنۆی بەرەو ژێر شووشت، ئیتر هاتە ژووری دیوەخان لە نزیک سۆبە دانیشت بۆ وشک بوونەوە، دەیگوت هذا الابلیس نزلنی بالطین، دەستیشی بۆ میرزا درێژ دەکرد، بەڵام بێ گلەی و قەڵس بوون و بە باری نوکتەدا. سەید ئەحمەد مستەفای کۆنە مامۆستای هەولێرم ئەویش بوو بە مامۆستای سانەوی کۆیە، سەید ئەحمەد ئەدیب و عەرەبی و تورکی زان بوو. هەفتەی جارێک دوان بە شەو دەهاتە مەجلیسی باوکم کە لەگەڵ ئەحمەد دەباغدا بەیەکەوە بان بۆکم پێی دەگوتن ئەلئەحمەدان. ئەحمەد دەباغ لە ئاکامدا خۆی خەسار کرد، مەشرەبە خەراباتیەکەی لێ بوو بە تێکدەری شیرازەی ڕەفتار، بەداخەوە پاش دوور بوونەوەی لە کۆیە وردە وردە بەرەو شێواویەوە چوو، لەوەشدا عەرەق دەوری هەبوو. یەکەم جار باسی ئیشتراکیەتم بە ڕوونی لەو 20. لە قساندا وەزعی کامڵ چادرچی گێڕایەوە بۆم کە دۆست بوو، لە بارەیەوە گوتی، عنده تفکیر اشتراکی. ئەحمەد خۆی لە باوەڕدا بەو لای ئیشتراکیەتەوە ڕۆیشتبوو تا ئەوەی بێ پەروا باسی دۆستایەتی خۆی لەگەڵ کچە جوولەکەیەکی شیوعی فەڵەستینیدا دەگێڕایەوە. بەڵام باوەڕ ناکەم ئەندامێتی هیچ حیزبێکی پێ هەڵگیرابێ ئەویش لەبەر تەبیاتە خەراباتیەکەی. ئەحمەد بە هەموو سەقافەتی هەمە بابەتییەوە لە پەراوێزی ژیاندا دەژیا. ئارداوێژی ئەو کابرایە لە خوێندنەوەی شیعردا بە لای سیحر و تەڵسمدا دەچۆوە. شەوێکیان لای باوکم ئەو مەرسییەی لەبەر خوێندەوە کە لە اخطل الصغیر لە مەرگی ئەحمەد شەوقی هەڵبەستبوو. بەڵام چ خوێندنەوەیەک خۆی لە دەمی خوێندنەوەدا کەوتە بایەک دەتگوت عابیدە لە پەرستگەدا غەیب پەرستی دەکات شعریش چ شعر؟ قف فی رب الخلد و اهتف باسم شاعره فسدرە المنتهی ادنی منابرە وامسح جبینک بالرکن الذی انبلجت اشعة الوحی شعرا من منائره. التراب مریم تلهو فی خمائله و هرط جبریل یحبو فی مقاصره والحور قصت شعورا من غدائرها وارسلتها بدیلا من ستائره والملهمون بنو همیر ما ترکوا لما اهل لهم سجعا لطائره. ئەم پێنج بەیتەی سەرەتای قەسیدەکەم لەو شەوە هاتە بەر تاکو تەرای بەیتی دیکەشم بە ناڕێکی لەبیر ماون هەتا لە خوێندنەوەی هەموو قەسیدەکەی بۆ ورتە لەبەر کەسەوە نەهات. دەنگی ئەو گرپەی سۆبە و ئاشەی سەماوەر دەبیسترا و بەس زۆربەی خەڵقەکەی لە دیوەخانە دانیشتبوون لە عەرەبییەکە نەدەگەیشتن، بەڵام دیمەن و ڕاوێژی ئەحمەد دەباغ کە چووبووە حاڵەتی خۆونکردن هەستی داگیرکردوون کە جووڵە نەکەن. ئەحمەد و ئەبوو لەبەن دانوویان بەیەکەوە نەدەکوڵا. ئیبراهیم خۆی بە شۆڕشگێڕێکی عەرەبی موسوڵمان دەزانی، بەلایەوە کەمتەرخەمیی ئەحمەد دەباغ لە ئاست ڕەگەزپەرستی و جەزبەی دینی و جۆری ڕەفتار دەچووە پلەی خیانەتەوە. ئەحمەدیش دەیگوت، ابو لبن عایش بمستوی قمامات الشرق و انا اعیش حضارە اوروپا فی القرن العشرین. هەردوویان خۆپارێزییان دەکرد لەوەی بەیەکەوە کۆببنەوە لە ماڵی ئێمە، بە هەمەحاڵ من دۆستایەتیم بە هەردوو لاوە زۆر بەتین بوو. دکتۆر فایەق دەتگوت لە ئاوریشم و قەیماغ دروستکراوە، کەم ئەوروپایی وەها ناسک و تەنکم دیتووە، کەچی کە دەچووینە دەشت و دەر وەکوو لادێیی ڕایدەبوارد. جارێکیان لەگەڵ کاک مەجید بە پێیان هاتە چنارۆک، لە هەورازیش سەرەژووری شاخ بەو گەرمایەی پاش عەسر نزیک بوو بخنکێ. کاک مەجید دەیگوت تەمای لە خۆی نابوو، بەڵام خوا و تاڵع یەک دوو کەسی خۆمان لە چنارۆکەوە بەرەو کۆیە دەچن پێیان دەگەن، ئاوی ساردیان پێ دەبێ. دکتۆر فایەق بەو ئاوە هاتبۆوە سەر خۆ. کە گەیشتە لای ئێمە هەتا بڵێی ژاکابوو، ئەو شەوە خەوێکی لێکەوت هەتا سبەینێ چرچەی نەکرد. ئەبوو لەبەن خۆرایەکی سەیر بوو. سبەینان دە کەبابی ئەوسای دەخوارد، دەشیگوت ئەگەر ترسی پارەم نەبێ 50 کەباب دەخۆم. بەڵام چ ئەو و چ دکتۆر فایەق و لە بابیدیش بە هەموو خواردنێک ڕازی بوون. ڕەشە شێوێکی کە لە هاتنی بێوەختیان لە پێشیان داندرابایە و ئێمەی پێوە شەرمەزار دەبووین، سەد شوکرانەی پڕ بە دڵیان لە سەر دەکێشا. ماڵی ئێمە لە سەردەمی باوک و باپیریشمەوە هەر نیوەڕۆیان خەفتیانی جەمی سەرەکی دەکرا. ئێواران ئەگەر میوان نەبایە عادەتی بەسەر دەبرا، لە هەرای ڕەشید عالی چی قەومی فەلەستین هەبوو بەرەو بەغدا بوونەوە، ئیتر نەماندیتنەوە. دوای 15 ساڵێک کە دۆستایەتیم بە بەشێک لە سیاسیەکانی بەغداوە پەیدا بوو، وەها ڕێکەوت لە سەردانێکی کامل چادرچی ئافرەتێکی عەبابەسەری شەرم بە خۆ بە دەم فرمێسکەوە شکاتی حاڵی خۆی دەکرد، کامیل بەگ گوتی، ئەمە ژنی ئەحمەد دەباغە، دەردی خۆی هەڵدەڕێژێ. بەڵام ئەحمەد شێت بووە کەڵکی دواندنی ژیرانەی پێوە نەماوە. یەک جار ئەحمەدم دیتەوە لە بەغدا لە دووکانێکی شارع الرشید دانیشتبوو، بێباک و بێخەفەت چاوەکانی دەبریسکانەوە. لەو 15 ساڵەدا هیچ نەگۆڕابوو. ئەو منی نەدیت. خۆشم لێ ئاشکرا نەکرد. زۆری نەبرد بیستم خۆی کوشتووە، حەیفە پشکۆی وەها گەرم و گەش بە ئاو پڕژێنێکی نەفسی کەف دەرکردوو ببێتە خەڵوز. سەد حەیف. لە 1939 1940 ئینحیساری توتن بوو بە قانوون تا ڕادەیەک تەئسیری چاکی بوو بۆ زۆربەی ئەوانەی توتنیان مەعدەن نەبوو. ئەم ئینحیسارە لە هەوەڵ ساڵیدا هەلێکی بۆ من دروست کرد پێوەندی بە داهات و پارەوە نەبوو، یەکەم ساڵ ڕانیە ئینحیساری نەبوو توتنی ئەوێ لە کۆیە فەحس دەکرا. خاڵەکانم شێخ خدر و شێخ جونەید و شێخ حوسێنی حاجی سەید کە هەر دەکاتەوە خاڵ ئامۆزای دایکم بوو توتنیان هێنایە کۆیە. توتنی شێخ حوسێن زۆر بوو هەتا لە هەموو سەروبەرێکی بۆوە دوو سەفەری بۆ کرد. وەهای پێشنیاز کرد سەردانێکی شێخ حەسەن برا گەورەی خۆی و پشدەر بکەم، زۆرم لێ خۆش هات ئیزنی بۆ خواستم لە بابم. لە مەشغەڵەتی بڕا بەرەو پشدەر ڕۆیشتین یەک کەسی خۆمانم لەگەڵدا بوو، حەسەنی قەرەنی کانیکەندی سەر بە چنارۆک، چونکە شێخ حوسێن سواری چەکداری زۆر لەگەڵدا بوون، لەبیرم نەماوە نیوەڕۆژەمان لە کوێ کرد. هەرەوە دەزانم دەمەو ئێواران گەیشتنە سندۆڵان، ئەو دیمەنانەی کە لە هاوینی 1927 ەوە وێنەیان لە مێشکمدا چەسپ ببوو هاتنەوە بەرچاوی تەمەنی 21 ساڵەییم. وێنە و واقع نەدەچوونەوە سەر یەک، نەک چونکە هەر واقعی ئەو ڕۆژە زستان بوو لەگەڵ دیمەنی هاوینی بەر لە دوانزە ساڵ جودا بوو، بەڵکو ئەندازەی دووری و نزیکی و پێشی و پاشی ڕووبار و ئاوایی و شاخەکانیش یەک پێوانە بوو. ناچار وێنەی کۆن جێی بۆ واقعی ڕەق و زەق چۆڵ کرد. ئەو ڕۆژە کە بەڕێوە بووین قەیاغی دەربەندی سەنگەسەر کە پێشی دەڵێن دەربەندی ڕەمکان نەدەگەڕا. ئەگەر گەڕابایە پێی دەپەڕینەوە بۆ بەری ئاسۆس و سەرسیان. لەوێوە بە دیوی ڕۆژهەڵاتی چیای ئاسۆزدا دیم دەمزێ و دەمزێ نزیکی ساعەت و نیو ڕێگە دەڕۆیشتین تا قەیاغی سندۆڵان کە دەبوو سەر لە نوێ پێی بپەڕینەوە بۆ بەری ڕۆژهەڵات کە سندۆڵان خۆی لێی بوو. یەکەم ڕووباری مەترسی و بەسام ڕووباری گاڕفێنی پێ دەڵێن شەند سەد مەترێک بەو لای زارکی دەربەندەوەیە. پێشتر ڕووبارێکی نا بەردەوام هەیە سپیچاری پێ دەڵێن کە دنیا لە بارانان ئاوس دەبێ هەر بارانێکی ببارێ ئاوی سپیچار بە عەنتیکە یەک زیاد دەکات هەندێکی لەبەر ڕێگای ناو زارکی دەربەند وەکوو بێخاڵ لە شکڵی کەفی شیر هەڵدەڕژێ. تومەز دەشتی وڵاتی مەندەمەر یەک تووژاڵی خۆڵ بەسەریەوە ئەویش خۆڵی کۆنە گۆمی ئەو دەمانەی زێی گچکە جارێ زارکی دەربەندی نزم نەکردبوو هەموو پشدەر ژێر یاو بووە لە بن توێژاڵە خۆڵەکەوە سەر لە بەرەی دەشتەکە چەوە. هوڕبارانێکی دەبارێ بە خڕی دای دەدا بۆ ناو ئەو چەوەی سەرپۆشی خاک، ئیتر بە سافی و ڕوونی هەموو ئاوەکە لە چەند ڕۆژێکدا بەو سپی چارەدا دەچێتەوە ناو زێی گچکە. شیوی سپی چار بووە بە مەبزەلی بێ لزووم و ناپەسەند، چونکە نەمانەوەی نەمانەوەی ئاوەکە لە ناو خاکدا وەهای کردووە هەموو دەشتی مەندەمەرە لە کانییەک لەو لاوەی لێ نەبێ. من مەلەوان نیم، سەریشم دەسووڕێ لە ناو ئاو. کە گەیشتینە گاڕفێن شێخ حوسێن وڵاغێکی مەحکەمی دیاری کرد بۆ پەڕینەوەم، گوتیشی چاوان لە قوچ بنێ و جڵەو بۆ وڵاغەکە شۆڕ بکەوە و لێی گەڕێ. ئێمەش بە دەورتەوە دەبین، لە ئاوی ژاراوەش هەر وەهامان کرد، هەرچی چۆمی سوڵتانەدێیە بەرتەسکە سندۆڵان بە هاتوبات و مێران جموجۆڵ و گەلانگەدان بوو. پتر لە دە ساڵ بوو شێخ حەسەنم نەدیتبوو. زۆری بە خێر هێنام و کۆڵێک پێکدی گەشاینەوە. لەو ساڵەدا شێخ حەسەن تەنسازی لە ساڵان باشتر بوو، زستانان جلێکی زۆری لەبەر دەکرد و بە دانسقە دەکەی دەکرایەوە و بە کێشانە پێوانەداری سووتەمەنی بۆ سۆبەی ژوورەکەی ورد دەکرا. نەدەبوو چوار کەس بە دوای یەکدیدا لە زستان بچنە ژوورەکەی نەکات دەرگاکە لە پێویست بەولاوە بە کراوەیی بمێنێتەوە. ئەو ساڵە جل و بەرگی عادەتی بوو، بێ پەروا لە ڕۆژی سارد و بارانە هاتوچۆی وەتاغی دەکرد، بە یەکەوە سەردانی قەڵادزەمان کرد کە ئەمە لە ڕابردوودا بە هەموو مەزهەبان فەلاکەت و تەهلوکە بوو بۆی. یا عیفەتی خوشکم لەو ساڵانەدا سەردانی دەکردین، کچێکی هەبوو فاتم ناو، بەو منداڵیەی هێندە بەڕێز و ئاقڵ بوو سنووری نەبێ. هەرچەند لە پشدەر دەژیا، بەڵام پێیەوە دیار بوو کە حەز بە کۆیە دەکات. مانگێکی تەواو لە سندۆڵان و پشدەر مامەوە، بەراستی باری رابواردن و سەردانی دۆستان و بەخێرهێنانیان و وەزعی کۆمەڵایەتی میراودەلیان بە سیفەتی قسەزانی و نوکتەسازی و مێواننەوازییەوە بۆ ئەو دەمە بەهەشتێک بوو بۆ خۆی. بەتایبەتی بۆ میوانێکی وەکوو منی بێ خەم و خەیاڵ لەو مانگەدا یەک دەقیقە وەڕەزیم هەست نەکرد. لەم سەفەرەیان بەڵەدی کەبابی پشدەر بووم. کە دەهێنن مریشک یان عەلەشیشی قەڵەوی پارچەکراو بەسەر پۆلوەوە پۆلوە ئاگرەوە دەبرژێنن و قەت قەت نان بەو ڕۆناوەی لە بەزەکەیەوە دەدزێتەوە چەور دەکەن و دەبێتە نانە چەورە. ئیتر بە پیاز و ترشی و شیناوەرد و ماستاو دەیکەم بە جەمی نیوەڕۆژ. نانە چەورە لە گۆشتەکە بەلەزەتترە، هەرچەند گۆشتەکە خۆی ئەگەر پێ پێ نەبێ چ قسوورییەکی نییە، هاتوبات و خەریکبوون و چزە و بزە و چاوەنۆڕیش لەوێ ڕاوەستێ. وشەی کەباب لە بنەڕەتدا بە برژاو دەگوترێ چ گۆشتی مەل چ هی چوارپێ. ئەوەی لە شار پێی دەڵێن کەباب لە پشدەر کەبابی کووت و لە میسر کفتەیە. یەک دوو جار سەری قەڵادزەمان دەدا بە وڵاخ 30 دەقیقە ڕێ دەبێ، ئەو ساڵە خانەخوێ غەفوور ناوێک بوو لە بنەماڵەی قەڵادزە بوو. هەر لەو سەفەرەشدا بۆ یەکەم جار شێخ محێدینی شێخ ئەمین کوڕە مامی دایکم و براکانی و شێخ حەسەن و شێخ حوسێن بە دیتن دیتمن. بەشێکی سندۆڵان هی ئەو بوو، وەتاغی بە میوان و ئەسبابی هەبوو، چەند جاران ئەو لای ئێمە و ئێمە لای ئەوان بە یەکەوە نانمان خوارد، شێخ محێدین مەشهوورە بە گوڵەدین لە تەبای لە تەبیاتدا چووبووە سەر تەبیاتی شێخ ئەمینی باوکی کە هەم خاوەن مرید و هەم دنیادۆستیش بوو. شێخ حەسەن شێخ حوسێن خوارزای تایفەی مەحمووداغا و گوڵەدین خوارزای تایەفەی سەلیماغا بوون. هەر تایەفەیە بە خۆیان و ئەوەی دۆستیانن کە خوارزای خۆیان میوان دەبوون، لە ساڵانی دواتر دۆستایەتیم بە گۆڵەدینەوە گەلێک گەلێک بەرەژوور چوو تا ئەوەی دەستەنوێنی تایبەتیان بۆم لە چەرچەفدا هەڵدەگرت تا لایان دادەبەزیم. داب و دەستووری عەشرەتی لە نێو پشدەریان بە تەواوی ڕەچاو دەکرا. ئەوسا نیوە ڕۆژەی وەتاغ دیوەخانە بێ پڵاو بەڕێ دەکرا. شەوێ هەتا نزیک نوێژی خەفتنان نانیان دەوەخراند نەکا مێوان هەبێ بە ڕێگاوە. نانی شەو بە عادەت بریتی بوو لە پڵاو برنج و گۆشت و یەک جۆرە ترشی مەرەگە. مریشک دەکرا بە دوو بەشەوە هەر کەرتە لەسەر دەوریە چێشتێک دەبوو، هەر سینیەش بۆ دوو کەس. ئەگەر سێ کەس بانایە دەکرا بە دوو سینی. نان لە ژێر دەوریە چێشت و قاپی مەرەگە بە پانایی سینی ڕادەیەخسترا، کەسیش لێی نەدەخوارد. دواتر دەبوو بە خۆراکی سەگ و تاژی و تولە. ئەو عەشرەتانەی من دیتمن نانیان بە چێشتی پڵاو نەدەخوارد مەگەر بە رەشە شێو یان ماست و پەنیر و هێلکە و ڕۆن، بۆ من نانی جودایان لەسەر سینی دادەنا. لزومیش نەبوو قاپی بەتاڵ هەبێ چونکە پڵاوەکە لە دەمی خواردن دەخرایە سەر نانەکە. لە کژی کە شیر زۆر دەبوو مەحەلەبی بەگەڵ خواردنەکە دەدرا هەتا پارەی توتن زیادی کرد لە گۆشک و لە گۆشت و پاقلاوە و بڕمەیان زیاد کرد. لە زووەوە پێم گوتن لزوم بە لێ زیاد کردن نییە چی لە قەدیمەوە دابووە لە پڵاو و گۆشت و مەرەگە بەسە، فایدەی نەبوو. کە توتن دابەزی بەو زیادە مەسرەفەوە سەغڵەت بوون. گەشتێکی چوار ڕۆژیمان کرد لە پێشەوە چووینە سەردانی مەحمووداغای حاجیاغا، ماڵی لە هێرۆ لە مەیلەودامەنی شاخە بەرزەکانی سەر سنووری نێوان عێراق و ئێران بوو. بە پێی لێکدانەوەی سەرنج گرتووانەم وا دەزانم خانووەکانی سەرووی دێ دەوری 1200 مەتر لە ڕووی دەریاوە بەرزن، بگرە نەختێکیش زیاتر. ئێمە لە ڕێگەیەکەوە بۆی چووین پێیان دەگوت ڕێی سەروو، تەنکە بەفری بەسەرەوە بوو بایەکی کزی ساردی دەهات پێی دەڵێن زاویتە. کە لەسەر کانیاوێک دابەزین بۆ نوێژی عەسر حەسەنی قەرەنی گوتی، بەوی خوایەی ئەوی نوێژەی بمباتە بەهەشتێ نایکەم، خۆ ڕەق بوومەوە. بایەکە وەک تیخ پێستی دەبڕی. شێخ حوسێن و حەسەن و من لەو ڕێگاوە چووین پاش عەسر گەیشتینەوە قۆناغ، مەلایەکی موحتەڕەمی لێ بوو لە موجازەکانی باوکم دوو شەوان ماینەوە، سبەینێ و نیوەڕۆ و ئێوارە، مەحمووداغا لە پڵاو و گۆشت و کەچکەک و کفتە و پاقلاوە و میوەی وشکی نایابی گرتین. خزمەتەکە لە حەد بەدەر بوو. مەحمووداغا حەزی دەکرد میوانی بم، هەرچەند لە عومردا تەفاوت هەبوو، بەڵام هەتا بڵێی وتووێژمان خۆش بوو. هەر لە بیرمە باسی ئەستێرە ڕژان هات، وەها چووبووەوە دڵانەوە کە ئەستێرەی ڕاستەقینەن ڕادەخستن و دەسووتێن، وتم ئەگەر ئەستێرە بانایە دەمێک بوو دانەیان نەدەما. ملیۆنەها ساڵە ئەستێرە دەڕژێن، مەحمووداغا گوتی، خوا هی نوێیان لە جێگادا دادەنێ، ئەوە نییە ئەمساڵە ئەستێرەیەکی تازە پەیدا بووە؟ تێم گەیاند ئەمەیان ئەستێرەی مەریخە، لە 11 دوانزە ساڵاندا جارێک لە ئەرز نزیک دەبێتەوە و وەها گەش خۆ دەنوێنێ. نەختێک بە درێژایی باسی فەلاکەتای ئەوسام بۆ کرد، بەشێکی زانینەکەشم لەو کتێبە ئینگلیزیەی کە لە ساڵی 1937 دوای دەرچوونم لە ئیمتیحانی پۆلی سێیەمی ناوەندی مەعهەدی بەریتانی بە دیاری بۆی ناردبووم، لەو کتێبەوەم وەرگرتبوو کە لە فەلەکیات دەدوا بەسەر ناوی، Through Space and Time. مەحمووداغا زۆر قسەی وەردەگرت، مێشکی کراوە بوو، بەڕێکەوت ئەستێرەی مەریخ ئەم ساڵەش 1986 لێمان نزیکە، پاش ئەوسا تا ئێستا چوار جاران جیرانەتی کردووین. شەوی سێیەم هاتینە گردە سپیان بۆ سەردانی بابەکراغای سەلیماغا، لە هاتنەوەدا هەموومان کە دەسوارێک دەبووین بە ڕێگاکەی سەرەوەدا هاتین. من سواری یەختەی شێخ حەسەن بووم، ئەو یەختەیە بەستەزمانێک بوو چ بە شکڵ و چ بە ڕەفتار چ بە کردار سونعێکی خودایی بوو. لە سەرەونشێوی ڕک هەستت نەدەکرد بە لێژایی، بە سەر پشتیەوە دەتگوت لە سەر قەنەپە دانیشتووی. چی ویستبات ئەوەی دەکرد. ترسی لە هیچ شتێک نەبوو. هەر لە ئاگر هەتا ئاو هەتا هەڵدێر هەتا دڕندە. ڕەوینەوە و سڵکردن هەر هیچ. خۆشڕووێک بوو هیچ وڵاغێک تۆزی نەدەشکاند. لە نزیک ئاواییان لەنجەولارێکی دەکرد دەتگوت بە تەعلیمدان فێر کراوە. کە لە دێیەک نزیک بایتەوە و ڕووی تێکردبا بە یەک بادانی لغاوەکەی دەکەوتەوە سەر ڕێی مەبەست و ڕووی لە ئاوایی نەدەکردەوە. سەیرکردنی شان و کەوانەی ملی و گوێیە مامزییەکانی و نیو نیگای بەملا و بەولادا لە سەر پشتیەوە هێندەی تاوەڕامانی هەر شتێکی جوان دڵدەرەوە بوو. کوێتێکی کەڵەگەتی شیرینی ئەوتۆ بوو لە نرخ نەدەهات، لە پشدەر مەشهوور بوو کە کاری جێبێکی ئەوسای دەکرد. بەینی عەسر و ئێوارە گەیشتینە لای بابەکراغا کە براگەورەی کەرتێکی سەر لەبەری پشدەر بوو. بابەکراغا پیاوێکی مەزنە پیاو بوو. کەم و زۆر شوێن قامکی لە گەلێک سەروبەری کوردستانی عێراق و ئێران هەبوو. لە ناسراوە بایەخپێدراو و قسە بیستراوەکانی عێراق بوو. دیوەخانەکەی هەمیشە کات وەک ئەو ئێوارەیە قەڵەباڵغ بوو، مێوانی بەوێڵ و تەرتیب و قسەخۆشی زۆر لێ بوو. قسە بە هەموو لادا شریتەی دەهاویشت هەتا گەیشتە ئەوەی بابەکراغا گوتی، پرسیارێکت لێ دەکەم لە زۆر کەسانم کردووە ئیقناعیان نەکردووم. مەلا دەفەرموون خوا جوزئی ئیختیاری بە بنیادەم داوە چاکە و خراپەی پێ لێک دەکاتەوە و لەسەری دەڕوات. بە چاک بێ یان بە خراپ بە پێی ئارەزووی. لەلایەکی دەڵێن جوزء تابعی کولە، کە ئیختیاریش جوزء بێ بۆچی کولەکەی تابع بێ کە بەنیادەمەکەیە؟ نازانم مەواقسان چۆن دەچنەوە سەر یەک. گوتم، ئاغا، مەسەلەی جوزئی ئیختیار بە تەواوی وەکو مەسەلەی سوکانی پاپۆرە. سوکانەکە هێندەی گۆڵمێکە، کەچی پاپۆڕێکی هێندەی کەرتە چیایەک بێرە و بەوێدا دێنێت و دەبات. بابەکراغا قسەکەمی وەها بەدڵداچوو پێوەی گەشایەوە. دواتر بیستمەوە لە چیندین جێگا باسی ئەو پرسیار و وەڵامەی وەها کردبوو پڕ بێ لە مەحەببەت و ڕالێبوون. پرسیاری دووەمی بابەکراغا ئەوە بوو گوتی، نازانم بۆچی ئەهلی مەکتەب بە زۆری پشت لە دین دەبن؟ ئێستا من زارم هەڵنەهێنابوو خۆی وەرامی دایەوە و گوتی، وابزانم هێندە بایەخ بە تەبیعەت و تەئسیرەکەی دەدەن لای عەقیدەیان بە خوا زەعیف دەبێ. منیش پڕ بە دڵ بەدەم تەسدیقی ڕایەکەیم کرد. ئەو شەوە نوێنی کە بۆیان هێناین بە تایبەتی ئەوەی بەر من کەوت لە هەرە نایابەکان بوو شێخ حوسێن گوتی ئەو نوێنە زێدە دەگمەن نەبێ دەرناکەوێ. بابەکراغا دوو سەگی زێدە عەجایبی هەبوو، یەکیان زلەیەکی کەللە شێرانە بوو هێندەی جاشەکەرێک، ئەوی دیکە جارێ نەڕسکا بوو بەڵام دەتزانی دواڕۆژێکی گەشی هەیە. مووی ڕەشی بریقەدار بوو، شکڵیشی لە سەگی بێگانەی دەکرد، بابەکراغا تەقێی لێ نەدەکردن، بە پێیەوە بە سەر پاشوانەوە ڕادەوەستان و دەستیان دەخستە سەر شانی. ئاغایەک گوتی. بابەکراغا، ئەو سەیانە غەدرێ لە جلک و بەرگت دەکەن. ئەویش بە زەردەیەکەوە وەڵامی عادەتی دایەوە، لەبیرم نەماوە چی گوت. بۆ سبەی ئێوارێ چووینە چۆم خڕکە بە نیازی سەردانی عەباسی مەحمووداغا. خۆی لە ماڵ نەبوو، ئەحمەد ئەفەندی مەشهوور بە ئەحمەد تەقی کە وەکیلی هەمیشەیی عەباساغا بوو، ئەو شەوە بەخێری هێناین. مەجلیسی ئەحمەد تەقی خۆش بوو، شارستانەتی و عەشایرگەری پێوە دیار بوو. تا درەنگ بە وتوێژوی هەمەچەشنە بردمانە سەر. سبەینێ دوای نیوەڕۆ بەڕێ کەوتین، چەند بەچکە ئاغایەکی پشدەریمان لەگەڵدا بوون، بەتەما بووین شەو لامان بن لە سندۆڵان، چونکە ماڵیان لەو بەری زێ بە بناری شاخی کوڕیک مەرگەوە خۆر دوور بوو. لە دوڕیانێک دوعاخوازیان کرد، چەندی کردمان پەشیمان نەبوونەوە. لە سندۆڵان دیتمان زێ ئەوەندە هاتووە ئەوە نییە قەیاغی لێبگەڕێ. وتمان هەر ئەوەندە بزانە ئەو گەنجانە هاتنەوە چونکا دەزانن قەیاغی فڵانە دێ ناگەڕێ چۆمیش لەوانە نییە کەس خۆی لێ بدات، کەچی هەر نەهاتن. پاشتر دیتماننەوە گوتیان بەڕاستی شەرممان کرد پاشگەز ببینەوە، بە تەمای خوا ملمان لە چۆمینە. ئەمە دەگێڕمەوە لە نموونەی دەماری بە خۆنازین کە لە باری عەشرەتگەریدا بە نەترساوی و بێباکی خۆی دەنوێنێ. شارستانی لە خەسڵەتی ئەوتۆیی ڕانایەن، لێشیان بە عەیب ناگیرێ لە ئاو و ئاگر و ورچ و هەڵدێر بترسن. ڕۆحی عەشرەتگەری ئەوتۆیی ئەگەر نەختێکی بەزەیی شۆڤالیزمی لەگەڵدا بێ هەر خۆیەتی بە کەڵکی نیشتیمانپەرستی و کۆمەڵپەرستی دێت. لەو سەفەرەدا یەکەم جار ڕادیۆی قاهیرە گۆرانی کەرنەکی عەبدولوەهابی بڵاوکردەوە، بە مەدحێکی زۆرەوە پێشکەشی کرد، ئەوەندەم لەزەت لێ برد باس ناکرێ. خوێنەر بە وردی گوێ بگرێ لە کۆپلەی، أين يا إطلال جند الغالب أين آمون وصوت الراهب. وێرانی ئیتڵالی هەموو دنیای تێدایە. مۆسیقاکەشی شیوەنێک دەگێڕێ بە بەرینایی مێژوو. لەو تەرزە شوێنەدا دەنگی عەبدولوەهاب لە دەنگ دەردەچێ دەبێتە موچڕک و لەرز و سۆز. 46 ساڵ بەسەر کەرنەکدا تێپەڕی جارێ بە مەیدان لە پێش گۆرانیەکانی ئەم سەردەمەیە. لەو سەفەرەدا کژێکی باران چەند شەو و ڕۆژی بێ وچانی خایاند، چۆم بە زێ و ڕووباری گەورە دەڵێن چۆم وردە وردە زیادی کرد. زۆرایی ئاوی دیوی ئێران پاش بڕانەوەی باران گەیشتە لای ئێمە، ئاو هەڵستا تا ئەوەی تێڵی قەیاغی دەدا و شەپۆلی ڕەهەوا دەخستن، دەتگوت کۆمەڵە دێو بە قەدەداری بنەگوێز لەو ئاوە ڕادەکێشن. کە ئەو سیمە بە زەبری ئاوەکە بەرز دەبۆوە و لە هاتنەوە خوارەوەدا لە ئاوەکەی ڕادەکێشا شڵپەی دەنگی دەدایەوە لە شاخ. سندۆڵان خەریک بوو ببێتە جەزیرە. ڕاستیەکەی ئەگەر ڕۆژەکەی باش بارانە هەموو ڕوون و بێ هەور نەبایە ترسمان ڕێدەنیشت لەوەی باران لە ئاوەکە وەها زیاد بکات لە الی نزمایی پاش کەڵکەوە لەو شوێنەی ڕێی قەڵادزەی لێ نشێو دەبێتەوە بۆ ڕەنی پاش کەڵەک ئاو دامان ببڕێ لە وشکایی. لە دامان سندۆڵانەوە بەرەو سەنگەسەرت دەڕوانی هەرچی چەم و نغوردی ئەو مەرزایە هەبوو کە پێی دەگوترا قەدەغە ژێر ئاو ببوو. ڕووبارەکانی کە لە زێیان دەکردەوە بەرەو دوا پاشاویان دابۆوە، خەڵک هەڵکشان بۆ بواری لێپەڕینەوە لەو ڕووبارانە کە خەریکی نیشتنەوە بوون. دەیانگێڕایەوە جارێکیان لە پشدەر دە ڕۆژی لەسەر یەکی بێ وچان باریبوو. سندۆڵان تا سێ ڕۆژان بە جەزیرەیی مابۆوە. دایکم ئەو باسەی بە درێژی بۆ دەکردین کە لە سەردەمی باوکی شێخ ڕەزادا ئەو تۆفانە ڕوویدابوو. ئەو ئاوەی لە پاش کەڵەکەوە کە لە ڕێژی کردبوو سندۆڵانی دابڕیبوو لە وشکایی، هێندە زۆر بووە لەو ماوەیەدا ڕێی نەداوە کەس بپەڕێتەوە. دەتگوت ئێمە لە جەزیرە و خەڵکیش لەو بەر یاوەکەوە بۆمان دەگریان. لەبەر ئاسۆسیش خەڵکی گوندەکانی ئەوبەر دەهاتنە دیار سندۆڵان، بەڵام بێدەسەڵاتانە دانیشتوانی لای بەرایی دێ خانووەکانیان چۆڵ کردبوو کە بەشێکی ئاو بردنی، ئەمجارەیان خەتەر نەگەیشتە جاری پێشووتر، ڕەنگە داکەوتنی ماڵی زێ بە داخوران و داشۆرانی جل ساڵان دەخلێکی یاخود 40 ساڵان دەخلێکی هەبێ لەوەی ڕێکاری ئاو نزمتر بێ هەرچەند مقداری ئاویش لە یەکدی نزیک بێ. باوکم دەیگێڕایەوە ئەو بارانە لە کۆیە نۆ ڕۆژ دەوامی کردبوو تا ئەوەی ئاوی ڕووباری کۆیە کە لە شاری حاجی قادردا بە شیوی ڕەزان ناوی هاتووە نموونەی جەنەتە شیوی ڕەزانی لەگەڵ ئاوی ئەو دیوی قەبرستانی دەروێش خدر کە پێی دەڵێن تاڵاوان لە ناو ڕەزەکان یەکدیان گربۆوە کە لە هیچ ڕاستە حیسابێکی باران و تۆف چاوەڕوان ناکرێت. دوای مانگێک گەڕامەوە بۆ کۆیە. دوسێ ڕۆژان لای خاڵەکانم بووم لە سەیداوای تەنیشت ڕانیە، لەو سەفەرەدا نەختێک باری ناوەکی پشدەر لە جاران باشتر تێگەیشتم. ڕەنگە سەرجەمی کاریگەرییەکانی کە زەق خۆیان دەنواند لە شیرازەی کۆمەڵایەتی پشدەر لەم چەند خاڵەدا جێیان بۆ بکرێتەوە. یەک. خوردەمالیکی پشدەر کە خاوەنی زەوی و دارایی خۆیان بوون بێ ئەوەی ئاغاکان تەمایان لێ بکەن و یا خەریکی پلان بن دژیان، ئەمانە لە کۆنەوە مەجلیسی ماقوڵانیان لێ پێک دەهات کە دەیانتوانی بڕیاری بنەڕەتی بدەن لە کاری گرنگی ناوچەکە تا ئەوەی ساڵێکیان لەو ساڵانەی جارێ کۆنیش نەبووە بڕیاریان دا بەرەبابێکی پشدەری نەفی بکەن بۆ بیتوێن، عەوڵاغای پشدەری گوتی ئەم ڕووداوە بەر لە شەڕی یەکەم بوو. تایەفەکەش بەگزادە بوون. نەفی کران چوونە بیتوێن دوو ساڵێکان مانەوە هەتا حاجی ڕەسواغای مەحمووداغا کە خوارزایان بوو کەفالەتی کردن لای پیاوماقوڵان ئینجا هاتنەوە. خوردەمالیک بێ هەرا و سەر و سەدا سەنگی هەبوو لە قاڵب گرتنی ڕەفتار و سیاسەتێکی براگەورە، دەسەڵاتدارەکان لەسەری دەڕۆیشتن بایی ئەوەی ڕوو لە خوردەمالیک بکات، چونکە شێواندنی باری خوردەمالیک یەکسەر دەیکێشایەوە بۆ لەنگەر بەزینی حسابی دەسەڵات و تایەفەگەری میراودەلیان. خوردەمالیک خۆی دابایە لایەنی هەر دەسەڵاتێک باری دەسەڵاتی دیکەی لەنگ دەکرد کە دەبوو ڕاڕەوێکی ئەوتۆ بگرێتە بەر بۆ ڕاستکردنەوەی لەنگەری بەرژەوەندی خۆی نازانرێ سەر بە چییە وەدەنێ. جەلبی ڕەزامەندی خوردەمالیک و ڕاکێشانی بۆ جەغزی دۆستایەتی بە کوتەک نەدەکرا و نەدەشیا. دەبوو بە پێی شێوازێک بێت کە لە ئۆینی دامە و شەتڕەنج بکات، خولاسە خوردەمالیک کاریگەرێکی سیاسەتی پشدەر بوو. دوو مسکێنەکان. ئەمانە ئەو فەلاحانە و زوراعانەن زەوی و موڵکیان نییە، بە پێی دەستووری قەرار دادە لە دابەشکردنی ئەرک و داهات، موڵکی خاوەن زەویان دەکێڵا، کە بە زۆری هی ئاغاکانی میراودەلی و هەنێکی هی پیاوە ئایینییەکان بوو، وەهاش دەبوو هی خوردەمالیک، مسکێن، سەنگی لە سیاسەتی پشدەردا نەبوو. بەڵام ئەو زوڵمەشی لێ نەدەکرا کە وا لە حیکایەتان باس دەکرێ. لە لایەن پشکی داهاتەوە مسکێن ئەوەی لە ئاغا وەردەکرد کە لە خوردەمالیکیشی وەردەگرت. تا ڕادەیەکیش دەشێ دابەشبوونی دەسەڵات بە سەر بەرەبابەکاندا بووبێتە چەپارەدەری مسکێن چونکە ڕکابەری و کێبەڕکێی تایەفەکان بۆرە دڵخوازێک بوو بێ دەسەڵات دروست دەکات بەوەدا کە دەتوانی نواگۆڕی بکات. شیناور بە نیوەیی دابەش دەبوو لە نێوان مسکێن و زەویدار، خزمەتی زرعاتەکە لە ملی زوراع بوو، مەسرەف پەیداکردن و قازانجی پارەی توجار لە مل خاوەن زەوی بوو، دەمدیت بەشێکی زوراعان سەرەڕای پشکی خۆی چەند دینارێکی دەدرایە بە ناوی دەرماڵ، نەشم زانی دەرماڵ بۆچی بۆتە باو. سێ. حکومەت. لە 1937 ڕشتەی بنیاتی حکومەت لە پشدەر دامەزرا، ئەمە هەر وەک دەسەڵاتێکی نوێی لەو هەرێمەدا دروست کرد، ئۆتۆمبیلیشی گەیاندە قەڵادزە ڕانیەش، بەمەشدا پارەداری بازاڕ حورمەتێکی تازەی بەخۆیەوە دیت، کردنەوەی مەکتەب کە وردە وردە پەرەی پێ ستاندرا، ئەویش خۆی خستە حیسابانەوە. خۆم لە پیرۆتاغای حاجی ڕەسواغام 20، بە دڵ دەیگوت مەمنونم خزمەتی مۆزەفەکە بکەم، ئەمما مەکتەبلی دەبێ لە ئێستاوە دڵی ڕابگرم، چونکە لێم دەبێتە مۆزەف. بەر لەوەی حکومەت بچێتە قەڵادزە لە دەسەڵاتداری پشدەر دەستی کراوەتر بوو. تایەفەکانی میراودەلی لە گەپی بەربەرەکانی یەکتردا پارسەنگێکی نوێ ڕەخساوی ئایین و ئۆینی یەکدی تەنگاوکردنیان لە هێزی حکوومەتدا دۆزیەوە، کەوا هەرچەند وەکوو مێش مایدەی تێکدەدا، بەڵام کەسێکی ڕەزامەندی بێ درۆی لێ وەرگربایە دەستە تەرازووەکەی لە حاڵ و باری پشدەر قوڕستر هەڵدەستایەوە. حکوومەتیش بۆ سیاسەتی خۆی سوودی لە تایەفەگەری وەردەگرت، موەزەفەکەش بەرتیلێکی پێوە دەخوارد. نیابەتی پشدەر یەک لەو عەیارانە بوو تا ڕادەیەک مەیلی حکوومەتی وەلای تایەفە ئاشکرا دەکرد. نائیب لە چ تایەفەیەک بوایە بەڵگە بوو بۆ قسە ڕۆیشتنی ئەو تایەفە لای حکوومەت. 12 ساڵێک دواتر جارێکیان بۆ تەرجەمەی قسان لەگەڵ مەحمووداغای حاجیاغا و شێخ حوسێنی حاجی سەید گوڵدا چووم بۆ مواجەهەی سەرۆکوەزیران نووری پاشا. ئەو منی نەدەناسی منیش خۆم پێ نەناساند چونکە بێ لزوم بوو. مەحمود ئاغا گلەیی دەربڕی لە فەرق و جودایی کە حکوومەت بە چاکەی بابەکراغای سەلیماغادا دەیکات. نوری سەعید لە چۆنیەتی فەرق و جوداییەکەی پرسی، لەو دەمانەدا جەمال بابان وەزیر بوو هاتە ژوورێ و ئەو بوو بە تەرجومان. ئەوسا جەمال بابانیش منی نەدەناسی. مەحمود ئاغا لە جوابدا گوتی، بۆ دەبێ نایب لە پشدەر بە قسەی بابەکراغا نامزەد بکرێ؟ با حکوومەت لێبگەڕێ ئەو خەڵقە هێزی خۆی تاقی بکاتەوە لە دەرچواندنی نائیب، ئیتر کێ دەبێ با ببێ. نوری سەعید ئەو دەمە جوابی خۆشی دایەوە بە مەحمود ئاغا کە ئیتر لە هەڵبژاردنی داهاتوودا گلەیی نامێنێ. وەها ڕێککەوت ئەو هەڵبژاردنە منی لە کۆیە تێدا بووم بە نائیب. لە پشدەر نائیب بە قورعە دەستنیشان کرا، ئەوانەی چاویان لێ بوو لە تایەفەکان ناویان نووسرا و خرانە توورەکەوە. کە ناو ڕاکێشرا عومەری خدری حاجیاغا کە برازای مەحمووداغا بوو ناوی دەرچوو. هەر دەڵێی بەڵێنەکەی نووری سەعید بەو شێوەیە هاتە دی لە نەهێشتنی هۆی گلەیی. ئەم نائیبی بە توورەکە بەینێک لە پشدەر بوو بە مەداری نوکتە. دەتدیت لە قساندا یەکێک دەیگوت، ڕقم هەڵستێنن ئەو جارەی خۆ لە توورەکێ داوێ. چوار. تایەفە و بەرە بابەکانی میراودەلی. ئەمانە سەرجەمیان هەشت تایەفە بوون لە حەمەداغای باوکی مەحمووداغا دەگەنەوە یەک. لە هەموویان قسە ڕۆیشتووتر تایەفەی سەلیماغا باوکی بابەکراغا و تایەفەی مەحمووداغا بوون. سەلیماغا نەوەی حەمەداغایە باوکی زوو مردووە ئەو جێگای گرتۆتەوە و بە سەرۆکی تایەفە دانراوە. لە مناسەبەی ناوی سەلیماغا کورتە باسێکی خۆشکەڵە جێی دەبێتەوە، ئەویشم لە عەوڵاغای پشدەری وەرگرتووە، خۆیشی لە حاجی ڕەسواغای بیستووە گوتبووی. لە دەوری سەلیماغادا پیاو ماقووڵی دێی پێ نە یاخود دێی بێناسە، نشیمەنی حاجی ڕەسواغا خۆی فەقێ ئەحمەد ناوێک بووە لەقەبی کدولە ڕەقی پێوە بووە. ئەو فەقێ ئەحمەدە ویستویەتی سەلیماغا لە براگەورەیی بیەخێت، تومەزەوسا براگەورەیی بە قسە و خوایشتی مەجلیسی پیاوماقوڵان بووە. ڕێکەوت وەها دەبێ شێخ ڕەزای تاڵەبانی دەچێتە بێناسە، حاجی ڕەسواغا لە ماڵ نابێ. شێخ ڕەزا دەڵێ، قەیدە نییە، لە فەقێ ئەحمەد میوان دەبم. وا دیارە خزمەتێکی باشی لێ نابینێ، سبەینێ شێخ ڕەزا دەگەڕێتەوە بۆ قەڵادزە کاغەزێک بۆ سەلیماغا دەنووسێ. ماقوڵی بە هێناسە لە قەپ کوولەکەی ڕەق، وا لازمە هەر لێی دەی و هەر بیدەیە بەر شەق. چۆن دەکرێ بە تۆ عەزل و نەسب مامە کدوولە، ناکەس بە چە بێ شەرم و حەیا ئەبڵەق، گەر تەبحی سەلیمت هەیە ئاغا تۆ سەلیمی، مێخێکی وەهای تێبڕە هەر توند و نەبێ لەق. ئێوە بەیتی یەکەم وشەی کولەکە ڕەقی تێدا هاتبوو لەنگی کردبوو دیارە شێخ ڕەزا شعری لەنگ ناڵێ من کولەکەیی ڕەقم کردە پارسەنگ. فەقێ ئەحمەد خەبەرەکەی دەگاتێ لەگەڵ حاجی ئاغا سۆراغی شێخ ڕەزا دەکات لە قەڵادزە دەیبینێتەوە. چەندی تەکلیفی لێ دەکات شعرەکەی وەرگرێتەوە شێخ ڕەزا دەڵێ حسابت دەرچوو تازە بووە تاریخ. براگەورەی تایەفەی مەحموداغا هەتا ساڵی 1946 عەباساغا بوو، لەو ساڵەدا مرد، حاجی ڕەسوڵاغا غەیری حاجی ڕەسواغای بێناسە براگەورەی تەمەن بوو، بەڵام هەر ڕیش سپیەتی دەکرد. دوای عەباساغا بۆ ماوەیەکی کورت حەمەداغای کوڕی عەباساغا بوو بە براگەورە، هەرچەندە مەحمودی عەباساغا لەو گەورەتر بوو، بەهەرحاڵ زۆری نەبرد مەحموداغای حاجی ڕەسواغا حاجیاغایان پێ دەگوت، بووە بەرپرسی کاروباری تایەفەکە. بابەکراغا لەبەر تەمەنی و لەبەر کەسایەتی تا ڕادەیەک لەو سنوورەی زەرەر نەبەخشێ بە غەیر بە براگەورە دەزانرا. مناسبی جێگەیە لێرەدا حیکایەتۆکەیەکی کورتیلەی خۆشمەزە ببێنە یاخود ببێتە خەمڕەوێنەوە و ڕوونکەرەوەی حاڵ و باری ئەوسای پشدەریش. خدراغای حاجی ڕەسواغا تا بڵێی قسە خۆش و بەتام بوو هەرچەندە لە خۆیشی حاڵی نەبوو، بابەکراغا خەزووری بوو بێ ئەوەی پەیوەندییەکەیان تەئسیری هەبێ لە مەسەلەی تایفەگەری. ڕۆژێکیان خدراغا سەردانی بابەکراغا دەکات لە دێیەکەی گردە سپیان، خدراغا لە حکومەت دەبزرکێنێ و ناڕەزایی لە وەزع و حاڵی پشدەر دەردەبڕێ. بابەکراغا دەڵێ، خدر! دادەی هەندێکم لەو قسانە بۆ بکە خەریکە دڵم دەتۆقێ. خدراغا پێی دەڵێتەوە. دەترسێم سبەینێ هەموو قسەکانم لە کۆشکی قایمقام بکەی. بابەکراغا دەڵێ، تخوا خدر ئەمنت هێندە پێ بێ نامووسە؟ خدراغا بە ڕاشکاوی دەڵێ، بابەکراغا، ئەتۆ بە تەنیا لە پشدەرێدا نامووست بۆ چییە؟ هەزار ڕەحمەتیان لێ بێ. ئەو دوو تایفە هەمیشە خەریک بوون گرەو لە یەکدی ببەنەوە. زۆر جاران ئاغای خوێڕیلە لەو بەینەدا سوودی دەدیت و بە ڕەغبەت دەکەوتەوە. ئەم تایەفەگەرییە و خۆ خەریک کردن بە خۆ تەیار کردن و ناحەز ڕووتاندنەوە و حکوومەت بۆ خۆ ڕاکێشان و دۆست پەیدا کردن، وێڕای ڕاگرتنی سیاسەتی هەموو پشدەر لە ئاست جیرانەکانی کە هەمیشە لەگەڵیاندا پێک کەوتنەوەیان دەبوو، ئا ئەم وەزعە وەهای کردبوو پشدەر هۆش و گۆشێکی دنیایی تێبگەڕێ کە لە عەشیرەتی دیکە دەرنەدەکەوت. لە پەنجاکاندا من دەمگوت کە لە پشدەر دابەزیت هەتا عەلیاغای حاجی ئەحمەداغای هەولێر تووشی پیاوی سیاسی ژیر نایەیت. گەلێک لە نۆکەرە پێشخزمەتەکانیان پتر شارەزای بەرژەوەندی و عەشیرەتی و حکوومەتی بوون لە براگەورەی عەشیرەتێکی دیکە. شێخ حەسەن هەر لەو سەفەرەمدا پێیگوتن پشدەر بەو حاڵ و بارەی تێیدایە دەڵێی مەکتەبی سیاسەتە. قسەکەشی هەتا بڵێی لە جێی خۆیدا بوو. ئەم چوار کاریگەرە شەلەگە و چاویلکەی جۆراوجۆریان لێ دەبۆوە تێیان دەکردەوە وەک ئەوەی کە گوتت حکوومەت یەکسەر لەو ڕۆژگارانەدا بیرت بۆ لای بەریتانیا دەچۆوە کە خاوەنی دەسەڵاتی بنەڕەتی بوو لە وڵات. شەریکەی نەوتی کەرکووکت بە بیردا دەهات کە خاوەن قسە بوو لە هەموو وەزعی کوردستان. بە نمونە دەڵێم. لە پەنجاکاندا کە زعیم ڕوکن عومەر عەلی موتەسەڕیفی سلێمانی دەسەڵاتێکی بێ ئەندازەی پێدرابوو، لای شێخ حوسێنی حاجی سەید درکاندبووی، بەتەمایە سەرۆکێکی عەشیرەتی ئەوسا سەرکوت بکات. ئەم سەرۆکی ساردایی هەبوو لەگەڵ شێخ حوسێن. شێخ حوسێن پێی گوتبوو پاشا پێت ناکرێ. موتەسەڕیف پێی گوتبوو چۆن پێم ناکرێ، حەپسی دەکەم، چاوی دەردەهێنم. شێخ حوسێن گوتبووی ئەم دنیایە لە تۆ دەسەڵاتدارتری تێدایە ڕێت نادات. گوتبوویەوە یەک هەفتە چاوەڕوان بە بزانە چ دەکەم. ئەشهەدو بیللا هیچی پێ نەکرا. ئەو ئاغایەی سەرۆک عەشیرەت وەک دەزانم پیاوی شەریکەی نەوت نەبوو بەڵام ئینگلیزەکان لەنگەریان لە بەینی عەشیرەتەکان شۆیان دا و لە بەینی حکوومەتی مەحەلی و عەشیرەتەکاندا ڕادەگرت. یەکجار بە درەنگەوە ڕێیان دەدا شیرازەی باری گشتی بە لێدانی دەسەڵاتێکی بەرهەست ببەزێ. لە پاکانەی ئەو سەرۆک عەشیرەتە دەڵێم دوای بەرپا بوونی شۆرشی تەمووز بۆ توێژینەوە لەبارەی پەیوەندی ئەوە بە حکومەت چوومە لای مەرحوم ڕەفعەت حاجی سڕی کە بەینێک لە سەرەتاکانی شۆرشدا مودیری ئیستیخبارات بوو دڵنیای کردم کە کابرا چ ناوێکی نییە لە سجلاتی حکومەت. لەو سەفەرەدا بۆ من کەلێنی فەقێ وەسمان کە لەمەو پێش ساڵەها وەکیل و تەرخانی ماڵی حاجی سەید بوو زۆر دیار بوو. چەند ساڵێک بوو مردبوو. کوڕە گەورەکەی محەمەد شەش حەوت ساڵی بوو، کوڕی ناز بوو. هەر کە پێگەیشتێ هەموو ماڵی باوکی بە تاڵان، دواتر هۆشی هاتەوە سەر و خۆی گرتەوە. کوڕە گچکەی ساوا بوو، دواتر لە پەنجاکاندا دیتم و ناسیم و خۆشم ویست. فەقێ بابەکر کاری ڕاست بێ، هەزار جاران دامەی دۆڕاندوومێ، خاڵی هەردوویان حەسەنی خانمێ هەر لای شێخ حەسەن و یەکە پیاو و لە ڕیزی خزمانی بوو. هەتا 1985 ژیا، بەر لە مەرگی بە خسووسی چوومە سەردانی لە قەڵادزە. وام لە بیرە مایسی 1940 بوو، کاری ناچاری سەفەرێکی کورتیلەی بیتوێن و ڕانیەی پێ کردم. مالیەی ڕانیە زەوی و بەراوی قەسرۆک و گەلی گۆڵانی جەلیزادانی دانابوو بە ئەمیریە و لە بری تەخمینی داهات و بەشی حکوومەت شانزە دیناری لە بەرپرسی ئەو مڵکانە وەرگرتبوو کە وەکیلی ئێمە بوو. ئەو بەرپرسە بڵباز بوو. وا پێدەچێ لەگەڵ مودیری ماڵ کاکە و برالەیان کردبوو کە مڵکەکە بە تەخمین ببێتە حکوومەتی و ئێمەی لێ بتەکێنینەوە و ئێمەی لێ بتەکێینەوە و بۆ ئەو ساغ بێتەوە. لە خزمەت مامم شێخ نووری من سوارەی کوێخا محەمەد و حەسەنی مام فەتاحی پێپازۆک پاشنیوەڕۆ بوو لە کۆیە بەڕێکەوتین لە کانی کەندی سەر بە چنارۆک لامان ماڵی کوێخاژن ئایشە ناو کە لە جێی براگەورەی ئەو چەند ماڵە بڵباسە بوو دەوێ دەژیا. بێوژنی کوێخا خدری هورمزیار بوو کە لە باسی حەمەدی ڕەشدا ناوی هات و دوایی هاتنە دەری لە حەپسخانە بە چەند مانگێک مرد. ڕۆژەکە لە سەرەتادا زۆر ساف و بەهارەکەی دەتگوت بەهەشتە، بەڵام هەوری کۆکردەوە و گرمە و چەخماخەیەکی دەهاویشت، کەوتینە ڕێ بەرەو قەسرۆک. لە ڕێگایێ بێ نوایەدا دەڕۆیشتین، ئاسمان کردیە شەڕە بروسکەیەکی ئەوتۆ نە قەتم دیتبوو، نە قەتیش دیتمەوە. لە ماوەی چوار پێنج دەقیقەدا نۆ بروسکەی داهێنایەوە دەور و پشتمان. لەوانەی بە هۆی نزیکیەوە بڵێسە و گرمەی وێکڕا دێن، دنیای دەلەرزاند و گرد و تەپۆلکەی ئەو ناوەی سوور هەڵدەگێڕا. هەرچەند ڕۆژەکەی جارێ زۆر بەتین و ڕووناک بوو، وڵاغەکان دەلەرزین، دیار بوو ترسی مردنیان لێ بوو. مامم لەبەر خۆیەوە دەستی کرد بە خوێندن، ڕەنگە یاسینی خوێندبێ. ڕاستیەکەی چ ئومێدێکی ئەوتۆمان بە خۆمان نەمابوو، لە هەر یەک دەقیقەدا دوو بروسکەی هەرە هەرە زراوڕژێن دادەهاتە تەپۆلکەی دەورمان. کاتێک داڕژێینە تەرزەی دانە زلی شاش و بێژ، بەڵام نێرینەی هەورەکە بەسەر ئێمە تێنەپەڕی، بەو لامانەوە وڵاتی بە تەرزە سپی کرد و بە ماڵێکی بڵباس وابزانم هی حاجی ڕەسوو بە بن گردی کەندی سوارەوەوە هەڵیان دابوو، خۆمانمان بۆ ئەوێ هەڵکوتا. خێرا جڵەوی وڵاغانیان گرت و چووینە ژێر تاوڵە زلەی میوانان، هەرێمە دابەزین هەور و تەرزە و بروسکە و قیامەت بەسەر چوو، دوای چەند دەقیقەیەک بەڕێکەوتین. شێخ حوسێن وەها بە پەرۆش بوو بۆم دەتگوت قەرزدارمە یاخود بە خاترانە لێی قبوڵ دەکەم یاریدەم بدات. ئەم گیانەی غەیر ویستیم مەگەر لە جوانەمەرگ عومەر عوسمان دیتبێت 100,000 ڕەحمەت لە یادی هەردوویان. ئەو ڕۆژە بە زوویی ئەوراقم گەیاندە حقوق، هەر بە ڕێنموونی حوسێن ئەوسا لە پێشەوە لیژنەیەک مقابەلەی ئەو قوتابیانەی دەکرد کە ناویان لە لیستە هەڵدەواسرا، چونکە ناوی هەولێر ئەربیل بە پێی تەرتیبی ئەبجەدی یەکەم بوو، منیش لەوانەی بەسەر هەولێرەوە وەرگیرابوون نمرەم لە هەموان پتر بوو، ناوم لە لیستەکەدا یەکەم بوو. دەبوو بڵێم لە هەولێرەوە سفارشنامەیەکی متەسەڕیفی هەولێر مستەفا یەعقوبی کە بۆ عەمیدی حقوقی نووسیبوو پێش چوونم بۆ مقابەلە گەیاندبوومە عەمید مونیر ئەلقازی هەرچەند دەرکەوت لزوم بە پاڵپشت نەبوو پێویستە چاکەی چاکەدار باس بکرێت. بانگێشت کرام بۆ دیدەنی لەگەڵ لیژنە کە بە سەرپەرشتی عەمید خۆی بوو، لە پرسیارێکی عەمید زانیم نامەی متەسەڕیفی بە چاکی خوێندۆتەوە، ئەویش کە لێی پرسیم بۆچی پێتان دەڵێن جەلی زادە؟ زۆر چاک لە بیرمە مامۆستایەکی میسری بە عەرەبی نەحوی پرسی، هل تتقن الانگلیزیە؟ منیش لێی بوومە خزمی سێبەوەهیمی گوتم، علم بها بعض الشيء ولكن لا يقال إنه, إنه, إنه إلمام راق. ئەو وەڵامەم بە لایەنەوە گەلێک زیاد بوو لەوەی پێی ڕازی بوون. کە هاتمە دەرێ قوتابییەکان بە پەرۆشەوە حاڵ و باری مقابەلەیان پرسی، منیش خۆم گرژ کرد گوتم، خوا فرسەتی عەبدی خۆی بدات چتان پێ بڵێم. وەی کە ڕوویان بزڕکا و خەجڵان. خێرا کەوتمە پێکەنین و گوتم، یا جەماعە ماکوشی. هەوەڵ وەجبە 50 قوتابی وەرگیرا، دیسان ناوی من لە بەرایی هەمووانەوە بوو، بەڵام خێرا بڕیاری وەرگرتنی 50 کەسی دیکە دەرچوو. چوار قوتابیش لە ساڵی پێشوو مابوونەوە پۆلەکەمان بوو بە 104 قوتابی. من وەهام لە بیرە یونس ڕەوف دڵدار یەکێک بوو لەو چوارانە کەچی برای خۆی دەڵێ ساڵی یەکەم دەرچوو. لە ساڵی دووەم بەهۆی نەساغییەوە کەوت. هەرچی لێکدانەوەم هەیە لەگەڵ ئەمەدا ناگونجێ. جارێ من نایەتە بەر زەینم لەو ساڵەدا یونس هاتوچۆی کولیەی نەکردبێ. کە دیتم تەنسازی گەڕابۆوە بەڵام پێشیەوە دیار بوو لە نەساغی دەرچووە. ئەو ساڵە وەزعی ئابووری تەیار بوو چونکە ئەسفی کاکی لە خوار بەغدا مامووری ڕێی بوو خەرجیەکی باشی بۆ دەنارد. ئاسەف زۆری نەبرد لێخرا. هێندەی بە بەرەوە نەبوو من ساڵی یەکەم یونس نەبینم، لە ساڵی دووەم بەیەکەوە لە پۆلی دووەم بە تێری و تەیاری بینی بیبینم، ئینجا لە ساڵی پۆلی سێیەممان سەغڵەتی ناگزوری ببێت. لەمە زیاتر یونس لە ساڵی یەکەمی خوێندنی ببوە هاوپۆلی جاسم العەبیدی کە لە هەوەڵ ساڵی خوێندنمەوە بووە برادەری منیش. لە یەکەم ساڵم جاسم پۆلی دووەم بوو، دیارە لە پارەوە ببوە دۆستی دڵدار و کە دڵدار نەساغ بوو ئەو پێشی کەوتەوە بە ساڵێک. بە هەمان حاڵ باری هیچ شتێک بەوە ناگۆڕێ ئایا دڵدار کەی نەساغ ببوو؟ هەر ئەوەندەیە لێکدانەوەی من تێک دەدات لە بارەی سەروبەری هەندێ وردە حسابان وەک ئەوەی کە دەزانم زۆر زوو دڵدار منی بە بەهیە فەرەجەڵڵا ناساند نەک لە ساڵی دووەمی خوێندنم. من سەیرم بە شتێکی دیکە دێت. ببڕای ببڕای بە بیرمدا نایەت کە دڵدار لەگەڵ من قوتابی بووبێت لە ناوەندی هەولێر. مێشکم وەها سڕاوەتەوە لەم بارەوە چەندی دەکەم وێنەی دڵدارم لە ساڵەکانی خوێندنی هەولێرم نایەتەوە بەرچاو، کەچی شایەد هەن لە هاوڕێی ئەو دەمەم، یەک لەوانە مامۆستا تاهیر ئەحمەد حەوێزی بۆمی نووسیوە کە دڵدار لەگەڵ ئەو و مندا بەیەکەوە لە پۆلی یەکەمی قوتابخانەی ناوەندی هەولێر بووین. تومەز ساڵەها لەو قەناعەتەدا بووم کە دڵدار خوێندنی لە کەرکووک تەواو کردووە تا ئەوەی قەناعەتەکەم وێنەی هەولێری لە زەینمدا سڕیوەتەوە. ئەم دیاردەیەی سڕانەوەی وێنە وەیا گۆڕانی قسە بە شتێکی دیکە لە کتێبێکی فرۆیددا بە ڕوونی شیکراوەتەوە و باوەڕی تەواوم پێی هەیە. پاش دەرکەوتنی قبوڵبوونم لە حقوق گەڕامەوە کۆیە. ناوم لە جەریدە بە مەحموود محەمەدجەلی دەرچووبوو، ئەو هەڵەیە لە مێشکی قایمقامی ئەوسای کۆیە حیکمەت زەهاوی وەها چەسپا، لە بیری بردەوە کە پێشتر بە ڕاستی و دروستی ناوی دەبردم. ئەمیش نموونەی ڕاستبوونی ڕایەکەی فرۆیدە. ئیتر مەحموود ئەفەندی بەرەکەتی لەگەڵدا بێ وەک ناوی نهێنیم لە نێوان قایمقام و مندا نەقشی بەست. جەژنە داهات قایمقام سەردانی باوکمی کرد، یەخەی گرتم بە مەحموود ئەفەندی، مەحموود ئەفەندی، باوکم گوتی، ڕۆڵە مەسعوود، ناکا ببیتە مەحموود. قایمقام قسەکەی هەڵگرتەوە و گوتی، مەحموود ئەفەندی چییەتی؟ قسەکەی قایمقام ئەم حیکایەتەم بە بیردا دێنێت. کوڕێکی کەرکووکی قاسم ناو بوو بە معاونی پۆلیس لە پۆلیسخانەی کەرکووک، خرایە جێی عەبدولقادر ناوێک کە بەینێک بوو لە بەردەستی مودیری پۆلیس ئیشی دەکرد. مودیر چەندێکی ئیشی بە قاسم بووبایە بانگی دەکرد عەبدولقادر. هەتا وای لێ هات و تەنگ هات، ڕۆژێکیان چووە لای گوتی جەنابی مودیر، بابی من منداڵی بۆ نەدەژیا بە نیازی ئەوەی منداڵێکی نێرینەی ببێت و نەمرێت، بە خێرات و ئاهەنگ چووە سەر قەبری ئیمام قاسم. دوای ساڵێک کوڕێکی بوو کە خۆمم ناوی نا قاسم بە هەرا و مەزاد و شایی. ها بەگم، هەمووی بە قاسم بوو کە منم. سوننەتانەی هات بووە بەزم و ڕەزم خەڵک پرسی چی بووە، بابە سوننەتانەی قاسمە کە خۆمم. ئیتر پێ بە پێ هەتاکوو نێررا هەتاکوو نێرراتە مەکتەب و هەتا دەرچوو هەتا بووە مۆزەف هەتا ژنی هێنا هەتا نەقلی کەرکووک بوو هەر جارە بەزم و ڕەزمی بۆ دەگێڕا، هەمووشی بە ناوی قاسم قاسم قاسمەوە. ئینجا قوربان من ئەو قاسمەم. مدیر نەیهێنا و نەیبرد، گوتی هەزار ڕەحمەت لە گۆڕی بابت بێ، بەڕاستی پێتەوە ماندوو بووە عەبدولقادر. دوای وروژمی هیتلەر بۆ سەر ستالین بەهانای بەهانەی بەرگرتن لە پەرستاندنی نازیزم، بەرپرسانی ڕووس و ئینگلیز لە کۆشکی ڕەزاشای تاران ڕێککەوتننامەیەکیان ئیمزا کرد لەسەر داگیرکردنی ئێران. ڕەزاشا دوورخرایەوە بۆ ئەفریقیا، محەمەد ڕەزا هاتە شوێنی. بەشی زۆری یاخود بەشێکی کوردستانی ئێران کەوتە ناو ئەو هەرێمەی ڕووسەکان لە لای باکوورەوە داگیریان کرد. خەمۆ ناوێکی مەنگوڕ هەبوو، فەرمانەکەی ئەوە بوو قسەی خۆشی دەکرد، دەتگوت گۆرانیبێژە کە داوای لێکرابایە دەستی دەکرد بە قسەی نوکتە و پێکەنین. لێیان پرسی ئێرانی چۆن هاتە بەرچاو لەو تەسلیم بوونە گورج و گۆڵەی، گوتی خەمۆی هەرسێ تەڵاقی کەون بەتەنێ پترم خۆ دەگرت لە لەشکری ئێرانی. گوتیان چۆناوچۆنیت خۆ پێ دەگیرا بەرامبەر ڕووس و ئینگلیزان، گوتی هەر نەبایە خۆم دەشاردەوە هەتا دەیانگرتم سێ ڕۆژی دەویست، ڕاستیشی دەکرد. بوونی یەکێتی سۆڤیەت لە ئازەربایجان و کوردستانی ئێران جودا بوو لە هی ئینگلیز. ڕێدان بە ئازەرییەکان و کوردەکان کە بە پێی لە خۆڕاپەرمووی قەومی بجووڵێن چ زەرەری لە سۆڤیەت نەدەدا، بێ مەسرەفیش جۆرە پاکانەیەکی بۆ باوەڕە سیاسییەکەیان دەکرد. بەوەدا کە یاریدەی میللەتی بێ دەسەڵات دەدەن. دەریش کەوت ستالین بەتەما نەبوو خۆ بهاوێتە مەترسی و دەردی سەر لە پێناو کورد و ئازەری. لە چاوشێرکەی نێوان ستالین و قەوامەلسەڵتەنە سەرەک وەزیرانی ئێران کە کورد و ئازەری تێدا بوون، بە نرخی بڕیارنامەی نەوتی باکووری ئێران چ گلەییم لە ستالین نییە، خۆ وەکیلی ئەو خەڵقە نەبوو خیانەتی کردبێ، بێ مەبدەئی و قسەی ئەو تۆیش لە سیاسەتدا هەر بالۆرەی خەو لێخستنە. ئەو هاوینەی 1941 کە ئێرانی تێدا داگیرکرا، برسییەکانی دیوی عێراق بە هەزاران هەزار ڕوویان تێکرد تا کاروانیان گەیاندە لای تەورێز. ئەوانەی پەیوەندییان پێمانەوە هەبوو وەکوو تاهیری حەمەلاڵ و پێپازۆکییەکان باسی ئەو سەفەرەیان دەگێڕایەوە کە بە تێکڕایی خەڵقەکەی دیوی ئێران چ برا گەورە چ میللەت پیاوانە بەخێریان هێنابوون. تاک و تەرای خوێڕی و مەشرەب ناپیاویان لەگەڵ هەندێک کەسدا کردبوو کە دەچێتەوە بۆ ئەو گوتەیەی دەڵێ چەم بێ چەقەڵ نابێ. کاک تاهیر دەیگوت کە قازی محەمەد زانی ئەمن سەر بە مەلای گەورەم گەلێک حورمەتی گرتم و زۆر ڕۆژان لای خۆی دەیهێشتمەوە. ئێمە لە کۆنەوە لەگەڵ ماڵی قازی و باپیری هێمن دۆستایەتیمان هەبووە. تا ئێستاش هەندێک کاغەزی ئەو سەردەمانەمان لە لەلا ماون. هەندێکیان مسوەدەی باپیرمن لە وەڵامدا بۆی نووسیون، تاکێک لەوانە سپاسنامەیە لە بری هەزار پیشەی تاقمی چایە کە فەتاحی قازی وەختی خۆی بۆی ناردووە. ئێستا بەیتێکی سەرەتای کاغەزێکی هەڵبەستی فارسیم بە ناتەواوی لەبیرە بۆ ئەمین ئەلسەلامی ناردووە کە هێمن دەیگوت باپیری خۆی بووە. امین السلام است مرجع خاص و ملجع عام است. بەداخەوە هێمنیش وەک ئەوان بوو بە یادگار. بێگومان ناسراوەکانی دیوی کوردستانی عێراق هەر یەکەیان دۆست و ناسیاوی خۆی لە دیوی ئێران هەبووە، بەڵام من ئاگاداری ئەو پەیوەندیانە نیم بە جۆرێک باسیان بکەم، من پتر ئاگاداری ئەو شتەم لە خۆمەوە نزیک بوو. باری کوردستانی ئێران لە سەرەتاکانی کشانەوەی هێزی ئێرانی تا و تینی بۆ لای ئێمە هات. لەسەر چاواندا دەخوێنیتەوە پارتی کوردستان چەند کەسی لە عێراقەوە نارد و لەوێ چ کرا و چۆن بوو. لە نموونەی جموجۆڵی ئەو ڕۆژانەی کە دواتر خۆم سێبەرێکیم دیت لە ئێوارەی ژیانی شۆڕەسوارێکی کوردپەروەر ئەوە بوو کە لە ساڵی 1971 بە ڕاسپاردە لە کۆڕی زانیاری کوردەوە هەناردرام بۆ شام و سەردانی قەدری جەمیل پاشام کرد. بیرەوەری سەفەرەکەی مەهابادی کردەوە. بە نهێنی لە ڕێی کۆیەوە بە یارمەتی کاکە زیادی حەماغا گەیشتووە، وەک دەزانم لە گەڕانەوەدا چەند مێرخاسێکی موسڵی لە ناسیاوانی کاکە زیاد و عەلی حاجی حەمەداغای هەولێر قەدری پاشایان بە بیاباندا دەرباز کردبوو. لە پشدەر وەزعێکی سەیر دروست بوو، بەشێکی ئاغاکانی میراودەلی کۆنە داوایەکیان لە هەندێ زەوی و ئاوایی دیوی سەردەشت و سوێسنیاتی هەبوو کاتی خۆی لە بیستەکاندا ڕەزاشا زەرەری بۆ بژاردبوون. کە رەزاشا نەما میراودەلی قەرزی کۆنیان زیندوو کردەوە و لە ناویاندا باپیری بابەکری مەحمووداغا، برازای عەباساغای مەحمووداغا سەرۆکایەتیی ئەو داواکارانەی گرتە دەست. چالاکییەکەیان پەرەی ستاند و ناوی قۆمیتەی بە خۆیەوە گرت، مڵکێکی پشدەری داوایان دەکرد بە زۆری لە بەردەستی دوو کەرتی سوێسنیدا بوو، یەکیان مەلکەڕی ئەوی دیکە بەرپاجی. باپیراغا دەستی لە بابەکراغا و عەباساغا ستاند هەتا وەختێکی بە بەرژەوەندی سەلیم خان و حەمەڕەشید خانی بانە لە ساڵی 1943 هەرێمی سەردەشت بۆ شێخ لەتیفی شێخ مەحموود تەرخان کرا. شێخ لەتیف بوو بە زاوای سەلیم خان دوو ساڵێکیان لەو ناوە مایەوە هەتا بە هۆی یارمەتی ئینگلیزەکان هێزی سپای ئێران گەڕایەوە بۆ سەردەشت و شێخ لەتیفی لێ دەرچوو، ئەم زانیاریەم لە عەوڵاغای پشدەری وەرگرت. باپیراغا لە دیوی عێراق قۆمیتەی لە دەست دابوو هەتا مەرگی عەباساغا لە 1946، ئیتر کە مەحموودی حاجی ڕەسواغا بوو بە دەمڕاستی تایەفەی مەحمووداغا ساردایەتی کەوتە نێوان ئەو و باپیراغاوە، دواتر لە خۆوە قۆمیتە بڵاو بۆوە. یەکێک لەو تاکانەی بۆ ماوەیەک لە دیوی کوردستانی ئێران ناوی دەرکرد گەنجێکی خەڵقی دێی سندۆڵان بوو مەشهوور بوو بە عەلی گاور. کە من لە 1940 دیتم خزمەتی تەکیە و وەتاغی شێخ حەسەن و شێخ حوسێنی دەکرد، بەڵام جارێ تفەنگی نەدرابووێ، هەرچونکە بزۆز و جێی نافەرمانی بوو، گەنجێکی هەڵکەوتووی بەتاقەت و چالاک و قەڵەم ڕێک و چاوشین و سوورکاڵ بوو. سینگ و شانی وەک هی ئەو عەلییەم بە کەسەوە نەدیتبوو، تفەنگچییەک بوو تاکی نەبێ. بەو بەرزەی بچووکەوە لە تەختایی ڕەنێک بەردێکی بۆری ورد لە مەودای 300 مەترێک دوورایی کرابوو بە نیشانە. چەندێکی نیشانە ئەنگێوەکان خەریک بوون بەردەکە نەئەنگێورا، عەلی بە شێخ حەسەنی گوت، مۆڵەتم بدە تفەنگێک بگرمە ئەو نیشانەیە، ئەگەر یەک و هەل نەمەنگاوت گوێیەکم حەڵاڵت بێ. بە ئیزنی شێخ حەسەن تفەنگێکی وەرگرت و بۆی کەوتە سەر زگ. ماڵم هەقە بە هەوەڵ گوللە وەفا بە وەعدەی کرد و بەردەبۆری بانگڵۆز کرد. زۆری نەبرد کەتنێکی کرد و حەپس کرا. من لە سەفەرێکی دواترمدا دیتمەوە لە بەندیخانەی قەڵادزە بوو، بەڵام فرسەتی وەرگرت و دەرباز بوو، بەینێک قاچاغ بوو و مەفرەزە بە دوایدا دەگەڕا، تەنانەت من لە سندۆڵان بووم پاش عەسرێک 23 سوارەی پۆلیس لە وەتاغی شێخ حەسەن دابەزین بە نامەی تەعقیبی عەلی گاور، بەڵام حورمەتی سندۆڵانەوە بوو کە هەر بە ڕووکەشە لە تەعقیبدا بوون وەکوو مێوانی عادەتی لە وەتاغ مانەوە. لە ماوەی سەعات و چارەگێکدا نان و پات و پڵاو و گۆشت و شیرینی بەتام و شامیان لەبەر داندرا و بەر لە ڕۆژاوا دوعاخوازییان کرد. کە ئێران لە 1941 لەلایەن ڕووس و ئینگلیزەوە داگیرکرا و دەسەڵاتی تاران لە کوردستان کۆتا بوو، عەلی گاور تاقمێکی ڕێکخست و دەستی دایە خۆ سەپاندن تا ناوی دەرکرد بە عەلی ئاغا و ترسی ڕاشکا بەسەر برا گەورەکانی ئەو هەرێمەی ئەو تێیدا چالاک بوو. ڕۆژێک لە ڕۆژانی خوا عەلی بە خۆی و تاقمە چەکدارەکەیەوە بێ پەروا ڕوو لە دیوەخانی ئاغایەکی کوردی دیوی ئێران دەکات و لێی دەبێ بە میوان. ئاغاکە زووتر پلانێکی ڕێکخستبوو کە عەلی و تاقمەکەی دەکەونە سەرباری حەسانەوە لە پڕ چەکدارانی ئاغاکە غافڵگیریان دەکەن و عەلی و هەموو پیاوەکانی لە دەستڕێژێکدا دەکوژن. بەمەدا داستانی ئەو کەڵەمێردە ناڕەحەتە بە پایان دەگات. ئەو عەلیە لە سەرەتای جحێڵیدا گاوانی سندۆڵان دەبێ، کچێکی ئاوایی لە نۆرەی خۆیدا نان و خۆراکی سبەینە بۆ گاوان دەبات، عەلی نامەردیەکی هەرە زلی لەگەڵ ئەو کچەدا کردبوو، ماوەیەکی درێژیش لەو ڕۆژەدا لای خۆی دەیهێڵێتەوە تا لێی تێر دەبێت، کەس و برای کچەکە خۆیان سڵ ناکەن تا ڕۆژێک دایکی عەلی دەچێتە ئاودانی توتن. ئەوانیش بە ئاشکرا ئەو کەتنە بە دایکی عەلی دەکەن کە عەلی لەگەڵ خوشکی ئەوانی کردبوو. بەمەدا مەسەلەکە بێدەنگی لێکرابوو، ناشزانم سەرەنجام کچەکە چی بوو. من ئەم باسەم دوای مەرگی عەلی لە خەڵقی سندۆڵان و بە پرسکردنیش لە خاڵەکانمەوە زانی. بێمەوە سەر حسابی خۆم. کاردۆستایی خوێندنی بەغدام بۆ کرا، دایکم خشڵی خۆی فرۆشت، لەگەڵ تاهیری حەمەلاڵدا سەفەرم کرد، ژوورێکی بۆ ڕێکخستم لە خانی حەمە تەیباغا و حەمەد مستەفای حەوێزی. لە هەوەڵەوە ناوی خۆڕایی لێ هات، ساڵی دوایی بوو بە کرێ، ئەمما کرێی کەم. کاک تاهیر خوا لێی خۆش بێ لەو کەرەستەی بۆمی کڕی چەندی بڵێی حەسقێڵی کرد. منیش شەرمە ئەبەدییەکەم زمانی دەبەستم، پارەی دانابوو لای عەبدولوەهاب قەڵەمچی، ناسیاوی باوکم و دۆستی زۆربەی توجاری کۆیە بە تایبەتی هی حاجی مەجیدی حاجی ئەمینی حوسێنی. کە مانگانەی لێ وەرگرم. ئەمما نەمدەزانی خێر و سەدەقەیە دەمداتێ یان پارەی خۆمە. چونکا کاک تاهیر وەکو ئینگلیز سڕی نەدەدرکاند، خوای لێ خۆش بێ بایی ناڕەحەتی من بە دەست ئەو حەسقێلیەی ئەوەوە خۆی لە ئیسراحەتدا بوو کە چەند قرۆشێکی لێ کەم کردوومەتەوە. ئەڵقەی هەشتەم. دورخوێنی ڕووپەڕی هەر بابەتێک بێت بە بەریەوە هەیە، ناواخنی لاوەکی بە ڕایەڵە جلوەی تێدا ببەستێت وەک کە سەیری ئەو بەری شەقامت کرد هاموشۆکەر و مەلی نزم فڕیش دێنە بەر نیگاتەوە. ئەو ناواخنە لاوەکیانە تێیاندا هەیە لە بابەتی بنەڕەتی خۆشتر بێت ئەگەر شیابا مەبەستی بنەڕەتی جێگا چۆڵ بکات بۆ تێوەڕێخنی لە خۆی خۆشتر دەبوو ئەڵقەیەکی سەر لەبەر بگرە پتریش تەرخان بکەم بۆی. دۆست و برادەری بەڕێز زۆرن لەوانەی تێبینی و پرسیاری ورد و داخوازی تایبەتیان لێکردووم بە بەڵگەی خۆشامەدیان و لەو ئاڵقانەی هەتا ژمارە پێنج ڕێزیان بەستووە ئاڵقەی شەشەم جارێ بڵاو نەبۆتەوە خەریکە لە هێلکەدانی چاپخانە بەربێتەوە. مامۆستا ئەمیری حەسەنپوور لە کەنەداوە نامەی نارد داوای درێژە و وردکێڵی پتر و فرەتر کردنی بابەت بە تایبەت هی سەر بە قوتابخانەکان و جۆری نووسین و کتێب دەکات. وەرامم نووسیەوە بەڵام داخم ناچێ نامەکەیم بزر کرد و ئەدرەسیم لە دەست دا، ئێستا ئەو رەنگە وەها بزانێ کەمتەرخەمیم کردبێ، نەخێر بەردەوام لە پەرۆشدام. مامۆستا تاهیر ئەحمەد حەوێزی نامەیەکی 30 لاپەڕەیی بۆم نارد. یەک باوەش قسە و خەباراتی ئەو توێیان تێدایە کە ئەگەر پێشتر ئاگاداریان ببامایە ئەو پێنج ئەڵقەیە بێ عەیب تر دەبوون. پیاوەتی خۆی بەوەدا تەواو کرد کە دوای دەرچوونی حەماغای گەورەش تێبینی خۆی لە قەوارەی پتر لە 20 لاپەڕەدا بۆ ناردم. ئەوانیش زانیاری وەهایان تێدا بوو کە ئەگەر بەر لە دەرچوونی کتێبەکە لێیان بەڵەد بامایە سوودیان بە کتێبەکە دەگەیاند. بە نموونە. لە لاپەڕە دەی تێبینییەکاندا دەڵێ، دایکی حەماغای کۆیە حەماغای گەورە وەک خۆم دامناوە کچی وەستا حەمەی عەودی دەباخچی کۆیە بووە. سمایلاغاش هەر لەو ئافرەتە کەوتۆتەوە. من چەندێکی لە غەفورییەکان پرسیارم کرد لەم ڕووەوە هەرئەوەندەم زانی کە دایکی حەماغا ڕەحمەخانێک بووە خەبەرەکەش لە یەکێکی حەوێزی وەرگیرابوو، تێبینییەکان زۆر بەکەڵکن ڕۆژی کەڵک لێ وەرگرتنیان دێت بڵێن ئینشاڵڵا. دکتۆرە کوردستان موکریانی بە تەلەفۆن لە زاری خۆی و ئەوانەی لێشی بیستوون لە گوێمی چرپاند کە بیرەوەرییەکانم شەبەنگی ئافرەت و دەوری ئافرەت لە ژیانی منیان تێدا نییە. نەختێک لەو ماوە زۆر کورتەی وتووێژی تەلەفۆندا هۆی ڕەنگنەدانەوەی گوڵ و بەرگ و پەلکەزێڕینەی ئافرەت بۆ دکتۆر کوردستان ڕوون کرایەوە. تۆ بڵێی نەزانم چێشتی بێ خوێ و باغی بێ مێوە و مەزرای بێ گوڵ و مەل نوقستانن؟ بەڵام چۆناوچۆنی دەرفەتی تەسکەبەری ئازادی تەعبیر لە ڕۆژهەڵاتە خۆشەویستەکەی نەبوردوەکەی چاونەپۆشەکەی خۆمان بەرفراوان بکەم هەتا قافڵەی بەزەنگوڵەی پڕ هاتوبات و بریقوباقی کاڵای هەمەچەشنەی خوشکەکەی فریشتە و پەری کیژۆڵەی کوردستانی دەمی گەنجایەتیمای پێدا بێتە ناو چلچراخانی یادستانی دڵێکی هەستیارەوە. چەندین برادەری خۆشەویست و کەسانی کە پێشتر نەمناسیبوون بە گەرمی لە دەرچوون و دەرنەچوونی بیرەوەرییەکانم دەپرسنەوە. هەتا ئەوەی هەندێکیان پەتاوپەت پێیان گوتم کە دڵ شکستەیی وەهای کرد ئەو ژمارەیەی کە چاوەڕوان دەکرا ئەڵقەی شەشەمی تێدا بێت و تێیدا نەبوو نەیکڕن. یەکێکی زۆر ڕێز لێگیراو کە دەبوو هەر جارە لەلایەن دەزگای ڕۆشنبیرییەوە هەموو ژمارەی گۆڤارەکان و نوسخەی کتێبەکانی بۆ بچێت، گوتی دانەیەکی ئەو ژمارەیەی ئەڵقەی چوارەمی تێدا بوو بە دوو دیناری کڕی. ئەو ژمارەی کە برادەران نەیان کڕیبوو باسێکی زمانناسانەی دوور و درێژی خۆیشمی تێدا بوو. تومەز تامەزرۆی بۆ چەژی ناو گەشتەکە کێشا بوونی دەنا دەبوو باسە زمانییەکە دوو هێندەیان بکێشێت. لە زۆر لاوە خوێنەرانی ئەو ئاڵقانەی کورتە مێژووی بنەماڵەی خۆیانیان بۆ ناردووم بە سپاسەوە پێ بە پێ لە جێی پێویستدا بڵاو دەکرێنەوە. لێرەدا یەکێک لەو قەردانە دەدەمەوە، لە ئەڵقەیەکی پێشووتردا باسی کوژرانی پیاوێکی سێنانیم کرد، لە هاتوباتی بووک گواستنەوەدا گوللەیەکی کوێری بەرکەوتبوو. لەو مناسەبەیەدا معاون پۆلیسی ئەوسای کۆیەم بە چاکە ناوهێنا بێ ئەوەی بە خوێنرانی بناسێنم. ئەو جوامێرە رەفعەت ئەحمەد خەڵقی کفریە بە وەنداوی مەشهوورن، وەک خۆی بۆی گێڕامەوە لە دزەیاتیەوە ڕایان گوێزتووە بۆ کفری. دایکی کیژی فەتاح بەگ ئامۆزای ڕەشید بەگی ئەحمەد بەگی بێتواتەیە کە لە تیرەی پشتگەڵی میرەکانی خۆشناون. لە ئەنوەر بەگی میرانی ڕەشید بەگم پرسی، لەگەڵ نەختێک ڕوونکردنەوە قسەکانی بەڕاست گێڕا، کاک ڕەفعەت ئێستا ماڵی لە بەغدایە و خانەنشینە. کە هەر قەرزدانەوە بێت پێویستە بڵێم ساڵی 1935 کە لە خزمەت ماممدا چووین بۆ سلێمانی زیارەتی ماڵەکەی شێخ مەحموودمان کرد، بەڵام وەها ڕێککەوت کە هیچ یەکێک لە کوڕانی لە سلێمانی نەبوون، ئەوەشمان دەزانی بەڵام پێویستییەکی ئەدەبی بوو ئەو زیارەتە بکەین. ناوناوە وردە گلەییم بۆ دێتەوە لە هەندێ باس و خواسی ناو گەشتەکە کە جێی ڕەزامەندی ئەم و ئەو نابێت، من لە بەرنامەمدا نییە بە ئەنقەست یەخەگیری کەس ببم، کەسێکی موناسەبەش ناوی بهێنێتە ناو گەشتەکەوە بە پارێز قەڵەمی لێ دەگێڕم. بەڵام هەر وەک زەدەی ناکەم، چاکەشی بۆ هەڵنابەستم. تکام ئەوەیە خوێنەرێک کە لە نووسینەکەم ناڕازی بوو، هەر چونکە حەزی دەکرد شتێکی شیرنتر بگێڕمەوە لەوەی بەر دۆستێکی و یا خزمی خۆی کەوتووە، با ئینساف بەکار بهێنێت و ئەوەندە نووسینەم بە نووسینێکی دیکەی وەک ئەم بگرێت کە باسی کەسێکی بێگانە بە خۆیم کردووە و لێی ناڕازیش نابێت. کپکردنی قەڵەمی نووسەر وەک زمان بڕینی مرۆی قسەکەرە. ئەگەر باخڵ فەڕاحی لە خوێنەرانەوە و یاخود لە خاوەن عاقڵانەوە بەکار نەیەت یاخود لە خاوەن عەلاقانەوە بەکار نەیەت، دەبێ هیچ کەسێک هیچ ڕووداوێک و بیروباوەڕێک بڵاو نەکاتەوە. ئەوەندەی قسەی ناڕەوا لە بارەی منەوە بڵاو کراوەتەوە کە هەندێکیان قانوونیش دەیگرتن، پترە لە تێکڕای ئەو شتانەی من لە بارەی خەڵکەوە نووسیومن. کە بە چ نیازێکی تایبەتی و دوژمنایەتیشەوە لێم نەبیستراوە. ساڵانی خوێندنی حقوقم بێگومان لە هەموو ڕووەوە جۆرە گۆڕانێک بوو لە ڕێبازی ڕەوتی بەسەربردنم، شاری بەغدا خۆی بە تەنها تاقیکردنەوەیەکی نوێ بوو بۆم و بۆ هەموو ئەو کەسانەی کە وەکو من و پتریش لە من ژیانێکی یەک نەوای سەر بە قەپێرکیان لە شارە بچووکەکەی خۆیاندا ڕادەبوارد. هەرچەند لە بەغداش ڕێم بە خۆم نەدا داوە مەعنەوییەکانی پەیوەندی بە ئاکار و ڕەفتاری میراتم هەڵبڕمەوە تا ئەوەی بە درێژایی چوار ساڵی بەغدام تەنها سێ جاران بە ناچاری لەگەڵ پیاوی ماقوڵدا چووم بۆ مەلها. دیسان بەرینایی ڕووپێوی کۆمەڵایەتی و شارستانەتی و سەقافی و خولگەی هەڵسوور و داسووڕ لە بەغدا قیاسی هەڵنەدەگرت لە چاو شارەکانی دیکەی وڵات. جارێک لەو سێ جارانەی کە دەڵێم بە ناچاری چووم بۆ مەلها ئەوە بوو کە لەگەڵ دکتۆر نەجیب عەبدولنور دکتۆری خەستەخانەی کۆیە شەوێکیان چووینە مەلهایەکی عێراقی کە گۆیا بابەتی یەکەمی مەلهاکان بوو ئەو شەوە ئافرەتە گۆرانیبێژەکان و سەماکەرەکان ئەوەندە بە ئەدەب و بە نامووس بوون وەهایان لە دکتۆر نەجیب کرد کە بە دڵشکستیەوە بڵێت سەیری تاڵع و بەخت بکە. تیاترۆکان ئەمشۆ لە ئافرەتی شارع الرشید بە ئەدەبترن. قسەکەشی ڕاست بوو، چونکا بەڕاستی زلەکانیان وەهای داپۆشی بوون هیچ جێگەیەکی لەشیان دەرنەدەکەوت کە لە نوێژدا نابێ دەرکەوێت. دکتۆر نەجیب میسری لوبنانی بوو، هەتا بڵێی نیگا فراوان و قسەخۆش و دۆست مەشرەب بوو، لە کۆییان کۆیی تر بوو. بە دوایی بووش بە زاوای کۆییان و کچێکی بەڕێ و جێی خواست کە دکتۆر نەجیب بۆی بوو بە موسوڵمان. ئەم خزمایەتیەی دوای دەرچوونم لە حقوق پێکهات، خۆیشم یەک بووم لە دوو کەسان کە داخوازیمان بۆی کرد، کەسەکەی دیکە کاکە زیادی حەماغا بوو، سەد جاران لێی پیرۆز بێت. نشیمەنم بۆ ماوەی دوو ساڵ و نیو لە ژوورێکی خانی حەمەد مستەفاغا و حەمە تەیباغای حەوێزی بوو کە نزیک لە کۆنە مۆزەخانەی بەغدا، بەلای ناوەوەی خانووەکانی ئەو گەڕەکە نەک بەلای شەقامەوە هەڵکەوتبوو. بەختیار وەهای کرد هاوڕێیەکم بۆ بڕەخسێت و لەلایەن خواردنەوە پێوەی بحەسێمەوە. محەمەد کاکەخان کوڕێکی خانەقینی کە ئەوسا لە پلەی ناوەندی دەیخوێند و ژیان فێری کردبوو چێشت لێ بنێت و سەروبەری مەتبەخچێتی و لەوازمی خواردن وەئەستۆ بگرێت، تا ئەم گەنجە بۆم بوو بە خدری زیندە. من لە ماڵەوە هەرچی خواردەمەنی پەکی لەسەر بکەوتایە وەک برنج و ساوار و نیسک و نۆک و دۆشاو و سماق و تا دوایی بۆم دەهات و یاخود لەگەڵ خۆمدا دەمهێنا. محەمەدیش چی مەنجەڵ و کەتلی و پەرەمێز و کەلوپەلی چێشت لێنان هەبوو پێی بوو. فێریش بوو چێشت لێ بنێت، بەڕاستی چاکیشی لێ دەنا. تەنها گۆشت و ڕۆن و نانمان لە بازاڕ دەکڕی. چەندێکی بشڵێی تەبیاتی خۆش بوو. لە دڵ ڕاگرتنی برادەر بێ قسوور بوو. بە زیادەوەش تێبینی خوار و ژووری پلەی خوێندنمانی دەکرد، ئیتر بە چاوی براگەورە سەیری دەکردم. کە من هیچ ئەو لایەنەم بەسەردا نەدەسەپاند. بە پێچەوانەوە لە غەیری چێشتلێنانەکە ڕێم نەدەدا برا چووکەیی و گەورەییمان پێوە دیار بێت. محەمەد ناسیاوی ڕەشید سمایلاغای باجەلانی خانەقین بوو، کەوا بەر لەوەی من بێمە بەغدا ڕەشید لەگەڵ دڵدار یونس ڕەئوف و کاکە حەمەی خانەقا برادەرایەتی خۆی چەسپاندبوو. بەڵام محەمەد لە ئاست ڕەشیددا خۆشویستن و گلەیی تێکهەڵ دەکرد. هەرگیز نەچوومە بنج و بناوانی ئەو بارە نەگونجاوەوە. محەمەد کەوت و ڕەوت، خوێندنی حقوقی تەواو کرد، بەینێک بووە فەرمانبەری میری لە تەسفیە، دواتر وازی لەو وەزیفەیە هێنا و ئێستا مەکتەبێکی مەحاماتی هەیە. شوقەیەکی سەر لەبەری گرتۆتەوە لە ساحەت النصری باب الشرقی و شوکرێ لە هەموو ڕوویەکەوە دامەزراوە و ڕەگی لە ژیانی تێروتەسەل داکوتاوە. لەوەتەی دەیناسم کە پتر لە 45 ساڵی بەسەردا تێپەڕیوە، دڵم گەردی لێ نەگرتووە. کاکە ڕەشید باجەلانیش کە لە ڕۆژانی سەرەتای حقوقمەوە ناسیم و بووین بە دۆست، هەرگیز لە هیچ ڕووێکەوە بایی سەری دەرزی چ لە حقوق و پاش حقوق دڵنیگەرانیمان نەبوو. ئەو ساڵێک پێش من بوو، بەینێک مەحامات و دواتر وەزیفەی دادپرسی دیت. هەتا لەو دواییە خۆی خانەنشین کرد، کە یەکدی دەبینین هەر بەو گیانی قوتابیەتی چلەکان دەدوێین، ناڵێین تەمەن و لە یەکتری دابڕان دەورێکی هەبووبێت لە گۆڕینی تەبیات و پەرۆش بۆ یەکتر و لەزەت لێک وەرگرتن. کە گوتاری میرزا عەبدولکەریم دەرچوو لە گۆڤاری کاروان، کاک ڕەشیدم دیت زۆری گوتارەکە پێ خۆش ببووم. گوتارەکە خۆم نووسیبووم و بڵاوم کردبۆوە، ئەویش لە وەفاداری بۆ سەربازێکی بێدەنگ و هەرای کوردایەتی و دۆست و ناسیاوێکی دراوسێی خانەوادەیەک کە لە ڕۆژگاری باپیری باپیرمەوە لە خزم نزیکتر بوون، ماڵیشمان لە سەربانەوە بۆ بانی ئەوان 7 مەتر دوور و لە دەرگەمان بۆ دەرگەیان بە کۆڵاندا 30 مەتر مەودا بوو. بە ئیزنی مامۆستا ڕەشید باجەلان ئەم خەمڕەوێنەی سەردەمی خوێندنی حقووقمان بە عەرزی خوێنەر دەگەیەنم. کاکە ڕەشید و کاکە حەمەی خانەقا و دڵدار سێ برادەری هاومەشڕەب و هاوباوەڕ بوون. بە زۆری لەگەڵ یەکتردا ڕایان دەبوارد، هەرچەند خەوگەی کاک ڕەشید لە بەری کەرخ دوور لە شوێنی کاکە حەمە و چەند برادەرێکی دیکەیان بوو. شەوێک لە شوێنەکەی کاکە حەمە برادەران کۆ دەبنەوە هەم بۆ ڕابواردن و هەم بۆ خەفتیانی پێداویستییەکانی چالاکی سیاسیان. لە دەمی گەپ و نوکتەدا دەکەونە سەرباری قسەی تێکەڵ و تێک ئاڵقاو کە بە زۆری خەڵق بە تەڵەیەوە دەبێت. ڕەشید قسەیەکی ئەوتۆیی لە عەرەبیەوە دادەهێڵێ بەڵکوو بۆڕیان بدات، بریتی بووە لە چەند پاتکردنەوەی وشەی نبگ کە دارێکی بەرداری بەغدایە. ئیتر لنا نبگە و لکم نبگە، نبگ نبگتنا و نبگ نبگتکم هەتا دوایی، کۆمەڵەی برادەران خۆی لێ گێل دەکەن و هەر جارە یەکێکیان لێی داوا دەکات بۆی بڵێتەوە، ئیتر کاکە ڕەشید ماندوو دەکەن تا دوایی دانیشتنیان دەچێتەوە بۆ خەوگەی خۆی. جارێ نەنوستووە تەلەفۆن داوای دەکات، تومەت جەماعەت داوای دەکەن و دەڵێن هەرێستاکە بۆ کارێکی زێدە گرنگ دەبێ بگەیتە لامان. ڕەشیدیش لێی مەعینە شتێکی سەر بە حیزبایەتی لزومی ئەو داوایەی کردووە، بە هەڵەداوان و بە نەفەس سواری دەگاتە ژوورەکەیان و دەڵێ چی ڕوویداوە؟ بە خوێنی ساردەوە دەڵێن. ئەرێ بە خێری خۆت مەسەلەی نبگ نبگتنا مان بۆ دووپات بکەوە باشمان لە بیر نەماوە. با ئەوەش بڵێم کاکە ڕەشید لە تەبیاتیدا نەبوو لە کردەوەی ئەوتۆیی خەریکی تۆڵەستاندنەوە بێت. پێوەندی ناسیاویم بە گەلێک گەنجی کوردی ئەوسا کە لە هەموو لایەکی کوردستانەوە بۆ خوێندن هاتبوونە بەغدا بنیات نرا. بەڵام زۆر بە خێرایی لەگەڵ کاکە حەمەی خانەقا و عومەر عوسمانی کۆنە هاوڕێی خوێندنی هەولێر هەروەها نزیک بووینەوە، ڕۆژ و شەو تا دەمی نووستن بە زۆری لەگەڵ یەکتردا ڕامان دەبوارد. ئیتر بە موتاڵای دەرسەکانمان بێت وە یا بە کات کوژی بێت، ئەم سێیەمان بە جۆرێک یەکدیمان گرتبۆوە، وێنەی نەبوو لە نێوان هیچ جووتە وە یا تاقمە برادەرێکدا. بەیەکەوە بێت بیتاقەی یانەسیبمان دەکڕی، جارێکیان بیتاقەیەکی 50 فلسیمان نیو دیناری بردەوە. سەر و 150 فلسمان قازانج پێ بڕا. کاکە حەمە پارەکەی خۆی دایە یەکەم هەژاری پێی گەیشت، من و عومەر نانێکی قاوەڵتی باشمان پێ خوارد کە ئەوسان نەفەرێک لە لۆقینتەی عادەتی کەمتر لە 50 فلسی بۆ یەک جەم دەچوو. جارێکی دیکە یانەسیبمان نەبردەوە. عومەر عوسمان مرۆیەک بوو لە هێوێنی ساغی و ڕاستی و دڵسۆزی و خۆشەویستی دروست کرابوو. لەو ماوەی یەک دوو ساڵیدا کە بەیەکەوە هەرسێکمان هاوڕێی خوێندن بووین، ڕۆژێک لە ڕۆژان ئارەزووی خۆی پێش ئارەزووی ئێمە نەیەخستەوە. هەر کەسەرێکی لە دڵدا هەیبووبێت نەیدەهێنایە سەر ڕووی. نەمدیت ئەم مەلایەکەت ئاکارە بە هیچ مەسەلەیەکی خۆیەوە بەرنامە گۆڕی و یا مڵچ و مۆنی و کزی و عاجزی بە سەر ڕابواردنی ڕۆژانەماندا بهێنێت. تۆ بڵێ لە دەستە تەرازووی چ مەردێکدا جێ دەبێتەوە بۆ ئەوەی نەساغی کوشندەی خۆی بشارێتەوە و ئەرکی لەشساغی بخاتە سەر لەشە کەنەفتەکەی، هەر هەتا بەرنامەی برادەرانی لە ڕابواردنی ڕۆژانەیاندا کەلێنی تێنەکەوێت. عومەر دووچاری سیل بوو. بە درەنگەوە ئەو ڕاستیەمان زانی، خوێندنی واز لێهێنا جوانەمەرگ بوو. برادەرایەتی سێقۆڵی لە نێوان عومەر و کاکە حەمە و مندا، دوای مەرگی عومەر سەر لە نوێ بۆوە بە سێقۆڵی کە دڵدار بوو بە کوچکەی سێیەم. بە دەم گەشتەوە باسی ئەو برادەرایەتیە دێت. لەو قوتابیانەی پەیوەندی نێوانمان گەیشتە برادەری و لەزەت لە یەکتر وەرگرتن چەند کەسێک بوون لەمانە جەمال ڕەشید و کەمال عەبدوڵا کە قوتابی بوون لە کۆلیژی طب و دواتر بوون بە دکتۆری سەرکەوتوو، دکتۆر جەمال وێڕای شارەزایی لە لەش و ماددە لەگەڵ ئەدەب و زمانیش ئاشنا بوو. دکتۆر کەمال شەکرێک بوو بۆ خۆی، ئەگەر بڵێم شەرم بە خوێیەک بوو بە هەڵە ڕێی بزر کردبوو بۆ ناو گۆبەندی ئادەمیزاد لێم بە زیاد مەگرە. ڕۆژێکیان لە بەردەمی دوکانی سیمۆن ئەفەندی کە هەر ئێستا باسی دێت، دکتۆر کەمال و دکتۆر جەمال و من ڕاوەستابووین تەعلیقی سەیرۆکەمان لێ دەدا بەسەر ئەوەی دەهاتە پێش چاومان. دکتۆر جەمال و من لە قافیەی مەسرور مەغرور بە عەرەبی کوردی ئامێز کە گۆیا خەڵقەکە تێی ناگەن چۆنێکی بۆمان هاتبایە دوڕمان دەقەڵاشت. نۆرەی دکتۆر جەمال بوو شتێکی گوت لەو قافیە هەر ئەو لێ بۆوە کابرایەکی پشتکوڕ گەیشتە ئاستی من و خەریک بوو بۆ لای دکتۆر کەمال ڕەت دەبوو منیش بە قافیە ئارایی و مناسبی وەزعی ئەو کابرایە گوتم و پشتە قمبور. بەلای خۆمەوە چ عەرەبێک لەم قسەیەم تێناگات کەچی قەمبور لای عەرەب ئاشنایە و من نەمدەزانی. کابرا ڕووی وەرگێرا و بە ترشیەوە دەنگی بۆ دکتۆر کەمال هەڵبڕی و دەستێکی لێ هەڵتەکاند و گوتی، خۆش ئاداب یاخود خۆش ئەخلاق. دکتۆر کەمال ڕووی مۆر هەڵگەڕا نەشی دەویست تاوانەکە لە خۆی بتەکێنێتەوە بە منی بداتەوە. هەزاران هەزار حەیف کە ئەو مرۆیە نرخدارەمان لە هەڕەتی گەنجایەتی وتافی پێگەیشتنی لە کیس چوو. دکتۆر جەمال تا دەمی ئەم نووسینە برادەرمە و بە درێژایی 46 ساڵی ڕابردوو برادرایەتیمان لە گەشەدا بووە، هەرچەندە دەرفەتی یەکتردیتنیش وە زەحمەت کەوتووە. لە گروپی قوتابیەکانی حقوق مەگەر چۆن هایەک دەنا هەموو کوردەکان بە ناچاری ناسیاو و ئاشنا بوون. لەگەڵ جەلال و بورهانی حامید بەگ و سەعیدی ئەفراسیاب بەگ و عومەری حەمەداغا و مەجید یاوەر و زەیدی ئەحمەدەفەندی و حەمەسەعیدی حاجی برایم ئاغا و جەلیل هۆشیار و بایز و برایم و جەوهەر و کانەبی عەزیزاغا و بایزی عەبدوڵاغا و محەمەدی فەتاح چەلەبی و برایم و تەڵعەتی محەمەد عەلیاغا و فەتاح مەحموود و مەحموود تۆفیق هەمیشە بەیەک دەگەیشتین. لەمانە هەندێکیان لە خوێندنی ناوەندییەوە ناسیاوم بوون کە لە هەولێر بەیەکەوە خوێندبوومان، لەگەڵ هێندێکیان بە پێی ڕێکەوت برادەرایەتیمان بەهێزتر بوو. زەیدی ئەحمەدەفەندی بە پێی خزمایەتییەکی کە لەگەڵ ماڵی مامم و دوو پوورمدا هەیبوو بۆ منیش سەرەڕای برادەری بە خزم حیساب بوو، لە 1930 شەوە دەمناسی. هەندێکیان ماڵیان لە بەغدا بوو یاخود ماڵێکیان لە بەغدا بوو ناو ناوە نیوەڕۆژەشمان لایان دەخوارد تێیاندا بوو بەر لە من و دوای من گەیشتە حقوق هەر بەو پێیە زووتر و درەنگتر لە من حقوقیان تەواو کرد. قوتابیەکان لە دوکانی سیمۆن ئەفەندی کە پیاوماقوڵێکی ئەرمەنی بوو دەمێک بوو کەوتبووە بەغدا دوکانەکەشی لە زەرگی لاشەقامی ئەکمەگخانە بوو شیر و چایە و نانی سبەینانی دەفرۆشت زۆر خاتری دەویستین و ڕۆژانی جومعە قوتابی چەندین کولیە لێی کۆ دەبوونەوە. ئا لەوێدا ئاشنایی نێوان جۆرەها قوتابخانە و کولیە دادەمەزرا. مستەفا عەزیز و فەتاح شاڵی و محەمەدەمین دەربەند فەقەرە و فەوزی سایب لە قوتابیانی کولیەی حەربیەم لەو ڕۆژانەدا ناسین. لە برایانی بەری بادین سدیقە تروشی و جەمیل ڕەشید و سادق بەهادین و ڕووی ئاشنا بوون. نوکتەیەک پەیدا بووبوو دەیگوت ئەوەی کوردە دەبێ هێلکەوڕۆن لای سیمۆن ئەفەندی بخوات و سەری لە ساڵۆن حیلاقە الشرق کە هەر 30 مەترێک لە دوکانەکە دوور بوو بتاشێت و جل لای وەستا بەشیر مشیر بدروێت، وەستا بەشیریش بە هەمووی سەد مەترێک لەو دوو مەرکەزەوە دوور بوو، من لەم سێ ڕوکنە دوانیم هەبوون بەڵام هەرگیز ڕێکنەکەوت بچمە دوکانی بەشیر ئەفەندی. هەر بە بۆنەی هاتوچۆی قوتابیەکان بۆ دوکانی سیمۆن ئەفەندی میوانی خوێندەواریش کە دەهاتنە بەغدا سەردانی دوکانەکەیان دەکرد، من یەکەم جار فایەق بێکەسم لەو دوکانەدا دیت. ئەو قوتابیانەی وەکو من نشیمەنیان لە سیمۆن ئەفەندی نزیک بوو هەموو سبەینەیەک نانی سبەینەمان لای ئەو دەخوارد. هێلکە و ڕۆنی ئەو دوکانە بێ مانەند بوو، سیمۆن ئەفەندیش چاوەدێری قوتابی کوردی دەکرد. کە حەرب درێژەی کێشایەوە و خواردەمەنی عەزیز بوو، زۆر سبەینان سیمۆن ئەفەندی هێلکەی گل دەدایەوە بۆ قوتابییەکان و نەیدەدایە کەسی دیکە. قەرزی لای قوتابی خۆیشی لە بنەماڵەکانی ئەرمەنی بوو، خێزانی ناو ناوە سەری مێردی دەدا. ئافرەتێک بوو وێچووی و خاتوونی لێ دەباری، دواتر لە سەفەرێکمدا کە چوومە لای سیمۆن ئەفەندی و هەواڵی خێزانەکەیم پرسی، دایە گریانێکی بە هەنیسک ئاوی لە چاوی منیش هێنا، گوتی چەند هەفتەیەکە مردووە. دوو کوڕی هەبوون. ژیانی مەیلە و بەرەڵایی ئەوسای بەغدا لە چاو وێڵ و تەرتیبێکی کە سیمۆن ئەفەندی و ژنەکەی بە جحێڵی لە مەفتەنی خۆیان تێیدا پەروەردە ببوون، دەرفەتی ئەو دوو کوڕە و دایک و باوکەکەیانی نەدا کە بە یەکەوە بگونجێن. هەمیشە سیمۆن ئەفەندی گلەیی لێیان هەبوو. ناوناوە بە دەم گلەییەوە دەشگریا. ئەو ساڵەی خوێندنی حقوقم کە بە ساڵی 1941 1942 دەناسرێت، هیچ کیژێک وەرنەگیرا. خوالێخۆشبووی عەمیدی ئەوسای حقوق مامۆستا مونیر القاضی لەبەر ناتەواوی ئەو خانووەی حقوقی تێدا بوو لە ڕووی پێداویست بۆ حەسانەوەی کیژان بڕیاری دا کیژان وەرنەگرێت. حقوق ئەوسا لە باب المعظم بوو خانووەکەشی کۆن و تەسکەبەر بووە زوو بە زوو گوێزراینەوە بۆ بینایەکی دیکەی گەورەتر لە وەزیریە بەڵام لەوێشدا حەسانەوەی کچ مسۆگەر نەبوو. خۆم دیتم کچێکی یەک لە وەزیرەکان دەرچوو بۆ لای ماڵە معێدیەک کە لەو نزیکانە زنجێکیان پێکەوە نابوو، بە یارمەتی ئافرەتەکانی ئەو ماڵە معێدیە کچەکە لە تەنگەتاوی ڕزگار بوو. ئەو ڕووداوە هی ساڵی دووەمی خوێندنم بوو. واتە لەو بینایە نوێیەشدا تا ساڵی بەسەردا تێپەڕی چاری وەزعی کچە قوتابی نەکرابوو. کچان لە ساڵی دووەمی خوێندنم وەرگیران بۆ پۆلی یەکەم، بەڵام مامۆستا مونیر ئەلقازی لە عەمیدایەتیدا نەمابوو، یەکێکی میسری دکتۆر عەبدولحەمید ئەلوەشاحی بوو، بووە عەمید، بەر لە ئێمە تاک تاکەی کچان لە پۆلی دووەم و سێیەم و چوارەم هەبوون. من دەمگوت بوونی کیژ لە پۆلدا بۆ هاوینان جێگەی پانکە و لە زستانان جێگەی سۆبە دەگرێتەوە. ئەمەم بۆ نوکتە بوو، بەڵام بەڕاستی هەبوونی کچ لە پۆلی کوڕاندا لەنگەرێکی ڕێکوپێکی ماقووڵی و شەرم بە خۆیی و بە خۆوە خەریکبوون ڕادەگرێت. دوای من بە دوو ساڵ یەکێک لەو کیژانەی وەرگیران ناوی بە جوانی دەرکردبوو لە بەغدا من لە پۆلی سێیەم بووم ئەو هاتە پۆلی یەکەم. شاعیرێکی ڕەوف الجبوری ناو کە یەک تاڵ موو بە لەشیەوە نەبوو بەڵام هەتا بڵێی ڕۆح سووک و قسە خۆش بوو شعرێکی بەو کچەدا هەڵگوت نوکتەئامێزی ئەدیبانە. سەرەتاکەی ئەمە بوو اللە اکبر یا فی ما التکبر والدلال، ئەم شیعرە بە سەلامەتی تێپەڕی بەڵام قەباحەتێکی دیکەی بێ ئینسافانە دەنگی دایەوە. ئەوسا لە گۆڤارێکی هەفتانەی میسر عەباس مەحمود العقاد وەڵامی پرسیاری خەڵقی دەدایەوە بە شێوازە دەوڵەمەندەکەی خۆی. یەکێکی خەفەت لە دڵ بە ئیمزای ئەو کچە نامەی نارد بۆ عەقاد دەڵێ، من کچێکی نیگا فراوانم لەگەڵ کوڕان دەردەچم بەڵام بەداخەوە هەر کوڕێکی بیناسم هەر دۆستایەتی و دڵداریم پێشکەش دەکا کەس نەهات خوازبێنیم کات. عەقاد بێ ئەوەی بزانێ نامەکە هەڵبەستراوە وەڵامی دایەوە و دەڵێ، لە پرسیارت وەڵام دەزانرێ ئایا خۆت ڕازی دەبیت شوو بکەیت بە کوڕێک لەلایەن ڕووکراویەوە وەکوو خۆت بێت؟ کچەکە لە ناخی دڵەوە ئێشی گەیشتێ و شکاتی بردە لای عەمید. نووسەر ناسرا بەڵام نازانم چۆناوچۆنی مەسەلە چارەسەر کرا. نووسەریشم نەناسی، چونکە لەو دوو ساڵەی من تێیدا قوتابی بووم، هێندە قوتابی وەرگیران نەدەناسران. ئێمە سەت کەس وەرگیراین، دواتر 500، 600، 1000 وەردەگیران. پاش بەرپابوونی شەڕی نێوان ئەڵمانیا و ڕووسیا و لە ساڵی 1941 دا، ئەوانەی قەومی بوون لەگەڵ شوعییەکان لێک دڕدۆنگ بوون تاکوو یەک لە ڕۆژەکانی ساڵی 1942 کوڕی وەزیری عەدل کە شیوعی بوو لەسەر توانجێک کە لە ڕووسیا گیرا لە کۆریویدۆری بەینی پۆلەکان یەخەگیری یەکێکی نازی بوو. من لە پێپیلکەکانەوە دەهاتمە خوارەوە، جێگەم بەرز بوو، تێک هەڵقژانەکەم لە قەڵباڵغیدا دەدیت، شوعیەکە کەوتە سەر ئەرز، بەڵام خێرا هەڵسایەوە بۆ شەڕ. خەڵقەکە کەوتنە نێوانیانەوە، مامۆستایەکی میسری دکتۆر جابر جاد عەبدولڕەحمان لەو دەرسەی دوای شەڕەکە بە توندی دوا و زۆر بەسەرەوانەدا ڕۆیشت کە شەڕی ئایدۆلۆژیای دەوڵەتانی دوورە وڵات دەهێننە ناو چواردیواری کولیە. بەڕێکەوت شەرکەرەکان هەردوویان قوتابی پۆلی ئێمە بوون، بەڵام ئەم دوانەی مامۆستا نەیتوانی ببێتە ئاگرکوژێنەوە، بە پێچەوانەوە پەڕاوێزی ناکۆکی فراوانتر بوو تا ئەوەی بەرەستە لێکیان دەدا. کار گەیشتە جێگەیەک عەمید مەسەلەی بە حکومەت ڕاگەیاند ئیتر بە دەسەڵاتی وەزارەتی داخیلیە کێشەکە چارەسەر کرا. لەگەڵ ئەمەشدا دەبێ بڵێم زۆربەی هەرە زۆری قوتابیەکان هیچ پەیوەندیان بەو ناکۆکیەوە نەبوو، زۆریشیان پێ ناخۆش بوو هەرا بگاتە ئەو ڕادەیە. برادەرێکم سوعاد موبارەک کە پێشتر نەمدەناسی و لە حقوق شوناساییم لەگەڵ پەیدا کرد و پلەیەک لە من هەورازتر بوو لە خوێندن، دۆستایەتی هەبوو لەگەڵ بەرەی چەپ، ئیتر هەرچی پەخش و بڵاوکراوەی چەپ هەبوو بۆی دەهێنام. نووسین هەبوو ڕام لێی بێت، بەڵام جارێکیان لە موناسەبەی گۆڕانی وەزارەت سەرگوتارێکی نهێنی لەو پەخشە نهێنیانەدا بە مەدحەوە هەڵوەستی میللەتی باس دەکرد کە هیچ گوێی بەو ڕووداوە نەبزووتووە و بایەخی پێ نەداوە. بە سوعادم گوت، مانای چی بێ میللەت مەدح بکرێت بەوەدا کە گەورەترین ڕووداوی سیاسی بێ پرس و ڕای ئەو بکرێت و هیچ گوێ نەداتێ؟ ئایا گەر پەرۆشی لێ خواردبایە وەیا دەنگی ڕەزامەندی خۆی ناڕەزامەندی خۆی لێ دەربڕیبایە دەبوو بە پیاو خراپ ناو ببرێت؟ جارێکیان لە سوعادیان داوا کردبوو کە من لە ئەدەبی کوردیەوە شتێکیان بۆ وەربگێڕمە سەر عەرەبی، منیش پارچە نووسینێکی کوردیم لەگەڵ کەمێک دەستکاری کردن بەلای شۆڕشگێڕایەتیدا وەرگێڕایە سەر عەرەبی. دوای دوو ڕۆژ سوعاد پێی گوتم ئەو برادەرانە لە نووسینەکەیان زۆر تەماوی دانا، دەڵێن شتی خەستترمان دەوێت. منیش نە شل و نە خەست هیچی دیکەم بۆ نەنووسین. ئەم سوعاد موراد موبارەکە لە ڕادەبەدەر بوو بە برادەرم باوەڕ ناکەم لەگەڵ کەسی دیکە وەها نزیک بووبێتەوە. لە سەرەتای پەنجاکاندا بوو بە حاکم قازی لە کۆیە، ئەوەندەی باوەڕ بە دۆستایەتیم هەبوو هەرچی ئیدارە و پۆلیس لێیان داوا کردبایە هەتا پرسی بە من نەکردایە بڕیاری لێ نەدەدا. بە قسەی خۆم نەڵێم منیش چی لە توانام هەبوو لە چاکەی ئەو درێغیم نەکرد لێی. لە نمونەی پەیوەندی دۆستایەتی ئەو سەردەمە شتێک دەگێڕمەوە. سوعاد لە دەرووندا دوودڵییەکی هەبوو لەوانە بوو زوو بە خۆیدا بشکێتەوە. کاتێک ناچار بوو سەر لە مەحکەمەی ڕانیە بدات ترسی ئەوەی هاتێ چوونەکەی لەگەڵ دووسێ پۆلیسی بێ قۆناغ و بێ دەسەڵاتدا بکێشێتەوە بۆ بێسەنگی لە نەزەر عەشرەت و برا گەورەکانی ئەو هەرێمەدا. کە ترسەکەی لای من درکاند گوتم برا ترست نەبێت. ئێمەت لەگەڵ دەبین. خۆی چوار پۆلیسی لەگەڵدا بوو، منیش دە دوانزە سواری چەکدارم بەگەڵ خۆمدا، بووینە پانزە شانزە بەڵکو پتریش. شەو گەیشتینە ماڵی خاڵە شێخ خدرم لە سەیداوای پەنا ڕانیە، بەو شەوە خزمان لە بۆسکێن و ڕانیە زانیان هاتووین قەڵەباڵغیمان تێ ئاڵا. سبەینێ کە چووین بۆ ڕانیە چەکدارەکانی خاڵە خدرم و هی شێخ حوسێنی حاجی سەید گوڵ و ئەوەی لەگەڵمان بوون 30 40 سوارێک دەبوون. بیستمەوە قایمقامی ئەو دەمەی ڕانیە گوتبووی، حاکم هاتووە ڕانیە ئیحتیلال بکات. هەڵبەت مەبەستی لە زۆری ئەو چەکدارانە نەبوو، زۆر بە سەیری لەو چەند ڕۆژەی سوعاد موراد ئیشی مەحکەمەی ڕانیەی دیت تاکە یەک سەرەک عەشیرەت لەوانەی گومانێکیان لە خۆیان دەکرد نەهاتە ڕانیە، کەچی سوعاد خەیاڵیشی لێ نەدەکردن. خوێنەر بمبەخشێت لەوەدا کە وێنەیەکی دواکات ڕادەکێشم بۆ ناوباسی دەمی خوێندنم لە بەغدا. پێویستە ئەوەندەش بیخەمە سەر قسەکانم کە سوعاد موراد بەر لەوەی من بچمە حقوق لەگەڵ ڕەشید باجەلاندا برادەرییەکی بەتینی پەیدا کردبوو، ئەم برادەرییە هەر ما هەتا ئەوەندەی من زانیبێتم سوعاد لەو ساڵانەی دواییدا لە سەردانی خاتوو دکتۆر جوانی کیژی لە لەندەن کۆچی دوایی کرد. کتێبی دەگمەنی پەیدا کردبوو، هەر جارە سەفەرێکی ئەوروپای کردبایە چەند دانەیەکی نەزانراو و نەناسراوی لەگەڵ خۆیدا دەهێنایەوە. من لەو کتێبە دەگمەنانە The Great Pyramid They Shroud Magic تەرجەمەی ئەمەی دواییان وەها دەبێت سیحر لە ڕۆژاوای کریت، من دەقەکەم لەبیر نەماوە لەوانەیە کریت نەبێت جێگەیەکی لەو نزیک بێت و هی دیکەشم خوێندەوە جیهانێکی ئەفسوناویان دەهێنا بەر نیگای خوێنەرەوە. لەم تەرزە دیراسانەوە دەمگوت سەیر نییە ئەو خەڵقە ئاسمان گەڕی بکەن. لە نمونەی پەیوەندی و باوەڕی سوعاد موبارەک پێمەوە دەڵێ، دوو ئێستری ناسیاوێکی کۆیی کەوتە لای عەلی حەسەن ئاغای مەنگوڕ، خاوەن ئێستر نامەیەکی سفارشی لێ وەرگرتم بۆ خاڵە خدرم کە ئێسترەکانی بۆ وەرگرێتەوە لە عەلی ئاغا. عەلی ئاغایەکی نیوەی ساڵەی بە میوانێتی لە خاڵە خدرم و شێخ حوسێن ڕادەبوارد، خاڵم نامەکەی من لەگەڵ نامەیەکی ڕجاکارانەی خۆی بۆ عەلی ئاغا نارد، بێ سەمەر بوو. خاوەن ئێستر شکاتی کرد دژی عەلی ئاغا لە مەحکەمەی ڕانیە کە ئەوسا بێ حاکم بوو لە دادگەی کۆیەوە سەرپەرشتی دەکرا. سوعاد لێمی پرسی گوتی لە شوڕتەی ڕانیەوە بە ڕەسمی داوا کراوە لێم فەرمانی بەندی کردنی عەلی ئاغا بنووسم بۆیان تۆ دەڵێی چی؟ گوتم عەلی ئاغا ئەو ئێسترانەی زەوت کردووە و ئاگام لە مەسەلەکە هەیە. خۆشت حەق و ناحەق دەزانیت. دوای چەند ڕۆژێک دەمەو عەسر بوو یەکێکی ئەهلی ماڵەوە گوتی چەند پۆلیسێک سوارە و چەند گرتوویەک لەبەر دەرگا داوات دەکەن. کە چووم دیتم عەلی ئاغایە بەسەر وڵاغەوە و بە دەستی بەستراوەوە گوتی فڵان وا لەسەر مەسەلەی ئێسران گیراوم چارەیەکم بکە. گوتم بە من چارە ناکرێیت و چوومەوە ژووری ماڵەوە. عەلی ئاغا بە نەتیجە بەر بوو بەڵام بایی نرخی پێنج شەش ئێستری پتر لە کیس چوو. خوا عەفوی کە. عەلی ئاغا لە ماڵی خۆی ناندەر بوو قسەشی خۆش بوون. لە ئاکامیشدا بە توهمەیەکی بێ ئەساس خۆی و چوار پێنج کەس ئیعدام کران. لە موناسەبەی حاکمایەتی سوعاد موراددا دەڵێم چەند ناسیاو و برادەرێکی ئەو ڕۆژانەی خوێندنی حقوقم بوون بە حاکم لە کۆیە لەمانەی بە بیرم ماون، مەجید یاوەر، جەوهەر عەزیز، محەمەد ئەردەلان، تەڵعەت یەعقوبی. بەر لەوان خوالێخۆشبووی نورەدین بەهائەدین، چەندێکیان لامان بوون بە قایمقام، سوبحی یەعقوبی، هادی ڕەشید چاوشلی و هی دیکەش کە ئێستا ناویان نایەتەوە بەر یادم. وەختێک بورهانی سلێمان بەگ بوو بە مدیر ناحیە لە تەق تەق، دواتر بوو بە حاکم لەو ساڵانەدا جەنگ و کوردایەتی لە مێشکی گەنجەکاندا بەیەکەوە دەژیان، تاک تاک و کۆمەڵ کۆمەڵ خەیاڵگێڕییان لەوەدا دەکرد ئایا جەنگ چ کارێک دەکاتە سەر چارەنووسی کورد؟ بە کام لادا بکەوێت بۆ کورد لەبارترە؟ کورد چی بکات؟ هەمووی هەر کاری کتێب گرتنەوە بوو مەگەر ئەوەی کە بەشێکی چالاکی گەنجەکان لە ڕێی پەیوەندیان بە حزبی هیوا و خەیاڵی خۆشکەڵەتریان بە دڵدا تێدەپەڕی. ئەوسا جارێ فکری چەپ لای گەنجی کورد خەست نەببۆوە، هەرچەندە چەپایەتی خەریک بوو وەکوو هێوێن لە دەروونی ڕۆشنبیرە تازە پێگەیشتووەکاندا بگەڕێت. دەشێ بڵێین هەبوونی هەندێک کۆزرە کوردی سەر بە چەپ کاری دەکردە قەناعەتی بەشێکی ئەو گەنجانە کە زۆر شلک بوون و بریق و بایەقی چەپایەتیش تریفەی مێژووی کۆن و گەشایەتی دواڕۆژی بە بەرچاوی برسی و تینووی کورددا دەهێنا. بەشێکی زۆر لەو قوتابیانەی سەر بە هیوا دوای دەرچوونیان لە حقوق و کۆلیژەکانی دیکە بایان دایەوە بۆ چەپایەتی خەست. ڕابواردنم سادە بوو، سینەما بۆ من و چەند کەسانێکی وەکوو خۆم بەندێکی بنەڕەتی بوو. ئەگەر ڕووداوێکی ناگەهان خەتی هەنگاومی نەگۆڕیبایە، سبەینان لای سیمۆن ئەفەندی هێلکە و ڕۆن، دوای چایە و شیر لای ئەو ئینجا پیاسەی بەرەو کولیە. لە ڕۆژی گەرما و باران و درەنگ داهاتندا بە پاس دەچووم، لە گەڕانەوەدا کاکە حەمە و عومەر و من کە عومەر داماڵە، یونس رەئوفمان لەگەڵدا دەهاتین، لە لۆقنتەی ئەلهاشمی بە تەنیشت سیمۆن ئەفەندییەوە فراڤین نانی نیوەڕۆمان دەخوارد. چایەمان لای سیمۆن دەخواردەوە. هەر یەکە دەچۆوە بۆ حەسانەوە لە هێلانەی خۆی. پاش عەسر لە چایەخانەی خەلیل ئیبراهیم کە 25 مەترێک لە سیمۆن ئەفەندی دوور بوو یەکترمان دەگرتەوە. جا گەر نزیک ئەزموونی کۆتایی ساڵ باینایە هەر لە سەربانی ئەو چایەخانە بە قەپ و قڕی قەڵەباڵغی و شەق و تەقی دۆمینە و تاوڵەیەوە تا دای دوای دوانزەی نیوەشەو ڕامان دەبوارد. لەو بەینەشدا نانی ئێوارەمان هەر لە لۆقنتەی هاشمی دەخوارد. عومەر عوسمان بە بەختیار نازناوی گرتبوو، عەرەبەکانی هەمیشە نشینی ئەو چاخانەیە دەیانگوت، مەرحەبا بەختیار ئەفەندی. خاوەنەکەی خەلیل ئیبراهیم دواتر بوو بە حاجی خەلیل، پیاوێکی مەرد و گەش و لە بەغدا ناسراو بوو. ڕەنگە دە ساڵێک دەبێ مردووە کە چایەخانەکەیان لێ تێکدا، هەر لە نزیک ئەوەوە یەکێکی دیکەی ئاوەدان کردەوە و هەتا مردن تێیدا مایەوە. منیش هەتا مابوو ناوناوە لە ڕووی وەفاوە سەردانیم دەکرد. وەها بزانم چایەخانەکە مەقهە الحدیثی لێ نووسرابوو. وەفاداری لێم داوا دەکات ئەم ڕاستییە ڕوونەش بخەمە سەر ئاکارەکانی حاجی خەلیلەوە. لە ڕووی سەخاوەتەوە کیسەی کرابۆوە بۆ هەر قوتابییەکی سەغڵەتی پارە بووبایە. لە لایەن مەردایەتییەوە لە دەستی دەهات پەنای گومانلێکراوی سیاسی بدات چ کورد بێت و چ عەرەب و غەیری عەرەب. نەشتەی نهێنیان لا دانابایە بۆی دەپاراستن ئەگەر نەڵێم تاڕاددەیەک بڵاویشی دەکردنەوە. پاش شۆڕشی تەمووز دەمدیت پیاوی وەک عەبدولسەلام بەڕێزەوە بەخێری دەهێنا. ئەو ساڵانەی 1941، 1945 کە من تێیاندا قوتابی حقوق بووم، هەنگامەی چالاکی حیزبی هیوا بوو بە سەرۆکایەتی ئەوسای مامۆستا ڕەفیق حیلمی، چەند ساڵێکمان یاخود چەند ساڵێکان بەر لەوەی لێی دوور لێی بکەونە تەقە بە سەرۆکی باڵا ناویان دەبرد. مامۆستا حیلمی چیهرەیەکی گەش و ناسراوی سلێمانی و کوردایەتی و سەقافەت بوو. خۆزیا دووچاری سیاسەت نەبوایە. دڵدار و کاکە حەمەی خانەقای زۆر خۆش دەویست. لەگەڵ منیش لوتفێکی بێ ئەندازەی نیشان دەدا. گەلێک جار ئەو سێ کەسەمان لە جێگەی وەکوو شەریف و حەدادی ئەوسای بەغدا لەگەڵی دادەنیشتین و بۆ ماوەی دوورودرێژ خەریکی دەمەتەقەی هەمەچەشنەی دۆستانە دەبووین. ناوە ناوە کاکە حەمە کە لەگەڵ دڵدار دۆستێکی بێ فێڵ بوو، هەلی وەردەگرت و بۆ دابینکردنی مەیلە یەکجار بەهێزەکەی بۆ نوکتە و گەپ ئیتر کە دڵدار بە دەست زمانەکەیەوە گیری دەخوارد، کاکە حەمە تێی دەئاڵا بە وردە تێوەرێخی قوتە و قۆشمە کەوا پتر دڵداری تەنگەتاو دەکرد. جارێکیان لە شریف و حەداد هەڵستاین بەرەولای باب المعظم ڕۆیشتین. کە بامان دایەوە بە دەستە چەپدا بۆ شارع الرشید، دڵدار ویستی پرسیارێک لە مامۆستا حیلمی بکات، زمانەکەی گرتی. بڕۆ و بڕۆ بە تەنیشت مامۆستاوە چاوان لێک بدە و لێوان گرژ بکە و تین و تانووت بدە خۆت و یەک وشەت لە زارەوە دەرنەیەت. کاکە حەمە وردە بزەی دەهێنایە خۆی و دەی چ بووی دەگوت، دڵداریش ڕێ دەبڕێت و زمان ناگێڕێت. ماوەیەکی لە حەد بەدەر دڵدار قسەی بۆ نەهات، کاکە حەمەش لە پێکەنینی زیاد کرد، ناو ناوە مامۆستا حیلمی بێ وەی هیچی پێوە دیار بێت ڕووی لە کاکە حەمە دەکرد بە نەرمە قسە پێی دەگوت، حەمە چیتیەوە؟ دڵداریش نوقم بووە، پاش ڕۆحکێشانێکی دوور و درێژ دڵدار پرسیارەکەی بۆ دەرپەڕێنرا گوتی، قوربان چت فەرموو؟ کاکە حەمە دایە پێکەنین کە من و دڵداریشی بە پێکەنین هێنا، بەڵام مامۆستا نە هەر پێنەکەنی، بە قسە و بە ڕووشیدا دیار نەبوو هیچی نائاسایی ڕوویداوە. ڕووپەڕەی سەرۆکایەتی مامۆستا حیلمی و هەڵگەڕانەوەی ئەندامەکانی لێی تا وەی بەو پەڕی دڵشکستیەوە وازی لە حیزبەکە هێنا، تا ئێستا کەس بە ڕوونی قسەی لێوە نەکردووە. ڕاستیەکەی ئەوەندەی منیش لێی دەزانم شتێکی وەها نییە بشێ لەسەری بنووسم، چ بەڵگەی قسەکانی خۆیشم بەدەستەوە نییە. دەڵێن لە مەسەلەیەکدا مامۆستا حیلمی داخوازییەکی سیاسی لە ماجید مستەفا کردووە کە گۆیا دەبوو نەیکات بەڵام چەند و چوونی تێکڕای باری کێشەکە و چۆنیەتی سووڕانی ئەو بارە بەو جۆرەی کێشایەوە سەر دوورکەوتنەوەکەی مامۆستا لە سیاسەت. پشکنینەوەی خۆتەرخانکردووی دەوێت. ئەوەندە شایەدی دڵدارم لایە دەیگوت پێوەندی حیزبایەتی وەهای کرد بێدەنگ بم لە شتی هەڵبەستراو دژی مامۆستا حیلمی. بەڵام لێم نەپرسی ئەو شتە هەڵبەستراوانە چی بوون و بۆچیش ئەو لێیان بێدەنگ بوو، چونکە دەبوو نهێنی ناو حیزبایەتیم بۆ ئاشکرا بکات. ئەو قسەکەی کرد لە ڕووی داد و بڕۆ کردن لە دەست کاری پێچەلپاچی نادروستی حیزبایەتی، پەرۆشێکیشی لەگەڵدا بوو بۆ مامۆستا. بە بۆنەی پشووی نیوەی ساڵ لە زستاندا بەرەو کۆیە چوومەوە، لە کەرکووک زانیم ڕێگەی کۆیە بە حەوێزیم، یاخود ڕێگەی کۆیە بە باران و لێزمە نیوە کاول بووە ئۆتۆمبیلی بۆ ناچێت، ڕێکەوتێکی خۆش بوو کە سمایلی سەلیماغای حەوێزیم دیت وەکو من نیازی کۆیەی هەیە. سەلیماغا کوڕە خاڵی باوکم بوو دەمێک بوو مردبوو، سمایلاغاش دۆستێکی نزیک و دڵسۆزی ڕاستەقینەی باوکم بوو. کچی پورێکیشم خێزانی بوو. بڕیارماندا لە پردێوە بە سواری وڵاخ تێبکەین. لە پردێ دوو وڵاغی سواری و یەکێکی بارگەمان بە کرێ گرت و عەسری قەیم کردبوو بەڕێکەوتین. شەو دوای نوێژی عیشا گەیشتینە بەردەسپی لە کوێخا رەفیق میوان بووین. کوێخا دۆستی ئێمەش و حەوێزیانیش بوو. خزمەتێکی مەردانەی کردین. سبەینێ دوای بەرچایی وڵاغەکانی پردێی بەڕێ کردەوە و دوو وڵاغی سواری و یەکێکی بارگەی بە دوو پیاوە بەگەڵ خستین. باران نەبوو بەڵام دنیا تەڕ بوو. ئاو شیویش پاشماوەی بارانیان پێدا دەڕۆیشت. گەیشتینە بەستی شەڵغە کە لەو بەهارەدا ڕووبار بوو، ئاوەکەی لە هەندێ جێگە دەگەیشتە بن زگی وڵاغ، شەڵغە پێچی زۆر بوون دەبوو حەفت جاران لێی بپەڕینەوە. هەر دەتگوت مامە شەڵغە بە نوکتە لەگەڵماندا جووڵایەوە. شەش جاران بە سەلامەتی لێی پەڕینەوە، جاری حەفتەم شەڵغە دووکەرت بوو، لە یەکەمیان دەرباز بووین، لە دووەمیان ئێستری بارگەمان گەیشتە ناوەندی ئاوەکە، بارگەکەی داماڵا. چەندێکی هانامان بردە بەر گەیلانی و شاهی نەقشبەندی بێ سوود بوو، بارەکە شڵپەی لە ئاوەکە هێنا، هێستر بە ڕووتی بۆی دەرچوو. سمایلاغا لەو ساڵەدا کە چایە عەزیز بوو، کیسەیەکی چایە لە سلێمانییەوە هێنابوو بە دیاری بۆ ماڵی برای ببات لە کۆیە. جارێ کەس نەپەرژابوو دەست بۆ بارگەکە درێژ بکات، زەرداوی تۆ چایەکە لە ئاوی شەڵغە خۆی نواند، سمایلاغا لە لایەکەوە پەرۆشی چایە و بارگەکەی بوو، لە لایەکی دیکەشەوە دەبوو ئێسترەکە بگرێتەوە. سەرت نەیەشێنم بێ ماسی گرتن پاشەڵمان تەڕ بوو. تا بەڕێ کەوتینەوە بوو بە نزیکی نیوەڕۆ، لادێیەک لاماندا نان و چایەکمان لای کوێخا عەزیز ناوێک خوارد کە کاتی خۆی سمایلاغا لە دەمی قرساندنی دەغڵ و بەسەرکردنەوەی مێگەلی مەڕانە ناسیاوی لەگەڵدا هەبوو. ئێوارەی تاریک کرد گەیشتینە شاخە پیسکە، نوختەی سەحی بنگەی لێدانابوو بۆ مکافەحەی نەخۆشی تیفۆس. سمایل ئاغا پێی خۆش بوو گیر نەبین لە ترسی نەخۆشی. گوتم هیچ جێگەی لە نوختەی سەحی خاوێنتر بە چنگ ناکەوێ، لە ماڵەکەی خۆمان سەلامەتترە. ئەو شەوە بێ خەیاڵ لێی نوستم، سبەینێ زوو بەڕێکەوتین پێش نیوەڕۆ گەیشتینە کۆیە، سەفەرمان سەلامەت. ئەو ڕۆژانەی کۆیەم زۆر خۆش ڕابوارد. خەڵقەکە و من بە یەکدی گەشاینەوە. لە بەرەو کۆتایی تەعتیلەکە بەفرێکی باش باری ڕێگەی ئۆتۆمبیلی سەر لە نوێ بەست، بڕیارم دا بە وڵاغ سەفەر بکەم، خۆم سازدا و وڵاغ و سوار حازر کران، سەمەدی حاجی محەمەدی بەننا کە کاتبی دادگا و دۆستمان بوو پێی ڕاگەیشت و بێ پەروا گوتی مومکین نییە بیەڵم سواری وڵاغ بیت، دوو ڕۆژ سبر بگرە ڕێ دەکرێتەوە. هەر لەو میعادەدا گەی دەگەیتە کەرکووک کە لە ئێستاوە بە وڵاغی خۆتی بۆ هەڵکوتی. ئەو پەڕی تەئخیر بوونت یەک ڕۆژە ئەو تەهلوکەیە نایەنێت. قسەکەی لە ڕاست ڕاستتر بوو. بێگومان بەو سەرمایە و لە ڕۆژی کورتی ئەو کژەدا. پتر لە دوو ڕۆژی دەوێت تا دەگەمە کەرکووک، تەجرەبەکەی پردێ دوو ڕۆژی نەخایاندبوو، خولاسە سێ ڕۆژی دیکە مامەوە بە سەیارە چووم بۆ کەرکووک. لەسەری سمایل بەگیان بەفر زۆر بوو بەختێکمان بە بێڵ خاکەناس ڕێگاکە بۆ سەیارە شکاند. شەو لە خانەقا لە خزمەت سەید ئەحمەدم ڕابوار سبەینێ بە شەمەندەفەر بەرەو بەغدا ڕۆیشتم، ساردیەکە لە وزەدا نەبوو هەر بە جلکی نوستنی شەو سەفەرەکەم کرد، کەس نەدەپرژا سەیری قەڵافەتی کەس بکات. کە بەراوردی گەشت و گەڕانی ئەو ڕۆژگارە لە هی ئەم سەردەمە دەکەم دێتە بەرچاوم کە هی ئەوسا لە سەرما و سۆڵدا هێندەی چوونە غەزە مەترسی لێ دەکرا، بەڵام سەر و دڵ ڕەحەتتر بوون فەقەت هەستمان پێی نەدەکرد. دوای زستان سەمەدی حاجی محەمەد هاتە بەغدا، لە سییەکاندا فەرمانبەر بوو لە بەغدا و دۆستی بەرەی چەپ بوو زۆری لێ دەناسین، پێشنیازی کرد بچینە لای هێندێکیان. ڕۆژێک لەو ڕۆژانەی بەهاری 1942 چووینە مەکتەبی عەزیز شەریف، نازم زەهاوی و تۆفیق مونیری لابوو، بەراستی هەر سێیان مرۆی گەش و ڕووناک و بەئەدەب بوون. عەزیز شەریف گەلێکی پێخۆش بوو ئەو شوناسیە لە نێواندا پەیدا بێت، هەروەها دووەکەی دیکە بەلای تەبیاتی منەوە خۆشیەکە لەوەدا بوو کە دڵگەرمی و هەڵپەم تێدا نەدیتن لە مەیلی چەپایەتیان. دیار بوو تۆفیق مونیر لە چەپڵەدا خۆی لەوان نزمتر حیساب دەکرد. هەر لە بیرمە شتێکی وەرگێرابووە سەر عەرەبی کە لە بنەڕەتدا ڕووسی بوو وشەی وەفری بەکارهێنابوو لە جێی سەلج. منیش و سەمەدیش گوتمان ئەمە بەفری کوردییە، بەغدایی وەهای گۆ دەکەن، خێرا وشەکەی گۆڕی بە سەلج. لە سەردانێکی دیکەدا هەمان سێ مرۆ بەیەکەوە بووین، ئەو جارەیان وتوێژ لە نرخاندنی گوتارێکی ڕادیۆیی چەرچڵ بوو کە تێیدا یەکێتی سۆڤیەتی هەڵدابووە. زۆریان ڕا لێ بوو، من هەر ئەوەندەم کردە تێوەڕیخ کە چەرچل بە پێی بەرژەوەندیەکی خۆی ڕەچاوی کردووە بۆ ئینگلتەرا لە گوتارەکەدا چاکەی سۆڤیەتی باس کردووە لەوانە بوو شتێکی دیکە بڵێت. سەمەد و بەکر دوو برا بوون کوڕی وەستا محەمەدی بەننا بوون. وەستا محەمەد کوڕی وەستا ئەحمەد و ئەویش کوڕی وەستا محەمەدی چەخماخ ساز بووە. ئەمەیان وەستایەکی لێزان بووە دەگێڕنەوە تۆپێکی ئەوسای حکومەت کە هەر نەبێ دەچێتەوە بۆ 150 ساڵێک بەر لە ئێستا سەقەت دەبێت لە کۆیێ ئەو وەستایانەی حکومەت لە بەغدایی و تورک چاریان پێ ناکرێت ئەو چاری دەکات. وەستا محەمەدی باپیرە گەورەی سەمەد و بەکر دەبێتە زاوای پیاوێکی ناسراوی سەردەمی خۆی مەشهورە بە باپیرە خدر کە باپیرە گەورەی بنەماڵەی دەباغی کۆیە بووە. لەو دەمەوە ئەو دوو بنەماڵەیە بە یەک بنەماڵە دانراون. خۆم دەزانم و خەڵکیش دەزانێت بنەماڵەی باپیرە خدر و حاجی محەمەد کاسبکار بوون، بە نانی حەڵاڵ ژیاون و سەریان بۆ هیچ دەسەڵاتدارێک دانەنواندووە. بە درێژایی ڕۆژگار دەستی ئەهلی خوا بوون. باپیرە خدر کوڕی ڕەسووڵە کە ئیتر لەو بە پێشەوە ناوی کەسی دیکەیان بە من نەگەیشتووە. باپیرە خدر هاوچەرخی حاجی مەلا ئەسعەدی جەلیزادەیە و زۆریش دۆستی بووە. کوڕێکی لێ بەجێ ماوە قادر ناو، ئەویش تاقانەیەکی بووە ڕەسووڵ ناو کە بە منداڵی باوکی دەمرێت و حاجی محەمەدی مەشهوور بە حاجیە گەورە لە ماڵی خۆی بەخێوی دەکات. حاجیە گەورە خۆی زاوای باپیرە خدر بووە، رەسوڵ دوای حەج کردن بە حاجی رەسوڵ ناسراوە، لە 1917 لە شەڕی نێوان عوسمانلی و روسەکان شەهید بووە. سێ کوڕی لە پاش بەجێ ماون، حاجی عەبدوڵڵا و عەبدولقادر و حاجی فەتحوڵڵا دەباغ، لە ئەولادیان، دکتۆر خالید عەبدولقادر لە کشتوکاڵ و دکتۆر رەسوڵ عەبدوڵڵا لە ئەحیای میجاری و دکتۆر مەسعود عەبدوڵڵا لە کشتوکاڵ خاوەن شەهادەی بەرزن. ئەفسەرێکیشیان موقەدەم متقاعد خدر دەباغ هەر بە ناوی ملازم خدرەوە ناسراوە. سەمەد لە یانزەی دووی 1968 لە بەغدا کۆچی دوایی کرد، سێ کوڕی لە پاش بەجێمان سیامەند موقەدەم کامەران و جوانەمەرگ نەهرۆ. بەکر لە پانزەی سێی 1987 کۆچی دوایی کرد، ئەویش لە بەغدا سێ کوڕی لە پاش بەجێماون، محەمەد و دکتۆر هیوا و پێشەوای ئەفسەر. ئەم گروپەی ماڵی حاجیە گەورە و دەباغ و حاجی محەمەد کە لە بەر کەسبی مەنجەڵ سپی کردنەوە پێی دەگوترا حاجی مەنجەڵ و سەمەد بارەها و جارەها ناوەکەی دەکردە بنەمای نوکتە. پێوەندییان بە ماڵی خەلیفە نەجمەدینی کوڕی خەلیفە ئەحمەدەوە هەبوو، ئیتر هی دۆستایەتی بێت. یان هی خزمایەتی، هەر چوار بنەماڵە لە سەرووی گەڕەکی بایزاغادا گۆشەیەکی بەرچاویان داگیر کردبوو. خەلیفە نەجمەدین مزگەوتیشی هەبوو، پیاوێکی موسوڵمان و لە خوا ترساو بوو، خەلیفە ئەحمەدی باوکی مەشهوورە بە دینداری و حیکایەتی لێ بە جێ ماوە، ڕەنگە ئێرە جێگەی لەبار نەبێ بۆ گێڕانەوەی. لە حاجیە گەورە کاکە مەلا بە جێ ماوە، هەر لەگەڵ سەمەددا یەکەم جار چووینە لای حوسێن جەمیل، بەڵام لە بیرم نەماوە چ ساڵێکی خوێندنم بوو، پێ بە پێ بە دەم ڕۆژگارەوە ئەو تەرزە شوناساییەم بە خوێندەوار و سیاسییە موعاریزەکانەوە لە بەغدا پەرەی دەستاند. خوێندنم بێ تەگەرە بوو، بەسەر دەرسەکانمدا زاڵ بووم، مامۆستاکانی میسری قسەخۆش و نوکتەبازیان تێدا بوو. نەیاندەهێشت هەستی وەرەسی بکەین. ڕۆژێکیان مامۆستای قانوونی دەولی حەسەن جاد گوتی، وڵامی یەکێکتان لەو ئەزموونی دوایی ئەوەندە نایاب بوو، ئەگەر خاوەنەکەیم ناسیبایە ماچم دەکرد. ڕەحمەتوڵڵا عەبدوڵڵا کوڕێکی کەرکووکی و برادەری کاکە حەمە و هی منیش بوو. گوتی، مامۆستا جوابی کان ڕەوعە، حەسەن جادیش سەری بەسەردا خوار کردەوە و لە پشت چاوێلکەکانیەوە بە وردی سەیری کرد و گوتی، بە خودا ئەویش بیت ئەم دەم و چاوە ماچ ناکەم. ڕۆژێکیان وەسی عەبدولئیلاه هاتە سەردانی حقوق، من ئەو ڕۆژە لەوێ نەبووم، گوتیان لەگەڵ قوتابیەکان گەوتبووە گفتوگۆ و گەپ و پێکەنین. یەکێکیان پرسیارێکی ناسکی لێ دەکات دەربارەی سەردەمی جحێڵی و دەمڕووتیەوەی، وەسیش هەر بەو لەهجەیە پێی دەڵێ، انت غیر سیبندی، سێبەندی، سەردەمی یاخود بە گاجووتێکی دەگوترێ کە سێ ساڵان جووتی پێکرابێت، بەغداییش بە کەسێکی لە دنیا سەروچاوی هەڵاتبێ دەڵێن سیبەندی. وەزیری مەعاریف ئێستا وەزیری تەربیەی پێ دەڵێن هاتە حقوق قوتابیەک لەو گۆری لەو کۆریدۆرەی وەزیر تێوەی دەڕوات بۆ لای عەمید دانیشتبوو لەبەری هەڵنەستابوو وەزیر هەڵیدەستێنێت و گوێی دەگرێت و نەختێکی با دەدات قوتابیەکان هەرایەکی وەهایان لەسەر وەزیر گێڕا حکوومەت پێوە مشەوەش بوو نازانم چۆناوچۆنی ئەم کارەساتە سەرپۆش کرا. ڕۆژێکیان لە دایرەی تەحقیقاتەوە هاتن یەک دوو قوتابی بگرن بە تۆهمەی نازیەتی، عەمید یەو سامان حەمید زەکی بوو، بە ڕجای سەرۆک وەزیرانی عێراق قبوڵی کردبوو ببێتە عەمیدی حقوق. کە بە مەسەلەکەی زانی بۆ ئەو کاربەدەستانەی تەحقیقات بە حەیزەرانەوە چوو، کە دیتیان بۆیان دێت دایانە هەڵاتنێک تا ژیان نەگاتێ. هەر لەو دەمەدا حامید زەکی ئیستیقالەنامەی پێشکەش بە حکوومەت کرد، بەڵام بە تکای سەرەک وەزیران و بە بەڵێنی ئەوەی کە جارێکی دیکە کاری ئەوتۆی ڕوو نەدات، ئیستیقالەکەی کێشایەوە. مامۆستایەکی میسریمان دکتۆر مستەفا کامیل کە دەرسی قانوونی دەستووری پێ دەگوتین، قسەڕەوان و ئارداوێژ شیرینێک بوو تاکی نەبێت. لە یەکەم دەرسدا کە هاتە ژوورەکەمان، بە خۆشادمانی، بە خۆشامەدی لێکردین و پیرۆزبایی ژیانی نوێمان سەری قسەی کردەوە بۆ ئەوەی بە خۆمان بزانین کاتێک دەبینی مامۆستا چۆتە مادەی دەرسەوە و ماوەشی بڕیوە. بە درێژایی ساڵانی خوێندنم لای هەموو جار کە دەهاتە ژوورەکەمان لە ماوەی چەند دەقیقەیەکدا سەر لە بەری خوێندنەکەمانی کورت دەکردەوە تا دەیگەیاندینە سەرەتای دەرسی ئەو ڕۆژە. محازەرەیەکی گشتی دا لە بارەی، دور رئیس الدولە فی الدول الدیموقراتیە، سەرەک وەزیران ڕۆشنبیران و سیاسیان و پیاوماقوڵان و تەڵەبەیەکی زۆر هاتنە بیستنی. ژوور و دەر پڕ بوو لە خەڵقی دانیشتوو بە پێیانەوە بەڕاستی هۆش و دڵی ئەو هەزاران کەسەی وەها بۆ خۆی دزیەوە لە ماوەی سەعات و نیوێکدا دەرزیت هەڵدابایە گوێت لە ترپەی دەبوو. کە لە قسەکانی بۆوە هەموو خەڵقەکە بە چەپڵە ڕێزان بۆی هەڵستانە سەر پێ و سەرەک وەزیران پێشوازی لێ کرد، دواتر غەیری ئەویش موحازەرەیان دا بەڵام من نەچوومە بیستنیان. چونکە بەتەما نەبووم لە پاش شیرنایی قسەکانی دکتۆر مستەفا کامیل قسەی کەسی دیکە شیرین بێت. بەڵام گوتیان موحازەرەی دکتۆر جابر جاد عەبدولڕەحمانیش کە هاوڕێ و هاوخوێندن و هاوشەهادەی سۆربۆن بوو لەگەڵ دکتۆر مستەفا کامیل مامۆستای خۆشمان بوو تا ئەو موحازەرەیەش بەتام بوو. قوتابی حقوق دەبوو ساڵی شەش دینار بدەن بە سێ پشک. هەر جارەی دوو دینار. بەڵام کەسێکی بە جید دەرچووبایە بۆی هەبوو داوای عەفو بکات و پارەکە نەدات. ساڵی یەکەم پارەکەم دا بۆ ساڵی دووەم ئەو ئجور مەدرەسەیە بە پێی هەڵکشانی نرخی هەموو شت ئەویش بوو بە 15 دینار بەڵام من جید بووم پارەکەم نەدا هەروەها لە پۆلی سێیەم و چوارەمیش بەخشرام. لە ساڵی یەکەمی خوێندنمەوە مەجیدی حاجی کاک ئەمینی کۆیە کە لە ئەڵقەیەکی پێشووتردا باسی هاتووە هاتە ژوورەکەم. لە خانی حەمە تەیباغا و گوتی ئامادەی سەر لە بەری مەسرەفتم هەتا لە حقوق دەربچیت. زۆر سپاسم کرد و پێم گوت وەزعم باشە بەڵام دیسانەوە ناوناوە خزمەتێکی چەوری بە ملدا دەبڕیم. من مەجیدم زۆر خۆش دەویست ئەویش چ قسووری نەبوو بۆ من. لە ئاست باوکیشمدا ڕێزی تەقدیسی هەبوو. چاکەی ئەو بزر ناکرێت و حەیفە نەگوترێتەوە. لە پەنا پیاوەتییەوە دەبێ ئەوەش بڵێم کە هەڵکەوت و لە هەڵکەوت و پێویستدا منیش تای تەرازووی ئەو چاکەیەم لەنگەر بەست کردەوە. من لە شێخ حەسەنی حاجی سەیدگوڵیشەوە یارمەتیم بۆ دەهات هەتا جارێکیان وەهای بەسەر کردمەوە کە بایی پۆشتەبوونەوەی زستانێکی سەر لە بەری دەکردم لێشی زیاد بوو. باسی یەک ماڵی ئێمە و سندۆڵان و خاڵەکانم شتێک نییە دووبارە بکرێتەوە، ڕەنگە دووبارەش نەبێتەوە. ڕۆژانی حقوقم کۆی کردمەوە لەگەڵ مرۆی ئەوتۆدا کە ئەوسا بە دۆست حیساب بوو، دواتر باری دونیا و سیاسەت گۆڕا بەو جۆرەی لێکترازاین، من ڕێ بە خۆم نادەم ناوی ئەو تەرزە مرۆیە بهێنم، چونکە ئەگەر بشتوانم لایەنە باشەکانیان باس بکەم، ناشێ بکەومە ڕەخنەگرتن لێیان. لە هیچ ڕوویەکیشەوە بێدەنگ بوونم لەو مرۆیانە کە لەبەر ناخاتە نووسینەکانم بەرامبەر ئەو کەسانە و هیچ کەسێکی دیکەش لە منەوە دژایەتی شەخسی دەرنەکردووە، بەڵام جوداوازی بیروڕا ئەوانی دەخستە سەر دوژمنایەتیم. هاوپۆلە عەرەبەکانم تێیاندا هەبوو زمانزان و ئەدەبدۆست و شاعیر و لە موناقەشەدا بە زمانی ڕێزمانیمان قسە دەکرد، منیش پیادە نەبووم. ئیتر زۆر جاران لەگەڵم دەدوان تا ئەوەی وەها دەبوو لە داڕشتنی دێڕە شعرێک وە یا شەرحی ڕستەی سەختی کتێبی الوجیزی اصول الفقه پرسیان پێ دەکردم. هەر لە بیرمە یەکێکیان پەکی لەسەر وشەی قەبەس کەوتبوو کە دەنگی بە تێیدا وەستاو بێت بەڵام چاوگیش نەبێت، شعرەکەی وەها دانەڕشترابوو ئەو قەبەسە بە خۆیەوە بگرێت لە کە چاوگە. نەمتوانی یاریدەی بدەم، ئەو کوڕە ناوی عەبدولعەزیز و لە قەبیلەی عەقیل بوو، بەڵام جودایە لەو عەبدولعەزیز عوقەیلیەی کە لە دەمی شۆڕشی تەمموزدا کاربەدەستێکی سپا بوو، دواتر بووش بە وەزیری دیفاع. وەها دەبوو بەو نیوەڕۆش لە ماڵی برادەرێکی ماڵ لە بەغدا بانگهێشت دەکراین، لەمانە بە زۆری زەیدی ئەحمەدەفەندی و جەلال و بوڕهانی حامید بەگی جاف، یەک لەو جارانە جەلالی حامید بەگ گوتی، بۆ نیوەڕۆژەی سبەینێ جگە لە کاکە حەمە و دڵدار کێی دیکەش بانگێشتن بکەم، دەیزانی ئێمە ئەو سێ کەسە بەیەکەوە دووراوین. ڕەنگە لە نووسینی دیکەمدا باسم کردبێت، بەڵام ئێرە لەبارە بۆ گێڕانەوەی باسی چەند و چۆنی دڵدار و من و دۆڵمەی مێژوویی. وەها ڕێکەوت چەند جاری زەید من و دڵداری دەبردەوە بۆ فراڤین لە ماڵیان، نۆرەی ئەو ڕۆژە لە لیستەی هەفتانەیان بەر دۆڵمە دەکەوت. زەید و جەلالی حامید بەگ چوون بۆ قاهیرە کە لەوێ حقوق تەواو بکەن. دوای دوو ساڵ زەید هاتەوە و من و دڵداری بردەوە بۆ نانی نیوەڕۆ، لە نزیک ماڵیان بە بیری دەهاتەوە و گوتی، ناکا دیسان ڕۆژی دۆڵمە بێت. ئەشەدوبیلا ڕۆژی دۆڵمە بوو، بەڵام یەک پێکەنین دایگرتین لە هەموو خواردنێک خۆشتر بوو. لەگەڵ دڵدار کە بەرەو شوێنی خۆمان گەڕاینەوە، چەند بەیتێکمان لە مەسەلەی دۆڵمە ڕێکخست، ئەم چەند دێڕەیانم لە بیر ماوە. دەعوەتی عالی شانێ، شیعاری خانەدانێ، لە پاش ناو و نیشانێ، برا هەی دۆڵمە دۆڵمە، دۆڵمە نەبوو سندان بوو، هەمووی هەر باینجان بوو. بەراستی هەر ئەوەندەیم لە بیر ماوە، بەڵام شەرمم نەکردبایە لەوانە بوو چەند دێڕێکی دیکەی بەسەرەوە بنێم. بە خەیاڵی شیعر بۆ شتێک دەچمەوە. دوو مانگ دەبوو هاتبوومە بەغدا، جارێ محەمەد کاکەخان نەبووبووە هاونشیمەنی ژوورەکەم، تەنها بووم، دیوانی نالیم لابوو، لە سۆزێکی غەریبی و نهێنییەکی ناخی دڵەوە ئاگربارانەکەی قوربانی تۆزی ڕێگەتمم بەسەر خۆمدا باراند، های برا ئەو جەهەننەمە چی بوو لەو شەوەدا پێی سووتام؟ شیوەنێکم کرد بە قسە ناگوترێتەوە. هەرچی کە سەرێ لە دڵدا کەڵەکەی کردبوو بە فرمێسک هەڵمڕشت. دەمێک بوو نەگریابووم. پێویستیشم پێی هەبوو. ئەو شەوە جۆگەلەی فرمێسکانم چۆڕ بڕ کرد، وشکاییم هێنا هەتا جارێکی دیکەش دەزێتەوە خوا کەریمە. سەدای کاروانی فیرقەت دێ، دەڵێن سەرقافڵەچی یارە. زڕەی پێشینگی میحنەت دێ، دەڵێن کالایی غەمبارە. ئەمان سەرقافڵەچی، کاروان دەخیل، سا چەرخەچی لەشکر. جڵەو هەڵکێشە ڕەحمێکە، کە جارێکە و هەر ئەم جارە. تۆش قەبرت پڕ نوور بێ مستەفا بەگی کوردی. هەڵوەستی خەڵقی جادە و بازاڕ هەمە چەشنە بوو، نەک یەک جۆر، باشترین ئاوێنەی دەردانی ئەو هەڵوەستە دیتنی عەسکەرەکانی سپای ئینگلیز بوو. ئەوەی پەرۆشی لە شکستەکەدا خواردبوو بە چاوی ڕقەوە سەیری دەکردن و لە دوورەوە تفی بۆ هەڵدەهاویشتن. زۆریش لەمانە پیاوی تەمەن کامڵ بوون، بەشی هەرە زۆری ئەهلی بازاڕ و کاسبکار، کە هیچ یەکێکیان نە بە تاک نە بە کۆمەڵ دەستیان لە هەراکە نەبوو، بە هیچ کڵۆجێک پرسیان پێ نەکرابوو، تەنانەت دەشیانزانی ڕەشید عالی خۆیشی لە گەلێک سەروبەری شۆڕشەکە بێ دەسەڵات بوو. ئا ئەمانە بە تێکڕایی هەستێکی ناڕەحەتیان دەکرد لە دیتنی بێگانە، بەڵام ئەو هەستە پارسەنگ دەدراوە بەو سەرف و سوونەی کە عەسکەرەکان دەیانکرد. بازاڕی هەموو کاڵایەک گەرم داهات. ئەو شتە فۆلکلۆریانەی کە کڕیاری نەبوو عەسکەرەکان دەیانکڕی نرخی زیادیان پێدەدا. لە ساڵی 1942 ژمارەی نەفەرەکانی سپای ئینگلیز لە عێراق بە soldier و levyیەوە ئەوەندە زۆر بوو وەهای لێهات لە سەدی نەوەدی دانیشتوانی ناو سینەما ئەوان بوون. ئەوەندەش نیزامی بوون دەنگ و هەرایان پەیدا نەکرد. بەغدایی ناچار بوون بۆ کڕینی ticket وەک soldier ەکان ڕیز ببەستن، بەڵام لە فیلمی عەرەبی و هیندی کە soldier ەکان ڕوویان تێنەدەکردن کۆنە بەزمی پاڵ پەستۆ و جلکدڕان بەردەوام بوو. وەک بزانم بەرپرسی ئینگلیزەکان جگە لە رەچاوکردنی رێکوپێکی کە بێ ئەو شەڕ نابردرێتەوە، زۆریشیان مەبەست بوو حکوومەتی عەبدولیلاه لە پێناو بەدڕەفتاری عەسکەرەکانیان ناوزڕاو نەبێت، چونکا دەیانزانی خەڵق خۆشیان ناوێ. لەو تێبینیانەی سەرنجی ڕاکێشام ئەوە بوو کە دەورانێک عەسکەری ئەمریکاییش پەیدا بوون چەندێکی عەسکەری ئەمریکایی لەگەڵ عەسکەرێکی هیندی و سیخ بە شەڕ هاتبایە عەسکەری ئینگلیز بایی خۆ لە سەر گۆڕینەوەی لای هیندی و سیغەکە دەبوو. عەسکەری ئەمریکایی دڕ بوون. کە هاتنە کوچە و جادە و بازاڕ ڕێکوپێکی و بێ هەرایی پێشووتریان شێواند. بێگومان ئینگلیزەکان لە قوڵایی دڵدا حەزیان بەو لەخۆباییبوونەی ئەمریکا نەدەکرد. لە وڵاتی خۆشیاندا دەیاندیت چە چۆناوچۆنی سەربازێکی ئەمریکا بە دۆلاری زۆرەوە دۆستەکەی و دەزگیرانەکەی لێ دادەگرێت. لە بەراوردکردندا چەندێکی پرسم کردبێت لەو کەسانەی کە بۆ دەغڵ کڕین چوونە کوردستانی ئێران هەر ئەو وەرامەم وەرگرتۆتەوە کە ساڵداتی ڕووسەکان پڕکێشی و دەستدرێژیان لە کەس نەکردووە. تەنانەت ئەگەر بۆ جگەرەیەک مردبانایە چاویان نەدەبڕیە تووتن و پەڕەسیغاری کەس، بەڵام یەکێکی لە خۆوە جگەرەی پێشکەش کردبێتن دەستی کەرەمیان ڕەت نەکردۆتەوە. لەمەوە دەردەکەوێت ڕێکوپێکی و بێ زەڕی سۆجەری ئینگلیز و ساڵداتی ڕووسی شیوعی یەک ئاوە لە دوو سەرچاوەی جوداوە هەڵقوڵیوە. پەندێکی عەرەب هەیە دەڵێ، خذ الحکمە لا یضرک من ای وعاء خرجت. لەو ساڵانەدا کە سپای ئینگلیز لە وڵاتدا بەرهەست و بەرچاو بوو، بەرپرسەکانی سپای عێراقی خۆمان زۆر ژیرانە نەیاندەهێشت زابت و سەربازی عێراقی بکەونە بارێکەوە ڕووبەڕووی ئینگلیزەکان ببن. ئەم ڕاستییەش لە خۆوە دیار بوو نەک بە جاڕدان و ئاشکراکردن. بێگومان زابتێکی عێراقی بیدیتایە عەسکەری ئینگلیز لە ئوتێلێکی بەغدادا ویسکی هەڵدەقۆڕێنێ و ئارتیستیش بۆی دەشلێتەوە، خۆی بۆ نەدەگیرا. لەوانە بوو دەستێک بوەشێنێت، زابتێکی ئینگلیز هەمان شتی بە زابتی ئەمریکاییەوە دیت، بەڵام ئینگلیزەکە هەم خۆیشی پێ دەگیرا هەم ئەمەریکاش بە حەرب نەهاتبووە بەریتانیا. جگە لەوە کە سەرکەوتنی بەریتانیا لە جەنگ بەند بوو بە ئەمریکاوە، ئەم تێبینیانەی ئێستا دەیانکەم ئەوساش بیرم لێ دەکردنەوە، ئیتر دەبنە بەشێک لە لایەنی مەعنەوی گەشتی ژیانم. ڕۆژگاری چلەکان بە تایبەتی لە دەمی جەنگدا ئەوە نەبوو کوردایەتی بە دەنگ و سەدای تێدا بکرێت. نەورۆز بە ماتی لە ماڵی یەکێک لە ناسیاوان ئاهەنگێکی کورتیلەی بۆ دەگێڕدرا، سروودی، ئەی ڕەقیبی دڵدار خۆم گوێم لێ بوو لەلایەن حوسێن بەرزنجییەوە بەو دەنگی ئاسمانی خۆیەوە لە کۆمەڵگەی وەها بچووکدا شەپۆلی دەدایەوە، وەک لە بیرمە پاش ڕاپەڕینەکەی کە ناوی وەثبەی لێنرا و پەردەی ترس و لەرزی کۆن لە خۆنیشاندان تا ڕادەیەک لە نێواندا هەڵستا، حکوومەتیش نەختێکی لەسڵی خۆی کەم کردەوە. ئینجا کوردی بەغدا توانی بە ئاشکرا شادی نەورۆز بگێڕێت، بەڵام بەداخەوە خوێنگەرمی دەمی موزاهەرە دەگوێزرایەوە بۆ ناو ئاهەنگەکەی نەورۆز تا ئەوەی وەها دەبوو بانگێشتنی هێندێ کەس دەکرا کەچی لە ئاهەنگەکەدا بە گوتار پاتە و پات ناویان دەزڕاندن. ئەوانیش بە تووڕەیی دەڕۆیشتن. لە دواڕۆژدا ڕقی خۆیان بە خەڵقی سەر بە نەورۆزدا دەڕشت. ئێمە ئەوەندە ناحەزمان هەبوو پێویست بەوە پێویست بەوە نەهێڵێت بە بیتاقە خەڵق بانگێشت بکەین هەتا بە سەرشکێن کردنیان وەریان بگێڕینە سەر دوژمنایەتیمان وە یا پتریان لە خۆمان هان بدەین. پشکێکی بێڕەزای لەوەی پێی دەگوترا بزوتنەوەی نیشتیمانی بە تێکڕایی بریتی بوو لە پەڕگیری و بەرزکردنەوەی دروشمی خەیاڵی. ئینجا هەر کە پشووی حەسانەوەکەیشی دەدا بەر دەبووە گیانی خۆی بە شەڕی ناوەکی و یەکدی بڕاندنەوە. ئەم دەردە کوشندەیە تا ئێستا لە هەموو جیهانی سێیەمدا بەردەوامە و جێگەی شانازی پێوەکردنیشە. لە سەرەتای خوێندنی حقوقمدا ژمارەی قوتابی کورد لە خوێندنی بەرز لێشاوکەی نەبوو. کە لە هەولێر بە هەمووی پێنج کەس لە ساڵی یەکەمدا بە قوتابی حقوق وەرگیران، دیارە هەموو قوتابی کورد لەو ساڵەی یەکەمی حقوقدا نەدەگەیشتە 20 کەس. ڕەنگە پازدەشی تەواو نەدەکرد. لە دار المعلمین العالیە تەنها کۆییەک کە من بە بیرمدا بێتەوە لە ساڵی پێشتردا وەرگیرابێت محەمەد حەوێز بوو. لەو دەمانەدا دار المعلمین بە بەشی داخلیەوە و وەزیفەی مسۆگەری دوای لێدەرچوونیەوە چاوی تێدەبڕدرا، بەڵام مەرجی وەرگیران تێیدا قوڕس بوون. بە نمونە دەڵێم ساڵەهاش دواتر بەشی داخلی قەڵاتێکی قایم بوو هەموو کەس نەیدەگەیشتێ تا ئەوەی کە ئەمجەدی ئامۆزام بە بەهانەی نمرەی کەم لە بەشی داخلی بێ مراد کرا دوای نەختێک ئیعلانێک هەڵواسرا دەیگوت کەسێکی باوکی دە ساڵ موعەلیمایەتی کردبێت و. حەفت ئەولادی هەبێت، ئەو کەسە بە نمرەی کەمیش لە داخلی وەردەگیرێت. تومەز یەکێکی بە پشتیوان ئەو قیلە شەرعەیان بۆ دۆزیبۆوە، خواوڕاستان ئەمجەدیش ئەو مەرجانەی تێدا بەدی دەکرا، ئیتر بە خۆی و مەرجەکانی لێیان چووە پێش، چاریان نەبوو زۆر نا بە دڵی وەریان گرت. قسەی خۆمان بێت ئەویش وردە فێڵێکی لێ کردبوون، بەڵام نەیان دەتوانی لێی بەسەر بگرنەوە، منیش بە تەمانیم دوای دەیان ساڵ لێی هەڵڵا بدەم. ئەم ڕۆژهەڵاتەی خۆمان وەها فڕچکی بە فڕوفێڵ گرتووە، باوەڕ دەکەم بەتەما بێت لە پاش مردنیش بە بەرتیل بچێتە بەهەشت. ئاخر ئەی سەرپەرشتانی دارالمعلمین چ ڕەوای حەقە خڕ دەرگە لە ڕووی کائینات دابخەن یەک کەلێنی بدەنێ بایی تێخزانی یەک نەفەر بکات، ئەمجەدی ئامۆزام ئەو سندانەی لە جێی قوڵزەڵ قۆرتی ئەوان دانا دەستی خۆش. وەک بزانم لەو ساڵەدا 1941 تەنها شەفیق سابیر کە پێکەوە ئیمتیحانی خاریجیمان دا لە کۆییان بوو بە قوتابی دار المعلمین العالیە، ساڵە و ساڵ ژمارەی قوتابی کۆلیجەکان لە کورد و غەیرە کورد زیادی کرد بە تایبەتی لە پاش جەنگ. ئەوسا جارێ زانکۆ پەیدا نەببوو لە عێراق، بە دەگمەن قوتابی کۆلیجەکان سەردانی یەکتریان دەکرد تاکوو تەرایەک نەبێت یەکتریشیان نەدەناسین. لەو قوتابیانەی بەیەکەوە لە حقوق وەرگیراین دواتر کە بووم بە نائیب چواریان لەگەڵ مندا نائیب بوون، حەسەن المەتیڕی، محەمەد مشەحن الحەردان، شاکر ماهر، کەریم کنە، مشەحن الحەردان و چەند کەسێکی دیکەش لە قوتابی حقوقی ئەو سەردەمە بوون بە وەزیر. لەمانە، مەحمود بابان، عەبدولستار عەلی حوسێن، موسلیح نەقشبەندی، محەمەد مشحین الحەردان، محەمەد مشحین و مەحمود بابان بەر لە شۆرشی تەمووز بوون بە وەزیر. بەهۆی ئەوەی کە شۆرشی تەمووز بە بەشداری کردنی سپا بەرپا بوو، ژمارەی زابتەکان لە نێوان وەزیراندا زۆری زیاد کرد هەتا حەڤدەی تەمووزی 1968 کە حیزبی بەعس بۆ دووەم جار هاتەوە دەسەڵات، ئیتر بارەکە گۆرا بەلای مەدەنیاندا. بێمەوە سەر باسی مامۆستاکانمان. ڕاستەکەی مامۆستا میسرییەکان ڕووکراوەتر بوون لەگەڵماندا. ئەوانی خۆمان ڕەهایی و گەشایی میسرییەکانیان پێوە دیار نەبوو. تەجرەبەیەکی مەیلەوسوێری خۆم ناڵێم تاڵ دەگێڕمەوە. مەرحوم دکتۆر عەبدولمەجید عەباس عێراقی بوو دەرسی قانوونێکی پێ دەگوتین نەختێک لە خۆ ڕازی بوو کەمیش وەها دەبوو زەردەخەنەی بێتێ. ڕۆژێک قوتابییەکیانی بە تاقیکردنەوە منی هەڵستاند و پرسیارێکی لێ کردم. منیش بە شایەدی برادەرانم وەڵامێکی زۆر ڕێکوپێکم دایەوە. وەهاشم بە ڕەوانی و بێ هەڵەی زمانی و بێ گرفت بۆ هات پێموابوو ئافەرینم لێ دەکات، نەختێک لە پشت چاویلکەکەیەوە بە مۆڕی سەیری دیمەنێکی مەوهومی کرد، ئینجا پێمی گوت، یظهر انک دارخ ولکن ما فاهم. باش بوو دنیا بەهاری لێ گەرم داهاتبوو وڵامەکەی بۆم بوو بە سەتڵە ئاوێکی سارد، منیش گوتم، هذا مبلغ علمی. ئەمجا ڕووی لە پۆلەکە کرد داخوا کێ دەتوانێ وڵام بداتەوە، یەک دوانێکی کەمتەرخەم کە چەق و پەقێکیان گوت بایی فلسێک بوو، گوتی با من پێتان بڵێم مەسەلە چیە. ئەشهەدو باللە هەر ئەوەی گوت کە من گوتبووم، بەڵام ڕەنگە هی من شیرینتر حساب بکرێت چونکا لە دەمی قوتابیەوە دەرچووە. متومۆروی قوتابی هێندە لولوی مامۆستا بایەخی پێدەدرێت، لەم ڕۆژگاری مانگی چوارەمی ساڵی 1987 یش هەمان وێنەی نالەبار و ناڕێکی هەڵوەستە نائارامەکەی ئەو ڕۆژەی من لە نێوان قوتابی و مامۆستا و لا خزم خزمێنەی نێوان ڕۆشنبیران بە تێکڕایی بە شێوەیەکی دڕتر خۆ دەنوێنێت. هەتا کۆمەڵایەتی بە هات و بات تر بێت دەردە دەروونییەکانی ئاشکراتر دەبن. کە بەهار پیر دەبوو چاوە چاوی مژدەیەک دەبووین بۆ ئەو سامان خۆش بوو. تەماتە و ئارو و خەیار پەیدا دەبوون و تامەزرۆیی زەڵاتەمان دادەمران. لەو ڕۆژانەی چلەکاندا کژی تەماتە و خەیار کە بەسەر دەچوو ئەسبابی داکردن و لە دەرەوە هێنان وەیا لە زستاندا ڕواندنیان پەیدا نەببوو. هەر میوەیەک و شیناوردێک کژی بەسەر چووبایە دەست نەدەکەوت. قوتابی ئەو سەردەمەش خەریکبوونێکی ئەوەندە گرنگی نەبوو تەماتەی لە بیر بباتەوە. لەو یاریانەی پێوەیان دەخافڵاین تاوڵە و شەترەنجەکەی چایخانەکەی خەلیل ئیبراهیم بوو، لە موناسەبەدا دەڵێم دڵدار بە زۆری شەترەنجی دەدۆڕان. چەندێکی بشی دۆڕاندبایە یەکسەر دەچوو لێی دەنووست. تەنانەت جارێکیان لە ماڵی زەید دوای نیوەڕۆژ دڵدار بە عادەتی خۆی شەترەنجەکەی دۆڕاند، بێ ئەوەی هەست بە خۆی بکات، بێوەخران لەسەر تەنیشت لێی درێژ بوو، تومەز لەو شوێنە نێن نەبوو تێی بخزێ. کاکە حەمە هەرگیز ئینجێک پێش نەدەکەوت، لە هەر یارییەکی بکردبایە کاک حوسێن کاکی کاکە حەمە دەیگوت حەمە چەندی دەیزانێ هەر هەندە لێی زیاد ناکا. هەندێ جار لەنەکاو بەسەر ڕەشید عارفماندا دەدا بە تایبەتی بە شەو، ئەویش هەموو جاران خزمەتێکی باشی دەکردین. حاڵوباری باش بوو، حەزیشی دەکرد لە ناو قوتابیان ناوی بە چاکە بێت، بە کوردایەتیشەوە خەریک بوو. ساڵی یەکەمم بوو، گەیشتبووینە سەرەتای زستان، عەمید مونیر قازی بە دوایدا هەناردم، گوتی لە وەزارەتی مەعاریفەوە بڕیار دەرچووە ئەگەر حەز بکەیت بە بەعسە بچیت بۆ میسر لە کشتوکاڵ خوێندن تەواو بکەیت، تومەز رەنگە دەرەجەی دەرچوونم لە سانەوی لە قوتابییەکانی دیکەی هەولێر بەرزتر بووبێت. ئێمە لە سەرەتای 1942 دا بووین، لەشکری ئەڵمانیا هەڕەشەی لە میسر کرد، کەس حاڵی نەبوو ئەنجام چی دەبێت. لەوانە بوو بچم و ڕێی گەڕانەوەم ببەسترێت، ئەگەر دوای شەڕی عەلەمێن بوایە کە لەشکری ئەڵمانیا کشایەوە بەرەو لیبیا، دەشیا پێشنیازەکە هەڵبگرمەوە و بچم. بێ دوودڵی و بێ پەرۆش خواردن عوزری نەچوونم هێنایەوە، بە نامە خەبەری باوکمم دا، ئەویش ئیعتیرازی نەبوو، وەک کە لە هیچە بڕیارێکی سەر بە چارەنووسی خۆم گرفتی نەدەهێنایە پێش. کە گەیشتنە پشووی هاوینە لەسەر دەرچوونی ئاکامی ئیمتیحان ڕانەوەستام دەشمزانی باش دەردەچم، برادەریشم ڕاسپارد زوو خەبەرم بداتێ، بۆ خۆم خێرا چوومەوە کۆیە. لە کەرکووک هەر ئەوەندە بەند بووم چوومە خزمەت سەیدی خانەقا تەنانەت نیوەڕۆژەشم نەخوارد، تەپ و تۆزی ڕێگەیەوسا بەو شڕە تڕومبێلانەی گۆڕانیان لە حەڕب دا وەزەحمەت کەوتبوو، ئەگەر بەرەو ماڵ بووم دەتگوت کلی چاوە حەسانەوەی پێوە بوو. دیمەنی وڵات تەنانەت ناوماڵ و کوچە و بازاڕیش جوانتر و ئێسکسووکتر خۆی دەنواند. پاش دوورکەوتنەوەیەکی چەند مانگی لە کەرکووکەوە، حیسامەدین تەیب کە نازناوی شەعبی وەرگرتبوو لەگەڵم بوو، هەر کە گەیشتینە سەری سمایل بەگیان و سەر لە بەری وڵاتی کۆیە و بەشێکی قەڵا سێوکە و چەشمەندازی هەتا شاخەکانی پشدەر و قەندیل و هەڵگورد و هەرێمی ڕەواندز بە کەوانە بۆ لای سەفین و پیرمەم و ئەو مەحاڵانەمان لێ دەرکەوت، حسامەدین دەماری شەعبایەتیەکەی گشت بوو بە دەنگی ناسازیەوە تێی هەڵکرد. بە سەر و دەستەکان و هەموو لەشیشیەوە کەوتە جەزبە. بە ڕجا و تکاش بێدەنگ نەدەبوو. حسامەدین لە بەرەو کۆتایی ساڵی 1986 کۆچی دوایی کرد، هەتا بڵێی لە کوردایەتی و پێوەندی برادەری دڵسۆز بوو. لە دایک ڕا برای سابیر ئیسماعیلی مەشهوور بە باش کاتب بوو کە بەر لە چەند ساڵێک ئۆتۆمبیل لێیدا و لە هیچ تێچوو. سابیر لە نزیکەوە دۆستم بوو، ساڵی ڕابردوو کە لە کەرکووک ئیمتیحانی بەکالۆریامان دەدا، سابیر کاتبی دادگا بوو لەوێ. ئاغڵەب نیوەڕۆژەمان لە ماڵی ئەو دەخوارد، ئەوسا حیسامەدینیش هەر لەوێ بوو، ئەم ساڵەش کە دەگەڕاینەوە بۆ کۆیە هەروەها، مەرگ و ژین میسلی سێبەر و تاوە، ئەوی باقی بمێنێ هەر ناوە. بەینۆلکێکی مامناوەنجیم بە حەسانەوە ڕابوارد لە کۆیە، ڕۆژێ لە نادی مەئمووران لەگەڵ ڕۆشنبیرانی ئەو ڕۆژگارە و تەڵەبەیەکی لە بەغداوە دەهاتنەوە ڕاماندەبوارد، ئێوارانیش و شەوانیش جۆرە مەشغەڵەتێکی خۆشگەڵە دەبوو هەتا دەمی نووستن بمان خافڵێنێ. دوای ئەو ماوەیە کەوتمەوە سەرباری چاوەدێریکردنی خەلە و خەرمانی پێپازۆک. دەشتم لێ خۆش هاتبوو، ئەو خەڵقەش لەو وڵاتی شێوە چۆڵستانەدا پاش ئەوەی لە سڵەمینەوەوە دەکەوتە ئاشنایی لەگەڵ یەکێکی وەکوو مندا ئۆگرگرتووی یەکدی دەبووین. چەند دەمڕووتێکی قوتەقوتکەری سەرانگوێلکەکانی لێ دەرچێت، ئەوانی دیکە تێکڕایان پیاو و ژنی ئەوتۆ بوون پشتیان پێ ببەستێت. چەندێکی لەگەڵیان دانیشتبێتم و وەڕەسیم هەست نەکردووە. بەڵێ. بابەتی وتوێژیان سادەیە و بە زۆری لەگەڵ حیکایەتی ڕووداوی ڕۆژانە و هەڵکەوتی گوزەران و وردە هەواڵی دێی دراوسێ و ئەو جۆرە مەشغەڵەتانەیە. بەڵام بە کەمێک خۆڕاهێنان و ئەوان ڕاهێنان، دەشێ وتوێژ لەسەر بارێکی مامناوەنجی مەسڵەتی بکات کە من و تۆشی لێ ڕازی بین و ئەوانیشی پێوە تەنگ نەیەن. گوێهەڵخستن بۆ باسی کاروباری جووت و سەپانی و شوانی و وڵاخ بەخێوکردن و وردە خەفەتی قەرز و سەلەم و دەردی دەغڵ و مەڕوماڵات نەخشەیەکی فرە ڕەنگی ترس و هێوای کۆمەڵگەی فەلاحی کوردەواری دەهێنێتەوە بەر چاوی بیسەری خوێندەوارەوە کە گەر خۆی لێ بە سەهوو نەبات لە ئازاریشیان دەگات و هێواکانیشیان بەدی دەکات. لە تەجرەبەی خۆمەوە دەزانم مومکینە یەکێکی وەکو من کە لە نەرم و نۆڵی و ناز و نەزاکەتی شارستانی ڕۆنەچووە بە زوویی لە زمانی ئەو خەڵقەی لادێ ڕابێت و بە بەشێک لە زمانەکەی خۆی ڕابهێنێت. ڕۆژ بە ڕۆژیش ئەو لێ تێگەیشتنە زیاد بکات ئەگەر بە تیژی هەستی دینداریان بریندار نەکرێت و نەرێتیان نەشێوێندرێت زۆر نابات سڵی و دوودڵی و زمانگرتن لە بەیندا هەڵدەستێت. ڕاستیەکەشی چەرخ و دۆڵابی فەلەک لەسەرەوە نەوەستاوە لادێیی لە ماوەی دوو مانگدا هەم ببێتە هاوشانی ئەفلاتون لە فەلسەفەدا هەم ڕۆستەمی زاڵی لێ دەربچێت بۆ ئازایی. لەو ساڵانەی سەرەتاکانی 1940 کە خۆم هەوەڵجار بە فەلاحەکانی بەرەبابی خۆمانم گوت، ڕۆژەک دێت ئەو ئەرز و ئاوە دەبێتە هی ئەوان، چاو و زاریان وێکڕا داپچڕان و ئەستەغفیروڵڵایان بە گەرمی و بە دڵ دەکێشا. پێم گوتن، تا ئەو ڕۆژە با ئێمە لەگەڵ یەکتردا مەرد بین. ئێستا دەڵێم بۆ من هیچ هونەر نەبوو غەدریان لێ نەکەم و یان یاریدەدەریان بم و لە تەنگ و چەڵەمەیان ڕزگار بکەم، بەڵام بۆ ئەوان گەلێک پیاوەتی بوو لەگەڵم ڕاست بن و بە دڵ حەز بە چاکەم بکەن و لە پێویستدا بێ مزە بۆم ماندوو بن. کە لە بەرەو کۆتایی چلەکاندا ناچار بووم شەو بە پارێز بم و وێشکچیم هەبێت، کوڕە گەورەی مامم ئەوڕەحمان و مام تۆفیقی کوێخا سمایلی پێپازۆکم بە مەحرەم و ئەمیندار دانا لای خۆم. سەری خوێنەر نەیەشێنم، ڕابواردنی لادێم بە هەموو تەپ و تۆز و گەرما و مێشیەوە بە دەوری خەرمان و لەسەر خەنجەر و دیار شەنەبا یاخود لەسەر جەنجەڕ و دیار شەنەبا هەتا دەگاتە چایە و ماست و دۆی بە تەڕەپیازی پەرێز زۆر پێ خۆش بوو. ڕەنگە هەر ئەو یەکەم هاوینەی دوای پۆلی یەکەمی حقوقم بوو کە چوومە پێپازۆک 51 شەوی لەسەر یەکی لێ مامەوە. چەند بە سۆزەوە یادی ئەو ڕۆژانە دەکەمەوە کە لە ماڵی حەسەنی مام فەتاح دوای نیوەڕۆژە دەکەوتمە سەرباری حەسانەوە، دوو کچە گچکەڵانەکەی، خەجەی هەشت ساڵی و ئایشەی پێنج ساڵی، بە نۆرە باوەشێنیان دەکردم، مێشیان لێ دوور دەخستمەوە و فێنکاییان لێ دادەهێنام هەتا تێر خەو دەبووم و شەکەتیم بەسەر دەچوو. خەجە بە شکڵ ئەسمەریەکەی چووبووە لای زێنەبی دایکی. ئایشە و عەوڵای کاکیان سوورکاڵی باوکیان پێوە دیار بوو. ئاخۆ ئەو ڕووسوورانە ئێستا لە کوێ بن؟ عەبدەی مام فەتاح کە ئەو خاوەن ماڵ بوو بەڵام جارێ ڕاست و چەپی خۆی نەناسیبوو، تاقانە کوڕی مامم فەتاح بوو. بە هەتیوی گەورە بوو بەڵام حەسەن کە ئامۆزای بوو بە بەرژەوەندیەکی بابم ڕەچاوی دەکرد بوو بە زاوای و لەسەر ماڵەکەی دانیشت. ڕاستیەکەی ئەو کەسانە بۆ من لە جێی خزم بوون و چەندی بڵێم کەمە لە بارەی ئەمەکداریانەوە. لەگەڵ مەلا عارف و کوێخا محەمەددا بە زۆری یەکدیمان دەدیت، مەلا عارف خزمی کوێخا بوو لە شەریعەت بە خەبەر بوو، زۆر جاران باوکم خەڵکی بۆ لای ئەو دەنارد مەسەلەی شەرعیان بۆ هەڵبڕێت. لەوەی پێی دەگوترێ دەشتی کۆیە، مەلا عارف لە پێشەوە حیساب دەکرا، ناوناوە ئەگەر سەرقاڵی و کێشەی خەرمان دەرفەتی دابایە، لە دیوەخانەکەی کوێخا محەمەد مەجلیسمان دەبەست و نیوەڕۆژشمان لەوێ بەڕێ دەکرد. هەندێ جاریش لە مەغریبەوە دەهاتنە لام تا شەو ڕادەشکا بەیەکەوە دەخافڵاین. خەڵقەکە تێکڕا بەڕۆژ لە تەقڵ و شەقڵی دەغڵ و دان و شیناورد بوون، شەوان بە دەورەمەوە ئەوانەی زۆر ماندوو نەببوون تا دەمی نوستن دەمانەوە. خۆشکەرەوەی مەجلیس چایە و جغارە بوو، ئەگەر مێوان نەبایە خەڵکی دێ نەدەهاتن، هەتا لە نانی ئێوارە دەبوومەوە نەکا تەکلیفیان بکێشم. هەرگیز لە بیر ناکەم ئەو جارەی کە بۆ یەکەم جار نەختێکم پارە لە بەرهەمی فەلاحەتی و مەڕ بۆ باوکم بردەوە کۆیە، ئەو پارەیە هەر بایی مەسرەفی مانگ و نیوێکی ئەوسای ماڵی ئێمەی دەکرد، بەڵام لە تای تەرازووی حسابی خۆمدا گەلێک سەنگینتر خۆی دەنواند، سەرڕای ئەوەی کە بەرهەمێک بوو لەو دەمەدا کەس بە تەمای نەبوو. ڕاگەیشتنی خاوەن بەرژەوەند بەسەر بەرژەوەندا بە تایبەتی لە کاری مەڕداری و فەلاحەتی بێ پەرژین و بێ حسابدا هێندەی تەقلە لێدان باری گوزەران دەگۆڕێت. ئەگەر لە یەک ساڵدا دوو سێ جاران دەرفەتی ئەوتۆی حساب بە دەر وەربگیرێت گوزەرانی سێیەکی ساڵ و پتریش مسۆگەر دەکات. دەڵێن ڕزق لە لای خوایە. دەشتەکیش پتر بەو پەندەوە ئۆگرن. ئینجا ئەگەر چەند جاران لە ڕێکەوتی ئەوتۆییدا خەرجی هاتە باغەڵی مرۆی موحتاجەوە پەندەکە بە چاکی جێگەی خۆی دەکاتەوە. فەلاحەتیش پتر لە بەقاڵی و بەزازی و کەسبی ناوشار ڕزقی نابەرچاوی تێدایە. لە کاوکۆت و پەرێز و دانەوێڵە و مەڕ و ئاژەڵ و قەرسیل و بەرکوت و شتی ئەوتۆیی. فەلاح هەر وەک لەگەڵ زەویەکەی دەبێتە برادەر، هەروەهاش هەستێکی بەهێزی خۆیەتی بە مەڕ و ئاژەڵ و وڵاغەکانیەوە پەیدا دەکات. گەلێ جار کە ملی هێسترەکەی لە بن نیر یان جەنجەڕ دەدرێت، برینی گەورەی تێدەکەوێت تا نزیکی گریان بۆی پەرۆش دەبێت، بە تایبەتی لەو دەمەدا کە ناچارە ئەو ملە دڕاوە بخاتەوە بن نیر و جەنجەڕ. بەڵام ناوە ناوەش لەبەر زێدە ماندووبوون و لە هاڕاو چوونی خۆی بێ ڕەحمی لەگەڵ ئاژەڵەکەی و وڵاغەکەی دەکا کە بە کەیفی ئەو وە یا بە پێی بەرژەوەندی ئیش مل نانێت. خەرمان تەنک ببوون کە کژی چنارۆک داهات هەر ساڵە بەر لەوەی ترێ بە چاکی خۆش ببێت ماڵ دەگوێزینەوە یاخود ماڵمان دەگوێزتەوە بۆ چنارۆک. باوکم و دایکم بە دڵ چنارۆکیان خۆش دەویست ڕاستیەکەشی ئەگەر بە ئیرویی و تێر و پڕی تێدا بژی جێگەیەکی خۆشە بە تایبەتی لە لایەن چەشمەندازەوە. ئێمە کە هەمیشە بە جیرانەتی میوەی زۆر و بێ حیساب بەسەرمان دەبرد، هەستمان بە بایەخی میوەکە نەدەکرد، بەڵام ئەو مێوانەی لامان دادەبەزی و میوەی نایابی هەمەڕەنگی بۆ دادەنرا و سەماوەریشی بۆ تێدەهاوێژرا، دەیگوت کە ئەم میوەیە هەبێ چایە چ لێ بکەم. کە هاتمە بەغدا بۆ خوێندن، ئەوجار زانیم میوە کڕین بە کیلۆ و نیو کیلۆ لە تەک تلیانە و بێ تەرازووی قەڵا پەرچن لە میوەی ڕەنگاوڕەنگ چ دەهێنێت. من لە سەردەمی باوکمدا کەمتر خەریکی درەخت و شیناور دەبووم، بە زۆری لە چەشمەندازی دڵگیر دەگەڕام، چەندێکی دەرفەت هەبایە بەرەو سەرووی شاخ هەڵدەکشام نەک بۆ باغەکان لێژ دەبوومەوە. حەزیشم دەکرد ناوناوە سەردانێکی کۆیە بکەم. لەو ساڵی 1942 دا زگێشە کۆنەکەی باوکم زیادی کردبوو. تەنها لە ڕاکشاندا ئێشەکە ڕادەوەستا، دەرسی فەقێیان کەم ببۆوە. نۆرەیان بۆ دەکرد. ساڵی 1942 چەند ڕۆژێک چوونەوەمان بۆ کۆیە پێش خست هەتا نەکەوینە ڕەمەزان. بۆ من یەکەم جار بوو ڕەمەزان خۆ لە کژی چنارۆک بخشێنێت. ئەڵقەی نۆیەم. وەک لە بیرمە هاوینی ساڵی 1942 جەنگ بە سەر لەنگەرێکی لەقەوە حەندرحۆی دەکرد، لە شەڕگەی ڕۆژاوای میسڕ ئینگلیزەکان چ توانایەکی هەیان بوو، لەشکری هەشتەمیان پیاخنی و قوماندانێکی نوێشیان بۆ هەڵبژارد. ژەنراڵ مۆنتۆگۆمەری گیانێکی نوێی خستە بەر ئەو لەشکرە چاوشکاوەی ترس تێگەڕاوە، بە هێزێکی لە ڕادەبەدەرەوە مۆنتۆگۆمەری شەڕی عەلەمەینی لەشکرە بێ چەک و سووتەمەنیەکەی ڕۆمێڵی ئەڵمانی بردەوە و بەرەو بەرقەی لیبیای کشاندەوە. لە شەڕگەی ڕووسیا لەشکری ئەڵمان پەلاماری ئەوتۆی دەدا و بە جۆرێک پێش دەکەوت بە تایبەتی لە بەشی خوارووی ڕووسیادا مەترسی شکستی یەکجارەکی ڕووسەکانی لێ دەکرا. من لە گۆشەی نابەرچاوی پەرۆشداریمەوە ڕەمڵی چاکم بۆ بەرەی دێموکرات لێ دەدا و نوختەی گەشم لە چەندە و چۆنێتی شەڕ بۆ ئەو بەرەیە ڕەچاو دەکرد. بە مەحاڵ گەشبینییە بە زۆر دروستکراوەکەم لەو ساڵەدا بنگە و بنەمای هەبوو لە چاو ساڵانی پێشووتر کە هەرگیز شکستێکی ڕاستینەی ئەڵمانیای نەدیتبوو. کە هاوین و پاییزی 1942 بەسەرچوو لە زستانی نێوان 1942 1943 دا شکستە پشت شکێنەکەی ئەڵمانیا لە ستالینگراد گەشبینیەکەمی کرد بە متمانە و دڵنیایی. هەر لەو بەینانەدا بوو کە ڕەوی هەزار فڕۆکەیی بۆ سەر ڕۆژاوای ئەڵمانیاش دەستی پێکرد، باش لەبیرمە لە هاوینی ساڵی 1943 کە ئەڵمانەکان لە ڕووسیا و لە شەڕگەی ئەفریقیا و دەریای سپی ناوەڕاستیش تەنگەتاو کرابوون، خەبەری دابەزینی چەتربازەکانی ئەڵمانیا بە هاوڕێیەتی ڕەمزی نافی ئاغا و دەردەست کردنیان لەلایەن حکوومەتەوە بەناو خەڵقدا بڵاو بووە. لەو دەمەدا بەڕوونی لە کەسەوە دیار نەبوو بنچینەی ڕووداوەکە و ئامانجەکانی چی بوون. بە سۆسەکردن و قسە هەڵگرتنەوە تاڕادەیەک ڕەنگ و ڕووەکی کوردایەتی بەدی دەکرا. بەڵام بە شێوەیەکی تەماوی. ڕاستەکەی من لەو کاتانەدا نە بۆم دەلوا هەموو لایەنێکی مەسەلەکە بخەمەوە سەر یەکتر و ڕایەکی یەکجارەکی لێ هەڵێنجم، نە هیچ تروسکەیەکیش لە ڕووداوەکە دەگەشایەوە سەرنجی دوورودرێژ و بەردەوامم بۆ خۆی ڕابکێشێت. ئیتر وەک دیمەنێکی لێڵی ئەو دیو مینایەکی چڵکن کە چاو بە تەواوی تێی بڕ ناکات، جۆرێک مەسڵەتی لە نێوان کوردویستی و ئەڵمانویستی لەو کارەساتەوە دەخزایە دڵمەوە و پێی تەسکین دەبووم. من لە نزیکەوە شناساییم لەگەڵ ڕەمزی و خزمانیدا پەیدا نەببوو، ڕێکیش نەکەوت دوای دەستگیربوونی بیبینمەوە. پێشتری جاروبارێکم دیتبوو ئەو زڕە ڕەنگەی گیانی کوردایەتی لە چالاکی ڕەمزیدا کە بۆ بەرچاوی ئەڵماننەویستێک خۆی لەو سەردەمەدا دەنواند، دواتر لە ویژدانی کوردپەروەردا تێر ڕەنگ دەبوو. لە ساڵی 1943 جارێ سۆڤیەت پەرستی بەناو کوردا بڵاو نەببۆوە کە ببێتە هۆی کەمتر خەریکبوونی کوردەواری بەو کارەی ڕەمزی کردی، دەنگنەدانەوەی گیانبازییەکەی ڕەمزی لە بێ خاوەنی و بێ پەرۆشخۆرییەوە بوو. سەرەڕای ئەوەی کە هیچ ماوە نەکەوتە نێوان دابەزینی ڕەمزی و هەواڵەکانی و نێوان گرتنیان و خامۆشکردنیانەوە، خولاسە کارەساتەکە لەو دەمەدا کەمتر لە نرخی خۆی پێدرا کە لەلایەن کوردەوارییەوە ئەوەی ڕاستی بێت تا ئێستاکەش بایەخی ئەوتۆی پێنەدراوە کە لێی دەوەشێتەوە. فڕکەیەکی بە تەوژمی دەماری کوردایەتی بوو ڕەویەوە بێدەنگ و زەنگ. هاوینی 1943 یەکەم جار بوو ڕەمەزان تێیدا بەرکژی چنارۆک بکەوێت، من لە سەردانی نازەنین بووم کە چەند پارچە باغێکی باشمان تێیدا هەبوو، ساڵانە بەرهەمی مێوەیانیمان بۆ دەهاتەوە کۆیە. دوای گەڕانەوەمان بۆ چنارۆک لە هاتنەوەمدا شەوی سەرەتای ڕەمەزان مێوانی حەمەدەمین و برایمی ئامۆزا محەمەد بووم لە جەلی. پاش پارشێو کە دنیا ڕووناک بوو کەوتینە ڕێگە، جێژتەنگاو بوو گەیشتینەوە چنارۆک. گەرمای ڕێگا و کەم خەوی شەو ڕۆژووی ئەو ڕۆژەمی نەختێک وە زەحمەت یەخست، بەڵام لێی هەڵنەهاتم. ڕۆژووی بەر نوا و سێبەری شار ئاسانترە لە هی شوێنی وەکوو چنارۆک یاخود دەشت و دەری کاکی بە کاکی کە لە ڕۆژهەڵاتەوە هەتا ڕۆژاوا دراوسێی هەتاو خەبەردەری دوور بوونە لە فتاری ئێوارە. ئەو ساڵە لە ئەیلوولدا ڕەمەزان دەستی پێکرد، کژەکەی بەرەو فێنکایی دەچوو، ساڵەو ساڵ ڕۆژوو پتر لە گەرما و درێژخایەنی دەردەچوو، بەر لە جەژن هاتینەوە کۆیە. نەساغی باوکم لە زیادیدا بوو، بەڵام هێزی هەبوو، دەبوو پێشتر بڵێم، سەفەری بەرەو نازەنینم نەدەکرد، ئەگەر باری تەنسازی باوکم لە مەترسیدا بایە. ئەو گەشتە کورتیلەیەم جێبەجێ کردنی داخوازییەکی برایەتی و دۆستایەتیم بوو لەگەڵ محەمەد حەوێزدا کە بە حەمەڕەش بۆ خۆشەویستی ناوی دەبرا کە لەو هاوینەدا دەبوو ڕیسالە بنووسێ لە بارەی ئێڵی خۆشناوەتی و لە بری ئەتروحە پێشکەشی بکات لە ساڵی چوارەمی خوێندنی لە دار المعلمین العالیە. شەوێک و ڕۆژێک لە چنارۆک ماینەوە و باوکم لە ساباتەکەی سولی پاشا دەیدواند و وردە پرسیاری سەر بە مەسەلەی خۆشناوەتی لێ دەکرد. ئێستا کاکە محەمەد حەوێز دەڵێ ئەوسا شەرمم دەکرد بە ڕەهایی ورامی ئەو پرسیارانە بدەمەوە. ڕۆژی دواتر بەیەکەوە لەسەر پرۆگرامێکی خۆی ڕەچاوی کردبوو بەرەو جەلی و نازەنین بەڕێ کەوتین. نیوە ڕۆژەمان بردە جەلی، شەو چووینە نازەنین، ئەو چەند ڕۆژەمان بە خۆشی ڕابوارد، تامی ئەو سەفەرانەی دەدایەوە کە لە دەمی خوێندنی هەولێرماندا وەها دەبوو لە ڕێی خزمانی هەڵەجە و ئاخوڕە، حەمەڕەش و شێخ فاتحی خاڵە سەدر و من بە وڵاغ دەگەڕاینەوە بۆ عوتڵەی نیوەی ساڵ. لە نازەنینەوە وڵاغی بۆ سازدرا تا قۆناغەکەی دیکەی ئیتر لەوە بەو لاوە خۆی بەرپرسی گەشتەکەی بوو. پاش گەڕانەوەمان بۆ کۆیە، ناساغییەکەی باوکم زیادی کرد تا ئەوەی لە جەژنا هەر لە دیوی ماڵەوە لە لایەن خەڵقەوە جەژنە پیرۆزانەی لێکرا، نەشیتوانی سەر لە مەلا و شێخ و پیاوماقوڵان و خاوەن دیوەخانەکان بداتەوە، نەشچوو بۆ نوێژی جەژن. ئەو ڕۆژانەی نێوان کۆتایی جەژن و دوانزەی دەی 1943 خەڵک دەهاتنە ئەحواڵپرسی، ئەوساش تاقەتی هەبوو لەبەر گەلێک کەس هەڵستێت. لە ڕۆژانی دە و یانزە تووشی نەزیفی مەعیدە بوو، دکتۆر نەجیب عەبدولنور ڕۆژی چەند جاران سەردانی لێدەکرد، هەتا سبەینێی دوانزەی دە کە نەزیفی بۆوە، دکتۆر نەجیب جودای کردمەوە پێی گوتم تەنسازی باوکم زۆر ناتەواوە. ئەو چارەی کە بۆ نەزیفەکەی کردووە ئەگەر ڕاینەوەستێنێ چ دەسەڵات نامێنێ دکتۆرێک بەکاری بهێنێ. لە ماوەی یەک دوو سەعاتدا باوکم وەک چرایەکی نەوتی بێتە وشک بوون، وشکایی خوێنی دەهات، ئەو دەمانە باری نەفسیم وەک ئەوە بوو یەکێک لە دوو لاوە بەرداش پاڵەپەستۆی بدەن ئەویش بە هەموو توانایەوە بیەوێ قەدەر لەگەڕ بخات و بەرداشەکان بوەستێنێت. مەرگی باوکم شتێک نەبوو لە قەناعەتمدا بگونجێت. دایکم و مامم و نەجیبەی خوشکم و من بە دەوریەوە بووین، خەڵقی دیکە هەمان سامی کە بە درێژایی دەیان ساڵ لە مەلای گەورەوە سواری دیتن و بیستن و گوتنیان دەبوو، وەهای دەکرد لە نەدیوی ئەوەوە ئەو دەقیقە خز و لەقانەی پێش مەرگی بە لێوەلەرزە ڕابوێرن. هێزی قسەی نەمابوو، بۆ دوایین جار بە دەست ئیشارەی کرد، مام و نەجیبە چوونە پشتی و هەڵیانستاندەوە بۆ سەرباری دانیشتن. بێ وەی سەر بسوڕێنێ چاوێکی بە دنیا و بە مندا گێڕا و دیسانەوە بە ئیشارە درێژیان کردەوە. زۆری نەخایاند تەنها دەقیقەیەک بۆ ماوەیەکی کورت کەوتە گیانەڵاوە و یەکجارەکی هەناسەی ڕاوەستا. من ئەو چاوگێڕانەوە هەرگیز لێم کۆن نەبوو. لە کوچە و بازاڕ خەڵک دەیانزانی وەزعی باوکم لە چدایە، هەر کە دەنگی شیوەن لە حەوشەمان بەرز بۆوە، عالەم جمین بۆ ماڵ و گەڕەکەکەمان. من هاتبوومە حەوشە بچووکەکەی دەرەوە، مەلا مەعسوومی هەورامی بە شێوەن هاتە ژوور و دڕی بە خەڵقەکە دا و منیش بە دواوە هەتا ئەو لەشە بێ گیانەی باوکم، ئافرەتان پەرتەوازەیان پێ کەوت، مەلا مەعسووم چی دەکرد نازانم. دەستی ڕاستەی باوکمم گرت و چەند جاران بەر و پشتم ماچ کرد، مەلا مەعسووم وردە وردە باوەشی لە باوکم شل کرد و بەو شیوەنەوە لە ئافرەتستانەکە دەرچوو، منیشی بە دواوە. شاری کۆیە بە حکومەت و میللەت و قوتابی و قوتابخانەکانیەوە لە دوای جەنازەی مەلای گەورە ڕۆیشت، هەرچەندە ڕێکەوتێکی سروشتی بوو کە لە دەمی شاردنەوەی تەرمی باوکمدا گەواڵەیەک هەور تێپەڕی و ڕشێنە بارانێکی بەسەر ئەو خەڵق و قەبرستانەدا هەڵڕشت، بەڵام لەو دەمەدا هەر دەتگوت ئاسمان بەشداری تازیمانەی کۆیە دەکات. مەرگی باوکم گەورەترین کۆستکەوتن بووە لە هەموو ژیانمدا. هەرچەند دەمزانی و دەزانم مەرگ کۆتایی هەموو گیاندارێکە، بەڵام هەر وەک دەزانم سیفەتی سووتێنەری ئاگر نابێتە کەمکەرەوەی ئازاری سووتان، هەروەهاش ئەو زانینە ساردوسڕەی سروشتی بوونی مەرگ لە کەلێنی مەرگی باوکم بایی کونی دەرزیشی پڕ نەکردەوە. ئێستاش پڕی ناکاتەوە. لەگەڵ ئەمەشدا دەبوو لە ژێر باری مەینەتدا نەهێزێم، چونکە بەرپرسی خێزانێکی زگدڕاو و پاسەوانی کەلەپوورێکی گەورە بووم. تەرازوە لەنگەر بەزیوەکەی میراتمان لەلایەن داهات و ئەرکەوە لەو دەمانەدا. دەیەویست نالەبارییەکەی خۆی باشتر بنوێنێت، لە ڕۆژی مەرگیدا باوکم سەت دیناری قەرزداری بۆم بە سامان جێهێشتبوو، جگە لە عەزیمەتی خۆم کە بە درێژایی ژیانم یارم بووە، سێ هێزی دەوروپشتم یارمەتی دام. یەکیان ئەوە بوو کە مامم بێ بەرهەڵست یەکسەر جێگاکەی باوکمی بۆ گرتمەوە لە لایەن پاراستنی پایەی عیلمی بنەماڵەی جەلیزادەوە تا ئەوەی مومکین بێت کەلێنی یەکێکی وەکو مەلای گەورە پڕ بکرێتەوە. مامم ئەو کەلێن گرەوە بوو. هیچ کەمایەتی بەسەر تەدریس و خوتبە و ئیجازە و مەجلیسەکانی مزگەوتی گەورەدا نەهات. مەلاکانیش کە بەشی زۆریان ئیجازەیان لە باوکم وەرگرتبوو، پایەی ئەویان بۆ مامم پاراست. لە ناویاندا خوالێخۆشبوو مامۆستا مەلا سادق کە بەیەکەوە لەگەڵ مامم لای باوکمیان خوێندبوو، هەر لەویش ئیجازەیان وەرگرتبوو. لە ڕادەبەدەر دڵسۆزی مامم بوو. جگە لە مەلاکان، شێخە خاوەن تەکیەکانیش هەمان هەڵوەستەی دۆستانە و مەردانەیان هەبوو، ئینجا ئاغاکان و توجارەکان و خاوەن جێوڕێکان تا دەگاتە ئەسناف و کەسەبە و ئاپۆرەی کۆییان هیچ قسوورێکیان لێ نەدیترا. هێزی دووەم پێوەندی ناو خێزانی خۆمان بوو کەوا بێگومان شتێکی نموونەیی بوو لە چاو جیهانی دەوروپشتمان، ئەو جۆرەی ڕۆژگار لە ماڵی ئێمە بەسەر دەبدرا هیچ وێنەی نەبوو لە کۆمەڵایەتی کوردەواریدا. لێرەدا دەرفەت نییە بۆ خوێنەری ڕوون بکەمەوە چ تام و شامێک هەبوو لە چەژی ژیانی خێزانی مەلای گەورە. هەروەهاش بەردەوام بوو هەتا ساڵی 1965 کە بە ناچاری نشیمەنم لە کۆیە ڕا ڕاگوێست بۆ بەغدا. ئێمە بەوە ڕاهاتبووین هەموو ئەو شەوانەی پایز و زستان و تا ناوەندی بەهاریش کە نووستن لە ژووران دەبوو، دانیشتنی ناوخۆیی خێزانیمان شەوانە بەردەوام بێت هەتا نیوەی شەو و درەنگتریش. ئەم دانیشتنانە دوای بەسەرچوونی. قژی دیوەخانە دەستی پێدەکرد بە بەشداری ئامۆزاکانم و خزمی زۆر نزیک، شەو لە شەویش ئەو خەڵقە گەشتر و گەشبینتر و خۆش تەبیاتتر دەبوو. تاکێکیشی لەو مەجلیسانە دانەدەبڕا مەگەر بە قەزا و قەدەر، هەستم دەکرد ئەو خەڵقە دوای مەرگی باوکم دڵیان پێمەوەیە و خۆشیان دەوێم و چاویان لە چاکەمە. لەم لایەنەوە خورتە بە دڵمدا نەدەهات، یارمەتیدەرەکانمان چ ژن و چ پیاو پتر جانفیداییان بۆ دەکردین، هێندێ دۆستی نزیک لە پەرۆشەوە پێیان گوتم کە وەها باشە لە ژمارەی یارمەتیدەران کەم کەمەوە تاکو مەسرەف لێیدا بشکێت. ئەو دۆستانە نەیاندەزانی کە لە تەرازووی ئێمەدا فەرقی کافیەی مەلایان و فەتحی شیربرام لەگەڵ خوشکەکان و فاروقی برام وجوودی نییە. سەری خوێنەر نەیەشێنم، هەستی حەسانەوەم بە وەزعی ناوخێزان دڵدەرەوەیەکی گەورە بوو بۆم. هێزی سێیەم لایەنی خاڵوانم بوون، شێخ خدر و شێخ جونێدی شێخ رەزای سندۆڵان کە ماڵیان لە سەیداوەی تەنیشت ڕانیە بوو خاڵم بوون. شێخ حەسەن و شێخ حوسێنی حاجی سەیدی سندۆڵانیش ئامۆزای دایکم بوون کە فەرقیان نەبوو لە هیچ ڕوویەکەوە لەگەڵ خاڵەکانم و دەسەڵاتێکی دنیایی زۆریشیان هەبوو. هەم لە دیوی پشدەر و هەم لە دیوی ڕانیە. هیچ هەستێکی شەرم دامناگرێت کە لە یاداشتم بنووسم، خاڵوانم کە هاتنە تازیەی باوکم لە گەنم و برنج و ڕۆن و شەکر و چایە و پێداویستی گوزەران ئەوەندەیان لەگەڵ خۆیان هێنا گەلێک گەلێک لە ئیحتیاجی ساڵێکمان زیاد بوو. تەنانەت لەو ساڵانەدا کە سن و کیسەڵە گەرمی کەم کردبوو ئەوەندەیان گەنم هێنا بەشێکی کرا بە تۆی فەلاحەتیمان لە پێپازۆک. ئەوەندەشیان پارە بەجێهێشت لە مەسرەفی ساڵێکی خوێندنی بەغدام زیاد بوو. ئەو تەرزە پاڵپشتانە لە باری تەنگانەدا بایەخیان دەردەکەوێت. بۆ منیش کە جارێ دوو ساڵی مابوو خوێندنی حقوقم تەواو بکەم، مەرگی ئەو جۆرە باوکە قورساییەکی وەهای بەسەردا بەجێهێشتم زێدە پێویستم هەبێ بە جۆرەها داروەکازی خۆ بەسەرەوە ڕاگرتن. لەو ڕۆژە تاریکانەی تازەی باوکمدا یەکێک لە تێبینییە شیرینەکانیم هەمیشە دەهاتەوە بەر هەست کە دەیگوت، شێخ دەمرێت کوڕەکەی یەکسەر دەبێتە شێخ و لە جێی دادەنیشێت. ئاغا دەمرێت کوڕەکەی دەر لەحزە دەبێتە ئاغا و جێگری. توجار دەمرێت کوڕەکەی دەبێتە توجار. ئەمما کوڕە مەلا ئەگەر 20 ساڵان چاوی خۆی بە خوێندن و ئالێ دەلێ بابە کوێر نەکردبێ، گەسک دەری کۆڵانانیشی تێنابێت. ئەم قسەیە بۆ یەکێکی وەکوو من کە لە پاش مەلای کۆیە بەجێ مابێت، دە جاران بە ڕاست دەگەڕا. هەر من دەزانم میراتگری پیاوێکی وەها مەزن چ بەتاڵاییەک بە دەوری میراتگردا دهێڵێتەوە وەکوو منداڵێکی حەفت ساڵی جلکی کەسێکی 25 ساڵی لەبەر بکات. دەبێ بڵێم حکوومەتی عێراق بە رەسمی سەرەخۆشی لێ نەکردین وەک کە لە حاڵەتی مردنی پیاوی وەهادا بە عادەت دەیکرد، بەڵام سەفیری بەریتانیا تازیەنامەی بۆ مامم هەنارد، هەروەهاش ئەدمۆنس و کاربەدەستی دیکەشیان، لە لەندەنەوە چەند نامەیەکی تازیە لە کاربەدەستە کۆنەکانیانەوە گەیشت. جارێ لە کۆیە بووم تازیەنامەی مەهابادم پێ گەیشت بۆیان گێرامەوە، کە خەبەرەکە گەیشتبووە شێخی خاڵ، هەستێکی زێدە مەردانەی دەربڕیبوو، قەتیش ئەو قسەیەم لێ دووپات نەکردەوە. گەرانەوەم بۆ بەغدا بە هۆی تازیەوە نەختێک وەخرا، برادەران بروسکەی پرسەیان ناردبوو بۆم، کە یەکتریشمان دیتەوە پرسەی دڵسۆزانەیان نوێ کردەوە. یونس ڕەوف دڵداریش بەو هۆیەوە درەنگتر لە کشی خۆی بۆ بەغدا گەڕایەوە، بە درێژایی ڕۆژانی پرسە و دوای پرسەش هەر لێمەوە نزیک بوو. لەم ساڵەوە من و دڵدار بەیەکەوە لە ژوورێکی ئوتێلی ڕەشیدی گەرەی گەڕەکی مڕبەعە ژیاین هەتا مانگێک پێش ئەزموونی کۆتایی ساڵی 45 کە ئیتر خوێندنی حقوقیش بەسەر چوو، دەبێ بڵێم هەرگیزاو هەرگیز ڕووی نەدا لە ماوەی ئەو دوو ساڵەدا بە هیچ جۆرێک دڵمان لە یەکتر بیەشێت وە یا گلەمەندییەک بکەوێتە نێوانمانەوە وە یا بە فسکەش قسەیەک لە هیچ کاممانەوە دژی ئەوی دیکە گوترابێت. یانەی سەرکەوتن بە بۆنەی 40 ڕۆژەی مەرگی باوکم ئاهەنگێکی گێڕا کە دەبوو بە پێی تەقلید من گوتاری کۆتایی بە سپاسی بەشدارەکانەوە بدەم، بەڵام خوالێخۆشبووی مەعروف جیاووک کە خۆی لە بنەڕەتدا خاوەن فکرەی یانەکە و ئەمین عامیشی بوو لە جیاتی قسەی کرد، ئێستا بە چاکی لە بیرم نییە چۆناوچۆنی بوو بەڵام دەزانم لە پاش ئەو ئاهەنگە من خۆم بە ئەندامی لیژنەی ئیدارەی یانە دۆزیەوە. سەرۆک ئەمین زەکی بەگ بوو، چەند پیاو ماقوڵێکی دیکەی کوردی بەغدایش ئەندام بوون. لەو ئاهەنگەدا یونس ڕەوف دڵدار گوتاری هەبوو، بەڵام کە دەستی کرد بە خوێندنەوەی، زمانی گرفتی کەوتێ و چەندێکی کردی، نەیتوانی هیچ بڵێت. کاغەزەکانی پێچایەوە و بێ ئەوەی پێوەی دیار بێ تێشکاوە بێ گرفت عوزری زمانگیرانی هێنایەوە و هاتەوە جێگاکەی خۆی. دڵدار کەوا بێ خوێندنەوە دەکەوتە دوانی کۆبوونەوەی ئەوتۆی هەرچی عەیبی زمان هەبوو لێی بەدەر نەدەکەوت، کەچی لە خوێندنەوە وتوێژی عارەتی وەها دەبوو بە جۆرێک دەگیرا کرانەوەی نەبوو. هاتوباتی یانەی سەرکەوتن بەهۆی تێکهەڵقانی مەیلی نوێخوازی خوێندوەکان و مەیلی داوەستانی سەرپەرشتیکەری یانە لە ماوەی ساڵێکدا ئاکامی ناخۆشی لێکەوتەوە، ڕەنگە لەم ئەڵقەیەدا نۆرەی بگاتێ. جەنگ قورسایی خۆی بە تەواوی لە حاڵ و باری گوزەران دەرخستبوو، ڕەش و ڕووتی فەلاحەت و شینایی کە نەفت بووبوون بە تایبەتی لە کوردستانەکەی خۆمان کە خولگەی هەڵسووڕ و داسووڕی نان پەیدا کردن بۆ دەشت نشین لە چاو دەشت نشینی ناوەڕاست و باشووری عێراق هێندە بەرفراوان نییە. باران وەک ئاوی زێیەکان پشتی پێ نابەسترێت. زێ ئاوەکە زۆرە لەوانە نییە هەموو دەم لێی بپەڕیتەوە. ئیتر ئەم بەر و ئەو بەری لێک دادەبڕێن، مادەم پرد لە نێوانیاندا نەبێت، کە ئەوسا لە کوردستانی عێراق زێیەکی وەکو زێی تەقتەق، زێی بچووک تەنها لە پردیێ کۆنە پردێکی بەسەرەوە بوو. لەوە بەولاوە ناوناوەیەک لێرە و لەوێ کەڵەک هەڵدەبەستران یاخود لە پاش دامەزراندنی حکوومەت لە پشدەر و کردنەوەی ڕێی ئۆتۆمبیل لە سلێمانیەوە بۆ قەڵادزە لە دووکان و میرزا ڕۆستەم و سندۆڵان قەیاخ سازدران. لە لایەن چاندنەوە زێیەکان بایی کانیاوێکی کەم ئاو سوودی بژێویان لێ نەدەیترا مەگەر لە شوێنی هەموار بۆ هەڵنانی ناعور، تەنانەت پیاوانێکی وەکوو هی دووکان و دەربەندیخان هەر ئەوەندەی کرد بۆ ناوچەکە کە دەوری 150 تا 200 ئاوایی کوردی ژێر ئاو کرد. بۆ گەلی بێدەسەڵات ئاوی زۆر و شاخی بەرز هەر دەبنە لەمپەر لە پێش یەکبوون و یەکچوونی ئەو خەڵقە کە بە زەحمەت یەکتر دەبینن. حکایەتەکە زۆری بە دەمەوەیە لێی هەڵدێم. هەژاری خەڵق لەو ڕۆژگارانەدا خۆی لە خۆیدا نەدەبووە هۆی پەیدابوونی سەرێشەی سیاسی بۆ حکوومەت. ڕاستەکەی هەژاریش جارێ فێر نەببوو گلەیی خۆی لە مل حکوومەت بپێچێت، بەڵام باری بووژانەوەی کوردایەتی، هەستی کۆمەڵایەتی لە دیوی کوردستانی ئێران حسابێکی قووڵی بۆ دەکرا لە لایەن ئەو دەسەڵاتەی کە ئەوسا لە ڕۆژانی جەنگدا قسەڕۆیشتوو بوو لە نەخشەکێشانی سیاسەتی عێراق کە ئینگلیزەکان بوون. ترسی تەشەنەکردنی گیانی نوێخوازی لە کوردی ئێرانەوە بۆ کوردی عێراق وەهای کرد سیاسەتێکی تازەی خەڵک خەریک کردن نەخشەکێش بکرێت لە ڕێی زیادکردنی نرخی توتن و زۆرکردنی پلەی مومتاز و کەم یەکەم لە پۆلاندنی توتن. ئەم سیاسەتە تازەیە لە کژە توتنی ساڵی 1943 خرایە گەڕ و کێشایەوە سەر هێندێ کە پارەیەکی لە خەیاڵ بەدەر بکەوێتە دەشت و ئاوایی و شارەکانی کوردستانەوە. توتنەوان هەبوون کە پەنجەکانی ڕانەهاتبوون لە دینار ژماردن، چەندێکی دەیکرد دەستە دیناری بۆ نەدەژمێردرا، بە ناچاری خێرەومەندێکی دەدۆزیەوە بۆی بژمێرێت. چونکە منیش پشکم لە توتن هەبوو، باری ئابووریم بەو پارە ڕژانە ڕووەو هەڵستن بزووت. کژە توتنی ساڵی 1943 لەلایەن کەم و زۆری بەرهەمەوە لەسەر 1942 حیساب دەکرا. چونکە هەڵکشانی نرخی توتن کەوتە دەمی پاش لێبوونەوە لە چاندن. بە کژی 1943 1944 خەڵک بینی بە چاندنی توتنەوە نا، تا ئەوەی کوێراویش توتنەوانی بۆ پەیدا بوو، مەرەزە وازی لێ هێنرا، شیناورد مەیدانی بۆ توتن چۆڵ کرد، فەحسی توتنیش لەلایەن لیژنەی فەحسی توتنەوە بوو بە مامڵەتی بازاڕی، بەرتیل ئاواتی خاوەن توتنی پێک دەهێنا، خواش غەفور و ڕەحیمە. لەلایەن خوێندنەوە ساڵی سێیەم تا بڵێی بە ڕاحەتی تێپەڕی دەتگوت ئەو ساڵە بە قۆناغی حەسانەوە دانرابوو تا ئەوەی ڕۆژ هەبوو یەک دەرسی تێدا دەخوێنرا. شکستی ئەڵمانەکان خەریک بوو لە گومان دەردەچوو. دوای تێشکانیان لە عەلەمەین و ستالینگراد هیچ هەڵمەتێکی ئەوتۆیان نەبرد لە مەیدانی جەنگ تەرازووی بەخت هەڵستێنێتەوە. جەنگ پەڕیەوە بۆ ئیتاڵیا، مۆسۆلۆنی جێی لەق بوو، دواتریش خەڵکی ئیتاڵیا بە پەتیانەوە کرد، لەگەڵ ئەمەشدا بەرگری ئەڵمانەکان لەو حاڵ و بارە سەغڵەتەدا جێی سەرسوڕمان بوو. هەتا کۆتایی جەنگ لە هاوینی 1945 زۆربەی خاکی ئیتاڵیایان بەدەستەوە بوو، لە ڕووی هێزی چەکەوە ڕەنگە دەیەکی دوژمنەکانیان چەکیان بەدەستەوە نەبوو. بەهەمەحاڵ ئێمە لێرەدا مێژووی جەنگ هەڵناسەنگێنین، ئەوە نەبێ کە جەنگ یەکێک بوو لە مەشغەڵەتەکانی ئەو دەمانەم و بەشێکیشە لە یادی سەردەمی خوێندنی حقوقم. لە نووسینی دیکەشمدا باسم کردووە کە شناساییم لەگەڵ بەهیە فەرەجوڵڵا لە ڕێی دڵدارەوە بوو. بەهیە کچە کوردێکی بەهائی خوێندەوار و زمانزان و ئەدەبدۆست بوو، لە میسرەوە ڕایگوێست بۆ عێراق خەریکی دەرسدانی کچانی سانەوی بوو. لە ڕادیۆش گوتاری بۆ منداڵان بڵاو دەکردەوە، لە هەفتەدا یەک ئێوارەی تەرخان کردبوو بۆ میوانان. ئیتر ماڵەکەی دەبوو بە کۆڕی ئەدەب، خۆی بە عەرەبی و فارسی و فەرەنگی و ئینگلیزی دەدوا. کوردی فێر نەببوو، هەرچەند گیانی کوردایەتی تێدا بوو، خۆشی بە کورد دەخوێندەوە. مامۆستا فەرەجوڵڵای باوکی لەگەڵ باوکمدا شناسایی نامەنووسییان هەبوو، وێنەی ئەو نامانەشم بە بەهیە نیشان دا، پێیان گەشایەوە. بە زاری خۆی دەیگوت حەز بە شووکردنی گەنجێکی کورد دەکات کە رێی پێ بدات لە لادێی کورد خزمەت بە ئافرەت بکات. پێشتریش لە نووسینمدا گوتوومە دڵدار عاشقی ببوو، بەڵام عیشقی یەک لایی. خەندەکەی باییشی بە خەیاڵی بەهیە هۆنییەوە. دوایین جار بەهیەم دیت لە پاش بەسەرچوونی ئەزموونی پۆلی چوارەمی حقوقم لە سەرەتای هاوینی 1945 چوومە سەردانی دوعاخوازی لێکردنی، لەوە بەولاوە چاوم پێی نەکەوتەوە. دڵدار لە ڕۆژانی هەوەڵ ساڵی بەیەکەوەبوونمان لە ئوتێلی ڕەشید بە ڕەسمی پێشنیازی کرد کە ببم بە ئەندامی پارتی هیوا، بەڵام تەکلیفەکەم هەڵنەگرتەوە بێ ئەوەی هۆیەکی دەستنیشان لەو تەکلیف ڕەتکردنەوەیەدا هەبووبێت. ڕەنگە تاڕادەیەک کاڵی و کرچی لە ڕەفتاری سیاسی هەندێک لە ئەندامانی هیوا دەخڵی بەو هەڵوێستەمەوە هەبووبێت. چ لێم خۆش نەهات کە دیتم ئەندامی چەسپاوی هیوا لە خۆئامادەکردن بۆ دیدەنی وەزیرێکی کورد هێندە بە خۆیەوە خەریک بوو دەتگوت فەرهادە و یەکەم جارە دەچێتە ژوانی شیرین. ئینجا وەزیرەکەش نەیدیت، کەچی هەمان وەزیر لە جادە چاوی بە زەیدی ئەحمەد ئەفەندی کەوت، بە ڕاشکاوی و بێ هەناسە سواری لە زەیدەوە، لەگەڵی کەوتە وتوێژ و بەینێکیش جادەیان بە پیاسە بڕی. وردە ڕێکەوتی خوێڕیلەی ئەوتۆی نەیدەهێشت تامەزرۆی حیزبایەتی بم. دوای ئەزموونی کۆتایی ساڵی خوێندنم لە پۆلی سێیەم کەوا بەر لە حوزەیران لێی بووینەوە گەڕامەوە کۆیە، عەسران لە خزمەت ماممدا مەجلیسمان لە هەیوانی ڕووەو باغ و دەشت و تەپۆلکەکانی هەیبە سوڵتان لەو بەشەی مزگەوتی حاجی مەلا ئەسعەددا کە پێی دەگوترا قەسر دەبەست. ڕۆژی شەشی حوزەیران بوو کە چووم بۆ مەجلیسەکە قەڵەباڵغی خزم و دۆستان کۆ ببوونەوە و بە گەرمی باسی پەڕینەوەی سوپای سوێند خۆرەکانیان دەکرد بۆ بەری فەرەنسە. من جارێ نەمبیستبوو دەتگوت مژدەیەکی زۆر خۆشم پێدرا، وەک لە بیرمە ئەو ڕۆژە 14,000 فڕۆکە بەشداری لە کوتانی سوپای ئەڵمانیا کردبوو، مەبەست لە 14 هەزارەوەیە کە 14,000 فڕینی فڕۆکە بەسەر ئەو جەبهەیەدا ڕوویدا، هەرچەندە دەشێ فڕۆکە هەبووبێت لە جارێک پتر بەسەر جەبهەدا فڕیبێت. لە ساڵێک پتر بوو ئەڵمان پەرستەکان لوتیان نزم ببوو، بەڵام بەم دابەزینە نوێی ئەمریکا و ئینگلیز لە خاکی فەرەنسا لەگەڵ لوت پشتیشیان چەمایەوە. بنیادەم مەخلوقێکی تەماوی و گرێواویە، خۆی بەدەست ڕاڤەی ژێر بێژانەوە یاخود ژیربێژانەوە نادات، دەنا کوردێکی کەس تێنەخوێندویەوێ و بێ ناونیشان بۆ دەبێ پتر لە مەراقی هیتلەردا بژیت تا مەراقی چارەنووسی خۆی و میللەتەکەی. ئەو نازیانە دەیەکی بایەخدانیان بە ڕادیۆی بەرلین و یونس بەحری گوێیان بۆ دەنگ و باسی کوردستانی دیوی ئێران هەڵنەدەخست، بگرە حاڵ و باری خۆیان و خێزانیشیان لە تەک شکۆی هیتلەردا نەدەهاتە پێش چاو، هیتلەریش یەک جار ناوی کوردی نەبرد. پارەی توتن چالاکیەکی بیژۆکی بێ بەرهەمی وەبەرەو خەڵقە نابوو، مەجلیسی قومارچی و کەیفچی و ساختەچی گەرم ڕاهاتبوو. توتنەوانیش بێ قسوور بوو لە مەسرەفی بێجێ. خێزانی یەکێک لەو توتنەوانانەی کۆیەک کە ساڵی 3000 دینارێکی داهات دەبوو، هەر جارە چووبایە بۆ حەمام زەمبیلە دەستبڵاوی یاخود زەمبیلە پرتەقاڵ و سێوی لەگەڵ خۆی دەبرد بۆ بەشینەوە. ئەمەم لە زۆر کەس بیستووە. ڕەفتاری مێردەکەشی لە دەستبڵاوی چی پێوە بگوترێ جێی باوەڕیە. لێرەدا نوکتەیەکم بە بیردا دێتەوە ئەمما وەکوو توتنی بێ شەما وایە. خوالێخۆشبووی دکتۆر عەبدولڕەحمان نورجان لە گەرمەی پارە ڕژانی توتن و سەرقاڵی و خەڵقە بە چەک خورد کردنەوە و فەحس و تێکە و لێکەی وردە حیسابی ناڕەوای وەک جور نەقل و جور حەزم و پارەی گونیە و ئا لەو هەنگامەیەدا هاتەوە سەردانی خزمان بە شەهادەی بەرزی جۆراوجۆرەوە. مەشغڵەتی پارە ڕێی لە خەریک بوون بە شادانەوە بڕیبۆوە، مامۆستا نوورجان ڕۆژێکیان کە سەری دڵی خۆی هەڵڕشت و گوتی، منیش شادەکانم دەسووتێنم و تووتن دەچێنم بە گونیە پارە پەیدا دەکەم. لەو قسانەدا بوو سەمەدی حاجی محەمەدی بەننا مەشهوور بە سەمەدی حاجی مەنجەڵ بە هەلی زانی قسەی لێ وەرگرتەوە و گوتی، دەنا وەڵاهی ئەتوو تووتن بچێنی ئەمنیش دێم بنەزی دڕوکێکی زۆر دڕا لە کلکی وڵاغی توون دەکەم وا بەناو تووتنەکەدا دەگەڕێم یەک پەرکی ساغی پێوە نایەڵم. مامۆستا نوورجان گوتی، منیش حەفت پاسەوان بە حەفت تفەنگی بڕنەوەوە ڕادەگرم هەرچی دەخڵی تووتنم بکات بیکوژن. سەمەد گوتی، ئینجا ئەگەر حەفت پاسەوانان ڕابگریت بە مەسرەفەکەی ئەوان موفلیس دەبریت ئەمنی پێ ناوێ. خوێندنی ساڵی چوارەمم بە گرێ و گاڵ و ناڕێک بوو لە داچاندنی زەوییەکانی قەنبەرانی بیتوێنمان بە تووتن و چوونە بنباری بەرپرسییەکی گەورەی ئەو هەزاران دینارەی بۆ بەخێوکردنی پتر لە 60 تووتنەوان و مەسرەفی جۆگە و دامەزراندنی کەسابەتەکە لە جووتیاران وەرگیرابوو، لە خۆوە داوای دەکرد لێم کە لە نزیکەوە سەرپەرشتییەکی مەیلەودایمی بکەم. هەندێ نەشارەزایی لەو خزمانەوەم کە بۆ یەکەم جار لە عومریان تەمای پارەداری بەرەو تێکەڵکردن لە هەڵسوڕ و داسوڕی مڵکدارییەوەی دەبردن، شیرازەی بەرژەوەندە گشتیەکەی دەشێوان کە گەر ڕێی پێدرابایە بە گشتی تێیدا زەرەرمەند دەبووین. لە ساڵی خوێندنی 1944 1945 کە کۆتایی خوێندنی حقوقم بوو، بەسەر ڕاگەیشتنم لە بەرهەمی کژە توتنی 43 44 کە چەندین مانگی دەویست لە فەحسکردن و حیساب پاککردنەوەی ئا ئەو بەسەر ڕاگەیشتنەم تێکەڵ بوو لەگەڵ گژەگژی دامەزراندنی باری کەسابەتی کژە توتنی 1944 1945 کەوا هەتە بەرەو کۆتایی بەهاری 45 ی دەخایان ئەم سەرقاڵیە مەودای نەدام خوێندنێکی ڕێکوپێک بەسەر ببەم ڕەنگە بەهۆی هەمووی مانگێکم دەوام نەکردبێت لە خوێندنی بەسەریەکەوە. بەخت یار بوو لیستەی غیابی قوتابیەکانی پۆلی ئێمە بزر بوو، ڕاستیەکەی دەگوترا قوتابیەکی جەربەزە توانی ئەو لیستەیە لەناو ببات، ئەگەرنا من ئەوەندە غیابم زۆر بوو بایی ئەوەی دەکرد خۆم و یەکێکی دیکەش پێوەی لە ئیمتیحان بێبەش بکرێین. یەکەم ساڵ بوو لە هەموو عومری حقوقی عێراق توندوتیژی لەلایەن ئیدارەوە بەکار بێت، 14 قوتابی لە پۆلەکانی دی بێبەش کران لە ئەزموون. چاودێریکردنی قوتابیەکان لە دەمی ئەزموون بۆ بەکارنەهێنانی قۆپیە لەو ساڵەدا دەستی پێکرد. تەنها 20 ڕۆژ ماوەم هەبوو بۆ چاوگێڕان بەو دەریا دەریاییەی کتێبەکانی پۆلی چوارەمی ئەو ساڵە. گەلێک فۆرمەی کتێبە نوێیەکانم بۆ هەڵنەدرانەوە چ جایی بیانخوێنمەوە. خوێنەر لێم بسەلمێنێ کە بڕیارێکی قووڵ بە قووڵایی نەفس لەسەر هەندێ کە ناشێ لە حقوق بکەوم بووم بە داروبەکاز و خۆمم بەسەریەوە گرت، ئەگەر لە مەکتەبێکی دیکە بامایە کە مادەکانی سەر بە کیمیا و فیزیا و ریازیات بن دەرنەدەچووم، هەرچەند پتریشم سەعی کردبایە لەوەی کە کردبووم. بەر لەوەی بکەوینە ئەزموون دڵدار خەونێکی خۆی بۆ گێرایەوە، گوتی، وەهام دیت لە خەونمدا کە تۆ لە ڕێگەیەکەوە دەڕۆیت منیش بەدواتەوەم هەتا گەیشتینە کۆسپێک لێی سەرکەوتین، من لە کۆسپەکە کەوتم و هەڵستامەوە و لێی سەرکەوتم، ئیتر لە دواتەوە دەڕۆیشتم. تۆ دەرگەت دەکردەوە و پێیدا تێدەپەڕیت بۆ دەرگەیەکی دیکە. لەو خەونە کاکە حەمەمان لەگەڵدا نەبوو، دڵدار بە دوای گێڕانەوەی خەونەکەدا گوتی، تۆ دەردەچیت، منیش لە درسێک دەکەوم و دەردەچم، کاکە حەمەش دەرناچێت، ڕاستیەکەشی هەرەوە بوو. من بازێکی بەرینم هاویشت بۆ ئەزموونی کۆتایی کە زووتر ڕووداوی ناخۆشی خەگیری کۆمەڵێک لە گەنجانی ئەوسای کوردی بەغدا بوو، دووچاری بەندیخانە و محاکەمەی کردن، ڕووداوەکە پەیوەندی بە کاروباری یانەی سەرکەوتن، وەها بە چاک دەزانم لە هەرە دوایی ئەم ئەڵقەیە باسی ئەو تەنگوچەڵەمەیە بکەم. لە گێرانەوەی شتێکی زێدە کەم بایەخی ئەو سەردەمانەی خوێندنی حقوقم دوودڵم، بەڵام دیارە کە هێمای بۆ دەکەم لایەنی باسکردنی پتر پاڵم پێوە دەنێت لە خامۆش بوون لێی. گرنگیەک هەبێت لە گێرانەوەی ئەوەیە کە وێنەی دەروونی مرۆیەک ڕادەگەیەنێت لە لایەن توانای ڕەنگڕۆییەوە، هاوینی 1944 ماڵمان لە چنارۆک بوو، شەوێکیان خەونم بە هیتلەرەوە دیت دۆستانە و مەحرەمانە و بێ ڕەسمیات لەگەڵم دەدوا. وتوێژیشمان بە ئینگلیزی بوو، من لە زۆر خەونی دیکەمدا بە ئینگلیزی و بە غەیری ئینگلیزی گەلێک ڕەوانتر و بێ گرفتتر دواوم لەوەی لە کاتی بە خەبەری ڕەوانم. لەو خەونەش هەروەها بووم. لە بیرم نەماوە بابەتی وتوێژمان چی بوو، بەڵام باش لە بیرمە کە لە کاتی خەونەکەمدا هیتلەرم خۆشویست، کە خەبەریشم بۆوە سەری خۆشویستنەکە بە تێرڕەنگیەوە لەگەڵمدا دەژیا. چەند ڕۆژێکیش ئەو هەستەم بەردەوام بوو، شەرمیشم دەهاتەوە بیدرکێنم، شتێکی وەها لە مندا بەدەری داوە. بەڕاستی و بێ فێڵ لەخۆکردن دەڵێم پاش ئەو خەونە نەمتوانی هێندەی جاران بە دڵ هیتلەر بدزێت. هۆشم دەیدزا، بەڵام هەستم جودا بوو. ڕەنگ بوو ئەگەر دوای خەونەکە بۆ سوپای ئەڵمانیا ڕێک کەوتبایە کە ڕەوی بێڕەحمانە بۆ سەر وڵاتی بێدەسەڵاتی بێگوناهی وەکوو یۆنان ببات، کینی جارانم لە هیتلەر بەخەبەر بێتەوە. بەڵام لە ساڵی 1944 ئەو دەسەڵاتە بە ئەڵمانیاوە نەمابوو تا کۆتایی شەڕ بۆی نەلوا هیچ هجومێکی بێڕەحمانە بۆ سەر کەس ببات. جاروبار لەم ڕۆژگارەشمدا خەونی ئەوتۆیی دەبینم، بەڵام بایی جودایی نێوان شکڵی ئەوسام و قاڵب بەستوویی ئێستاکەم لە تەئسیری کەم بۆتەوە هەرچەند بە تەواویش ناسڕێتەوە. ڕەنگە خوێنەری ئەم ئەڵقەیە تێیاندا هەبێ خۆی لە تەجرەبەکەمدا بدۆزێتەوە، خۆ گەر کەس نەبێ گوێی بۆ بەم تەجرەبەیە بچووکە ببزوێت، دەبێ عوزرخوازی بکەم لە بەفیڕۆدانی کاتی. ئەمما ئەو ڕێگایەم بۆ دەمێنێتەوە کە بڵێم بایەخی خەون لە ژیانی هەموواندا بەدەر دەداتەوە، وەک کە عاشقێکی تامەزرۆ بە شەو یارەکەی لە خەوندا دەبینێت تا چەندێک پتر لە عادەتی بە خولیایەوە دەخەریکێت و یا یەکێک لە غەریبیدا خەون بە وڵاتەوە دەبینێت، هەستی غەریبی کردن لە دڵیدا زیندووتر و سووتێنەرتر دەبێت، نموونەش لەم بابەتە زۆرن هەموو دەیانزانین. دەبوو بڵێم بە دەوری دەرچوونمەوە لە پۆلی چوارەم گرفتێکی بێ بنج و بناوان چەند ڕۆژان سەغڵەتی کردم کە لیستەکەی ناوی دەرچووەکان هەڵواسرا، دیتم لە ڕیزی ئەو ناوانەی بە میم دەست پێدەکەن نووسراوە مەسعود مسعد الحلا کە دەبوو مەسعود محمد الجلی بێت. قسەیەکیش بڵاو بۆوە گۆیا قوتابییەک لەوانەی کەوتوون بە هەڵە ناوی چۆتە لیستەکەی دەرچووانەوە. مارانگاز لە خشەی پەتک دەترسێت، منیش هەڵەی ناوەکە بەو قسەیە لێم بوو بە دوودڵییەکی ناخۆش، سێ ڕۆژان خەریک بووم بەرپرسێک بهاوێمە سەر بایەخدان بە سەغڵەتیم هیچ سوودی نەبوو. هەریەکەیان لە خەم و مەژغاڵەتی خۆی ڕۆچووبوو. بایی ئەوەی نەپەرژێت واز لە کاری خۆی بهێنێت، ناچار بووم چوومە ئەو ژوورەی کە لیستەی ڕەسمی ناوی دەرچووەکان و کەوتووەکانی لێیە و بێتەقیە یەخەی ئەو تاکە کابرایەم گرت کە لە ژوورەکە بوو، پێم گوت من سێ ڕۆژە سەغڵەتم بەدەست گومانەوە. دەرناچم لەم ژوورە هەتا تەماشای لیستەکە دەکەم و دڵنیا دەبم. کابرا ماڵی ئاوا بێت قاسەی کردەوە و لیستەی پۆلی چوارەمی دەرهێنا و بە چاوی خۆم دیتم مەسعود محەمەد جەلی دەرچووە. لە ڕۆژی دوانزەی شەشی 1945 لە نیقابەی مەحامیان ڕەسمم دا و بە مەحامی نووسرام تا ئەو ڕۆژەی کە باسم کرد خەبەری کۆیەم نەدا نەتیجەم چییە. ئەمجار کە زانیم دەرچووم بروسکەکەم لێدا بۆ برادەرێک لە جیاتی بنووسم ابشرکم بنجاحی نووسیم اهنئکم قەیری نییە سەلامەتی حیسابە. گژە توتنی 1945 پیت و بەرەکەتێکی باشی پێوە بوو بۆ تێکرای خاوەن توتنان، ئەوەی دڵی شێواندم لە دەرەوەی بەرەکەتەوە بوو، هەرچەند هاندەر ئەو بەرەکەتە بوو، هەندێک لە نەشارەزایانی خاوەن پشک لە جۆگەی قەنبەرانی بیتوێنمان کە زۆربەی توتنەکە لەوێوە دەهات لە دەمی فەحسی توتن و دابەشکردنی پارەکەی و سەروباری دامەزراندنی کەسابەتی 45 46 قوتە قوتێکی بێجێییان کرد کە من کەسبەکەم لێ دزێو هات و سوێندم خوارد بە هیچ جۆرێک خۆ لەو کەسبە ناگەیەنم. داهات نەگەیشتە سەدا شەستی داهاتی کژی 1944 1945، باری فەحس و مومتاز و نومرە یەکیش دالەنگا، مەسرەفیش گەلێک هەڵکشابوو لە چاو پێشوو. ئیتر بە جۆرێ تێشکاین باس نەکرێت. هەندێک لەوانەی قوتەقوتیان دەکرد بە شەمڵکەکەیان فرۆشت، برینی ئەو تێشکانەیان پێ قەپات کرد، مامم و من لە بەراوی قۆپی گۆمە شێرە کە بە تەنیشت زەویەکانی قەنبەرانەوە بوو ساحێبیشی نەبوو، ئا لەوێش هەر مەسرەفێکی کرابوو، هەر پارەیەکی درابووە توتنەوانان، تێکرای بوو بە قەرزی تازە بە سەرمانەوە. ئاو سەر ئەرز نەبوو، تا بە درەنگەوە پێی ڕاگەیشتم کە کژی داچاندن بە سەر چووبوو، بە ناچاری توتنەوانەکان ئیزن دران بچنەوە وڵاتی خۆیان. ئەو ڕاگەیشتنەم بە سەر جۆگەی گۆمەشێرە هیچ پەیوەندی بە سوێندەکەمەوە نەبوو کە لە ئاست قەنبەران بە زارمدا هاتبوو. ڕاستەکەی بە ئیلحاحی کاک مەجیدی ئامۆزاشمەوە ئەرکە بێلزومەم هەڵگرت، ئاومان سەر ئەرز کرد بەڵام توتن نەبوو پێی ئاو دەین. کژە توتنی 1945 1946 کەوتە دوای لەبەریەکهەڵوەشانی وەزعی مەهاباد کە مەترسی ئەو لا هەڵستا توتن لای ئێمە دالەنگا و خەڵق بە تێکرایی کەوتنە سەغڵەتی. تێشکانەکەی ئێمە 80% سوچی خۆمان بوو، کەسانێکی کەمتەرخەمی و بێ مشووری و دەست بڵاویان نەکردبوو لەو ساڵەشدا سوودمەند بوون. ئێمە قەرزی توتنەوانەکانمان کەوتە ئەستۆ، یەخەی ئەوانیشمان نەگرت لێیان وەربگرینەوە، بەش بە حاڵی خۆم چەندین ساڵ بەردەوام بووم لەسەر دانەوەی قەرزەکە، هەتا توجاری خاوەن پارە خۆی گوتی بەسە. مامم مڵکێکی مناسبی هەبوو لە بەراوەکانی گەڕاوی نزیک حەمام جەلی، هەمووی فرۆشت بۆ دانەوەی بەشە قەرزی خۆی. بەڕێزانم شەویش ماڵاوەیتان لێ دەکەین تا شەوێکی کە خوا ئاگادارتان بێ.